ناوی کتێب، توانەوە لە زەریای عیشقی خودادا. بابەت، توێژینەوە لەبارەی سۆفیگەری، لە نووسینی، حەمە سەعید حەسەن، خوێندنەوەی، شیمال خەلیل ئەحمەد، کارە دەنگیەکان، ئومێد فەریق. بەشی یەکەم، سۆفیگەری ڕێبازێکی ڕۆحییە، وەک خوێن بە دەماری هەموو دینەکاندا دێت و دەچێت. سۆفیگەری هەوڵدانە بۆ تێگەیشتن لە حەقیقەتی ڕەها، ئیدی ئەو حەقیقەتە دەشێت حیکمەت بێت، تیشک، ئیشق یان عەدەم بێت. سۆفیگەری لەوە دژوارترە بتوانین بە عەقڵی ئاسایی چەمکەکانی بخوێنینەوە. مەگەر چاوی ڕۆح شک ببەین، کە هەبوونی چاوی وا پێویستی بە ئەزموونێکی ڕۆحانی جیاواز لەو ئەزموونانە هەیە کە زادەی میتۆدە فیکریەکانن. تیشکێک کە لە ناخیەوە هەڵدەقوڵێت، بەرچاوی ڕێبواری ڕێگەی سۆفیگەری ڕۆشن دەکاتەوە و تا سۆفی کەمتر وابەستەی ئەم دونیایە بێت، ئەو تیشکە زیاتر دەبێت و ئاوێنەی دڵی ڕوونتر و سافتر دەبێت. ئەوە بۆیە هەن پێیان وایە سۆفی هەڵەیە، سافی دروستە. سۆفی هەروا زوو ناگاتە ئەو پلەیەی، ڕەها، لە کنی ئاشکرا ببێت. ئاخر گەیشتن بەو قۆناغە پێویستی بە پاکژبوونەوە لە هەموو خڵتەکانی دونیا هەیە، کە پرۆسەیەکی درێژخایەنە و بە یەکگرتن لەگەڵ خودی خوداییدا دوایی دێت. ئەوسا بە تیشکی نووری بێ کۆتایی خودایی هەرچی لە وجووددا هەیە وەک عەدەمی لێ دێت. سۆفیگەری خۆشەویستییەکی ڕەهایە، هەر ئەو خۆشەویستییە ڕەهایەشە کارێک دەکات ڕێبواری ئەو ڕێیە سڵ لە هیچ کۆسپێک نەکاتەوە، بەرگەی هەموو ئازارێک بگرێت و کۆسپ و ئازارەکان پاکژتری بکەنەوە تا دەگاتە ئەوەی چێژیش لەو ناخۆشیانە ببینێت کە بەرەو ڕووی دەبنەوە، وەک چۆن هەڵۆ نێچیرەکەی دوور دەخاتەوە، سۆفیش تا لە واقعی دونیا دوورتر بکەوێتەوە لە زاتی خودا نزیکتر دەبێتەوە. ڕۆحی ڕێبواری ڕێی سۆفیگەری بەرەو بەرزایی، بەرەو لای خودا هەڵدەکشێت کە میعراجی ڕۆحی پێ دەڵێن. خەڵکی دیکە عەودالی ئەوەن لە مەعدەنێکی بێ بەها زێڕ بەرهەم بهێنن. سۆفی زێڕی نەفسی خۆی بە هۆی چێشتنی ئازارەوە زاخاو دەداتەوە و پاکژی دەکاتەوە. وەک چۆن ئاواتی هەرە بەرزی دڵدار ئەوەیە لەگەڵ دڵخوازەکەیدا یەک بگرێت، سۆفیش کە دڵخوازەکەی زاتی بڵندی خودایە هەمان تامەزرۆیی هەیە. ئەوە بۆیە لێکچوونێکی زۆر هەیە لە نێوان شیعرێک بۆ ئەوینێکی پاکژ و شیعرێکدا بۆ ئیشقی خودا گوترابێت. لای سۆفی زاتی ناکۆتایی خودا کە نە وەخت دەناسێت و نە شوێن، حەقیقەتی ڕەهایە. بەڵام دونیا هەم واقیعێکی دیاریکراوە و هەم هەبوونیشی بە ویستی خوداوە بەندە. وجودی خودا زەریایەکی بێ سنوورە. خودی ئینسان لە ناویتا دڵۆپە ئاوێکە، ئەمەیش سووک سەرنجدانی ئینسان نییە، بەڵکو زادەی یەکێتی بوونە کە کڕۆکی سۆفیگەریە و مەبەست لێی ئەوەیە هەر چیەک هەیە یەکێکی لە کە زاتی خودایە. مەبەست لێی ئەوەیە هەر چیەک هەیە یەکێک کە زاتی خودایە خوڵقاندوونی. ئەمە یەکێتی بوونە. هاودژ نیە لەگەڵ ئەوەدا کە پەیوەندی ئینسان بە خوداوە پەیوەندی نێوان مەخلوق و خالیقە. سۆفیەکان هەیانە ویستی خۆی پێبەندی ویستی خودا دەکات، بەو مانایەی ویستی خۆی لە ویستی خودادا دەتوێنێتەوە، بەمەیش خۆی لە داوی کێشەی ناچاری و سەرپشکبوون، جەبر و ئیختیار دەرباز دەکات. هەیشیانە هەر لە دوای ئەوە وێڵە بەردەوام زانیارییەکانی لەبارەی خوداناسییەوە قووڵتر و بەرینتر ببنەوە. جامی، 1414 تاکو 1492، پێی وایە سۆفی دوو چەشنە، یان لە دونیا دادەبڕێت و بەرەو لای خودا بەڕێ دەکەوێت بێ ئەوەی بگەڕێتەوە ناو خەڵک، یانیش دەگەڕێتەوە و ڕێگەی حەق پیشانی ئەوانی دیکە دەدات، وەک مەحاڵ وایە ئەزموونی سۆفیگەری لە هەندێک وشەدا چڕ بکرێتەوە، ئاخر سۆفیگەری زەریایە و گوتەکان لە کەناریدا گیر دەخۆن. دەشێت باسکارێک هەموو ژیانی بۆ توێژینەوە لە دونیای گەورە سۆفییەک تەرخان بکات. وەک لویس ماسنیۆن کە ژیانی بۆ لێکۆڵینەوە لە دونیای حەلاجی شەهیدی ئەوینی خودا تەرخان کرد. هەن وای بۆ دەچن سۆفیگەری ڕووەکێکی نامۆیە بە بیابانی ئیسلام، کەچی هەن دەڵێن ڕەگ و ڕیشەی سۆفیگەری لای ئیسلام دەگەرێتەوە بۆ کن خودی پەیامهێن. ئێ ئەیچ پاڵمەر 1840 تاکو 1882 پێی وایە سۆفیگەری زادەی گەشەسەندنی یەکەمین ئایینی ئارییەکانە. ئاگناس گۆڵدزایەر دەڵێت، چونکە پێش سەرهەڵدانی ئیسلام، داستانە هیندییەکان تەرجەمەی زمانە خۆرهەڵاتییەکان کراون، ئەوە بۆیە لایەنی هاوبەش لە نێوان سۆفیزمی بودایی و سۆفیگەری ئیسلامیدا هەیە. تی ئیزۆتسۆش پێی وای بۆ دەچێت، ڕێک لە تێزەکانی ئیبن عەرەبی هەر لە باوەڕی تاویزم دەچن. تی ئیزۆتسۆش وای بۆ دەچێت بڕێک لە تێزەکانی ئیبن عەرەبی هەر لە باوەڕی تاویزم دەچن. هەموو ڕێگاکان گیراون ئیللا مەگەر شوێنپێی محەممەد هەڵبگرین. ئەوە یەکێکە لە گوتەکانی جونەید کە جوانترین پێناسەی بۆ سۆفیگەری کردووە کاتێک گوتوویەتی، سۆفیگەری ئەوەیە نەک هیچ موڵکێکت هەبێت و نە موڵکی کەسیش بێت. سۆفیگەری ئەوەیە نە هیچ موڵکێکت هەبێت و نە موڵکی کەسیش بیت. سۆفیگەری بەر لەوەی زانست بێت، ئاکارە. ئاخر سۆفی کەسێکە زاهید و خۆنەویست، کەسێکە لاف لێ نەدات، قوربانی دەدات. کەسێکە کە خوێنی حەلاڵ دەکرێت، خەیاڵی تەنیا لای خودای دلۆڤانە. نەوەوی پێی وایە ئەوی ڕەوشتی لە هی تۆ جوانتر بێت لە تۆ سۆفیترە. سۆفیگەری ئەوەیە شەریعەت و تەریقەت و حەقیقەت دەقاو دەق لە یەکدی بچن. ناتوانین بە ڕۆحێکی پۆخڵەوە خۆمان بە سۆفی بزانین. سۆفی وەها لە ئەوینی خودادا دەتوێتەوە خەرقانی گوتەنی هەست بە بوونی خۆی ناکات. جونەید 221 تا 297 ی کۆچی، گوتوویەتی، سۆفی شوێنپێی پەیامهێنان هەڵدەگرێت، وەک ئیبراهیم دڵفراوان و بەخشندە دەبێت کە ئامادە بوو قوربانی بە کوڕەکەی بدات، وەک ئیسماعیل کە ملکەچی فەرمانی خودا دەبێت، وەک ئەیوب بە ئارام و خۆڕاگر دەبێت، وەک زەکەریا دەبێت کە لەسەر خواستی خودا بە ڕەمز خەڵکی دەدواند، وەک یەحیا لە زێدی خۆیدا غەریب دەبێت، وەک عیسا لە دەفرێک و شانەیەک بەولاوە هیچی دیکە شک نابات و ئەوانەیش دەبەخشێت، وەک موسا پارچە خورییەک دەپۆشێت و وەک محەممەدیش بەوە قایل دەبێت ڕۆژێک تێر و ڕۆژێک برسی بێت. سۆفی کەسێکە بە تەواوی لە ئەوینی خودادا بتوێتەوە و لە غەیری خودا بیر لە هیچی دیکە نەکاتەوە. خاقانی دەڵێت، سۆفی کەسێکە وەک خدری زیندە، ئاوی ژیانی خۆی لەو کاسەیەدا هەڵگرتووە کە پێیەتی و دارعەساکەیشی وەک ئەوەی موسا ئەفسووناوییە. نە ئەبو حەنیفە مامۆستای ئیشق بوو، نە شافیعی چیڕۆکی ئەوینی دەگێڕایەوە. ئەو دێرە شیعرە کە ساغ نەبووەتەوە هی کام شاعیری سۆفییە، بەو مانایە دێت بە لای سۆفییەوە گرنگ توانەوەیە لە ئیشقی خودادا. بە چاوپۆشین لەم ئایین. بە چاوپۆشین لەم یان لەو ڕێبازی ئایینی. ئاخر هیچ کتێب و لێکدانەوە و عەقڵێک بایەخی ئەو فەرمانەی خودای نییە کە دەفەرموێت، قل، تەنانەت سۆفییەکان گەلێک جار گاڵتەیان بە ئاوەزی ئەوانە هاتووە کە وەک فەیلەسوف ناویان ڕۆیشتووە. نەیارانی سۆفییەکانیش گاڵتەیان بە ئیشق هاتووە و گوتوویانە ئەوی تووشی دەردی خۆشەویستی هاتبێت بووە بە کەرستەی منداڵان. وەک چۆن سۆفی ڕاستەقینە هەیە، کەسانی وایش هەن سۆفی نین. ڕۆلی سۆفی نمایش دەکەن. وەک چۆن سۆفی ڕاستەقینە هەیە، کەسانی وایش هەن سۆفی نین، ڕۆلی سۆفی نمایش دەکەن. ئەوە ئاسان نییە ڕێگەی سۆفیگەری بگرینە بەر، ئیللا مەگەر هەموو ژیانی خۆمان بۆ خۆشویستنی خودا تەرخان کردبێت و لە زەریای ئەو ئەوینەدا وەها توابینەوە بزر بووبین. سۆفی پیرێک یان شێخێک نییە بەد سوودی لە دەسەڵاتی ئایین وەرگرتبێت و ستەمی لە شوێنکەوتوانی کردبێت. شیعری سۆفیانە هێندە پاکژ و جوانە. لەو لووتکە بڵندە دەچێت، بەیانیان زوو لەگەڵ هەڵاتنی خۆردا خۆی بە تیشکی ڕۆژ دەشوات. شیعری سۆفیانە چونکە تژیە لە نهێنی، وەک شیعری دیکە نییە، تەنیا بەوەی بە هەردوو چاومان لێی ورد ببینەوە لێی تێناگەین. بۆ نزیکبوونەوە لە مانای قووڵی حەوجەمان بە دوو چاوی دیکە هەیە، چاوی دڵ و چاوی ڕۆحیش. خۆ ئەوە لە خۆڕا نییە کە میستیسیزم هەم بە مانای سۆفیگەری دێت و هەمیش بە مانای بیرکردنەوە لە شتگەلی شاراوە، نادیار و نەزانراویش. تێکستی سۆفییەکان چونکە لێکدانەوەی جیاواز هەڵدەگرێت و بۆیە وەرگێڕانی دەقی سۆفیانە کارێکی دژوارە. لە شیعری سۆفییەکاندا پەیوەندییەکی ئەفسووناوی لە نێوان گوتە و ماناکەیدا هەیە کە ئەگەری ئەوە بەهێزە بە دەم وەرگێڕانەوە زۆرێک لە ماناکەی زایە ببن. تەنانەت وەرگێڕانی گوتەی سۆفیش ئاسان نییە، ئاخر ساغ نەبۆتەوە لە سەوفەوە هاتووە یان لە سەفائەوە. گرنگ ئەوەیە سۆفیگەری زیاتر پەیوەندی بەوەوە هەیە وەک ڕۆح وابەستەی خودا بین نەک تەنیا وەک جەستە خەریکی نوێژ و ڕۆژوو بین. نۆی ئەپریلی 2016، هەولێر. بەشی دووەم، ئەو زمانەی سۆفیەکان پێی دەنووسن زمانێکی ڕەمزییە، شارەزای ئەو زمانە و هونەری نووسینی سۆفیانە نەبین لە تێکستیان تێناگەین، ئاخر لە دەقەکانیاندا نەک هەر وشەکانیان، تەنانەت حەرفەکانیشیان ڕەمزن. بە گوێرەی دەقی قورئان، ئەگەر زەریا مەرەکەب بێت، هێشتا بەشی نووسینەوەی پەیڤە جوان و هێژاکانی خودا ناکات. ناکرێت ئیسلام پەسەند بکەین و حەرفەکانی زمانی عەرەبی نەناسینەوە، چونکە وەحی لە ڕێی ئەلف و بێی عەرەبییەوە هاتووە و لە غەیری عەرەبی ناتوانین بە هیچ زمانێکی دیکە بە تەواوی ناوەکانی خودا بدرکێنین و باسی سیفەتەکانی بکەین. 29 سوڕەتی قورئان بە حەرف نەک بە وشە دەست پێ دەکەن، لەوانە، سوڕەتی بەقەرە بە ئەلف لام میم دەست پێ دەکات، سوڕەتی غافر بە حاء میم و سوڕەتی قەلەم بە نوون، سوڕەت هەیە هەم ناوی حەرفێکی لێنراوە و هەم بەو حەرفەیش دەست پێ دەکات وەک سوڕەتی قاف و سوڕەتی صاد، سوڕەتیش هەیە ناوەکەی دوو حەرفە و بەو دوو حەرفەیش دەست پێ دەکات. وەک سوڕەتی یا سین و سوڕەتی تاها. سوڕەتی مەریەم تاقە سوڕەتە کە بە پێنج حەرف دەست پێ دەکات، کاف، ها، یا، عەین و ساد. هەر زوو سۆفیەکان کەوتنە لێکدانەوەی مانای ئەو حەرفانە کە هەر یەکەیان ڕەمزێکە، مەبەستێکی لە خۆیدا حەشار داوە و ئەگەر لە مەبەستی ئەو حەرفانە حاڵی نەبین، زەحمەتە بە دروستی لە نهێنییەکانی دەقەکانی قورئان تێبگەین. حەرفەکان هەر یەکەیان بەهایەکی بەژمارە هەیە. حەرفی ئەلیف کە یەکەمین حەرفی ئەلفوبێیە و بە ژمارە بەهاکەی یەکە، وێڕای قەدی مەعشوق ڕەمزە بۆ زاتی خوداییش، هو، کە بەهاکەی. پێنج کۆ شەش 11. بێجگە لە خوا، دەشێت ئاماژەش بێت بۆ مێژووی کۆچی دوایی پەیامهێن کە ڕێکەوتی ساڵی یازدەی هیجرییە. ئەوانەی ئیشیان لەسەر حەرف دەکرد، حەرفییەکانیان پێ دەگوترا. ئەستەرئابادی کە بە حەلاج سەرسام بوو، هەمان چارەنووسی ئەویشی هەبوو، یەکێک بوو لەوانە. سیما دەڵێی مەسحەفێکە. بێ هەڵە بە خامەی قەدەر بە میسک نووسرابێتەوە. شاعیرانی سۆفی ڕوخساری مەعشوقیان بە ئایەتی قورئانی جوان نووسراوە دەچواند. دەمی بچووکیان بە میم دەشوپاند، بەژنی زراڤ بە ئەلیف، چاویش بە ساد، کە مەبەستیان ئەوە بوو لە بادام دەچێت و قژی لوولیش بە لام. شەش سووڕەت بە ئەلف لام میم دەست پێ دەکەن. بۆیە شاعیری سۆفی دەیگوت، قەدت ئەلف و قژت لام و دەمت میم. حافیز گوتووەتی، پەڕەی دڵم تەنیا ئەلفی قەدی یاری لێ نووسراوە، مامۆستاکەم حەرفی دیکەی فێر نەکردووم. مەولانا گوتوویەتی، کە یار سەیری مەسحەفی دڵی منی کرد، سەر و بۆری حەرفەکانی کەوتنە سەما. جامی دەڵێت، ئاوی فرمێسک مەرەکەبی گوناهی ڕەش دەسڕێتەوە، ئاخر خودا ئەشکی ئینسانی خۆش دەوێ. قەلەم ڕەمزە بۆ شاعیری سۆفی و نهێنیەکانی خاوەنەکەی نادرکێنێت، لای عەتار قەلەم بە زمانی بڕدراوەوە لەسەر لەوحی عەدەم دەبزوێت، ئەگەر سەرم ببڕیت وەک قەلەم لەسەر سەر دەڕۆم. لە کن عەتار قەلەم پەیوەندی بە نوونەوە هەیە، نون والقلم وما یسطرون، نوون بە مانای نەهەنگیش دێت. مەولانا دەڵێت، لە حاڵی یونسم پرسی کە لە ڕۆخی زەریای ئەوین ڕۆنیشتبوو، گوتی خۆراکی نەهەنگ بووم، بۆیە چەماوەم وەکوو نوون. شاعیرانی سۆفی بە کاریگەری ئەو حەرفانەی کە دەستپێکی 29 سوڕەتن بیرۆکەی سەرنجڕاکێشیان بۆ هاتووە. ئەلیف لام میمی سەرەتای سوڕەتی بەقەرە ئەگەر ئازار بێت زادەی ئەوەیە کە شاعیر لە ئەلفی قەدی یار، لە لامی زولفی و لە میمی دەمی دوورە. ئەلیف لام میم لێکدانەوەی تریش هەڵدەگرێت، ئەلیف خودایە، میم محەممەدە و لامیش دوا حەرفی جوبراییلە کە لای خواوە قورئانی بۆ پەیامبەر هێناوە. مەولانا گوتوویەتی، ئەلیف لام میم و حا میم کە یەکەمیان دەستپێکی شەش سوڕەتە و دووەمیان سەرەتای حەوت سوڕەت، وەک عەسا ئەفسوناوییەکەی موسا وان، پڕن لە نهێنی، دەڵێن ناوی کتێبی تەواسینی حەلاج لە طا سینی دەستپێکی سوڕەتی مێروولەوە هاتووە. بەشێک لە کتێبی جاویدنامەی محەمەد ئیقبال ناوی تاسینی پەیامهێنە، تێیدا باسی گەشتە ڕۆحیەکەی پەیامهێن بۆ ئاسمان دەکات و ئەوەیشی تێدا دەدرکێنێت کە ماڵی جنۆکە لە هەمان فەلەکی مانگدایە. هەندێک لە سۆفیەکان ئیشی ئینسانیان بە ئیشی قەلەم دەچواند، هەندێکی تریان پێیان وابوو حەرفی بە حیبر دەنووسرێت، بۆیە ئەگەر حیبر نەبێت حەرفیش نابێت. حەرف هیچ ئیشی نییە، ئەوە نەبێت هەبوونی حیبر دەسەلمێنێت، حیبر سەرچاوەی حەرفە. حەرف هیچ مانای نییە، ئیللا ئەو وەختە نەبێت کە لە وشە یان ڕستەدا بەکاردەهێنرێت. لای حافیز حەرفی ئەلف کە بەها ژمارە یەکەی یەکە، حەرفێکە خودایی ئاخر تاک و تەنهایی خودا دەسەلمێنێت. ئەلف ڕەمزی خودایە، چونکە هەم تەنیایە و لە هەموو شتێک جودایە، هەم پەیوەندی لە نێوان هەموواندا بە زیندەوەر و بێگیانیشەوە خوڵقاندووە. ئاخر ئەلفەت، ئولفەت، بە مانای هۆگربوون و تەنانەت خۆشویستن نیش دێت. ئەوی حەرفی ئەلف لەبەر بکات ئیدی پێویستی بە حەرف و وشەی دیکە نابێت، چونکە هەرچی خوڵقێنراو هەیە لەو حەرفە مەزنەدا جێی بووەتەوە. موحاسیبی دەبێژیت، کە خودا حەرفەکانی خوڵقاند، لە سەرەتاوە هەموویان لە ئەلف دەچوون، کە داوای گوێڕایەڵی لێ کردن، هەموویان شێوەیان گۆڕدرا، تەنیا ئەلف وەک خۆی مایەوە. عەتار پێی وایە کە ئەلف نوشتایەوە بوو بە داڵ، بە نوشتایەوەیەکی دیکە ڕاء پەیدا بوو. کە هەردوو جەمسەری ئەلف چەمانەوە باء دروست بوو. نوونیش هەروەها. ئیدی هەموو حەرفەکان لە ئەلفی خوداییەوە پەیدا بوون. ئەم لێکدانەوەیە پشت بە یەکێتی بوون دەبەستێت کە کڕۆکی سۆفیگەرییە، ئەلف هەم ڕەمزی زاتی خودای تاک و تەنیایە، هەم سیمبولیشی بۆ ڕۆحی ئازاد و پاکژی ئەو سۆفیانەی بە حاڵی لە زەریای عیشقی خودادا توانەوە گەشتوون. لێکدانەوەی تریش بۆ ئەلف هەیە. وەک ئەوەی یەکێکە لە حەرفەکانی شەیتان و کڕنووشی بۆ خودا نەبردووە، مەولانا دەڵێت، کەللە ڕەق مەبە وەک ئەلیف، دووڕوو مەبە وەک حەرفی بێ، وەکو جیم بە. لای نەفەریش ئەلف یەکێکە لە حەرفەکانی ئیبلیس و نوونیش نەفسی ئینسان بۆ خراپەکاری هان دەدات، ئەوە بۆیە لە ئەلف و نوون ئەنا پەیدا دەبێت کە ڕەمزی خراپەکاری و خۆپەرستییە. ئەلف کە خۆی حەرفێکە لە سێ حەرف پێکهاتووە، ئەلف و لام و فا، کەواتە لە هەمان کاتدا هەم یەکێکە و هەم سیانیش. ئەم بە سێکردنی یەکە وەهایش ڕاست دەکەوێتەوە، ئەلفی ئەڵڵا بەهاکەی بە ژمارە یەکە، میمی محەممەد چلە و عەینی عەلی حەفتایە کە دەکاتە 111 و. جەخت لەسەر یەکبوونی خودا دەکاتەوە. بەهای اللە بە ژمارە 66 ە. ئەلف یەک لام سی. ئەلف یەک لام سی دوو لام 60. ئەلف یەک و لام 32 لام 60 و هاء پێنج لاڵە و هیلال کە یەکەمیان گوڵێکە و دووەمیان مانگی یەکشەوەیە. هەردووکیان لەو حەرفانە پێ دێن کە ئەڵڵایان لێ پێک هاتووە و بەهایان بە ژمارە وەک ئەڵڵا 66 ە. گوتم ئایا بە زاری خۆت دەپرسی حاڵی زاری من؟ برۆی هێنایە یەک وەک شکڵی لا یەعنی کە بێزارم، ناڵی. لا کە یەکەمین وشەی شایەتومانە، لا الە الا اللە، هەرچەندە دوو حەرفە، بەڵام سۆفیەکان ئەو دوو حەرفە کە ئاشقانە لێک ئاڵاون بە یەک حەرف یان بە دوو حەرفی بە یەکبوو دەبینن. ئەمەیش کڕۆکێکی سۆفیانەی هەیە و دەچێتەوە سەر یەکێتی بوون. ئەو لایە لای شیعە لە شمشێرە دوو دەمەکەی ئیمامی عەلی دەچێت، لا. لەو مەقەستەیش دەچێت کە زمانی ئاخاوتن دەبڕێت، ئەو زمانەی بێجگە لە اللە بڕوای بە خوداوەندێکی دیکە هەیە، لا الە الا اللە، لە شیعری سۆفیانەدا گەمەکردن لەگەڵ حەرف و وشەدا هەیە، وەک میم بخە نێو دڵتەوە، بەڵام با پێشەکی دڵت ئەلفی تێدابێت. میم محەممەدە و ئەلفیش اللە. ئەحمەد بە مانای محەممەد دێت. خودای گەورەیش ئەحمەدێکی بێ میمە کە دەبێتە ئەحەد. میم بەهاکەی بە ژمارە چلە. سۆفیش 40 ڕۆژ لە خەڵوەتدا دەمێنێتەوە. قورئان بە بسم اللە دەست پێ دەکات و دەستپێکی بسم اللە ش حەرفی بێیە کە دووەم حەرفی ئەلفوبێیە. لە باسمی بسم اللە دا ئەلف لە ناو بێدا تا ئاستی توانەوە یەکی گرتووە. ئەوە نییە ئەلفی باسم نە دەگوترێت و نە دەبینرێت. با بە شێوەکەیدا دیارە کە کڕنووشی بۆ خودا بردووە و ڕەمزیشە بۆ ئیمامی عەلی کە گوتوویەتی من نوقتەی ژێر حەرفی بێم. دوو، بایەخی حەرفی واویش کە ئازیزترین حەرف بووە لای خۆشنووسەکانی تورک، بەوەوە بەندە، ڕەمزە بۆ پێکهێنانی پەیوەندی لە نێوان خودا و خولقێنراوەکانیدا. دەستم لەم دونیا و لەو دونیاش بەردا، وەک ها دانیشتم لە تەنیشت لامی زاتی ئەڵڵاوە. مەولانا. ئیبن عەرەبی ناسنامەی خودا لە حەرفی هاء دا کە دوا حەرفی ئەڵڵایە دەبینێت و پێی وایە شێوەی حەرفی هاء هەر لە کڵپە و بڵێسەی نوورێک دەچێت لەسەر مافوورێکی سوور دانرابێت و ڕووناکی بە هەموو لایەکدا بڵاو بکاتەوە. حەرف کە خودا خۆی خوڵقاندوویەتی لای فیکری ئیسلام یەکێکە لە تەجەللا هەرە جوان و باڵاکانی خوا و هەموو سۆفیەکیش خەون بەوەوە دەبینێت بە نووری حەرفی هاء ئابڵوقە بدرێت، حەرفی قاف کە سوڕەتێکیشی بە ناوەوەیە ئاماژەیە بۆ کێوی قاف کە کۆتایی دونیایە و سیمرغ سۆفیانە لەسەر لوتکەکەی دەژیت. نزیکبوونەوە لەو کێوە ڕێگەیەکە بەرەو نزیکبوونەوە لە خودا. حاجی لەقلەقیش مەلێکە پیرۆزە بە بەڵگەی ئەوەی هەم سەر لە مەککە دەدات و هەم لەسەر منارەی مزگەوت هێلانە چێ دەکات. ئەوە بۆیە خۆشنووسەکان بسمیللایان لە شێوەی ئەو تەیرەدا دەنووسی. چاردەی چواری 2016 هەولێر. بەشی سێیەم، فآمنوا باللە ورسوله النبی الامی، ئایەتی 158 سوڕەتی ئەعراف. مام هەژار کە قورئانی تەرجەمە کردووە، لە هەر ئایەتێکدا وشەی ئوممی هاتبێت نەخوێندەواری لە جێی داناوە. محەممەد عابید ئەلجابری پێی وایە ئوممی وشەیەکی عیبرییە، مەبەست لێی عەرەبە، بە تایبەتی خێلە عەرەبەکانی مەککە. محەممەد شەحرور دەڵێت. مەبەست لە ئوممییەکان ئەوانەن کە نە جوولەکە بوون نە کریستیان. لەکن دکتۆر جەواد عەلی ئوممییەکان قوڕەیشەکان و ئەو عەرەبانەی دیکە بوون کە بڕوایان بە ئایینی جوولەکە نەبوو. ئیبن تەیمیە وای بۆ دەچێت جوولەکە و گاور ئەهلی کتێب بوون، ئوممییەکان عەرەبی بێ کتێب بوون. شەهرستانی دەڵێت، پێش سەرهەڵدانی ئیسلام خەڵکەکە دوو جۆر بوون، ئەهلی کتێب و ئومییەکان. ئەهلی کتێب کە مەسیحی و جوو بوون لە مەدینە نیشتەجێ بوون و ئومییەکانیش لە مەککە. لە ڕوانگەی سۆفییەکانەوە بۆچوونەکەی مام هەژار دروستە، هەرچەندە پێ ناچێت بیری بۆ ئەوە چووبێت لەبەرچی خودا نەخوێندەوارێکی بە پەیامهێن هەڵبژاردووە. سۆفییەکان دەڵێن، لەبەر هەمان ئەو هۆکارەی کە مەریەم بێ ئەوەی هیچ پیاوێک توخنی کەوتبێت بە پاکیزەیی پێشوازی لە عیسا کرد کە خودا بۆی هەناردبوو. محەمەدیش چونکە نەخوێندەوار بوو، لاپەڕەیەکی سپی بوو، دەفرێکی پاکژ بوو، خڵتەی هیچ حەرفێکی پێوە نەلکابوو، بۆیە وشەکانی خودا وەک چۆن بە پاکی دەهاتن، هەروا بە خاوێنیش لای پەیامهێن جێگیر دەبوون. سۆفیگەری هەوڵدانێکی بێ وچانە بۆ گەشتن بە دڵنیایی. دڵنیاییەک کە تەنیا بەوە دابین دەبێت سۆفی کە عاریفیشی پێ دەڵێن بگاتە لوتکەی بەیەکبوون لەگەڵ زاتی بڵندی خودادا. کڕۆکی دیرۆکی سۆفیگەری یەک حەقیقەتمان پێ دەڵێت. با ئەو حەقیقەتە بە چەندان شێوەی جیاوازیش خۆی نمایش بکات. ئەو حەقیقەتەیش کە بەردەوام قووڵتر خۆی نوێ دەکاتەوە بریتیە لەوەی، لە غەیری اللە هیچ خوداوەندێکی دیکە نییە، سۆفی لە ڕێی مەعریفەت و موحیبەتەوە بەرەو هەواری ئەو حەقیقەتە بەڕێ دەکەوێت و گەلێک قۆناغ دەبڕێت تا دەگاتە ئەوێ وەک زوهد، فوقر، سەبر، تەوەکول، ڕەزا. سۆفی کە تا ئەو پەڕی خۆشەویستی خودای خۆش دەوێت نە لە ترسی ئاگری دۆزەخە نە لە پیای ناوی حۆری و باغ و تەلاری بەهەشتیشدا. بەڵکو لەبەر ئەوەی ڕێبواری ڕێی عیشقی خودایە. سۆفیگەری کە ڕەگ و ڕیشەی قووڵ بە قورئاندا ڕۆچووە، هەر خواپەرستی و خۆشویستنی خودا نییە و هیچی دیکە، بزووتنەوەیەکی دەوڵەمەندی ئەدەبی و فیکریشە. سۆفی ئەوەندە زاهیدە وەک جاڕی دوژمنایەتی لەگەڵ خۆشیەکانی دونیادا دابێت. وایە ئەوەندە موجاهیدە هەموو ژیانی بۆ بەرزڕاگرتنی ناوی خودای تاک و تەنیا تەرخان دەکات و وەها لە زەریای بەرینی ئیشقی نەمری خودادا دەتوێتەوە کە حازریشە هەر لە غائیب دەچێت. سۆفی بڕوای بەوە هەیە کە هۆشیاری ئایینی لە کن ئیسلام ملکەچی حەقیقەتێکە لە دەرەوەی مێژوو. حەقیقەتێک کە پشتی بە پەیماننامەیەک قایمە، بۆ پێش خەڵق بوونی ئینسان دەگەڕێتەوە، بۆ ئەو زەمەنەی هێشتا ئینسان نەخوڵقابوو، هێشتا لە پشتی ئادەمدا بوو، هێشتا ئادەمیش خۆڵ بوو، ئاخر بە گوێرەی ئایەتی 172 ی سوڕەتی ئەعراف، خودا پێش ئەوەی نەوەکانی ئادەم بخوڵقێنێت، لێیان دەپرسێت. لێیان دەپرسێت، ئەلیستو بربکم؟ وەڵامیان قالو بەلا دەبێت. ئەوەیە پەیماننامە دێرینەکەی نێوان خالق و مەخلوق. موتریب وەرە دەستی من و دامانی وەفات بێ، سووتاوم و بم ئەستێنەوە با دەنگی نەوات بێ. ساقی وەرە مەجلیس بە سەر و گەردەنی جامت، بێ نەغمەیی نەی نامەوێ گەر ئابی حەیات بێ. من ڕەند و قەلەندەر سیفەت و مەست و خەرابم تۆ پیری خەراباتی ئەگەر مەزهەبی وات بێ. هەستە وەرە بەو جامی ئەلستی بدە دەستم بەستەیی دەری گوڵزارە ئەوی مەستی سەفات بێ. وەفایی، 1844 تاکو 1902. لای شاعیری سۆفی، شەڕاب ڕەمزی خۆشەویستی خودایە و هەر کەسێک بەو شەڕابە مەست نەبێت، بە بینینی تیشکی جوانی خودایی شاد نابێت. لە کن شاعیری سۆفی، ساقی مەیگێڕ ڕێبەرە، پیری خەرابات مەیخانە قوتبە، مەینۆش ڕێبوار سالیکە، جام تیشکدەرەوەی جیلوەی خودایە، موتریب بێدارکەرەوەیە، بەستە پلەی پیرۆزیە و مەستی، وەجدە، شەراب لای شاعیری سۆفی چاوی دڵ و دەروون بە بینینی تیشکی جوانی خودایی ڕۆشن دەکاتەوە. مەستبوون لای شاعیری سۆفی، گیانییە، جەستەیی نییە و لە ئەنجامی بینینی تیشکی جوانی ڕەهای خوداوە بەو پلەیە کە وەجدی پێ دەڵێن دەگات. لای سۆفی کڕۆکی مەسەلەکە دوانەی ویستی ئازاد و قەدەرە، هەڵبژاردن و ناچارییە، ئازادانە وابەستەبوون و زەلیلانە ملکەچکردنە. سۆفی بە هیوای گەڕانەوەیە بۆ ڕۆژی ئەلەست، ئەو ڕۆژەی تەنیا هەر خودا خۆی هەبوو، هێشتا ژیان و ئاوەزی بە کەس نەبەخشیبوو تا دانی پێدا بنێن و بڕوای پێ بهێنن، هێشتا لە عەدەم هیچی نەخوڵقاندبوو. سەرەتای سەرهەڵدانی سۆفیگەری لە کن ئیسلام بۆ ئەو وەختە دەگەڕێتەوە کە خودا ویست و خواستی خۆی لە وشەکانی قورئاندا نیشان دا و لێگەڕا ئینسانگەل بە هۆی قورئانەوە خودای خۆیان بناسنەوە و بۆیە قورئان تاکە قامووسی جێی متمانەی سۆفیە، ژێدەری هەموو زانستەکانیەتی و کلیلی هەموو بیرکردنەوە و ڕامانەکانیەتی لە کۆمەڵ و گەردوون. سۆفیەکان ڕۆلێکی گرنگیان لە گەشەسەندنی زانستەکانی قورئاندا وازی کردووە. ئاخر لێکدانەوەیان بۆ دەقەکان ڕووکەش نییە، گشتگیرە، خۆیان دیلی مانا زمانەوانییە سادەکان ناکەن و شوێن مانا قووڵەکانی ڕەمز و میتافۆر و وێنە شیعرییەکان دەکەون، بێ ئەوەی مانا دەرەکییەکانی وشەکانی ئایەتەکان ڕەت بکەنەوە. حەلاج پێی وابوو ئەوی توانای لێکدانەوەی دروستی بۆ قورئان هەبێت، دەگاتە هەواری نەمری و بەردەوام ژیانی سەرلەنوێ بۆ دەنووسرێتەوە. سۆفی کەسێک نییە بە زەبری قورئان لە ترسی ڕۆژی قیامەت لەرزی لێ هاتبێت. کەسێکە دەرکی بەوە کردبێت قورئان پردی خۆشەویستییە لە نێوان خودا و ئینساندا. سۆفییەکان لەبەر ڕۆشنایی قورئاندا ئەوە دەبینن کە ئینسان دوو نەفسی هەیە، یەکێکیان ڕاڕایە و بۆ خراپە هانی دەدات و ئەوەی تریان نەفسێکی ئارامە. لەگەڵ خودادا کە هێندەی خوێنهێنەری لێوەی نزیکە، دڵنیا دەژی. سۆفی پێی وایە هەرچەندە خودا لە هەموو جێیەک بە ناخی ئینسان و بە سروشتیشەوە هەیە و ڕوو لە هەر کوێیەک بکەیت ڕوویەکی خودای لێیە، بەڵام بە چاوی ئاسایی نابینرێت. خودا 99 ناوی جوانی هەیە کە ڕۆڵیان لە سەرهەڵدانی بۆچوونەکانی سۆفییەکاندا هەبووە. هەرچەندە حەق یەکێک نییە لە ناوە جوانەکانی خودا، بەڵام سۆفییەکان بە حەقیش بانگیان دەکرد. چونکە لای سۆفییەکان تەنیا هەر زاتی خودا ڕەهایە، بۆیە هەر ئەویش مافی ئەوەی هەیە بڵێت من ئەوە زادەی نەزانییە. ئەگەر کەسێک بڵێت من. ئیبلیس بۆچی دوورخرایەوە؟ چونکە گوتی من، من لە ئادەم چاکترم، ئەوەی فەرامۆش کرد کە تەنیا زاتی خوا هەمیشە لەسەر حەقە. قورئان هەر بریتی نییە لە وەسفی خوا و باسی ئەو دونیا، بەڵکو سیستەمی ژیانیشە کە سۆفیەکان هەموو ڕێنوێنییەکانی ڕەچاو دەکەن و بە موو لێیان لانادەن. ئەوە هەر قورئانیشە کارێک دەکات ڕۆح بەرەو سۆفیگەری باڵ بگرێت و لە حوزوورەوە بەرەو غیاب بفڕێت. سۆفی تا زیاتر و قووڵتر قورئان بخوێنێتەوە، نەفسی بەرەو حاڵەتی بەرزتر هەڵدەکشێت و دەرگای نوێی بە ڕوودا واز دەبێت. زمانی قورئان زمانی هاوبەشی نێوان موسوڵمانانی دونیایە. با هەموویشیان لێی حاڵی نەبن، هەر لەبەر ئەوە نا کە بڕوایەک کۆیان دەکاتەوە، لە سۆنگەی ئەوەیشەوە، زمانی قورئان خوێنە و بە دەماری شیعر و ئەدەبی گەلانی غەیرە عەرەبیشدا ڕەت دەبێت. خۆشنووسانی تورک و فارس و هیند لە ئەلفوبێی قورئان جوانترین نەخشیان کێشاوە و تەنانەت وەک شتگەلێک کە هەڵگری بەهای پیرۆز بن سەرنجی حەرفەکانی قورئانیان داوە. سۆفیان وای بۆ دەچن وەک ڕۆح بۆ لای خودا هەڵدەکشێن، یەکەمین کەسیش لە کن ئیسلام کە بە گوێرەی دەقی قورئان، سوڕەتی ئیسڕا، بۆ لای خودا هەڵکشاوە خودی محەممەد بووە، کەواتە ئەو هەر پەیامهێن نەبووە، یەکەمین سۆفیش بووە. و بۆیە سۆفیەکان بۆ دیاریکردنی پلە و مەقامەکانی ڕێبازەکانی سۆفیگەری، پشت بە فەرموودەکانی وی دەبەستن. محەممەد مۆری خۆی لەسەر پەڕەی ڕۆحی هەموو تاکێکی ئوممەتی ئیسلام بەجێ هێشتووە. ئاخر سەرکردەیەکی نموونەیی و نموونەیەکی باڵا بووە. دونیا لە خۆشی ئەو خوڵقێنراوە. خەلیلی خودا و شەفیعی ئوممەت بووە. بۆیە ئەوە لەسەر موسڵمانان پێویستە وەک ئینسانێکی کاملی بێ ڕکەبەر سەرنجی بدەن. بە گوێرەی گوتەی ژنە جحێلەکەی عائیشە، محەممەد چونکە شەوانیش هەر خەریکی خواپەرستی بوو، بۆیە کە چاویشی دەنووست دڵی هەر بێدار بوو. هەر زیکری ناوی خودای دەکرد. بەڵام لای نەیارانی پەیامهێن نەبوو، سیاسەتکارێکی وریا بوو. ئەوەی ناوی نابوو ئایینی ئیسلام لە دینەکانی پێشووتر و لە کولتووری ئەوڕوپای خواستبوو. هەندێک لە یاوەرانی نزیکی پەیامهێن بە هەق سۆفی بوون و سۆفیانە دەژیان، لەوانە ئەبوزەڕی غەفاری کە هیچی شک نەدەبرد و لویس ماسنیۆن بە دامەزرێنەری فیکری سۆسیالیزمی دەزانێت لە ئیسلامدا. سەلمانی فارسی یەکێکی دیکە بوو لەوانەی نموونەی باڵای سۆفیەکانن. لە لای فارس و لەکن شیعە بە گشتی، وەک لە قورئاندا هاتووە، بەزەیی و سۆزی خودا لە چاکەکارانەوە نزیکە، ئەعراف، 56. ئەوە بۆیە پەیامهێن دەیگوت ئیسلام ئەوەیە ملکەچی ویستی خودا بین، ئیمان ئەوەیە لە دڵەوە بڕوامان بە ئیسلام هەبێت، بەڵام ئیحسان ئەوەیە وەها خودا بپەرستین وەک چاومان لێی بێت. سۆفی کە ئیسلام و ئیمان و ئیحسانی تێدا چڕ بوونەتەوە، هەمیشە خودای لە بیرە و هەرگیز نوقمی خەوی غەفڵەت نابێت. 21 ی چواری 2016 هەولێر. بەشی چوارەم، ئیسلام لەسەر دوو لاق ڕێی دەکرد، ترس لە ڕۆژی قیامەت و گەیاندنی ئیمان بۆ ناو دڵی کافران لە ڕێی فەتح کردنی وڵاتانەوە، کێشەکە ئەوە بوو ئەوانەی سەرقاڵی فتوحات بوون شوێن خۆشیەکانی دونیا کەوتبوون و تا دەهات لە خواپەرستی دوور دەکەوتنەوە. ئومەویەکان، 662 تاکو 750، عومەری کوڕی عەبدولعەزیزی لێ دەربچێت کە سێ ساڵێک خەلیفە بوو، ئەوانی دیکەیان ئەو دونیایان لە بیر نەمابوو. ئەوانەی ئەهلی تەقوا بوون باسیان لە خراپی دەسەڵات و لەوە دەکرد کێ بۆ میری باوەڕداران دەست دەدات و کێ نا. حەسەنی بەسڕی کە 642 تاکو 728 ی زاینی شایەتی ئەوە بوو چۆن عەرەب لە تەنگەی چیای تاریقەوە پەڕینەوە و ئیسپانیایان داگیر کرد، چۆن گەیشتنە سەند و لە پاکستان بەردی بناغەی دامەزراندنی دەوڵەتی ئیسلامیان دانا. هەستی بەو مەترسیە کردبوو فتوحات لە پێناوی دەستکەوتدا دەکرێت نەک لە پێناوی ئاییندا، بۆیە دەیگوت. هەموو شتێک دەفەوتێت خوا نەبێت. بەسڕی دەیگوت، ئەگەر بە ڕێنوێنیەکانی قورئانەوە وابەستە نەبین شەرمەزاری ئەو دونیا دەبین. دەیگوت، ئەی نەوەی ئادەم، بە تەنیا دەمریت و بە تەنیا لێپرسینەوەت لەگەڵدا دەکرێ. ئیدی بۆچی ئەوەندە شەیدای ئەم دونیا ڕەوتەنیەیت؟ هێندە لەگەڵ ئەم دونیا بە، وەک ئەوەی ڕێت تێی نەکەوتبێت، ئەوندە لەگەڵ ئەو دونیا بە وەک هەرگیز جێی نەهێڵیت. حەسەنی بەسڕی وەک هەر زاهیدێکی ڕاستەقینە بە جۆرێک لە خەم و ترسدا نوقم بووبوو، وەک ئەوەی دۆزەخ تەنیا لەبەر ئەو و عومەری کوڕی عەبدولعەزیز خەڵق کرابێ. گوتارەکانی هێندە کاریگەر بوون دڵی باوەڕدارانیان دەکرد بە هێلانە و ویژدانی موسڵمانانیان زیندوو ڕادەگرت. چونکە ئادەم لە خۆڵ چێکراوە، لە ترسی غەزەبی خوا کە نزای دەکرد دەیگوت، بریا هەر خۆڵ بوومایە، ئەگەر ئەوەی من دەیزانم ئەنگۆیش بتانزانیبا کەم پێدەکەنین و زۆر دەگریان. گرینۆکەکان ئەوانە بوون بە کاریگەری ئەو گوتەیەی پەیامهێن بیریان لە گوناهەکانیان دەکردەوە، داوای بەخشینیان لە خودا دەکرد و خوویان دابووە گریان. خەرقانی لە شیعرێکدا دەڵێت. خوا وای پێ خۆشە عەبدی خۆی بگری. کە بە قوفلی ئیجماع دەرگای ئیجتیهاد خڕ داخرا، ئیدی فیکری بە بەردبوو جێگەی لێکدانەوەی نوێی گرتەوە. خوا یەکە، ئەوە بناغەی باوەڕی ئیسلامە. ئەگەر بێجگە لە خوا ڕەمزێکی دیکەیش بپەرستین، ئەوە شەریک بۆ خوا پەیداکردنە. مەعروف کەرخی دەیگوت، ئەگەر خوا عەبدی خۆی خۆش بوێت، دەرگای عەمەلی چاکی بە ڕوودا دەکاتەوە و دەرگای جەدەلی بە ڕوودا دادەخات. سەرچڵییەکانی سۆفییەکان لە بواری زماندا عەرەبی جوانتر و زەنگینتر کرد. ئاخر هەم وشەیان بە شێوازی نوێ دەخستە ڕستەوە و هەم دەربڕینی تازەیان دادەهێنا. زمانی ئەدەبی فارسیش قەرزاری ئەو زمانە جوانەیە کە. کە شاعیرانی سۆفی عیشق و شەوقی خۆیان پێ دەردەبڕی. ئەوە یونس ئیمرەی شاعیری سۆفی بوو کە زمانی تورکی کرد بە زمانێکی جوانی ئەدەبی بەربڵاو. ئەوە هەر شاعیرانی سۆفی بوون زمانەیلی هیندی، ئوردو، بەنگالی و پشتویان دەوڵەمەند کرد. کە پایتەختی خەلافەت گوێزرایەوە بۆ بەغدا، حیکایەتە فارسیەکان جێیان بە عەرەبیەکان لێژ کرد. ئیدی داستانە فارسیەکان وەک سەرچاوەیان لێ هات و کاریگەری بیروباوەڕی زەردەشتیەکانیش بوژانەوەی بە خۆیەوە بینی. عیساش لای سۆفیەکان نموونەیەکی باڵایە، ڕەمزی خۆشویستنی ڕاستەقینەی خوایە. ئاخر غەریبێکی بێ نیشتیمان بوو، هێمای بێفیزی و ئاشتی بوو. مەریەمی پاکیزەی دایکیشی دەفرێکی خاوێن بوو، پەڵەیەکی دونیایی پێوە نەبوو. بۆ پێشوازیکردن لە ڕۆحی خوا تەواو گونجاو بوو. بۆیە هەم عیسا و هەم مەریەمیش سیمبولی ڕۆحی پاکژ بوون و ئەگەری ئەوە هەیە پۆشاکی سۆفیانە لە بێ فیزی ئەوانەوە هاتبێت. سۆفیەکان باوەڕداری ڕاستەقینەن، لە شەریعەت لانادەن، وابەستەی قورئان و سوننەن. قورئان پەیامی خوایە، سوننە گوتە و کردەوەی پەیامهێنە. جاری وا هەیە حەقیقەت 40 ڕۆژ دێت و لە دەرگای دڵم دەدات، لێی ناکەمەوە تا دوو شایەتم بۆ نەهێنێت، قورئان و سوننە. ئەو بۆچوونی کەسانی سۆفیە. سۆفی، هەژاری لە دەوڵەمەندی پێ باشترە. برسیەتی لە تێری پێ باشترە. نزمی لە بەرزی پێ باشترە. زەلیلی لە شکۆمەندی پێ باشترە. بێفیزی لە لوتبەرزی پێ باشترە. خەمی لە خۆشی پێ باشترە و مردنیشی لە ژیان پێ باشترە. ڕابیعەی عەدەوی، 717 تاکوو 769 زاینی، دەڵێ، شەوان شادم چونکە لەگەڵ خودا تەنیام، ڕۆژ خەمناکم ئاخر خەڵکی دێن و تەنیاییم لێ دەشێوێنن. خواجە میر دارد دەڵێت، غەریبی ژنەکەم و منداڵەکانم دەکەم. بە دەگمەن گوتەی وا بە زاری سۆفییەکدا هاتووە، هەرچەندە پەیامهێنی نموونەی باڵایان لەگەڵ پێکەوەنانی خێزاندا بووە. سۆفیان زیاتر لەگەڵ ژیانی ڕەبەنیدا بوون و پێیان وابووە هاوسەرگیری ئینسان بە کاروباری دیکەی غەیری زیکری خواوە سەرقاڵ دەکات و ئەرکی بەڕێوەبردنی خێزان سزای شوێن ئارەزوو کەوتنە. ئەگەر پیاوی هەژار ژنی هێنا وەک ئەوەیە سواری کەشتی بووبێت، ئەگەر منداڵێکیان بوو وەک ئەوە وایە کەشتیەکە نوقم بێت. زوهد سێ قۆناغە، یەک، دەست لە دونیا هەڵبگریت، دوو، دڵت بە هیچ خۆش نەبێت، سێ، هیچ شک نەبەیت تا بەلاتەوە گرنگ بێت بچیتەوە بۆ لای. بەختەوەری لای سۆفی ئەوەیە لە پێویستیەکانی ژیان هیچ شک نەبات، بالیفی بەرد و ڕایەخی حەسیرە شڕێک بێت، یان هەر بە دانیشتنەوە بخەوێت. بۆ ئیبراهیمی کوڕی ئەدهەم ئەوە مایەی شانازی بوو کە ئەسپێ تێیدا بوو. پێخواس ئەو سۆفیە بوو، وای بۆ دەچوو پێڵاو کۆسپە لەسەر ڕێی ئەوانەدا ڕێی بەرەو لای خوا دەگرنە بەر. ڕابیعەی عەدەوی بەنگ بوو بە بەنگێکی تایبەتی، داپۆشراو بوو بە پەردەی دڵسۆزی، لە نێو زەریای تامەزرۆیی بۆ خوادا توابووەوە. ئەوەندە لە ئاگری ئەوینی خوا نزیک بووبووەوە سووتابوو. لەو ڕێگەوبانەدا کە بەرەو ژوانی خوای دەبرد، بزر بووبوو. ئاخر لە پاکژیدا دووەمین مەریەم بوو. ڕابیعە نموونەی ئەوینی خاوێن بوو. هەم زاهیدێکی توند و تۆڵ بوو، هەم ناسکێکی ڕاستەقینە. جامی گوتوویەتی. زاهید بە نووری بڕوا و ویژدان سەرنجی ڕۆژی دوایی دەدات و ئەم دونیای بەلاوە سووکە. لە یەکێک لە شەقامەکانی بەسڕەدا ڕابیعەی عەدەویەم بینی، بەم دەستی مەشخەڵێک و بەو دەستی گۆزەیەک ئاوی هەڵگرتبوو. گوتی دەچم مەشخەڵەکە لە بەهەشت و گۆزە ئاوەکە لە دۆزەخ دادەنێم تا پەردەکان لابچن و ئەوە ڕوون ببێتەوە کێ لە خۆشەویستیەوە خوا دەپەرستێت و کێ لە ترسی ئاگری دۆزەخ یان بە ئومێدی بەهەشت دەیپەرستێت. ئەم چیڕۆکە ئەوەمان پێ دەڵێت کە کڕۆکی سۆفیزم خۆشەویستیە. لەبەر خۆشەویستی و ئەوی ئاشقی خوا ببێت لە ترسی ئاگری دۆزەخ یان لە خۆشی باغی بەهەشت خواپەرستی ناکات. ئاخر وای بۆ دەچێت حۆری و تەلاری بەهەشتیش جەلالەدینی ڕوومی گوتەنی وەک پەردە وان و جوانی ئەزەلی خودایی دەشارنەوە. فەریدەدینی عەتار. 1146 تاکو 1221 زاینی، دەڵێت، بەهەشت و دۆزەخ دوو شتی خوڵقاون، لە خوا جیاوازن، سۆفیش بە هیوای گەشتنە بە خوا نەک بە مەخلوقەکانی خوا. خۆشەویستی ڕابیعە بۆ خوا ڕەها بوو، لە دڵیدا جێی ئەوینێکی دیگە نەدەبووەوە، بیری لە هیچی دیکە نەدەکردەوە، مێردی نەدەکرد، دنیا لای هیچ نەبوو. بەهاران پەنجەرەی دادەخست و لە گوڵیش ورد نەدەبووەوە. لەوە ڕادەما کە بەهار و گوڵی ئەفراندووە. ئاخر مەولانا جەلالەدینی ڕۆمی، 1207 تاکو 1273، گوتەنی، باغ و گوڵ و میوە لە ناخی سۆفیدان، لە دڵیدان، نەک لە شوێنێکی دیکە. وەک چۆن خوا لێ ناگەڕێت لە غەیری خۆی هیچ خواوەندێکی دیکە بپەرستین، هەر وایش ڕابیعە گوتەنی لێ ناگەڕێت لە غەیری خۆی کەسی دیکەمان خۆش بوێ. خۆشەویستی دڵم، بێجگە لە تۆ کەس شک نابەم، بەزەییت بە تاوانبارێکدا بێتەوە، کە بەرەو لات دێت و دڵی تەنیا جێی تۆی تێدا دەبێتەوە. لە خۆشەویستییەکی وادا هەبوونی سۆفی کۆتایی دێت و لەگەڵ خودای خۆیدا یەک دەگرن و دەبن بە یەک. بۆ ئەو ئەوینە، ڕابیعە پشت بە دەقی قورئان دەبەستێت کە پێش ئەوەی ئینسان خوای خۆش ویستبێت، خوا ئینسانی خۆش ویستووە. خۆشی ئەوێن و خۆشیان دەوێت، سوڕەتی مائیدە 59. خۆشەویستی لە ئەزەلەوە دەستی پێکردووە و تا ئەبەد درێژەی دەبێت. ئەو ئایەتە بەڵگەیە بۆ ئەوینی هاوبەشی نێوان خوا و ئینسان. بۆیە هیچ شتێک ناتوانێت ئەویندار لە ئەوینی خوا غافڵ بکات. ئەویندار ئەگەر چاویشی نەبینێت، بە چاوی دڵ خوا دەبینێت، بەوەیش ڕۆحی ئارام و هێور دەبێتەوە. خوایە، چیت لەم دونیا بۆ من داناوە بیاندە بە دوژمنەکانت، هەرچیەکیشت بۆ ئەو دونیا بۆ نووسیوم بیاندە بە وەلیەکانت، من خۆتم بەسە. ڕابیعەی عەدەویە دەڵێت، ئەوینداری ڕاستەقینە بەر دەرگای ماڵی خۆشەویستەکەی بەجێ ناهێڵێت. با چەندان جار دەریش بکرێت، ئاخر خۆشەویست، با لەبەر چاویش نەبێت، لە ناو دڵدایە. قەت ماڵی دڵ چۆڵ ناکات. لە سەدەی هەشتەمدا هەر ڕابیعەی عەدەویە سۆفی نەبوو، چەندان ژنی دیکە هەمان ڕێی ئەویان گرتبووە بەر و هەموویان ئەویان بە نموونەی باڵای خۆیان دەزانی. لای شیعە ئیمامی شەشەم، جەعفەری سادق، 762 تا 765 زاینی، یەکێکە لە سۆفییە هەرە گەورەکان کە لێکدانەوەیەکی ئاشتیانەی بۆ قورئان کردووە. ئەو پێی وابووە قورئان چەندان لێکدانەوەی جیاواز هەڵدەگرێت، کە یەکێکیان بۆ عەوام دەست دەدات و یەکێکی دیکەیان بژاردە لێی حاڵی دەبن. جەعفەری سادق، کە یەکێکە لە دوانزە ئیمامەکەی شیعە، پێی وابوو مورید بە 12 حاڵەتدا ڕەت دەبێت و هێدی هێدی بەرەو قووڵایی زەریای خۆشویستنی خوا شۆڕ دەبێتەوە. لای ئەو شەتەحات ئەو گوتانەن سۆفی مافی ئەوەی نییە بیانکات و دەڵێت، ئەگەر موسا پەیامهێن نەبووایە لە سینا گوێبیستی خوا نەدەبوو، گوتەکانی خوا لە ئاسمانەوە نەدەهاتن بۆ کن موسا، لە ناخیەوە هەڵدەقوڵین. بەڵام محەمەد لە خودا نزیک بووەوە و ئاخر لە میعراجدا ڕاستەوخۆ ڕووناکی زاتی خوای بینی. جەعفەری سادق دەڵێ، فەنابوون لە خوادا زادەی ئەوەیە ئاگری ئەوینی خوا سۆفی دەتوێنێتەوە. سی ئەپریلی 2017. بەشی پێنجەم. زوئەلنون 796 تاکو 859 زاینی، یەکێک بوو لە سۆفیە سەرنجڕاکێشەکان، لە میسڕ هاتبووە دونیاوە، بە مالیکی کوڕی ئەنەس دامەزرێنەری مەزهەبی مالیکی سەرسام بوو. لەبەر ئەوەی گوتبووی قورئان خەڵق نەکراوە، کەوتبووە زیندانەوە. خەلیفە موتەوەکیل کە بە گوتارێکی سەرسام دەبێت، لێی خۆش دەبێت، گوایە کەرامەتی هەبووە، ئینسان و جنۆکەش لە بن کاریگەری ئەفسوونیدا بوون و کە کۆچی دوایی کردووە لە هەنیەی نووسراوە. خۆشەویستی خوایە و لە پێناوی ئەوینی خوادا مردووە. ئاخر دەڵێن هێندە لە خواوە نزیک بووە، پێی گوتووە لە نێو خەڵکدا بە خوا بانگت دەکەم، بەڵام کە وەتاق دەکەومەوە هەر خۆشەویستەکەمت پێ دەڵێم. هەر سەعاتێک تێپەڕ دەبێت عاریف مەعریفەتی زیاتر دەبێت، زیاتر ملکەچی خوا دەبێت و لە خوا نزیکتر دەبێتەوە. ئەوەی عاریف دەیڵێت گوتەی خوایە لەسەر زاری ئەو، عاریف بە چاوی خوایش دەبینێت، ئاخر خوا خۆی فەرموویەتی کە بەندەیەکی خۆمم خۆش ویست، دەبمە گوێچکەی کە پێی دەبیستێت، دەبمە چاوی کە پێی دەبینێت، دەبمە زاری کە پێی دەپەیڤێت و دەبمە دەستی تەنانەت ئەگەر ستەمیشی پێ بکات. زوئەلنون ئەو قسانەی لە فەرموودەی قودسیەوە هێناوە. فەرموودەی قودسی هەر پەیامی خودایە بەڵام لە قورئاندا نەهاتووە. سۆفیەکان بڕوایان وایە ئینسان کە بەرگی تەقوای پۆشی، دەست لە کاری خراپە هەڵدەگرێت و هێدی هێدی دەیانگۆڕێت بە سیفەتە چاکەکانی خوا و ئیتر ئیلهامی گوتار و ڕەفتاری لە خواوە بۆ دێت. زوئەلنون دەڵێت، خوام بە هۆی خواوە ناسی، غەیری خواشم بە هۆی پەیامهێنی خواوە ناسی. سۆفی چونکە خوای خۆش دەوێت، ئیدی ئەوە مشتومڕ هەڵناگرێت کە پەیامهێنیشی چونکە خۆشەویستی خوایە خۆش دەوێت. شوێن پێی هەڵدەگرێت و گوێڕایەڵی فەرمانیشی دەبێت. ئەو دوو سیفەتەی خوا کە هەم گیانبەخش و گیانکێش خۆیەتی، بەلای سۆفییەوە بایەخێکی زۆریان هەیە و دەچنەوە سەر مانەوە و لەنێوچوون کە لە سۆفیگەریدا دوو پرسی بنەڕەتین. نموونەی هەرە باڵا لە جوانی و شکۆمەندی پێک دێت و خوا نموونە هەرە باڵاکەیە کە ئینسان هەرگیز ناگاتە ئەو بەرزاییە. زوئەلنون دەیگوت، خوا بۆیە بەڵا بۆ ئینسان دەنێرێت تا لە ڕووی ڕۆحیەوە گەشە بکات. پێی وابوو بەڵا خوێی بڕوادارە، ئەو خوێیە نەبێت دەگەنێت، بۆیە ئەوینداری دڵسۆز چێژ لەو بەڵایانە دەبینێت کە لە لای خۆشەویستەکەیەوە دێن. کە یەکێک لە نزیکەکانی دەڵێت، ئەوی گازندە لەو بەڵایە بکات کە خوا بەسەریدا هێناوە، خوای خۆش ناوێت. زوئەلنون پێی دەڵێت، ئەویشی لاف بە خۆشەویستی خواوە لێبدات خوای خۆش ناوێت. بۆیە خۆشەویستی هەرگیز دوایی نایەت، چونکە خۆشەویست کۆتایی نییە. خۆشەویستی کڕۆکی زاتی خوایە، بۆیە وەک زاتی خوا نە سەرەتای هەیە نە کۆتایی. هەموو خوڵقاوێک خوای خۆش دەوێت. بەڵام هەر خوڵقاوە و بە زمانی خۆی ئەو خۆشەویستیە دەردەبڕێت. ئینسان بە زار کە قسەی دڵیەتی، هەنگ بە گیزە، گوڵ بە بۆن و مەل بە جریوە. زوئەلنون دەڵێت، خوایە گیان، کە ئاو خوڕەی دێت، کە مەل دەخوێنێت، کە با وژەی دێت، کە هەور دەگرمێنێت، هەموویان شایەتی لەسەر یەکبوونت دەدەن و جەخت لەسەر ئەوە دەکەنەوە کە لە وێنەت نییە و هەر خۆت زانا و سەرکەوتوویت. نزاکانی ئەو سۆفیە بە زمانێکی هێندە جوان و بە ڕیتمێکی هێندە دڵگیر گوتراون، بە جۆرێک لە یادگەدا هەڵکۆڵراون. ملکەچی لەبیرچوونەوە نین. شاعیر و عاریفی تورک یونس ئیمرەش دەیگوت، هەرچی خوڵقاو هەیە، خوا بۆ ئەوەی خوڵقاندوون خوداپەرستی بکەن و خوا ئاگای لە عیبادەتی هەموو خوڵقاوێک هەیە. کە لە موریدێک دەپرسن ئەو گوڵە سیسە چیە بۆ شێخت هێناوە؟ دەڵێت، سەیری گوڵەکانم کرد هەر هەموویان سەرقاڵی زیکری ناوی خوا بوون، نەدەبوو لێیان تێکبدەم، تەنیا ئەم گوڵە سیسەم دی لە زیکر بووبووەوە. بایەزیدی بەستامی سۆفیەکی فارس بووە. ساڵی 874 ی زایینی کۆچی دوایی کردووە. بە جەعفەری سادق سەرسام بووە. بە سوڵتانی عاریفان بەناوبانگە و ئێستاش سەردانی مەزارەکەی دەکرێت، پێی وابوو وەها لەگەڵ خوادا یەکی گرتووە تێیدا تواوەتەوە، هەندێک شەتەحاتی هەیە تەواو وەک خوا پەیڤیوە، وەک، بمپەرستن، ئاخر بێجگە لە من هیچ خودایەکی دیکە نییە. یەکێکی دیکە لە شەتەحاتەکانی ئەوەیە کە دەڵێت، سبحانی ما اعظم شانی، سۆفی کە خۆی وەک خوا دەناسێنێت، ئینکاری هەبوونی خوا ناکات، ئینکاری هەبوونی خۆی دەکات. لە چرکەساتێکدا وا دەپەیڤێت و وا هەست دەکات هەبوونی خۆی لەدەست داوە و لەنێو زاتی خوادا بزر بووە. باسی ئەو وەختە دەکات کە عاشق و مەعشوق یەک دەگرن، کە خودی خۆی لە هەمان کاتدا دەبێتە مەی و ساقی و مەینۆش. بایەزیدی بەستامی لە بارەی زوهدەوە گوتوویەتی، زوهد هیچ بایەخی نییە، سێ ڕۆژ خەریکی زوهد بووم، لە چوارەم ڕۆژدا کۆتاییم پێهێنا. ڕۆژی یەکەم دەستم لەم دونیا هەڵگرت، ڕۆژی دووەم دەستم لەو دونیا بەردا، ڕۆژی سێیەم بێجگە لە خوا دەستم لە هەموو شتێک شوشت، ڕۆژی چوارەم هەر خوام بۆ مایەوە، ئیدی گوێم لە دەنگێک بوو بانگی دەکردم، بایەزید تۆ توانای ئەوەت نییە بەرگەی تەنیایی من بگریت. پێم. گوت، با، ئەوە ئومێدی منە. وتی، پێی گەیشتیت، پێی گەیشتیت. جارێک کەسێک دەیەوێت بیبینێت بایەزید پێی دەڵێت، من خۆیشم بە دوای بایەزیددا دەگەڕێم. بایەزید سۆفییەکی دەگمەن بوو، لە تارماییەک دەچوو لە ئاگر چێکرابێت، هەمیشە نیگەرانی لێ دەچۆڕا، ناوی هیچ کەس هێندەی ناوی بایەزید لە شیعری حەلاجدا نەهاتووە. هەرچەندە حەلاج پێی وابوو بایەزیدی بەستەزمان ئەو پەڕی هەتا بەر دەرگای عەرشی خوا گەیشتووە. چونکە ناوی بایەزید لە ناوی یەزیدەوە ئەو خەلیفەیەی قەسابخانەی بۆ نەوەی پەیامهێن ساز کرد نزیکە، شاعیران ئەمیان بە ڕەمزی خێر و ئەویان بە هی شەڕ شوبهاندووە. بایەزید هێندە سۆفییەکی مەزن بووە، ئێستاش ئەگەر کەسێک کۆڵکە سۆفی بێت و وەک سۆفییەکی گەورە خۆی نمایش بکات، پێی دەڵێن، خۆتمان لێ مەکە بە بایەزید. بەلای دێرێکدا ڕەت بووم ڕاهیبەیەکی تێدا بوو. پێم گوت، شوێنێکی پاکژ هەیە نوێژی تێدا بکەم؟ گوتی، دڵت خاوێن بکەوە و لە هەر کوێ دەخوازیت نوێژ بکە. ئەوە یەکێکە لە گوتە جوانەکانی بایەزیدی بەستامی. وەک ڕۆمی دەیگێڕێتەوە کە بایەزید گوتوویەتی، لە غەیری خوا هیچی دیکە لە جبەکەمدا نییە. قوتابییەکانی ویستوویانە بیکوژن، بەڵام دەمی چەقۆکانی دەستیان ڕووی لە سنگی خۆیان کردووەتەوە. هەر ڕۆمی دەڵێت کە بە زەردەشتییەکیان گوتووە وەرە سەر ئایینی ئیسلام، گوتویەتی، من لەوە لاوازترم بچمە سەر دینێک قارەمانی وەک بایەزیدی تێدا هەڵکەوتبێت. محەمەد ئیقباڵیش لە جاویدنامەدا بۆ ستایشی ئیسلام سوودی لەو ڕازە بینیوە. یەحیای کوڕی مەعاز کتێبێک بۆ بایەزید دەنێرێت و لەبارەی کتێبەکەوە بۆی دەنووسێت، هێندەم لە جامی ئەوینی خواردەوە تەواو مەست بووم. بایەزید وەها وەڵامی دەداتەوە. بە چی سەرخۆش بوویت؟ هەیە زەریاکانی ئاسمان و زەمینی خواردۆتەوە و هێشتا تینوویەتی، هێشتا بە زمانی وەک پەڵاسەوە دەڵێت، ئاوی دیکەم بۆ بێنن. یەحیای کوڕی مەعازیش یەکێکە لە دیاردە گرنگەکانی سۆفیگەری. خەڵکی ڕەی بووە. 871 ی زاینی لە نیساپوور کۆچی دوایی کردووە. بەژنی گوتەکانی زراڤ بوون. لەسەر زار و بە گوێ خۆش بوون. بۆ خواپەرستیش بەسوود بوون. یەحیا دەیگوت، خوایە گیان، ئینسان با باڵاییش بێت، هەر لە سەروو هەڵەوە نییە، من کە ناتوانم بڵێم بێ هەڵەم، دڵم بە لێبوردەیی تۆ خۆشە. خوایە گیان، تۆ کە پێویستت بە هیچ نییە، ئینسانت خۆش دەوێت. ئیدی ئینسان کە حەوجەی بە تۆیە چۆن دەتوانێت تۆی خۆش نەوێت؟ یەحیا کوڕی مەعاز بانگەشەی بۆ خواپەرستی دەکرد. سەردەمی ئەو سۆفی زۆر بوون، بەڵام تەنیا بەو دەگوترا واعیز. هەمیشە باسی ئەوینی خوای دەکرد، ئەوینی ڕاستەقینە ئەوەیە نە بە دابڕان و جەفا لێی کەم دەبێتەوە، نە بە دیدار و وەفا لێی زیاد دەبێت. هەمیشە وەک خۆی دەمێنێتەوە. یەحیای کوڕی مەعاز پێی وابوو گەردێک لە خۆشەویستی لە 70 ساڵ عیبادەتی بێ خۆشەویستی باشترە. ئایین لای ئەو ئەوە بوو ئومێدمان بە خوا هەبێت کە سۆزی لە بڕانەوە نایەت و گوێی لە نزای دڵە، دەیگوت، جیاوازی ئەوی لە پێناوی خواردندا دەچێتە سەر خوانێک و ئەوی بۆ دیتنی خۆشەویستەکەی دەچێتە سەر هەمان خوان وەک جیاوازی نێوان ئەو زاهد و عاشقە وایە کە یەکەمیان چاوی تەماعی بڕیبێتە خۆشیەکانی بەهەشت و دووەمیان بە ئومێدی نیگایەکی خۆشەویستە ئەزەلیەکەی بێت. یەحیای کوڕی مەعاز کە بە ڕازی بەناوبانگە دەیگوت، پیاوچاک کەسێکە لە هەموو شتێکدا متمانەی بە خوا هەبێت، خوا جێی هەموو شتێکی بۆ بگرێتەوە و لە هەموو شتێکدا بگەڕێتەوە بۆ لای خوا. مەعروفی کەرخی کە 815 ی زاینی وەفاتی کردووە، سۆفییەکی سوننی بوو، دەیگوت، خۆشەویستی دیارییەکی خوداییە، ئەگەر خوا پێمان ڕەوا نەبینێت، ناتوانین فێری ببین. کەرخی بەوە بەناوبانگ بووە کە هەمیشە بە قەزای خوا ڕازی بووە. سەلەفییەکان ئەوەیان پێ باش بوو کە دەیگوت، نەزەر حەرامە، تەنانەت لە مەڕیش. بەڵام بەوە سەغلەت دەبوون کە دەیگوت، ئەوینی ڕاستەقینە ئەوەیە لە نێوان ئینسان و خودادا هەیە. ئاخر لای ئەهلی سەلەف خۆشویستنی خوا تەنیا ئەوەیە ملکەچ و گوێڕایەڵی بین. سەهلی توستەری 896 کۆچی دوایی کردووە، توستەر دەکەوێتە خوزستانەوە، سۆفییەکی سوننە مەزهەبە، بەوە بەناوبانگە کە قسەی لەسەر پەشیمانبوونەوە کردووە، بەو مانایەی بڕوادار پێویستە بەردەوام لە حاڵەتی تۆبەکردندا بژی و پێی وابوو ئەوە ئەرکی سەرشانی موسڵمانە. دوای سەرکردەی سیاسی بکەوێت. دەیگوت. ئەوی پیاو چاک بێت هەمیشە تیشکێک لە ڕۆحیەوە بڵند دەبێتەوە، چونکە ڕۆحی کەسانی سۆفی دەچێتەوە سەر نووری خودایی، ئەو تیشکەی سەهل باسی دەکات هەر ئەو نوورە پیرۆزەی پەیامهێنە کە جێی بایەخی سۆفیەکانە. سەهل دەیگوت، تەنیا پیاوچاکان لە نهێنی خوا تێدەگەن. لای تیرمزی، 824 تاکو 892 زاینی، کە حەکیمیان پێ دەگوت، حەکیم بە مانای فەیلەسوفیش دێت. وەک چۆن خاتم الانبیاء هەیە کە محەممەدە، خاتم الاولیاءیش هەیە، هەر بۆیە کتێبێکی هەیە ناوی لێ ناوە خاتم الاولیاء کە هەندێک زاراوەی تێدایە ئێستاش سۆفیەکان بەکاریان دێنن. بە گوێرەی ڕیزبەندی سۆفیانە، شێخ کە قوتب و غەوسیشی پێ دەڵێن، باڵاترین پلەیە و ئەوە وەلییەکانن فەرمانڕەوایی گەردوون دەکەن. پلەی وەلی بوون پەیوەندی بە نوورانی بوون و ئاستی مەعریفی کەسەکەوە هەیە. لای تیرمزی کە ژنەکەی هاوکارییەکی زۆری کردووە، مەعریفە بایەخێکی زۆری هەبووە و ئەوە ئەو بووە ڕێی بۆ دیالۆگ خۆش کردووە. شەشی چواری 2016 هەولێر. بەشی شەشەم. ئەبو قاسمی جونەید 221 تاکو 297 ی کۆچی، پیری پیرانی بێ ڕکەبەری سۆفیگەری بوو. ئەویش وەک زۆرینەی سۆفیان بە ڕەچەڵەک فارس بوو. جونەید لە نەهاوەند هاتبووە دونیاوە. لە بەغدا نیشتەجێ بووبوو. لە بارەیەوە گوتراوە ئەگەر عەقڵ پیاوێک بوایە جونەید دەبوو. لای جونەیدیش سۆفیگەری ڕێگەیەک بوو بۆ پاکژبوونەوە و فەرامۆشکردنی چێژبەخشەکان. ئەوە تا خۆی دەڵێت سۆفیگەریمان لە قسە و قسەڵۆک و گوتی گوتیەوە نەهێناوە، لە برسیەتی پشتکردنە خۆشی و وەلانانی دونیاوە هێناوە. ژیانی سۆفیگەری لەکنی بریتی بوو لە گەڕانەوە بۆ ڕەگ و ڕیشە، بۆ لای خودا، بۆ پێش هەبوون و بۆ قۆناغی پەیماننامەی دێرین، بۆ ئەوسا کە هەر خوا هەبوو، ئەوسا کە هێشتا هیچ ڕووی نەدابوو. ئاخر بەوە نەبێت یەکبوونی تەواو بۆ ئینسان دابین نابێت و هەر بەوەیش ئینسان دەزانێت کە خوا لە ئەزەلەوە بۆ ئەبەد هەر یەکێکە. لای جونەید بەندەی خوا ئەگەر بەردەوام خوا پەرستی بکات لە زیکری بێ بڕانەوەی ناوی خوادا بزر دەبێت، لای ئەو ئینسان تەنیا بە یەکبوون لەگەڵ خوادا لە بازنەی تەسکی زەمەنێکی دیاریکراو دەرباز دەبێت و لە ڤاڵایی فراوانی سەرمەدیدا دەگیرسێتەوە. جونەیدیش لە بارەی حاڵ و مەقامەوە قسەی هەبووە. دەیگوت، فوقر کە زەریایەکە لە بەڵا، هەموو بەڵایەکانی هەر شکۆمەندین. دەیگوت، ئەوینی سۆفیانە ئەوەیە عاشق بگاتە ئاستی بڕێک لە سیفەتەکانی مەعشوق. ئەوەی سۆفییەکانی دیکە پێیان دەگوت مەستی، ئەو بێداری پێ دەگوت. بەستامی دەیگوت، سۆفی لە مەستیدا لە خالیقدا بزر دەبێت. بەڵام جونەید پێی وابوو باڵاترین حاڵ لێهاتن بێداربوونەوەیە لە مەستی وەجد. ئاخر ئامانج لەناوچوون نییە، مانەوەیە. ژیانێکی نوێیە بە کۆمەکی خوا و لەگەڵ خوادا. جونەیدیش وەک بایەزیدی بەستامی هەمیشە فیکری لای خوا بوو. لە خوایش دەپاڕایەوە هەموو ئەو شتانە لە نێو ببات کە لە زیکری خوا غافڵی دەکەن. جونەید دەیزانی ئەزموونی سۆفیگەرانە ملکەچی ڕێسا ئەقڵانی و زانستییەکان نییە و ئەو مەترسیدارە نهێنییەکانی بیروباوەڕی سۆفیگەری لای کەسانێک باس بکەیت کە ئەهلی کارەکە نەبن. سەلەفییەکان چونکە ئەهلی ئەو ئیشە نین، هەمیشە بە چاوی گومانەوە سەیری ڕەوتاری سۆفییەکان دەکەن. بۆیە جونەید نهێنی ئەوین و بەیەکبوونی لای وان نەدەدرکاند. جونەید مەبەستی خۆی ڕاستەوخۆ دەرنەدەبڕی، سوودی لە کینایە و ئاماژە دەبینی. کینایە ئەوەیە وشەیەک دەڵێیت و مەبەستت مانا ڕاستەقینەکەی نییە. مەبەست شتێکی دیکەیە کە پەیوەندی بە مانا ڕاستەقینەکەیەوە هەیە. بۆیە ئەوی ئەهلی سۆفیگەری نەبوایە لە مانا شارەوەکان حاڵی نەدەبوو. ڕوەیم کە دۆستی نزیکی جونەید بوو دەیگوت، بڕوام بەو بەڵێنەی خوا هەیە کە پشتی بەندەی خۆی بەرنادات، بەڵام بڕوام بەو تەوەکولە نییە هیچ کارێک نەکەیت و تەنانەت بۆ دابینکردنی بژێویش پشت بە خوا ببەستیت. ئەبو حوسەینی نوری، 907 ی زاینی کۆچی دوایی کردووە، کە ساڵانێک لە ڕەققە ژیاوە و دواتر گەڕاوەتەوە بەغدا. ئەویش یەکێکە لەوانەی لەبارەی لەنێوچوون لەناو خۆشەویستیدا قسەی هەبووە لای نوری، خۆشەویستی ڕاستەقینە لە دڵسۆزیدا چڕ دەبێتەوە و فوقریش ئەوەیە ئەوانی دیکە پێش خۆمان بخەین. تەنیا لەبەر ئەوەی گوتبووی عاشقی خوام، ئەهلی سەلەف کە بەد لە ئیشق حاڵی دەبن، کافراندبوویان. عاشقبوونی خوا ئەوەیە سۆفی دەبێت بە عەدەم، ئاخر لەنێو ئیشقی خوادا دەتوێتەوە و بزر دەبێت. لای نوری باران ڕەمزە بۆ کاری خوا، ئیدی یان باخی دڵ دەبوژێنێتەوە یان وێرانی دەکات. لای ئەو باران دوو جۆرە، یان بەزەیی و سۆزە یان دەرد و بەڵایە. جۆری یەکەمیان بروسکەی گەورەی خوایە لە دڵی تۆبەکاراندا. تیشکی تامەزرۆییە لە دڵی زاهیداندا، موچڕکەی خۆڕاستکردنی عاشقە بە مەعشوق و سروەی دڵنیایە لە دەروونی عاریفاندا. جۆری دووەمیان زریانێکە بۆ تێکشکاندنی دڵی ئەوانەی هاوبەش بۆ خوا دەدۆزنەوە، بروسکەی غەزەبە، دڵی دووڕووان و ستەمکاران بە نیشانە دەگرێتەوە. نوری یەکێکە لەو شاعیرە سۆفیانەی لە بواری بەکارهێنانی مێتافۆر و ڕەمزدا دەستپێشخەری کردووە. سروەی بەیان ژیانبەخشە، لەوێدا مەبەستی لە سروەی بەیان مەعشوقە، یان بارانی دلۆڤانی دڵی مردوو وەئاگا دێنێتەوە. مەبەستی لە بارانی دلۆڤانی پەیامهێنە. حەلاج 858 تاکوو 922 زاینی، کە لە زینداندا دەبێت، دەروێشێک لێی دەپرسێت، خۆشەویستی چییە؟ وەها وەڵامی دەداتەوە، ئەمڕۆ دەیبینیت، سبەینێ دەیبینیت و دووسبەیش هەر دەیبینیت. ئیدی هەر ئەو ڕۆژە حەلاج دەکوژن، بۆ سبەی دەیسووتێنن، بۆ دووسبەی خۆڵەمێشەکەشی ڕۆ دەکەنە دیجلەوە. عەتار ئەم چیڕۆکەی گێڕاوەتەوە، کە نهێنییەکانی ژیان و ئەوین و مەرگی حەلاجی تێدا چڕ بووەتەوە. تراژیدیای مەرگی حەلاج ڕۆڵێکی گرنگی لە گەشەسەندنی سۆفیگەریدا هەبووە. ناوی بووە بە ڕەمزی خۆشەویستی، بە ڕەمزی یەکگرتن لەگەڵ خوادا و بە ڕەمزی درکاندنی نهێنی ئیشق کە هەڵەیەکە نابێت عاشق بیکات. حەلاج بەناوبانگترین سۆفییە کە هەم قەدەر ستەمی لێ کردووە، هەم خەڵکیش داڵئاسا بەربوونەتە جەستەی. ئەوە ئەو بوو بە بوێرییەکەیەوە کە عەقڵ نایبڕێت چارشێوی لەسەر ڕووی یەکێتی بوون لابرد. ئەو بۆچوونی زانای ئایینی ی پۆکۆکە کە پێی وابوو حەلاج وجودی بووە. لای ئۆگەست مۆلەر حەلاج بە نهێنی کریستیان بووە. تەنانەت هەندێک پێیان وابووە ئەو سۆفیە مەزنە لە ڕووی عەقڵیەوە ناساغ بووە. فۆن کریمەر ئەنالحەقی حەلاجی بردووەتەوە سەر. من بەراهمام کە لای هیندۆسەکان خاڵقی گەردوونە. شیعری حەلاج تەرخانە بۆ ستایشی خۆشەویستی خوای مەزن کە هەمیشە لە نێو دڵی ئینساندایە. بۆیە ئەو شاعیرە بە حەق شەهیدی ڕێی عیشقی خوا بوو. حەلاج لە هەرێمی فارس لەدایک بووە. لە واسیت و توستەری مەڵبەندی لۆکە ژیاوە و وەک باوکی هەلاجی کردووە. حەجی کردووە و لە مەککە ماوەتەوە، کە چووەتە بەغدا سەردانی جونەیدی کردووە، کە لە دەرگای داوە و جونەید پرسیویەتی ئەوە کێیە؟ گوتویەتی من حەقم، بەناوبانگترین دەربڕینی سۆفیانە، ئەو ئەنەلحەقەی حەلاجە. فیرعەون گوتویەتی، من خوای باڵای ئێوەم. ئیبلیس گوتویەتی، من لە ئادەم چاکترم. حەلاجیش گوتویەتی، من حەقم. ئەوە ڕەوا نییە گوتەکانی حەلاج کە عاشقی خوا بووە لەگەڵ قسەی فیرعەون یان شەیتان بەراورد بکرێت. وەڵامی سۆفیەکان بۆ ئەو بەراوردە ئەوەیە، فیرعەون کە خۆی بینی خوای بیرچووەوە، بەڵام حەلاج کە خوای ناسی خۆی بیرچووەوە. منەکەی فیرعەون پەیداکردنی هاوبەش بوو بۆ خوا، بەڵام منەکەی حەلاج زادەی داننان بوو بە خۆشەویستی خوادا. حەلاج لەگەڵ جونەید هەڵی نەکرد و بەغدای بەجێ هێشت و لە خوراسان گیرسایەوە. لەوێ چونکە وەک شارەزایەکی نهێنیەکانی دڵ و ڕوح دەرکەوت، ناویان نا حەلاجی نهێنیەکان. حەلاج بانگەشەی بۆ ئەوە دەکرد کە لەگەڵ خۆشەویستی خۆیدا کە خوایە یەکی گرتووە. ئەوەش تەنانەت لەلایەن لایەنگرانی ئەوینی ئیفلاتونیشەوە جێی بڕوا نەبوو. کێشەی حەلاج هەر پەیوەندی بە ئەوینی سۆفیانەوە نەبوو، ئەوەیش مەسەلەکەی ئاڵۆزتر کردبوو کە لەگەڵ نەسری قشوریدا. داوای فەرمانڕەوایەکی باشتر و سەرکردایەتیەکی دادپەروەرانەتریان دەکرد. ئەوانەی لە دەسەڵاتەوە نزیک بوون، ئیدی شیعە بوونایە یان سوننە، حەلاجیان بە سەرچاوەی مەترسی دەزانی کە هەوڵی بۆ ئەوە بوو پەرە بە لایەنی ڕۆحی ئینسان بدات و باسی لە دادپەروەری کۆمەڵایەتی دەکرد. ساڵی 912 ی زاینی، حەلاج دەستگیر دەکرێت، موقتەدیری خەلیفەی عەباسی و حامیدی وەزیری دەیانەوێ بە هەر نرخێک بووە بیکوژن. دوای دادگاییکردنێکی نادادپەروەرانە، بە تاوانی کافربوون بە کوشتن حوکم دەدرێت و لە 26 ی مارسی 922 دا فەرمانی کوشتنەکەی جێبەجێ دەکرێت. حەلاج بە دەستبەستراوی بە دەم گوتنەوەی شیعری سۆفیانەوە بەرەو گۆڕەپانی مەرگ بەڕێ دەکەوێت. لەوێ دوا نوێژ دەکات و دیسان هەست بە نهێنی یەکگرتنی نێوان عاشق و مەعشوق، یان مەخلوق و خالیق، دەکات، دەڵێن کە عەوام بەردبارانیان کردووە. شەبلی هاوڕێشی گوڵێکی تێ گرتووە، گوێی نەداوەتە بەردەکان، بەڵام بۆ گوڵەکە سڵەمیوەتەوە، وەک ئازاری پێ گەیشتبێت و بە شەبلی گوتووە، ئەوانی دیکە نازانن چی دەکەن، بەڵام تۆ نەدەبوو وا بکەیت. ئاخر هاوڕێ ئەگەر گوڵیشت تێ بگرێت، لە بەردی ناحەز ئازاری زیاترە. تەنانەت بە گوڵیش لە خۆشەویستەکەت مەدە. ڕەنگە ئەو گوتەیە لەو بەسەرهاتەی حەلاجەوە هاتبێت. عاشق بۆیە ڕێی خۆشەویستی دەگرێتە بەر تا لەنێو مەعشووقدا بزر ببێت. ئەوەیش لوتکەی بەیەکبوونە. کە عاشق باجەکەی بە خوێنی خۆی دەدات. ئەو دوا پەیامی حەلاج بوو. هەردوو دەست و هەردوو قاچی حەلاج دەبڕنەوە، لە سێدارەی دەدەن، سەری دەبڕن، ئینجا تەرمی لەتوپەتکراوی دەسوتێنن و خۆڵەکەوەکەی فڕێ دەدەنە ڕووباری دیجلەوە. حەلاج خۆی بۆ مەرگێکی وەها ئامادە کردبوو، خەوی بەوەوە دەبینی بە یەکجاری لەگەڵ خوای خۆیدا یەک بگرێت و، خۆی وتەنی لە ڕێی مردنیەوە بە ژیانی ئەبەدی بگات. کتێبی تەواسین کە پێدەچێت سەروەختی ساڵانی بەندینخانە خەریکی نووسینی بووبێت، لە هەشت بەش پێک دێت، هەر بەشێکی لە دوو تاسین، طا، سین، تاسین ئەو دوو حەرفەن کە لە دەستپێکی سوڕەتی مێروولە دان و ئاماژەن بۆ گەورەیی و شکۆمەندی خوا. لەو کتێبەدا حەلاج گەلێک باسی وڕوژاندووە، وەک، یەکگرتن لەگەڵ زاتی خوادا، مەسەلەی پێغەمبەرایەتی، دیالۆگی نێوان خوا و ئیبلیس، کە خوا داوا لە ئیبلیس دەکات کڕنووش بۆ ئادەم ببا، ئیبلیس لەو فەرمانەی خوا یاخی دەبێت، ئاخر سەرسام دەمێنێت لە نێوان ویستی خوادا کە هەم داوای لێ کردووە لە غەیری اللە کەسی دیکە نەپەرستێت و هەم ئەمریشی پێ دەکات کڕنووش بۆ ئادەم ببا. ئیبلیس دەڵێ، ئادەمت لە خۆڵ خوڵقاندووە و من لە نوور، ناکرێت نوور کڕنووش بۆ خۆڵ ببات، ئادەمیش مەخلوقە، من تەنیا سەجدە بۆ خالق دەبەم. هەموو تراژیدیای ئیبلیس لە بەیتە شیعرێکدا چڕ دەبێتەوە. بە دەست و پێی بەستراوەوە فڕێ درایە ئاوەوە، پێشیان گوت نابێت تەڕ ببیت. حەلاج گلەیی لە خوا نەکردووە. ئەوە نییە دەڵێت ئێمە دوو گیانین لە یەک جەستەدا. بە پێچەوانەی ئەوانەوە کە گوتوویانە. ئێمە گیانێکین لە دوو جەستەدا. حەلاج باسی ئەوە دەکات کە تیشکی خوای بینیوە، وەک پەپوولە بەو تیشکە سووتاوە و لەناو تیشکی ئەوینی خوادا بزر بووە. کە حەلاج پێی وابێت دوای توانەوە لە زەریای ئیشقی خوادا، لەگەڵیدا یەکی گرتووە، ئیدی چۆن گلەیی لە خوا دەکا؟ ئاخر ئەگەر سەرچاوەی بەڵا خوا بێ، چۆن هانای بۆ دەبات؟ چۆن لە ناو ئەوینیدا دەتوێتەوە؟ ئاخر چۆن دەرد بە دەرد چارەسەر دەکرێت؟ بە چاوی دڵ بینیم خوای خۆم، گوتم تۆ کێی؟ فەرمووی من تۆم. کەسێک کە ئەو شیعرەی بۆ خوا گوتبێت، ڕێی تێ ناچێت گلەیی لێ بکا. لە کتێبی تەواسیندا حەلاج دەڵێ، خوا کەسێکی نەخولقاندووە هێندەی محەممەد لە کنی خۆشەویست بووبێت. چی زانست هەیە؟ دڵۆپێکە لە زەریای زانینی محەممەد. چی حیکمەتە؟ مشتێکە لە ڕووباری حیکمەتی ئەو. چی زەمەن هەیە؟ سەعاتێکە لە دەهری ئەو. حەلاج دەنووسێت، کە پەپوولە لە ئاگر نزیک دەبێتەوە، دەسووتێت و ئیدی پەیدا نابێتەوە. بەوە دەگاتە کڕووکی حەقیقەت. ئەو وێنەیە کە باسی چارەنووسی عاشقی ڕاستەقینە دەکا، چەندان جار لە شیعری گەلانی خۆرهەڵاتی و خۆرئاواییشدا پاتە بووتەوە. حەلاجێک کە عاشقی تیشکی جوانی خوا بووە و ئەوەیش بۆچوونی بووە لەسەر پەیامهێن. ئەی بۆچی کافراندیان و کوشتیان؟ چونکە بە درێژایی دیرۆکی ئیسلام دەسەڵاتدارانی ستەمکار شمشێری شەریعەتیان بۆ پەڕاندنی ملی حەقیقەت وەگەڕ خستووە. 14 ی ئایاری 2016 هەولێر. بەشی حەفتەم. خودایە لە جەلادەکانم ببورە. ئاخر نازانن چی دەکەن. ئاخر توانای ئەوەیان نییە ڕەوا لە ناڕەوا جودا بکەنەوە. مەسیح. خودایە لە بکوژەکانم خۆش ببە. ئاخر ئەگەر ئەوەی منت پێ ئاشنا کردووە پیشانی ئەوانیشت دابا نەیاندەکوشتم. حەلاج. شیعری مەنسووری حەلاج دەربڕی تامەزرۆیی سۆفییە بۆ سووتان بە گڕی ئیشقی خوا. زمانەکەی نە ئاسانە نە تەمومژاوی و ئاڵۆز. زمانی ئەویندارێکی ڕاستگۆیە کە وشەکانی خۆڕسکانە لە ناخیەوە هەڵدەقوڵێن. ژنی پاکیزە، مەلی ڕۆح، جامی مەی و مەستی لە کن حەلاج ڕەمزن. هیچیان بە مانا قامووسییەکەیان بەکار نەهێنراون. هەندێک جار گەمە بە مانای شاراوەی حەرفەکانی ئەلفوبێ دەکات و، هەمیشە بەڵام بە ڕێی جیاواز و هەر جارەی بە جۆرێک پێمان دەڵێ خوا لە هەموو جێیەک و لە نێو هەموو خوڵقاوێکدا بوونی هەیە. کە ئەو خەڵکە هەستی پێ ناکەن، زادەی ئەوەیە نابیست و نابینا و کاڵفامن. خوا لە حەلاجەوە نزیکە، بۆیە لە ئاسمان بۆی ناگەڕێیت. ئەوە نییە ڕووی دەمی لە خالیقە و دەڵێ. تۆ بە نێوان پەڕەی دڵم و دڵمدا تێدەپەڕیت، وەک تێپەڕبوونی فرمێسکم بە نێوانی پێلووی چاوم و چاومدا. حەلاج لەگەڵ ئەوەدا بووە لە بڕی هەندێک ئەرکی ئایینی کاری دیکە بکرێت کە زۆر جار قازانجیان زیاترە. بۆ نموونە لە بڕی بەجێگەیاندنی حەج، کۆمەکی هەژاران، پیران، خاوەن پێویستی تایبەت و منداڵانی بێ سەرپەرشتیار بکرێت. بەڵام ئەوسا ئەو جۆرە بۆچوونانە لەلایەن پیاوانی ئایینەوە ڕەت دەکرانەوە، هەندێک لە شەتەحاتی حەلاج بە زمانێکی ڕۆژانە گوتراون، وەک، پشت بە لێبوردەیی خوا مەبەستە، بەڵام نائومێدیش مەبە لێی. هەبوونی خوا بۆ کەس مەسەلمێنە، بەڵام نکوڵیش لە بوونی مەکە. لای حەلاج خۆشویستنی خوا نە ملکەچی ڕەها بووە، نە لە پێناوی پاداشتدا بووە. عیشقێکی گەرموگوڕ و ئەوینێکی خۆڕسک بووە. من حەقم کە دواتر بە من خودام لێکدرایەوە، وای کرد سۆفیەکان حەلاج بە کەسێکی وجودی لە قەڵەم بدەن. وجودی بەو مانایە کەسێک بڕوای بە یەکبوونی هەموو مەوجودەکان هەبێ. بەڵام ڕاستیەکەی حەلاج بڕوای بە باڵایی ڕەهای خوا هەبوو. وای بۆ دەچوو پێش ئەوەی هیچ ڕووی دابێ، پێش ئەوەی ئادەم خوڵقاوبێ، خوا هەبووە. بۆیە زاتی ئەزەلی خوا لەگەڵ زاتی هیچ ئینسانێکدا یەک ناگرێ. ئیللا لە هەندێ چرکەساتی دەگمەندا نەبێ، تەنیا هەر ئەو چرکەساتە دەگمەنانەیش سۆفی دەتوانێ بڵێ من حەقم. هەندێک وای بۆ دەچن حەلاج لەژێر کاریگەری باوەڕی حلولی مەسیحدا بووە، بەڵام ڕاستیەکەی دونیابینیەکی تایبەت بە خۆی هەبووە و بە هەڵەدا دەچن ئەگەر بیبەنەوە سەر ئەم یان ئەو سەرچاوە. وەلی کەسێکە ئازاری هەموو دونیای داوە بە کۆڵیدا و بە ناهەق دەکوژرێ. وەک فەریادڕەس و سەبووری بەخشە گەورەکەیە. وەلی سکاڵایەکە لە دژی دونیا. تەنیا هەبوونی وەلی سووکایەتیکردنە بە ستەمکاران. وەلی بە مەرگی خۆی هەم جەللادەکانی دەهێنێتە لەرزین و هەم هیوا و خۆشەویستی بەرز ڕادەگرێ. ئەوە پێناسەی ئیمیل دەرمەنگهامە بۆ وەلی. کە پڕ بە پێستی حەلاجە. وەلی کەسێکە مەرگی کاریگەرترە لە ژیانی. کەسێکە نەمر. ئەبو عەلائی مەعاری دوای سەد ساڵ لە کوشتنی حەلاج گوتویەتی ئێستاش کەسانێک هەن لە کەناری دیجلە چاوەڕێی گەڕانەوەی دەکەن. هەیە پێیان وایە حەلاج نەگەیشتە ئامانجی خۆی. چونکە نهێنی ئەوینی درکان. هەر ئەوانە پێی دەڵێن مەنجەڵە ئاوێک بوو لەسەر ئاگر، بەر لەوەی ئاوەکەی بکوڵێ کەوتە گیزەگیز. ئاخر ئاو کە کوڵا ئیدی کەڕ دەبێ. لای ئەوانە هەڵەی کوشندەی حەلاج ئەوە بوو بڕوای بە یەکێتی نێوان لاهوت و ناسوت هەبوو. کە حەلاج دەستگیرەکرێ هەندێک لە شوێنکەوتوانی بۆ ئێران هەڵدێن و لەوێ بۆچوونەکانی بڵاودەکەنەوە. ڕوزبەهانی شیرازی و فەریدەدینی عەتار ڕۆڵێکی گرنگیان لە بە زیندوویی ڕاگرتنی تێڕوانینەکانی حەلاجدا وازی کرد. لە بەرهەمی مەولانا جەلالەدینی ڕۆمیدا کە فارسی زمان بوو، گەلێک ئاماژە بۆ چارەنووسی مەنسووری حەلاج هەیە. مەولانا ئیشی لەسەر شیعر و گوتەی حەلاج کردووە. هەم لێی زیاد کردوون و هەم جوانتریشی کردوون. لای شاعیرانی سۆفی تورکی زمانیش چەندان جار هاواری بە یەکبوونی ئەنەلحەقی حەلاج پاتە دەبێتەوە. نەسیمی یەکێکە لەو شاعیرە سۆفیە تورکانەی خۆی بە حەلاجی دووەم دەزانێ و بەو پەڕی ئەمەکەوە شوێنپێی ئەوی هەڵگرتبوو تا وەک حەلاج 1417 لە حەلەب کوژرا و سووکایەتیش بە تەرمەکەی کرا. لە تێکستی شانۆنامەیەکی بە تورکی نووسراودا کە 1940 نمایش کراوە، مەنسووری حەلاج بە میراتگری فیکری زەردەشت لە قەڵەم دراوە. تراژیدیای حەلاج شانۆنامەیەکی شیعرییە. شاعیری نوێخوازی میسڕی سەلاح عەبدولسەبور نووسیویەتی. گەورە شاعیرانی عەرەبی وەکو عەبدولوەهاب بەیاتی و ئەدونیس بە شیعر حەلاجیان بەسەر کردووەتەوە. نووسەری ناسراوی کورد فوئاد مەجید میسڕی لە بارەی حەلاجەوە دەقێکی شانۆیی نووسیوە. دادگای ناوە و لە دوای ڕاپەڕینەوە نمایش کراوە. زوو زوو لە شیعری فارسیدا باس لە حەلاج وەک شەهیدی ڕێی ئەوینی خوا دەکرێت و بە گوڵێکی سوور دەچوێنرێت بە یەخەی سێدارەوە. هاواری ئەنەلحەقەکەی ئێستاش لە دڵی هەموو دەنکە گەلمێک و لە ناخی هەموو دڵۆپە ئاوێکدا هەیە. ئێستاش کە ساڵانە لە دەی موحەڕەمدا لە کەربەلا یادی شەهیدبوونی حوسەینی کوڕی ئیمامی عەلی دەکرێتەوە، حەلاج ئامادەیە. تا هەنووکەیش حەلاج لە شیعر و لە سترانی میللی گەلانی هیندستان و ئەفغانستان و پاکستاندا دەژی. لەو وڵاتانە حەلاج وەک شەهیدی خۆشەویستی ناوبانگی ڕۆیشتووە و ئێستاش دەنگی ئەو تەپڵی بەیەکبوونەی ئەو لێیدا لە گوێی سندی و بەنجابییەکاندا دەزرنگێتەوە. لە بەیت و قەول و شیعری ئێزیدیانیشدا بە ڕێز و خۆشەویستییەوە ناوی حەلاج دێ. ئەگەر بە دوای ڕێی ئەوینی ڕاستگۆیانەدا دەگەڕێی، بڕۆ لە مەنسوور بپرسە. لەسەر ئاستی دونیا حەلاج وەک ڕەمزی ئیشق ناسراوە. عیشقێکی حەقیقی کە بە تراژیدیا دوایی دێ. عیشقێکی مەترسیدار کە بە درکاندنی عاشق ژیانی لەدەست دەدا. حەلاج هاوزەمان شاهید و شەهیدیش بوو. خۆی شاهیدی لە خۆی نەدابا، نهێنی ئیشقی نەدرکاندبا، شەهید نەدەبوو. ئەو نهێنیەی لە دڵدایە هەواڵێک نییە لە هەموو سەکۆیەکەوە جاڕی بدەین، ئاخر درکاندنی ملپەڕاندنی بەدواوەیە. ئاخر مەرگ تاقە هەواری ئەوانەیە پەردە لە ڕووی نهێنی ئەوین دادەماڵن. حەلاج ئەو ڕاستیانەی دەزانی، بەڵام پێی وابوو ئەوی بە شەوقی حەق سەرخۆش ببێ، سڵ ناکاتەوە لە درکاندنی نهێنی ئیشق. بۆچی پیاوانی ئایین لە دژی حەلاج وەستانەوە؟ چونکە خۆی ڕاستەوخۆ و. بێ ئەوەی حەوجەی بە پردی ئەوان هەبێت بەرەو هەواری خوای خۆی بەڕێ کەوت. لە ڕوانگەی محەممەد ئیقبالەوە 1877 تاکو 1938، وەک لە جاویدنامەدا درکاندوویەتی، حەلاج هەم ڕەمزی خۆشەویستی بووە و هەم نموونەی باڵای هەموو موسڵمانێکی ئازاد. لایەنێکی هەرە گەشی ژیانی حەلاج ئەوە بوو سەنگەری ستەملێکراوانی هەڵبژاردبوو، داوای دادپەروەری کۆمەڵایەتی دەکرد و دڵی لای شۆڕشی زنجییەکان و ڕابوونی قەرمەتییەکان بوو. هەر بۆیەش دەسەڵات ڕقێکی هێندە ئەستووری لێ هەڵگرتبوو، ئیبن عەتا و شەبلی، 861 تاکو 945 زاینی، دوو هاوڕێی هەرە نزیکی حەلاج دەبن، یەکەمیان باجی ئەو هاوڕێیەتیە بە ژیانی خۆی دەدات، دووەمیان 23 ساڵ لە دوای مەرگی حەلاجیش دەژی و گەلێک گوتەی لە دوا بەجێ دەمێنێت، وەک شەبلی پیاوێک دەبینێت بۆ مەرگی دڵبەرەکەی دەگری. پێی دەڵێ، هەی بەستەزمان، بۆچی کەسێکت خۆش دەوێت کە دەمرێت؟ شەبلی یەکێک دەبێت لەو عاریفانەی عەتار گوتەنی، وەک بەهار وان، هەوریان گرمەی دێت و دەبارێت، چرۆیان دەپشکوێ، مەلیان دەخوێنێ، ئاخر حاڵی عاریفیش وایە، چاوی فرمێسک دەڕێژێ، دەمی بە خەندەیە، دڵی دەگڕێت و. سەرقاڵی زیکری ناوی خۆشەویستەکەیەتی. شەبلی کە دەیگوت، ئەگەر خۆت ئەمرت پێ نەکردبام، لەگەڵ ناوی تۆدا ناوی کەسی دیکەم نەدەهێنا. مەبەستی ئەوە بوو لەسەر خواستی خوا نەبوایە، ناوی پەیامهێنیشی نەدەهێنا. شەبلی پێی وابوو ئەوی بیر لە جوبریل و میکایل بکاتەوە، وەک هاوبەش بۆ خوا پەیداکردن وایە و پێی کافر دەبێ. چونکە. لە پەیوەندی نێوان بەندە و خوای خۆیدا جێی فریشتە نابێتەوە، چونکە لە ئیشقدا کەس هاوبەشی ئاشق و مەعشوق نییە. وەک ڕوزبەهانی بەقلی دەیگێڕێتەوە، شەبلی بە موریدەکانی دەگوت، بڕۆن کاری خۆتان بکەن، لە هەر کوێ بن من لەگەڵتاندام و بە کۆمەکی خوا کە لە تەکیدا یەکم گرتووە دەتانپارێزم. شەبلی بەو جۆرە بڕوای شوێنکەوتوانی دەگەشاندەوە و ورەیانی بەرز دەیڕادەگرت. شەبلی یەکێک لە سۆفییەکانی هاوڕێی فڕێ دابووە دیجلەوە و پێی گوتبوو، بڕۆ ئەگەر پیاو چاک بیت وەک مووسا ڕزگارت دەبێت، ئەگەر نا وەک فیرعەونت بەسەر دێ. بەلای شەبلییەوە ئەوە کارێکی ئاسان بوو. پشکۆی گەش بە دەست لە ئاگر دەربهێنیت. دەستی بۆ پشکۆ دەبرد بێ ئەوەی پەنجەی بسووتێت و دەیگوت، عاریف تەنیا بە ئاگری خۆشەویستی دەسووتێت، ئاگری دیکە لە ئاستی سۆفی بە فەرمانی خوا سارد دەبێتەوە و زیانی نابێ. قلنا یا نار کونی بردا و سلاما علی ابراهیم. الانبیاء ئایەتی 69. وەک چۆن کە نەمرود ئیبراهیمی فڕێدایە ناو ئاگرەوە نەسووتا، شەبلیش دەیگوت ئاگر ناتوانێت تاڵە موویەکی جەستەی من بسووتێنێ، ئاخر پێی وابوو بە نووری خوا چواردەوری گیراوە، ئاخی ئاگریش بەرگەی نووری خوا ناگرێ و دەکوژێتەوە. سۆفی پێی وایە ئەوی بگاتە ئەو پلەیەی لە کن خوا خۆشەویست بێت، ئیدی گوێ ناداتە ئاگر یا مەرگ. نەفەری کە 965 زاینی کۆچی دوایی کردووە، پێی وابوو بە حاڵێک گەیشتووە لەگەڵ خوای خۆیدا دەکەوێتە دیالۆگەوە و ئیلهامی نووسینی لە خواوە بۆ دێ. ئەم جۆرە دیالۆگەی نێوان ئینسان و خوا لای سۆفییەکان شتێکی سەیر نییە. وەک نموونە عاریفی هیندی، خواجە میرداردیش کە لە سەدەی هەژدەیەمدا ژیاوە، هەمان بۆچوونی هەبووە. نەفەری دەیگوت، عاریف کە لە هەموو پەردەکانی نێوان خۆی و خوا دەرباز دەبێ، ئیدی لە ئەوینی خوادا دەتوێتەوە و بزر دەبێ. نەفەری پێی وابوو وەک مەحاڵ وایە سۆفی بتوانێ تەعبیر لە تەواوی ئەزموونی خۆی بکا، بۆیە دەیگوت، تا ئاسۆی بینین بەرینتر بێ، توانای دەربڕین تەنگتر دەبێتەوە. ئەی بەندەی من هیچ مەڵێ، ئەوی بە من بگا هیچی پێ نامێنێت بۆ گوتن، کە ئەوە پەیامی خوایە بۆ سۆفی. وەک نەفەری گوتووەتی ئەدی سۆفی چۆن زیکری خوا بکا؟ لە وەڵامدا نەفەری باسی پەردەی مەعریفەت دەکا کە. کە هەرچەندە تەنک و ناسکە، بەڵام لێ ناگەڕێ پەیوەندی لە نێوان خالق و مەخلوقدا چێ ببێت. خوا هەمیشە بە چاوی خۆشەویستیەکی نەگۆڕەوە سەرنجی بەندەی خۆی دەدا. ئەوە لای نەفەری یەقین بوو. 25 ی ئایاری 2016 هەولێر. بەشی هەشتەم. ئەوانەی خۆیان بە سۆفی زانیبا، وایان هەست دەکرد دەچنەوە سەر بنەماڵەی پەیامهێن، با شیعەش نەبوونایە. لای سۆفیەکان عەلی پایەیەکی بڵندی هەیە و بە ڕێزەوە سەیری وەچەکانی لە فاتیمەی کیژی محەمەد دەکەن. لە مێژە لە خەیاڵدانی میللیدا ئەوە چەسپاوە. ئەوانەی بچنەوە سەر خانەوادەی پەیامهێن کەسانی پیرۆزن و سەرچاوەی فەرن. شیعەگەری و سۆفیگەری کە نزیکەی لە هەمان سەردەمدا سەریان هەڵداوە، لایەنی هاوبەش لە نێوانیاندا هەیە و هەندێک بۆچوونی سۆفییەکان زادەی لێکدانەوەی جەعفەری سادقن، 702 تاکو 765 زاینی، بۆ قورئان کە یەکێکە لە دوانزە ئیمامەکەی شیعە. سۆفی بۆیە گوێ بە سەرکۆنەی سەرکۆنەکار نادا، چونکە خاوەنی نەفسێکی سەرکۆنەکار یان ویژدانێکی زیندووە کە ڕێی ڕاستی پیشان دەدا. ڕێیەک بەرەو لای خوای دەبات. ئەبو حەسەنی خەرقانی، 963 تاکو 1033 زاینی، دەیگوت، ڕۆحم نادەمە دەست فریشتەی مەرگ. خوا ڕۆحی پێ بەخشیوم هەر بەویشی دەدەمەوە. ڕێی گەشتن بە خوا بە کۆمەڵێک وێستگەدا تێپەڕ دەبێ، لەوانە، هەژاری، پشتکردنە خۆشیەکانی دونیا، ئارامگرتن، سوپاس و پێزانین، خۆشەویستی و تامەزرۆیی. ڕێگەی گەشتن بە خوا ڕێگەیەکە وەک غەزالی باسی کردووە. کۆتایی نییە. هەمیشە ئاسۆی نوێ بە ڕووی سۆفیدا دەکاتەوە. سۆفی عاشقێکە بایەخ بە مانا حەرفی و دەرەکیەکەی شەریعەت نادا. مانا ناوەکی و قووڵەکەی ڕەچاو دەکات و تەنیا ئەو کاتە ڕۆحی تینووی تێر ئاو دەبێت کە بە دیداری خۆشەویستەکەی کە خوایە شاد دەبێ. تەریقەت لقێکە سەر بە درەختی شەریعەت. ڕێچکەیەکە بە ڕێگەی بەرینی شەریعەتەوە گرێ دراوە و سۆفی بەرەو لای حەقیقەت دەبات کە خودایە. ئەو سێ کوچکەی شەریعەت و تەریقەت و حەقیقەتە لای سۆفیە مەسیحیەکان خۆ تەرخان کردن بۆ خوا و بینین و ئاشکرابوونە. تەریقەت ڕێیەکی ڕاست نابێت ئەگەر لە شەریعەتەوە نەهاتبێ. سۆفی ڕێبواری ڕێیەکی دوور و سەختە، بە چەندان وێستگەدا ڕەت دەبێت و وەختێکی زۆری پێ دەچێ، ئەوسا دەگاتە هەواری حەقیقەت کە ناسینی خوای تاک و تەنیایە و یەکگرتنە لەگەڵیدا، یان بزربوونە تێیدا. دەڵێن پەیامهێن گوتوویەتی، شەریعەت گوتاری منە، تەریقەت کرداری منە و حەقیقەتیش حاڵی منە. پەیوەندییەکی پتەو لە نێوان شەریعەت و تەریقەت و حەقیقەتدا هەیە. شەریعەت بەبێ حەقیقەت دووڕووییە، حەقیقەتیش بەبێ شەریعەت درۆ و دەلەسەیە. لە شایەتوماندا هەم حەقیقەت هەیە هەم شەریعەتیش. بێجگە لە اللە هیچ خوایەکی دیکە نییە. ئەوە حەقیقەتە. محەمەد پەیامهێنی خوایە. ئەوە شەریعەتە. ئەوی ئینکاری حەقیقەت کە بوونی زاتی خوایە بکات کافرە، ئەویشی محەمەد بە پەیامهێنی خوا نەزانێ زەندیقە. مەعریفەتیش لای سۆفی هەر بە مانای حەقیقەت دێ. شەریعەت ئەوەی هی تۆیە هی تۆیە، ئەوەی هی منە هی منە. تەریقەت ئەوەی هی تۆیە هی تۆیە، ئەوەی هی منیشە هی تۆیە. مەعریفەت، نە من هیچم هەیە نە تۆ. لای سۆفییەکانی تورکیا وەها پێناسەی ئەو سێ چەمکە دەکرێت و لە حاڵەتی مەعریفەتدا جیاوازی لە نێوان هی من و هی تۆدا نامێنێ. ئاخر لە زەریای ئەوینی زاتی خودای تاک و تەنیادا جیاوازییەکان بزر دەبن. حاڵ. خوا دەیخاتە دڵی بەندەی خۆیەوە بێ ئەوەی بەندە بتوانێ ڕەتی بکاتەوە یان کە ڕۆیشت بتوانێ بیگەڕێنێتەوە، بەڵام مەقام حاڵێکی مەیلە و جێگیرە. ئینسان بە مەیلی خۆی پێی دەگات. حاڵ دیاری خوایە بۆ بەندە، بەڵام مەقام زادەی کردەوەی ئینسانە. حاڵ بە مانای نەشوە و وەجدیش دێت، کە مەست بوونە بە شەرابی ئەوینی خودا، ڕێبواری ڕێی تەریقەت، بە زوهد و ئاکاری باش بە مەقامەکان دەگات. هەر مەقامێک ئەرک و سرووتی تایبەتی بە خۆی هەیە. هی ترس جیاوازە لە هی پەشیمانی، مورید تا هەموو ئەرکەکانی مەقامێک جێبەجێ نەکات، ناچێتە نێو مەقامێکی دیکەوە. حاڵ بە پێی مەقام دەگۆڕێ. ئاخر هەر مەقامە و حاڵی تایبەت بە خۆی هەیە. لای زوو ئەلنوون مەقامەکان بریتین لە، بڕوا، ترس، گوێڕایەڵی، تکا، خۆشەویستی، ئازار و تەوەکول، بەڵام لای یەحیای کوڕی مەعاز بەم جۆرەن، تۆبە، زوهد، ڕەزا، ترس، تامەزرۆیی، خۆشەویستی و مەعریفەت. هەموو مریدێک ڕێبەرێکی هەیە ڕێی ڕاستی پیشان دەدا. لەم مەقامەوە بۆ ئەو مەقامی دەگوێزێتەوە و ڕێی بەرەو ئامانجی بۆ دیاری دەکات. ئەوەی کە پەیامهێن گوتوویەتی ئایین ئامۆژگارییە، لای سۆفییەکان گوتەیەکی شیرینە، چونکە پێیان وایە چاودێریکردنی بەردەوامی مورید مەرجێکی بەرەو پێشەوە چوونیەتی و ڕۆڵی پیری تەریقەت لای موریدەکەی وەک ڕۆڵی پەیامهێن وایە لای قەومەکەی. پیری تەریقەت کە ڕۆحی مورید بۆ بەرگەگرتنی دژوارییەکان پەروەردە دەکا، گەلێک جار دڵڕەقانە هەڵسوکەوتی لەگەڵدا دەکا، وەک نموونە دەشێت دەرگای لێ نەکاتەوە و لەبەر قاپیدا چەندان ڕۆژ لە چاوەڕوانیدا ڕایبگرێت. مەربووتە حەیاتم بە سولەیمانی و خاکی، خۆزگەم بە سەگی قاپیەکەی ئەحمەدی کاکی، شێخ ڕەزا. قوربانی کەسێ بم کە قوربانی نەبی بێ، وەک بەندە سەگی دەرگەی شاهی عەرەبی بێ، بێخود. لەو جۆرە شیعرە لە ئەدەبی کلاسیکیدا نموونەیان زۆرە کە لەسەر زاری موریدانەوە گوتراون. شێخ یان پیر موریدێک لە خۆی نزیک دەکاتەوە کە سێ ساڵێکی بە خزمەتی خەڵک و خواپەرستیەوە بەسەر بردبێت. دەشێت شێخ مورید ناچار بکا بچێت دەرۆزە بکا بۆ ئەوەی فێر ببێت بەرگەی سووکایەتی پێکردن بگرێت و کەسێکی سادەی لێ دەربچێ نەک بۆ دەستکەوتنی بڕێک پووڵ یان بینێرێت بۆ پاکژکردنەوەی ئاودەستی مزگەوت کە سۆفی سەوز دەپۆشێت ئاماژەیە بۆ ئەوەی پلەیەکی باڵای هەیە. مورید دوای سێ ساڵ لە گوێڕایەڵی بۆ شێخ ئەوسا مافی پۆشینی خەرقەی هەیە کە نیشانەیەکە سۆفی پێی دەناسرێتەوە. وەک چۆن دایک بە شیری مەمکەکانی منداڵ بەخێو دەکا، شێخیش بە خۆراکی ڕۆحی مورید پەروەردە دەکا. سۆفییەکان ئارەزوومەندانە ملکەچی دەسەڵاتی ڕەهای شێخ دەبن و پێیان وایە شەیتان شێخی کەسێکە، شێخی نەبێ. هەندێ جار کە شەیتان دەیەوێ مورید لە ڕاستەڕێ لابدا، ئەوە ئەرکی شێخە مورید ئاگادار بکاتەوە. مەولانا گوتویەتی، ئەوی دەلیل شک نەبات ماوەی دوو ڕۆژە ڕێ بە 200 ساڵ دەبڕێ. دەشێت ئینسان سەدان کتێب بخوێنێتەوە بەڵام ئەگەر شێخ شک نەبا هیچ بە هیچ ناکا. ئەوە شێخە کۆمەکی سۆفی دەکات تا لە ڕووی ڕۆحیەوە بەرەو باڵایی هەڵبکشێت. لە 40 ڕۆژەکەی خەڵوەتدا کە لای سۆفیەکان بایەخێکی زۆری هەیە، شێخ سات بە سات ئاگای لە سۆفیە. ئەوە شێخە کە خەونەکانی سۆفی لێک دەداتەوە، فیکری دەخوێنێتەوە، گوێی لە هەموو چرپەیەکی دەبێت و لە هەست و نەستی تێدەگات. بۆیە گوتویانە سۆفی دەبێت ئەوەندە گوێڕایەڵی شێخ بێت وەک گوێڕایەڵی مردوو بۆ مردووشۆر. غەزالی پێی وابووە سۆفی دەبێت بەبێ چەند و چوون هەمیشە ملکەچی شێخ بێت، تەنانەت ئەگەر شێخ بە هەڵەیشدا چووبێت. با شێخ بە هەڵەیشدا چووبێت، ئەوسایش قازانجی هەڵەی شێخ لە قازانجی ڕاستی سۆفی زیاترە. ئەوە گوتەیەکی غەزالییە، ئەم بۆچوونە لەوەوە هاتووە کە تەنیا شێخ دەروونی سۆفی دەخوێنێتەوە و دەتوانێت چارەسەری دەردەکانی بکات. ئەوە ئەرکێکی ئایینییە کە مورید سەردانی شێخ بکات و ئەوە مایەی شانازییە بۆی کە چانسی ئەوەی هەبێت خزمەتی شێخ بکا. مورید بە سەرپەرشتی شێخ گەشە دەکات و درێژە بە تەریقەت دەدا. ئاخر ئەوە تەنیا شێخە ئاگاداری حاڵە ڕۆحییەکانی موریدە. شێخ دەروونناسێکی لێهاتووە. شارەزای توانای شوێنکەوتووانی خۆیەتی و دەزانێ لەگەڵ هەر یەکێکیاندا چۆن هەڵسوکەوت دەکا. شێخ دەزانێ کە خەڵوەتی 40 ڕۆژە دەشێت بۆ ئەم موریدە بەسوود بێت و بۆ ئەوی دیکە بە زیان بگەڕێتەوە. ئاخر ئەوی بۆ خەڵوەت ئامادە نەبێ، لەبڕی ئەوەی خەیاڵی هەڵبکشێت بۆ لای خوا، بیر لە خۆی دەکاتەوە. شێخ دەزانێ هەندێک مورید سوود لە هاوڕێیەتی کەسانی چاک دەبینن نەک لە خەڵوەتی 40 ڕۆژە. پێویستە لە ڕوانگەی موریدەوە ژووری تاریکی خەڵوەت لە قەبر و خەرقە لە کفن بچێ. ڕێگەی سۆفی وەک پەیژەیەک وایە ڕووەو ئاسمان، ڕێبواری ئەو ڕێیە پێویستی بە ئارامگرتنێکی بێ سنوور هەیە. دەشێت سۆفی لە ڕێی جەزبەوە بگاتە حاڵەتی وەجد و ویساڵی یەکجارەکی و لە خودی زاتی خودادا بزر ببێ. مەجزوب کە مانای شێت دێت، لە جەزبەوە هاتووە. ئاخر لە حاڵی وادا دەشێت سۆفی بە زەبری شۆکی کەشف، دەرکەوتنی خوا وەک لە میعراجدا هەیە، عەقڵ لە دەست بدا. وەک چۆن کارمەندێک ئەگەر ئیشەکانی بە دروستی بەجێ بگەیەنێ، ناو بە ناو پلەی بڵند دەکرێتەوە، هەمان ڕێسا سۆفیش دەگرێتەوە. مەرج نییە سۆفی ئیللا ڕاستەوخۆ لە ڕێی پیرێکەوە چاودێری بکرێ، دەشێت وەلییەکی کۆچکردووش هەمان ڕۆڵ ببینێ. ئاخر وەلییەکانی خوا نامرن. ئەوە ڕۆحی زیندووی بایەزیدی بەستامی بوو ڕوێنوێنیی خەرقانی دەکرد و ئەو ڕۆحی گەشی حەلاج بوو ئیلهامی بە عەتار دەبەخشی. نەقشبەندیەکان بۆ بەهێزکردنی ئەزموونی سۆفیانەی خۆیان، زۆر جار کۆمەک لە ڕۆحی پاکژی شێخە مەزنە کۆچکردووەکانەوە وەردەگرن. دەشێت سۆفی ڕێنوێنی لە خدری زیندەوە وەربگرێ. خدر کە ئاوی ژیانی نۆشیوە، ئاگای لە ڕێبواران دەبێت، لە مەترسی دەیانپارێزێت، وەڵامی پرسیارەکانیان دەداتەوە و تەنانەت خەرقەیشیان پێ دەبەخشێت. ئیبن عەرەبی 1164 تاکو 1240 کە ئوستادی سۆفیگەری بوو، کە بە شێخی هەرە گەورە ناوی ڕۆیشتبوو، کە خوا خۆی نیشان دابوو، دەیگوت، من خەرقەم لە خدر وەرگرتووە. سەفەری ڕێبواری ڕێی سۆفیگەری سەفەرێکی درێژ و سەختە، بەڵام ئەوی مکوڕ بێت لەسەر جیهادی ناوەکی و بە ناوی خوا دەست پێ بکا، پێی دەگات. ئەوە هەڵەیە و ستەمیشە سۆفی بە مولحید لە قەڵەم بدرێ. ئاخر سۆفی کەسێکی خواناسە، لە شەریعەت لانادات و ئەرکە ئاینیەکانی جێبەجێ دەکات. سۆفی هەیە چەندان جار حەجی کردووە، هەرچەندە لەوە دڵنیا بووە ئەو کورسیەی خوا لەسەری ڕۆدەنیشێت لە کەعبەی لە بەرد چێکراو نییە، لە نێو دڵی نەرم و ناسکی بەندەی ڕاستگۆدایە. هەرچەندە شاعیری سۆفی تورک، یونس ئەمرە 1240 تاکو 1321 زاینی، گوتوویەتی، ئەگەر لە دوای خوا وێڵیت لە نێو دڵتدا بۆی بگەڕێ، ئاخر ئەو نە لە قودسە نە لە مەککە. بەڵام سۆفیان لە مەککە یەکدیان دیتووە، گوتوبێژیان کردووە و تەنانەت هەندێکیان لەوێ ئیلهامیان بۆ هاتووە و بە کەشف گەیشتوون. سۆفی خوێندنی قورئانی بە ئەرکی خۆی زانیوە و هەمووشی لەبەر کردووە. ئاخر گوتەی خوا سەرچاوەیەکی لە وشکبوون نەهاتووە و ڕۆح بەرەو بەرزایی دەبات. ئاخر ئیمامی عەلی گوتەنی، خوا لە قورئاندا خۆی پیشانی بەندەی خۆی دەدات. سۆفیەکان کێشەی دۆزەخ و بەهەشتیان نەبوو. بەڵام دەیانزانی ئەگەر ئیشی باش بکەن بەرهەمی باشی دەبێت، بۆیە بە گوتەیەکی پەیامهێن زۆر سەرسام بوون کە دەڵێت، ئەم دونیا کێڵگەی ئەو دونیایە. ئاخر ئەوی لەم دونیا دڕک بچێنێت مەحاڵە لەو دونیا گوڵ بدروێتەوە. 22 ی شەشی 2016. بەشی نۆیەم. ئەگەر ناتوانیت حەق بڵێیت، چەپڵە بۆ ناحەق لێ مەدە. سەرەتای ڕێ تۆبەکردنە. لەو وێستگەیەدا ڕێبواری ڕێی تەریقەت هەم خۆی لە گوناه و هەڵە بەدوور دەگرێت و هەم تەرکی دونیایش دەکات. ئەم بڕیاردانی تۆبەکردنە دەشێت زادەی بینینی خەونێک یان خوێندنەوەی ئایەتێک بێ. هەیە بە کاریگەری کەسێک بڕیاری تۆبەکردن دەدات و هەیشە بە زەبری گوتەیەک. سۆفی بۆچی پشت دەکاتە دونیا؟ چونکە دونیا لە سەرەڕێی ئەوانەدا کە بەرەو لای خوا بەڕێوەن وەک تەڵە وایە. جامی گوتوویەتی، دونیا زبڵخانەیە، ئەوی خۆی لێ لانەدا لە سەگ کەمترە. ئاخر سەگ بەشی خۆی لێ دەبات و دەڕوات، بەڵام ئەو کەسەی دڵی بە دونیا خۆش بێت دەستی لێ هەڵناگرێ. سۆفییەکان زیاتر لەسەر دوایی هاتنی دونیا قسەیان کردووە وەک لە لایەنە خراپەکانی. ئاخر دونیا بەو هەموو بێ بایەخییەی خۆیشیەوە خودا خوڵقاندوویەتی. سۆفی کە دونیا بە هێند وەرناگرن، زادەی ئەوەیە دونیا ڕوو لە نەمانە و خوا هەر خۆی باقییە. لای سۆفی دونیای فانی بە بەراورد لەگەڵ مەزنی و سەرمەدی بوونی خوادا، بایەخی باڵە مێشوولەیەکیشی نییە. ئایا سۆفی کە تەرکی دونیای کرد، ئیدی گوناهەکانی خۆی بیر دەچێتەوە؟ سەهلی توستەری دەڵێ، سۆفی با تۆبەیشی کردبێ، گوناهەکانی خۆی لەبیر ناچێتەوە. ئاخر وەبیر خۆهێنانەوەی گوناهەکانمان، ڕۆحمان بەرەو باڵایی دەبەن. بەڵام جونەید پێی وابوو تۆبەکردنی ڕاستگۆیانە گوناه لە بیری مورید دەباتەوە. هەجویری دەیگوت، تۆبەکار کەسێکە خوای خۆش بوێت، ئەویشی خوای خۆش بوێت هەر بیر لە خوا دەکاتەوە و پێویستی بەوە نابێت بیر لە هەڵەکانی بکاتەوە. چونکە هەڵە دەبێتە پەردە لە نێوان خوا و ئەوی بیر لە خوا دەکاتەوە. لە شیعری سۆفیانەی فارسیدا شکاندنی شووشەی مەی بە مانای شکاندنی تۆبە دێت. لەسەر مەزاری مەولانا کە لە قۆنیایە نووسراوە بگەڕێوە با 1000 جاریش تۆبەت شکاندبێت کە دەربڕینێکی بەناوبانگی خۆیەتی. سۆفی لە سەرەتای ڕێدا بێ خەریکی وەرع و زوهد دەبێت، وەرع ئەوەیە هەرچی زیانی بۆ ئەو دونیا هەیە خۆمانی لێ بەدوور بگرین، زوهد ئەوەیە هەرچی قازانجی بۆ ئەو دونیا نییە خۆمانی لێ بپارێزین. زاهید نە توخنی حەرام دەکەوێت نە زێدەڕۆیی لە حەلاڵی خۆیدا دەکات. زاهید تەرکی هەموو ئەو شتانە دەکات کە ئەگەری ئەوە هەبێت لە خوا غافڵی بکەن. وەرع سەرەتای زوهدە و ڕەزایش بە قەناعەت دەست پێ دەکا. سۆفی کە ڕێی بەرەو لای خوا دەگرێتە بەر، نە لە خۆشی بەهەشتە نە لە ترسی دۆزەخ. ئەدی تەقوا چییە؟ ئیمامی عەلی لە پێناسەی تەقوادا گوتوویەتی. تەقوا ترسە لە خوا، ئیشکردنە بەوەی خوا دایبەزاندووە، قایلبوونە بە کەم و خۆ ئامادەکردنە بۆ کۆچی دوایی. ئەوەی کە پەیوەندی سۆفی هەمیشە لەگەڵ دەسەڵاتداراندا ساردە، جۆرێکە لە زوهد. عەتار ئەوەی بە ئەرکی سۆفیان زانیوە، کەموکوڕییەکانی کۆمەڵ پیشان بدەن و گەندەڵکاری ڕیسوا بکەن. ئەوە ئەرکی تۆبەکارە بە گژ نەفسی خۆیدا بچێتەوە، ملکەچی ئارەزووەکانی نەبێت و ڕەدووی خۆشییەکانی دونیا نەکەوێ. ئاخر جیهادی گەورە شەڕکردنە لەگەڵ نەفسی خراپەکاردا کە دوژمنی سەرەکی و سەرسەختی ڕێبواری ڕێی عیشقی خودایە. سۆفی قەت پاکچ نابێتەوە و ناگاتە مەقامی ڕەزا ئەگەر خاوەنی نەفسێکی لۆمەکار نەبێت کە بە مانای ویژدانێکی هەمیشە بێدار دێ. ئیبن ئەلخەفیف دەڵێت. بۆ مورید هیچ لە چاودێری نەکردنی نەفس مەترسیدارتر نییە، ئاخر ئەوی ڕێی ئیشقی گرتە بەر دەبێت نەفسی لە خراپە پاک بکاتەوە. لای سۆفیان نەفس شتێکە کۆنکرێتی نەک مەعنەوی. هەندێک جار لە دەرەوەی جەستە لە شێوەی سەگێکی ڕەشدا کە داوای خواردن دەکات بە چاو دەبینرێت و پێویستە تەنبێ بکرێت. بە گوتەی جامی، هەندێک نەفسی خۆیان دیتووە لە گەروویانەوە لە شێوەی ڕێوی یان مشکدا دەرپەڕیوەتە دەرەوە. دەشێت نەفس کە لە زمانی عەرەبیدا مێیە، خۆی لە شێوەی ژنێکی فریودەردا نمایش بکات. نەفس حوشترێکی هەڵچوو، ئەسپێکی سەرکێش یان هێسترێکی چەمووشە. زۆر جار سوار ناچار دەکا مل بۆ داخوازییەکانی بدات. لە ڕوانگەی عەتارەوە، ئەوانەی دوای ئارەزووی نەفسی بەرازانەیان بکەون، لە کۆتاییدا خۆیشیان وەک بەرازیان لێ دێت. وەحشیە لێمان لەبەر تەعنەی ڕەقیبی سەگ سیفەت، ڕاستە هەرزی ڕۆحێ بۆ وەسواسە شەیتانی هەیە، ناڵی. تەرکی کەم چاکە بەهەشتی بەزمی جانانە ئیتر. چونکە وەک ئادەم ڕەقیبی سەگ سیفەت شەیتانمە. ئەحمەد موختار جاف. دەشێت نەفس لە دەسەڵاتدارێکی خۆپەرستی وەک فیرعەون بچێت کە پەیامی موسای فەرامۆش کرد و خۆی پێ خوا بوو، خواش بە خنکان لە زەریای سووردا سزای دا. یان نەفس لە ئەبرەهە بچێت. کە ئابڵوقەی مەکەی دا و بە زەبری بارانی بەردی قوڕین خوا کۆتایی بە ژیانی هێنا، نەفس مارە، بەڵام ڕەنگە ببێت بە دارێکی سوودبەخش وەک لای موسا، بۆچی زومرود دەتوانێت مار نابینا بکات؟ چونکە سەوزە وەک شاڵی شێخ، چونکە شێخ دەتوانێت لە چاوی بەد بمانپارێزێت. نەفس شتێک نییە لەناو ببرێت. بەڵام دەتوانرێت پەروەردە و ڕام بکرێت، وەک چۆن ئەسپێک ڕام دەکرێت. هەموو کەسێک شەیتانێکی هەیە، شەیتان لێرەدا بە مانای نەفس دێت. کە لەبارەی ئەو شەیتانەوە پرسیار لە پەیامهێن دەکەن، دەبێژێت، چی لێ داوا بکەم ئەوە دەکات. ئەگەر لە هەموو شتێکدا گوێڕایەڵی خوا بین، ئیدی نەفسیشمان گوێڕایەڵی ئێمە دەبێت. لای سۆفیەکان تەڵەی نەفس هەر لە ئارەزووە جەستەییەکاندا خۆی نمایش ناکا، زۆر جار لە بەرگی دووڕوویی و خواپەرستی ساختەییشدا خۆی پیشان دەدا. ئاخر مەولانا گوتەنی دەشێت نەفس بە ئاشکرا قورئانی پێ بێت و بە نهێنی خەنجەری هەڵگرتبێ. بێ ئیشی بەڵایەکی گەورەیە، پێویستە سۆفی بە هەر نرخێک بووە خۆی لێ بپارێزێت، تەنانەت ئەگەر ئیشێکی بێ سوودیش بکات هەر لە بێ ئیشی باشترە. ڕۆژووگرتن و بێداری دوو ڕێگەچارەی باشن بۆ پەروەردەکردنی نەفس. ئەوە بۆیە سۆفیەکان بە ڕۆژ سائیم و بە شەو قائیمن. لازمە بۆ شێخ سبەینان گورگەخەو. تا بڵێن شێخ عابیدە و نان وێ بە شەو، شێخ ڕەزا. سۆفی لە دێر زەمانەوە وا ڕاهاتووە کەم بخوا، کەم بخەوێت و کەم بدوێت. گۆشەگیری و خەڵوەتیش کۆمەک بە سۆفی دەکەن تا دەرسی نەفسی خۆی دابدات. عومەری کوڕی خەتتاب گوتوویەتی، چی لە خەو بکەم؟ بە ڕۆژ بخەوم موسڵمانانم لە کیس دەچن، بە شەو بنووم نەفسم لە دەست دەدەم. دەڵێن گوایە سۆفیان بۆیە ناخەون بە ئومێدی ئەوەن وەحیان بۆ بێت. دەڵێن شاهی کرمانی 40 ساڵ نەخەوتبوو کە جارێک خەو زەفەری لێ هێنا، خوای بینی و هاواری کرد من بە بێداری داوام دەکردی. کەچی لە خەونمدا نووری تۆم بینی. خوا پێی گوت، ئەوەی لە خەونتدا هاتە دی، بەری ڕەنجی بێداریت بوو. سۆفیان لەبەر ئەوەش شەو ناخەون، بەو هیوایەی لە نیوەی شەودا تیشکی خۆر ببینن. تیشکی ئەو خۆرە نا کە لە خۆرهەڵاتەوە هەڵدێت و دونیا ڕووناک دەکاتەوە. تیشکی خۆرێک کە ڕۆح ڕووشن دەکاتەوە. سۆفی تەنیا ڕەمەزانان ڕۆژووی نەدەگرت، بەڵکو داودانەیش بە ڕۆژوو دەبوو، وەک داود پەیامهێن. ڕۆژە نا ڕۆژێک ڕۆژووی دەگرت. بۆ ئەوەی جەستەی لەگەڵ هیچ کام لە بەڕۆژووبوون و بەڕۆژوونەبووندا ڕانەیەت. بەڕۆژووبوونی سۆفی زوهد بوو. ئاخر ناکرێت سۆفی بیت و زاهید نەبی. لە ڕوانگەی سۆفیەکانی خوراسانەوە، ئەوی 40 ڕۆژ خۆی برسی بکات دڵی تاریکی ڕوون دەبێتەوە. مەولانا دەیگوت، برسیەتی خۆراکی خوایە بۆ جەستەی پیاوچاکان. سۆفی وێڵی دوای خۆراکی ڕۆحیە. نەک هی جەستەیی. جامی گوتویەتی، برسیەتی خۆراکی زاهیدانە و بیرکردنەوەیش خۆراکی عاریفانە. بۆچی سۆفیەکان زۆر دەژین؟ چونکە کەم دەخۆن. بەڵام سۆفی کە کەم دەخوا لەبەر ئەوەی نییە زۆر بژی، لەبەر ئەوەیەتی ببێتە کەسێکی ڕۆحانی. مەرجی سەرەکی بۆ گەیشتنی سۆفی بە کەشف ئەوەیە هەناوی هیچی تێدا نەبێ. ئاخر قامیش، نای، ناتوانێ گۆرانی بڵێت ئەگەر هەناوی پڕ بێ لە خۆراک. ئاخر مەولانا گوتەنی ئینسان تەنیا ئەو کاتە لای خواوە ئیلهامی بۆ دێ کە هەناوی بەتاڵ بێ. کەشف ئەوەیە پەردە لە نێوان چاوی دڵی سۆفی و زەمین و ئاسمانەکاندا نامێنێت. سۆفی ئەگەر بە کەشف بگات لە خواوە ئیلهامی بۆ دێ. ئاشنایی لەگەڵ غەیبدا پەیدا دەکات. گوێبیستی گوتەی خوا و فریشتە دەبێت. خوا و پەیامهێن دێنە خەونی. ڕۆحی بۆ دونیای باڵا هەڵدەکشێت و لەوێوە زانیاری دەهێنێتەوە. ئەوە بۆیە دەزانێت ئەوانی دیکە لە دڵی خۆیاندا بیر لە چی دەکەنەوە. دەشێت سۆفی بگاتە قۆناغێک وەک فریشتەکان تەنیا بە خواپەرستی و بە نووری خوا بژی، یان نان و ئاوی لای خواوە پێ بگا. مەولانا دەڵێ، هێزی جوبریل زادەی بینینی خوا بوو، هێزی وەلیش لە خواوەیە نەک لە خۆراکەوە. شەمسی تەورێزی دەیگوت، کە جەستە لە خۆراکی قەبر بەولاوە هیچی دیکە نەبێ، ئیدی کەی شیاوی ئەوەیە بایەخی پێ بدەین؟ ڕێ دەکەوت سۆفی ئەوەندە خۆی لە خواردن دەدزیەوە لە برساندا دەمرد، هەرچەندە خۆ برسیکردن لە کنیان ئامانج نەبوو، بەڵکو ئامرازێک بوو بۆ گەیشتن بە باڵایی. زۆرێک لە سۆفیان پێیان وابوو ئینسان دەبێ بە پاروویەک دەمی سەگی نەفسی دابخا. سۆفیە میانڕۆکان لەگەڵ ئەوەدا نەبوون زێدەڕۆیی لە خۆ برسیکردندا بکرێت. ئەوەیان بەلاوە گرنگ بوو ئینسان دووڕوو نەبێت و دەیانگوت ئەگەر ئینسان ناخی پاکژ بێت خەوتنیشی بە خواپەرستی بۆ هەژمار دەکرێت. 30 شەشی 2016 ستۆکهۆڵم. بەشی دەیەم. تەوەکول وێستگەیەکی دیکەی سەر ڕێی سۆفییە کە حەسەنی بەسڕی بە لوتکەی زوهد پێناسەی کردووە. لای زوو ئەلنوون تەوەکول متمانەی تەواوە بەوەی هەموو شتێک بە دەستی خوایە، بۆیە پێویستە ئینسان پشتی بە خوا قایم بێ. بە مەرجێک پاڵی لێ نەداتەوە و هۆکار فەرامۆش نەکا. خوا ڕەزاقە، ڕزق لە کن خۆیەتی و لە ئەزەلەوە بۆی نووسیوین کە لە هەناوی دایکمانداین، پشتمان بە خوێنی ئەو قایمە و کە لە دایکیش دەبین بە شیری دەژین، خوا هەموو شتێکی خوڵقاندووە و خۆی خاوەنی هەموو شتێکە و چی لە چارەمان نووسیبێت هەر ئەوەمان بە نسیب دەبێ، بەڵام وێرای ئەوانە ئینسان لە کۆشش سارد نابێتەوە. پەیامهێن گوتویەتی، ئەگەر بە تەواوی پشتمان بە خوا قایم بێت، بژێوی ئێمەیش دابین دەکات، وەک چۆن ڕزقی مەل دابین دەکات. سەنائی غەزنەوەی کە شاعیرێکی سۆفی فارس بووە، 1331 ی زاینی کۆچی دوایی کردووە، ئەویش گوتویەتی، ئەگەر ڕزقی تۆ لەو پەڕی چین بێت، ئەسپت بۆ زین کراوە تا ئەوێت ببات، بۆی نەچێت بۆ لات دێت. ڕەنگە زۆرینەی موسڵمانانی دونیا بڕوای تەواویان بەوە هەبێ کە ڕزقیان لە کوێ بێت دەیدۆزنەوە، ئەگەرنا دەیاندۆزێتەوە. ئەمەیش بڕوابوونی ڕەهایە بە قەدەر. کڕۆکی تەوەکول. بڕوابوونە بە تاک و تەنیایی خوا. ئاخر پشت بەستن بە غەیری خوا جۆرێکە لە هاوبەش بۆ خوا پەیدا کردن. سۆفی کە هەموو هەست و فیکری لای خوایە، کە تەنیا بڕوای بە خوا هەیە و هەموو ئومێدێکی هەر بە خواوە گرێدراوە. ئەم دڵنیابوونە بەرەو ڕەزای دەبات کە لای سۆفی لوتکەی بەختەوەرییە. زێدەڕۆیی لە تەوەکولدا کەسانی بێ خواست و بێ ویست بەرهەم دەهێنێت. ئاخر وای بۆ دەچن خوا هەر کە خوڵقاندوونی بڕیاری لەسەر چارەنووسیشیان داوە. ئیدی هەوڵ و کۆششیان هیچ لە قەدەریان ناگۆڕێت. دەڵێن سۆفی هەبووە لەو دەشت و دەرە خدری زیندەی لێ پەیدا بووە بۆ ئەوەی کۆمەکی بکات، نەیویستووە، چونکە پێی وابووە پشت بەستن بە غەیری خوا نەبوونی متمانەی تەواوە بە خالق. سۆفی پێی وابوو هەموو شتێکی دونیایی کەم و زۆر پیسە و شتێک نییە هێندە پاکژ شیاوی ئەوە بێت بایەخی پێ بدرێ. سۆفی شەو و ڕۆژ بە خواپەرستییەوە سەرقاڵ دەبوو. نەدەچوو بە هۆی ئەم یان ئەو ئیشەوە خۆی پیس بکات. ئەگەر کاریشی کردبا، ئەوەندەی دەکرد بژێوی ئەو ڕۆژەی دابین بکات. ئاخر لەوە دڵنیا نەبوو سبەی دەژی یان دەمرێت. سۆفی نە ترسی لە ئایندە هەیە، نە خەو بە داهاتوویەکی گەشترەوە دەبینێت. بە بەشی خۆی ڕازی و سوپاسگوزارە و تەنانەت پێی شەرمە لە خواش بپاڕێتەوە بۆ ئەوەی زیاتری بداتێ. هەژاری، فقر، یەکێکی دیکەیە لە مەقامە گرنگەکانی ژیانی سۆفی. بۆیە دەوڵەمەند یەکێکە لە ناوەکانی خوا، چونکە خوا پێویستی بە کەس نابێ، الغنی المستغنی. سۆفیش لە مەقامی فقردا هەژارێکە چاوی لە ماڵی دونیا نییە. پەیامهێن دەیگوت هەژاریم شانازیمە و دەڵێن لە ماڵی خۆیدا هەژارانە ژیاوە. سۆفی کە دەوڵەمەندی ڕۆح لە کنی جێی بایەخ بووە، لە ماڵی دونیا هیچی شک نەبردووە. لەو حەسیرە بەولاوە کە لە سەری ڕاکشاوە. هەژاری ئەوەیە هەوڵی خۆ دەوڵەمەندکردن نەدەیت. داوای هیچ لە کەس نەکەیت و بە ئومێدی پاداشتی ئەو دونیاش نەبیت. هەژاری یەکێکە لە سیفەتەکانی پەیامهێن. هەژار و دەروێش هاوواتای یەکن. فەقیر دەروێش دەرۆزە ناکا، ئاخر پشتی بە خالیق بەستووە نەک بە مەخلووق. فەقیر کەسێکە منەتی کەس هەڵناگرێت، ئاخر نە لەم دونیا و نە لەو دونیا هیچی بۆ خۆی ناوێت و دەزانێ بە خۆ قەرزارکردنی ئەم و ئەو زیان بە ئیمانی دەگا. سۆفی ڕاستەقینە فەقیرێکە نە خاوەنی هیچ شتێک بێت نە موڵکی هیچ شتێک بێت، ئاخر ئینسان کە خاوەنی سامان بوو خۆی دەبێتە موڵکی سامانەکەی. فەقیر بۆچی دەوڵەمەندە؟ چونکە پێویستی بە هیچ نییە و ئەوەی هەر لە بیر نییە کە فەقیرە و هیچ شک نابات. زۆرینەی سۆفیەکان پێیان وایە لای خوا فەقیر پلەی لە زەنگین باڵاترە، بە مەرجێک بەو فەقیریەی خۆی قایل بێ. جامی گوتویەتی، پلەی فەقیر لە هی سۆفی نزمترە، چونکە فەقیری یەکێکە لە وێستگەکانی سەر ڕێی سۆفی. لای مەولانا فەقیری نزیکە لە فەنابوونەوە، فەنابوونیش ئامانجی سۆفیە. گوتەیەکیش هەیە کە خاوەنەکەی دیار نییە، دەڵێ، فەقیری لە ترۆپکی خۆیدا خوایە. ئەوەی گۆمبەزی مزگەوت فراوان و خاڵییە، ئەوە فەقیرییە لە دوا قۆناغی خۆیدا و ڕەمزە بۆ دەفرێکی بەتاڵ کە چاوەڕێی ئیلهامی خوایە. فەقیری ڕاستەقینە با وەک ڕوخسار گەشاوەش بە دیار نەکەوێ، بەڵام وەک ڕۆح کەس لەو بەختەوەرتر نییە. ئاخر پەیوەندییەکی پتەو لە نێوان فەقیری و فەنابوون لە خوادا هەیە و ئەو فەقیری ڕەهایە ئینسان بە قۆناغی توانەوە لە زاتی خوادا دەگەیەنێت. سەبریش یەکێکە لە پلەی پەیژەی بەرەو لای خوا. سەبر مەقامی ئەیوبە و خوا لەگەڵ بەسەبرەکاندایە. سەبر ئەوەیە بەرگەی تیرەکانی قەدەر بگرین. سەبری تەواو بریتیە لەوەی هەرچیەک لای خواوە بێت پێی قایل بین با قورسترین بەڵاش بێت. جامی گوتویەتی ئارامگرتن لە بەردەم ئەو بەڵایانەدا کە لای خواوە دێن، خێری لە نوێژ و ڕۆژوو زیاترە. ئارامگرتن هەوێنی بەختەوەریە و ئەگەر ئارام نەگرین هیچ کام لە هیواکانمان نایەنە دی. ڕێگەی بەرەو لای خوا دژوار و درێژە و ئارامگرتنێکی زۆری دەوێت. سۆفی ئەگەر ئارام نەگرێت مەحاڵە بگاتە وێستگەی شوکر کە لە دوای ڕەزاوەیە. ئایا هەژاری ئارامگر لە دەوڵەمەندی سوپاسگوزار باشترە؟ زۆر لە سۆفیان ئارامگرتنیان پێ باشترە لە سوپاسگوزاری، چونکە ئارامگرتن دژی ویستی جەستەیە، بەڵام سوپاسکردن لەگەڵ جەستەدا تەبایە. ئەوە ڕەزایە کە جیاوازی نێوان ئارامگرتن و سوپاسکردن دەسڕێتەوە، چونکە سۆفی لە وێستگەی ڕەزادا بۆ ئەوەیش کە نزایەکی گیرا نابێت هەر شوکری خوا دەکا. گوتەیەک هەیە دەڵێ، ئەوی بۆ هەموو شتێک شوکری خوا نەکا بە یەقین نەگەیشتووە. شوکر بە مانا قووڵەکەی ئەوەیە دەرک بەوە بکەیت هیچ کارێکی خوا بێ حیکمەت نیە. عەتار گوتویەتی، شوکر ئەوەیە دڕکت پێ گوڵ و کەمت پێ زۆر بێ. ئەوە شوکرە فێرمان دەکا بە چاوی دڵ ئەو نیعمەتە شاراوەیە ببینین کە لە شێوەی بەڵادا خۆی نمایش دەکا. شوکر مەلێکی کێویە، بە زەحمەت دەستگیر دەکرێت، بەڵام سەبر ئاسانتر خۆی بەدەستەوە دەدات. شوکر پەیوەندی بە ڕەزاوە هەیە. ڕەزا ئەوەیە لەو پەڕی هەژاریدا هەست بە بەختەوەری بکەیت و هیچ بەڵایەک تووشی نائومێدیت نەکا. ڕەزا زادەی خۆشەویستیە. ئاخر مەعشوق هەرچیەک بکات عاشق پێی ڕازیە. ڕەزا ئەوەیە بە شێوەیەکی ڕەها خۆمان دابێتە دەست ویستی خوا و لە دڵەوە بە هەموو کارێکی ڕازی بین. ئەوسا ئەگەر دەرۆزەکەریش بین خۆمان بە پاشا دەزانین و بڕوایەکی پتەومان بە قەدەر دەبێت. سۆفییەکان لەسەر ئەوە کۆک نین ترس و تکا مەقامن یان حاڵ. هەستکردن بە ترس لای هەموو موسڵمانێک هەیە. ئاخر ترس لە خوا و لە ڕۆژی حیساب لە ئیسلامدا هێندە باس دەکرێن دڵی پاکترین خواپەرستیش دەهێننە لەرزە. بۆیە تکا و پاڕانەوە لە خوا وەک فەرزیان لێهاتووە. ترس و تکا دوو باڵی هەموو کارێکن. ئینسان ناتوانێ بێ ئەو دوو باڵە بفڕێت. سەهلی توستەری گوتوویەتی، ترس نێرە، تکا مێیە، ئیمان لەو دوانەوە پەیدا دەبێت. ترسی سۆفی زیاتر لە مەکری خوایە. نەک لە ئاگر و ئەشکەنجەی دیکە، مەکر واللە خیر الماکرین، لێرەدا فێڵ نییە، زیرەکییە، سەرزەنشت نییە، ستاییشە. مەبەست لەو مەکرە ئەوەیە دەشێت سۆفی پێی وابێت لە حاڵەتی وەجددایە، بەڵام ئەو وەجدە تەڵە بێ. خەیاڵی بۆ لای شتگەلی دونیایی بڕوات و لە ئامانجی باڵا دوور بکەوێتەوە. پەرجوو، موعجیزە، تایبەتە بە پەیامهێن. بەڵام کەرامات کە ناگاتە ئاستی پەرجوو، تایبەتە بە وەلی. بۆیە سۆفی ترسی ئەوەی هەیە کەراماتیش زادەی مەکری خوا بێت. چونکە بە کاروباری دونیایەوە پەیوەستە، چونکە بەزەیی خوا پێش غەزەبی کەوتووە. بۆیە ترس کارێک ناکات سۆفی لە سۆزی خوا نائومێد بێت. سۆفی کوڕی وەختە، بەڵام سافی کە لە شکۆدا نوقمە، ملکەچی وەخت نییە. مەولانا. سۆفی بە زۆر حاڵەتدا تێدەپەڕێ. جاری وایە ئاسۆی بەردەمی فراوانە و نەفسی لەو پەڕی بەهێزیدایە. یان بە پێچەوانەوە دونیای لێ دەبێت بە چەرمی چۆڵەکە و وا هەست دەکات ڕۆحی لە کونی دەرزیەکدا گیری خواردووە. لە حاڵەتی یەکەمدا متمانەی بە خۆی بەهێز دەبێ، بەڵام لە حاڵەتی دووەمدا خۆی لێ بزر دەبێت. حازر و بزریش دوو حاڵەتی دیکەن، لە یەکەمیاندا سۆفی هەست دەکات لە خواوە نزیکە، بەڵام لە دووەمیاندا هەست بە بوونی خۆی ناکا. لای سۆفیەکان مەستی و ئاگایی یان فەنا و بەقا پێچەوانەی یەکدی نین، یەکتری تەواو دەکەن، موحیبەت و مەعریفەتیش هەر تەواوکەری یەکترین. غەزالی دەڵێت موحیبەت بێ مەعریفەت مەحاڵە. ئاخر ئینسان کەسێکی خۆش ناوێت ئەگەر نەیناسێت. مەعریفەت دەرک کردنێکی قووڵ و باڵایە بە نهێنی خودایی. عارفیش کەسێکە. لەبەر ڕۆشنایی نووری خوادا دەبینێت و ئەوی بگاتە ئەو پلەیەی دڵی لە خوا بەولاوە هیچی دیکەی تێدا نابێ. لای ئەهلی سوننە موحیببەت لە تاعەت، گوێڕایەڵی و ملکەچی بەولاوە هیچی دیکە نییە. جامیش گوتویەتی موحیببەت گوێڕایەڵیە بۆ مەحبوب. خوایە گیان چیمان لێ دەکەی بیکە، تەنیا بە زەلیلی حیجاب سزامان مەدە. ئەوە نزای سۆفیەکانە کە بە ئومێدی ئەوەن پەردە لە نێوان خۆیان و خوادا نەمێنێت. جونەیدیش گوتویەتی، خۆشەویستی لە نێوان دوواندا چێ نابێت هەتا ئەمیان بە ئەی من ئەویان بانگ نەکات. بە چاوی دڵ بینیم خوای خۆم، گوتم تۆ کێیت؟ فەرمووی من تۆم. حەلاج. سێزدەی تەمموزی 2016 ستۆکهۆڵم. بەشی یانزە. کە وەسفی هەر شتێکمان کرد بە شتێکی جوانتر لە خۆی دەشوبهێنین. هیچ لە ئەوین جوانتر نیە. ئەوین بە چی بشوبهێنین؟ سەمنوونی عاشق. موحیبەت لە ئونس و قورب و شەوق پێک دێت. ئونس کە بەرهەمی خەڵوەتی درێژە، ئەوەیە عاشق کە سۆفیە دڵی بە مەعشوق کە خوایە دەکرێتەوە و بە زەبری خۆشویستنی خوا خۆشیەک دڵی داگیر دەکات کە دڵنیایی پێ دەبەخشێت و هەست بە تەنیایی و غەریبی ناکات. قورب کە دەوامی هەموو دەردێکە، شیرینی بەهەشتی نزیکبوونەوەیە لە خوا. نزیکبوونەوەی ڕۆحی نەک وەک شوێن. ئەوی لەم دونیا بەهەشتی نزیکبوونەوە لە خوای بەنسیب بووبێت، بە بەهەشتی ئەو دونیاش شاد دەبێت. شەوق سەفەری دڵە بۆ لای مەحبوب، تامەزرۆییە بۆ دیداری خوا. ئەوی موشتاق تامەزرۆی دیداری خوا بێ، خەون بە ویساڵیەوە دەبینێت. فەرموودەی قودسی گوتەیەکە لە حەدیس باڵاتر و لە قورئان نەویتر. خوا هەر کەسێکی خۆش بوێت، ئیدی ئەو کەسە بە چاوی خوا دەبینێت و بە گوێی خوا دەبیستێت. ئەوە حەدیسی قودسیە و مەبەست لێی ئەو مەقامەیە کە تەنیا وەلی پێی دەگات. هەندێک لە سۆفیەکان بڕوایان بە نزیکبوونەوە لە خوا نییە، ئەگەر هەوڵیان بۆ بەیەکبوونە لەگەڵیدا نەک نزیکبوونەوە لێی. تامەزرۆیی بۆ خوایش شەوق ڕەت دەکەنەوە، چونکە تامەزرۆیی بۆ غائیب دەبێت، خوایش هەرگیز غائیب نابێت و لە شادەمار نزیکترە لێمانەوە. هەندێکی دیکە لە سۆفیان وای بۆ دەچن تامەزرۆیی بۆ خوا سنووری نییە و تا لێی نزیک ببینەوە زیاتر دەرک بە گەورەیی و بە سیفەتە جوانەکانی دیکەی دەکەین. تاقە ڕێگە بۆ نزیکبوونەوە، بە خۆ پاکژکردنەوە و بە توانەوە لە ناو سیفەتەکانی خوادا تێدەپەڕێت. دەهلەوی 1703 تاکو 1762 زاینی، گوتویەتی تا بە ئاگری ئەوینی خوایی نەبین بە هەڵم، لێی نزیک نابینەوە. غەزالی ئەو خۆشەویستیە پاکژەی بە درەختێک چواندوە، ڕەگی لە زەوی لقی لە ئاسمان و بەری لە ناو دڵ و لەسەر زار. ئەوەی لە دڵدایە و ڕۆشن و ئاوەدانی دەکاتەوە، ڕەچاوکردنی فەرمانی خوایە. ئەوەیشی لەسەر زارە، وێردی ناوی خوایە، کە تا زیاتر زیکری بکەین، خۆشەویستیمان بۆی زیاتر دەبێت. گوێڕایەڵی خوا ئەوەیە بە تەواوی خۆمان بدەینە دەست ویستی. ئیدی ئەو ویستە لە قازانجمان بێت یان نا، ئاخر خۆشەویستی نە بە خراپە لێی کەم دەبێتەوە و نە بە چاکە لێی زیاد دەبێ. ئەوە ئەرکی عاشقە با مەعشووق دریشی کردبێت. بەردەرگاکەی بە ڕۆح بماڵێت. مردنیش چونکە لای خواوە دێ، سۆفی پێشوازی لێ دەکات. ئاخر نەمانی پەردەیە لە نێوان مەخلوق و خالیقدا. چونکە مەرگی جەستە ڕێ بۆ ژوانی عاشق و مەعشوق خۆش دەکات. کە فریشتەی مەرگ دێت ڕۆحی ئیبراهیم بکێشێ، خۆی بە دەستەوە نادات، چونکە پێی وا دەبێت خوا خۆشەویستی خۆی ناکوژێت. کە دەنگێک لە دوورەوە پێی دەڵێت چۆن عاشق حەزی بە دیداری مەعشوق نییە؟ ئیدی خۆی بە دەست فریشتەی مەرگەوە دا. حەلاج بۆچی بە شەهیدی خۆشەویستی بەناوبانگە؟ چونکە وەک گوڵێکی گەشاوە و بە دەم خۆشی و سەماوە بەرەو ڕووی مەرگ بووەوە. ئاخر سوور دەیزانی ئەوەی دەیکوژێت شمشێری تامەزرۆییە بۆ گەیشتن بە خوا و. شەهیدی ڕێی ئیشقی خوا، بە نەمری دەمێنێتەوە. شەبلی دەیگوت، خوا پێی گوتم ئەوی لە ڕێی ئەوینی مندا بکوژرێت، پاداشتی دەدەمەوە. بە گوێرەی شیعری سۆفیانە، عاشق کەسێکە چێژ لەو بەڵایانە دەبینێت کە لای مەعشوقەوە بۆی دێن. عاشق کەسێکە هەر کە بیری لە مەعشوق کردەوە دەرد و بەڵا و ئازاری لە بیر بچێتەوە. مەحبوب لای سۆفی هەم دەردە و هەم دەوا. ئاخر بێجگە لەوی برینداری کردووە کەسی دیکە ناتوانێت چارەسەری بکات. کە خوا تووشی بەڵامان دەکات ئەوە بەڵگەیە بۆ ئەوەی لێمانەوە نزیکە و بە پێی گوتەی حەلاج خوا ئەوانە تووشی بەڵا دەکات کە خۆشی دەوێن. تا ئەویندار لە غەیری مەحبوب پشتی بە کەسی دیکە قایم نەبێت، بۆچی پەیامهێن و وەلی زیاتر لە کەسانی دیکە تووشی بەڵا دێن؟ چونکە خۆشەویستی خوان و لێیەوە نزیکن. بەڵا چیە؟ هەمان بەڵێیە کە ڕۆح لە بەڵێن نامەی یەکەمدا لە قال و بەلاوە گوتویەتی و پێشەکی پەیمانی داوە تا ڕۆژی پەسڵان پێشوازی لە هەموو بەڵایەک بکات کە لای خواوە دێ، وەک چۆن گەنم دوای هاڕین و بە هەویربوون و برژاندن ئینجا دەبێت بە نان، ڕۆحی ئینسانیش دوای ئازار و ئەشکەنجەی زۆر ئینجا پێدەگات. هەر بۆیە سۆفی داوای ڕەحمەت ناکا. عاشقێکە شەیدای زەحمەتە. ئەو ڕەحمەت و زەحمەتە کە خاڵێک لێکیان جودا دەکاتەوە، گەمەکردنێکی شاعیرانەیشە لەگەڵ ئەو دوو وشەیەدا. کە ئیشق دێتە ناو ئەدەبیاتی سۆفییەوە، ئەهلی سوننە پێی سەغڵەت دەبن. ئەوە فەخرەدینی عێراقی بوو 1213 تاکو 1289 زاینی، لا الە الا اللە ی گۆڕی بە لا الە الا العشق، شیعری ئەوینداری پاکژ کە لە سەرەتاوە زادەی خۆشەویستی ئیفلاتونی بوو، بۆ نێو ئەدەبیاتی سۆفیانەیش پەڕیەوە. هەرچەندە دوژمنانی ئەوەیان ڕەت دەکردەوە خۆشەویستی بکەوێتە نێوانی ئینسان و خواوە. مانییەکان پێیان وابوو ڕۆحی ئینسان گەردێکە لە نووری خوا، لە جەستەدا دیلە. ڕۆژێک دەگەڕێتەوە بۆ لای سەرچاوەکەی، بۆیە نەیارانی ئەوینی سۆفیانە، قسەکردن لەسەر ئەوینی نێوان ئینسان و خوایشیان دەبردەوە سەر بیر و ڕای مانیەکان و بە کوفریان دەزانی. ئیشقی سۆفیانە نیعمەتێکی خوداییە، بەبێ ئەو ئیشقە نە لە قورئان تێدەگەین و نە لە ئیمان. سۆفیەکان وای بۆ دەچوون ئەو ئەزموونی ئیشقە دەستکردی خۆیان نییە، خواییە. ئەوە نییە لە قورئاندا هاتووە خۆشی دەوێین و خۆشیان دەوێت؟ مائیدە ئایەتی 54. تەنانەت خۆشەویستی خوا بۆ عەبدی خۆی پێش خۆشەویستی ئینسان بۆ خوا کەوتووە. کە خوا عەبدی خۆی خۆش بوێ، عەبد چۆن دەتوانێت ئەو دەستپێشخەرییەی خوا ڕەت بکاتەوە؟ هەجوەیری لە کەشفی مەحبوبدا گوتویەتی، خۆشەویستی دیارییەکی خوداییە، خۆمان ناتوانین بەدەستی بهێنین. مەولاناش پێی وایە، ئەگەر مەعشوق بڕیاری لەسەر نەدابێ، عاشق قەت بە یەکبوون ناگات. لەو دەشتە بووم لەناکاو بارانی ئەوین بە خوڕ دایکرد. زەوی بە تەواوی تەڕ بوو، وەکوو چۆن قاچ لە نێو گوڵزاردا دەچەقێ، منیش ئاوا لە مێرگی ئەویندا چەقیم. بایەزیدی بەستامی. وەختی عاریف وەک ڕۆژێکی بەهار وایە، لە ئەم لاوە برووسکەیە، لە ئەو لاوە وژەی بایە. مەلان ستران دەبێژن و یەک یەک خونچەکان دەپشکوێن، چاوان فرمێسک دەڕێژن و دەم و لێوان بە خەندە دەگەشێنەوە. عاشقی دڵ پڕ لە جۆشیش بە دەم زیکری ناوی پیرۆزی یارەوە سەر با دەدا. شەبلی. وەک باڵندە چۆن ئێواران بە ئیشقەوە بۆ هێلین دەگەڕێتەوە، منیش ئاوا شێت و شەیدای خۆرنشینم. غەزالی. ئەوین سەدان باڵی هەیە، هەر باڵێکی لە عەرشی بڵندی خواوە دەگاتە قووڵایی زەوی. مەولانا. چیڕۆکی ئەوینی نێوانی من و تۆ ناگاتە کۆتایی، نە دەستپێک شک دەبا نە دوایی. حافیز. ئەوانە. نموونەی شیعری سۆفیانەن کە باسی خۆشەویستی دەکەن. سۆفی بە هۆی نووری مەعریفەت و یەقینەوە لە خۆشەویستی تێدەگات. ئەو نوورە وەک شووشەی چاویلکە وایە، بەر چاوی سۆفی ڕۆشن دەکاتەوە. خۆشەویستی بە لای سۆفییەکانەوە هێندە گرنگە، ئەوی دەرکی پێ نەکات بە ئاژەڵی سەرلێشێواوی دەزانن. 179، ئەعراف. ئاخر تەنانەت ئاژەڵیش ئەگەر سەری لێ نەشێوابێ، کەم و زۆر هەست بە خۆشەویستی دەکا. عەتار پێی وابووە کەر کەسێکە دەرگای دڵی بە ڕووی خۆشەویستیدا داخراوبێت. خۆشەویستی تاقە ڕێگەیە بۆ کەویکردنی ئارەزووە نزمەکان و تەنیا بەهۆی ئەوینەوە شەیتانی نەفس وەک فریشتەی لێ دێت. ئینسان تا نەبێ بە بەشێک لە خۆشەویستی، ڕێی بەرەو خوا نادۆزێتەوە و ئەوە ڕێگەی ئەوینە بەرەو ئامانجمان دەبات، کە فەنابوونە لە خودادا و دابینکردنی بەقایە. سۆفی لە ڕێی ئەوینەوە لە خوا نزیک دەبێتەوە و بە یەقین دەگات، ئەوسا هەمان چارەنووسی پەپوولەی دەبێت کە دەزانێت ئاگر قووتی دەدات، بەڵام بە ئیشقەوە بەرەو لای دەفڕێت. ئاخر فەنابوون لە نێو ئیشقی خوادا هیچ نییە لە غەیری گەشتێک بەو لاوە، لە هەبوونەوە بۆ عەدەم و تا بە عەدەمیش نەگەین بە بەقا شاد نابین. سۆفی بڕوای بە دۆناودۆن نییە، کە گەڕانەوەی ڕۆحە لە دوای مەرگ. لە ناو جەستەیەکی دیکەدا. فەنابوون لە خوادا نە بزربوونێکی جەستەییە، نە نیرڤانایە، نە کارما. نیرڤانا جیابوونەوەیە لە دەوروبەر و لە کێشە و ناخۆشیەکانی. هەستکردنە بە ئاسوودەیی، ڕزگاربوونە لە خەم و نیگەرانی. بودایی دوای ڕامانی قووڵ پێی دەگات. نیرڤانا ئاشتەوایی تەواوە لەگەڵ ڕۆحدا و دەربازبوونە لە ڕق و چاوچنۆکی. کەسێک بە نیرڤانا دەگات نە ئازاری هیچ زیندەوەرێکی دابێت، نە درۆی کردبێت، نە دزی و نە ئاڵوودەی سێکس یان مەی بووبێت. کارمایش کە هیندۆس، بودایی و تاوی بڕوایان پێیەتی، ئەوەیە داهاتووی ئینسان بە کردەوەکانیەوە بەندە. ئەوی نیازی پاک و کاری چاک بێت، ئایندەی گەش دەبێت، ئینسان چی بچێنێت ئەوە دەدورێتەوە، یان خەڵات دەکرێت یان سزا دەدرێت. فەنابوونی سۆفیانە ئەوەیە لە هەرچی سیفەتی خراپی ئینسان هەیە ڕزگارمان دەبێت و بە سیفەتگەلی خوایی شاد دەبین. کە ئینسان دوای جیهادێکی ڕۆحی درێژخایەن بوو بە خاوەنی سیفەتگەلی خوایی، ئیدی نووری خوا دەوری ڕۆحی دەدا، گوتم گوناهم چیە؟ گوتیان هەبوونت گەورەترین گوناهە. لە کاتی فەنابووندا ئینسان دەگەڕێتەوە بۆ سەروەختی پێش خوڵقاندنی ئینسان، بۆ یەکەمین پەیماننامە، بۆ قال و بەلا، بۆ ئەو وەختەی کە تەنیا هەر خالق هەبوو، هێشتا مەخلوق پەیدا نەبووبوو. بە چی لە خوادا فەنا دەبین؟ بەوەی هیچ کام لەم سیفەتە خراپەکانی مەخلوقمان تێدا نامێنێت و دەبینە خاوەنی سیفەتەکانی خالق. فەنابوون شتێک نییە بە دەست عەبد بێت، کاری خوایە و ئەوی بە فەنابوون بگات ئیدی ناگەڕێتەوە بۆ پێش فەنابوون. مەولانا فەنابوون وەک کاری خوا وەها شرۆڤە دەکات، ئەو مرد، وەک ڕێزمان ئەو بکەرە، بەڵام بکەری ڕاستەقینە خوایە. 22 ی حەفتی 2016 ستۆکهۆڵم. بەشی 12 فەنابوون و یەکگرتن هاوتای یەکدی نین. ئاخر یەکگرتن پێویستی بە دوو خودی جیاواز هەیە. بەڵام فەنابوون بزربوونی سۆفییە لە حزووری خوادا. کە سۆفی دەگاتە فەنابوون، وەک لە ڕۆژی نێوەڕۆدا خۆر کوژابێتەوە، هەموو شتێک لەبەر چاوی تاریک دەبێ. تاریکییەک کە لە نووری خوا بەولاوە هیچی تر نییە. ئیدی سۆفی لە وجووددا نامێنێت و دەگاتە عەدەم. کە هەم فەنابوونە لەو نوورە تاریکییەدا و هەم دەستپێکی بەقایە. ئەم فەنابوونە لای حەلاج وەک ساتەوەختی بەریەککەوتنی پەپوولە و ئاگرە. مەولانا گوتوویەتی، سۆفی وەک تیشکی مۆمێک وایە لە حوزووری خۆردا، هەرچەندە هەیە بەڵام هەر لە نەبوو دەچێت. ئەوەی کە حەلاج گوتوویەتی من حەقم، کە بە مانای من خوام دێت، یان کە بایەزیدی بەستامی گوتوویەتی سبحانی ما اعظم شأنی، کە هەر خوا دەتوانێت وا بڵێ. لێکدانەوەی ئەو دوو هاوارە کە لە کڕۆکدا هەر یەکێکن، ئەوەندەی مەحاڵ سەخت نییە، بەڵام هێندەش ئاسان نییە بە وڕێنە یان بە کوفر یان لە قەڵەم بدەین. تەوحید ئەوەیە دان بەوەدا بنێین کە تاقە بکەری ڕاستەقینە خودایە. هەموو ئینسانێک ملکەچی ویستی ئەوە و هەر ئەویش مافی ئەوەی هەیە بڵێ من. کەواتە ئەو دوو هاوارەی حەللاج و بەستامی دەشێت زادەی فەنابوون بێت لە خودادا. تەوحید ئەوەیە لە غەیری خوا بیر لە هیچی دیکە نەکەیەوە، لە هەموو شتێکدا نیشانەیەکی خوا ببینیت کە بەڵگەیە بۆ یەکبوون، دان بە یەکبوونی خوادا. هەجوەیری گوتەنی ئەوەیە سەیری هەر چێک بکەیت خوای تێدا ببینیت، یان شەبلی گوتەنی بێجگە لە خوا شتێکی دیکەم نەدیتووە. ئەوەی سۆفیەکان گوتوویانە لە قورئانەوە هێناویانە. بۆ هەر کوێ بچن بەرەو ڕووی خوا دەبنەوە، فأینما تولوا فثم وجه اللە، بەقەرە ئایەت 215. عەتار پێی وابووە خوا هەموو شتێکە، بەڵام ئەهلی سوننە شوبهاندنی خوا بە شتگەلی مادی ڕەت دەکەنەوە. هەن پێیان وایە تەوحید پێناسە ناکرێت، ئاخر بەوەی کە لە چەند دەربڕینێکدا کۆی بکەینەوە ڕەونەقی خۆی لەدەست دەدات. حلولیش ئەوەیە کە خوا خۆی لە ناو هەموو هەبوویەکی گەردووندا بوونی هەیە. ئیدی لە زەریا و چیاوە، لە بەرد و دارەوە تا بە هەموو زیندەوەرێک دەگات. ئەگەر ئایینی موحەممەد لە سێ بەش پێکهاتبێت، ئیسلام، فیقه و ئیمان، عەقیدە و ئیحسان، ئەوا ئیحسان جێی بایەخی سۆفیانە، کە بریتیە لەوەی خوا وەها دەپەرستیت وەک چاوت لێی بێت، ئەگەر تۆیش چاوت لەو نەبێت، ئەو چاوی لە تۆیە. لەو ڕوانگەیەوە سۆفی خوا دەناسێت و بەهۆی خواپەرستی و خۆپەروەردەکردنەوە دەگاتە حزووری. هەرچەندە سۆفی خۆی بۆ خواپەرستی تەرخان کردووە و خاوەنی هەموو ئەو سیفەتە جوانانەیە کە هەموو مسوڵمانێکی پاک و چاک خەونیان پێوە دەبینێت، کەچی زوو زوو دەکەوێتە بەر ڕەخنەی توندی سەلەفیەکان. ئاخر لە کن سەلەفی، سۆفیگەری بیدعەیە و سۆفی نامۆیە بە ئیسلام. چۆن سۆفی نامۆیە بە ئیسلام کە بەم دەستی کتێبی خوا و بەو دەستی سوننەی هەڵگرتووە؟ لە کن سۆفی، ئەوی سۆفی نەبێت نامۆ نییە بە ئیسلام، سەر بە عەوامە. وەک چۆن ئایینناس مافی ئیجتیهادی هەیە، ڕێبەری سۆفیانیش مافی چۆنیەتی پەروەردەکردنی موریدانی خۆی هەیە. سۆفی لە چیەوە هاتووە؟ چەندان لێکدانەوەی بۆ کراوە کە یەکێکیان دەیباتەوە سەر وشەی سۆفیای یۆنانی کە بە مانای حیکمەت دێ. سۆفیگەری کە بریتیە لە پاکژکردنەوەی خود لە هەموو خڵتەیەک و خۆ تەیارکردن بە نیازی پاک و کاری چاک. هیچ نیە لە غەیری جێبەجێکردنی لایەنە گەشەکانی ئیسلام. ئەو لایەنانەی کە زەبر و زەنگ ڕەتدەکەنەوە و بانگەشە بۆ مرۆڤدۆستی دەکەن. سۆفی کەسێکە وەکو عەبدولقادری گەیلانی کە بە فەریادڕەس ناسراوە، یان وەک شاهی نەقشبەند کە موسڵمانان لە تەنگانەدا هاواری ناوی دەکەن، یان وەک مەولانا جەلالەدینی ڕۆمی کە شیعری وێردی سەر زاری عاشقانی دونیایە. ئەو ڕێگایانەی بۆ لای خوا دەچن، هێندەی ژمارەی عەبدی خوا دەبن. سۆفی بە گشتی لە ڕێی نوێژ و ڕۆژوەوە بە هۆی شەونخونی و خەڵوەتەوە سەرقاڵی بارهێنانی نەفسی خۆیەتی. بە چاوپۆشین لەوەی لۆگۆی تەریقەتەکەی سەوزە، ڕەشە یان سوورە. سۆفیگەری هەر تیۆری نییە، پراکتیکیشە. تەنیا بەوە نابین بە سۆفی شارەزای سۆفیگەری بین. بەوە دەبین بە سۆفی هەم شارەزای سۆفیگەری بین و هەم سۆفیانەش ڕەوتار بکەین. سۆفی نە دووڕووە نە حەرام دەخوا، نە خۆی هەڵدەکێشێت و نە شانازی بە هیچەوە دەکات. سۆفی خەریکی زیکری ناوی خوایە. بە نهێنی و بە ئاشکرا، لەگەڵ خەڵک و بە تەنیا، بە زمان و بە دڵ. وەلی کە کەراماتی هەیە بۆ سەرخستنی شەرعی خوا وەگەڕی دەخات. بۆ خۆ هەڵکێشان نمایشی ناکات. ئاخر زێڕ هیچ پێویستی بەوە نییە هاوار بکات و بڵێت من زێڕم. تەریقەت پردێکە لە نێوان شەریعەت و حەقیقەتدا. سۆفی بە هۆی تەریقەتەوە بە گژ کەم و کوڕییەکانی خۆیدا دەچێتەوە و دوای سەفەرێکی سەخت و درێژخایەن بۆ لای حەقیقەت کە خوایە هەڵدەکشێت. سۆفی هەر بە جەستە نوێژ ناکات، هاوزەمان بە ڕۆحیش دەیکات. ئەوە هەر جەستەی نییە بۆ خوا دێتە سەر چۆک، ڕۆحیشی کوڕنووش بۆ خوا دەبات. لای سۆفی شەریعەت بناغەیە، تەریقەت ئامرازە، حەقیقەت ئامانجە و ئەو سێیانەش لێکدی جیاواز نین، یەکدی تەواو دەکەن. ئەوە بۆیە سۆفی بڕوای بە حەقیقەتێک نییە پێچەوانەی شەریعەت بێت. لەکن سۆفی نوێژ هەر کلیلی دەرگای بەهەشت نییە، لەوەیش زیاترە، ئاخر سەڵات لە وەسڵەوە هاتووە و سەروەختی نزیکبوونەوەیە لە خودا. ئاخر جنۆکە و ئینسان بۆ خواپەرستی خوڵقاون و فریشتەی ڕۆحکێشان بواری نوێژخوێن دەدات تا لە نوێژەکەی دەبێتەوە. سۆفی هەر جارێک کە نوێژ دادەبەستێت وا هەست دەکات ڕۆژی قیامەتە و لە حوزوری خوا دەوەستاوە. سۆفی کە دەڵێ، اللە اکبر، کە دێتە سەر چۆک، کە کورنووش دەبات، لە دڵیەوە کە لە خوا گەورەتری تێدا نییە، هەست دەکا بەرامبەر بە عەرشی خوایە و خۆی وەک گردێک دێتە پێش چاو. سۆفی هەیە بۆ ئەوەی زیاتر پەیوەندی بە خواوە هەبێت نوێژی سەت ڕکاتی دەکات. هەیشە لەگەڵ ناوهێنانی ئەڵڵادا پێش ئەوەی ئەکبەرەکە بڵێت حاڵی لێ دێت و بە ئەوینی خوا مەست دەبێت. سۆفیان وای بۆ دەچن سەڵات لە شەریعەتدا خواپەرستیە، لە تەریقەتدا نزیک بوونەوەیە لە خوا و لە حەقیقەتدا ویساڵە. لە نوێژدا قیام، ڕاوەستان، وەک ئەلف وایە، هاتنە سەر چۆک لە داڵ دەچێت و کوڕنووش بردنیش میمە کە ئادەم پێک دەهێنن. ئەوە تامەزرۆییە بۆ خوا کە سۆفی زوو زوو نزا دەکات. نزا موناجاتە لە نێوان عەبد و خوای خۆیدا. هاتنە گۆی زمانی شەوقە و سەبووری بەخشە با گیراش نەبێت. سۆفی شەوان دەم بە نزایە، ئاخر ئەوی ڕاستگۆیانە خوای خۆش بوێت شەوان ناخەوێ، خەریکی نزاکردن دەبێت. غەزالی گوتوویەتی. بە نزا بە گژ بەڵادا دەچمەوە. سۆفیش هەیە دەڵێت، کە هەموو شتێک لە ئەزەلەوە نووسرابێت، ئیدی چ حەوجەمان بە دوعاکردنە؟ وا باشترە خۆمان بدەینە دەست ویستی خوا و بە هەر چی لای ئەوەوە دێت قایل بین. زوئەلنون گوتوویەتی، ئەگەر بەڵایەکت بەسەردا هات، ئەوە زادەی ویستی خوایە، نزا بکەیت یان نا، خوا ئاگای لێتە. هاوارکردن چ سوودێکی بۆ نقومبوو هەیە، زیاتر ئاو دەچێتە دەمیەوە و زووتر دەخنکێت. لە کوێی هەتا زوو بێم ببم بە کۆیلەت. پۆشاکت بۆ پینە بکەم جلت بشۆم. بێم یەک یەک ئەسپێت بدۆزم بێم قژت بۆ شانە بکەم. شیری تازەت بۆ بێنم. ئەی پایە بەرز. لە کوێی تا دەستت ماچ بکەم پێت بشێڵم جێ خەوت پاک کەمەوە چی مەڕ و بزن شک دەبەم بێم بیانکەم بە قوربانت. ئەو موناجاتە لە گەڵ خوادا کە ئەوینی لێ دەچۆڕێت قسەی ڕاست و ڕاشکاوی دڵی شوانێک بووە. خوا سەرزەنشتی موسای کردووە چونکە ئەو نزایەی بە قسەی پووچ زانیوە. خوا بۆچی ئینسانی خوڵقاندووە؟ بۆ خواپەرستی، نزایش وەک نەماز بەشێکە لە خواپەرستی. خوا بۆچی بەڵا بەسەر ئینساندا دەهێنێت؟ چونکە مەیلی لێیە هەر کەسە و بە زمانی خۆی هانای بۆ ببات. چونکە ئینسان تاقە زیندەوەرە بتوانێت خوا بدوێنێت. دەڵێن خوا بۆیە زوو نزا گیرا ناکات، چونکە بەوە دڵخۆش دەبێت کە گوێی لە نزا دەبێت. مەولانا ئەو حاڵەتەی بەوە شوبهاندووە کە ئینسان مەل لە قەفەزدا ڕادەگرێت بۆ ئەوەی گوێ لە سترانی بگرێت. هەرچەندە کە خوا بەدەم نزاوە ناچێت، هەڵدەکەوێت هەندێک نزاخوێن تووڕە ببن و. گلەیی لە نادادپەروەری خوا بکەن کە هەست بە ئازاریان ناکات. بەڵام بە گشتی لای سۆفیان کە خوا وەڵامی بۆ نزایەک نەبوو، ئەوە بە قازانجی نزاخوێن دەشکێتەوە. ئاخر لە نامەی ئەعمالیدا وەک چاکە بۆی تۆمار دەکرێت. عەبدولقادری گەیلانی گوتوێتی، کە خوا بەدەم نزاوە نەچوو، بەوە نزاخوێن لە نێوان ترس و تکادا ڕادەگرێت کە بۆ پیاوچاک حاڵەتێکی نموونەییە. مەولانا گوتویەتی، ئەوە بەزەیی و سۆزی خوایە لێ ناگەڕێت دوعای شەڕ گیرا ببێت. سۆفی کە نزا دەخوێنێت داوای شتگەلی دونیایی ناکات، بۆ شتگەلی ڕۆحی دەپاڕێتەوە، ئیللا مەگەر قەومەکەی تووشی شەڕ و دەرد و برسیەتی ببنەوە. ئەوسا بۆ ئەوان و بۆ خۆیشی بپاڕێتەوە. سۆفی بەو ئومێدە لە خوا دەپاڕێتەوە بە بەهەشتی شاد بکات، تا بەڵکو لەوێ بە دیداری خوا مەست ببێ، نەک لەبەر باخ و ڕووبار و حۆری سپی و سۆڵ. بە گوێرەی قسەی بایەزیدی بەستامی، خوا فەرموویەتی، هەموو کەس شتێکی لێم دەوێت بایەزید نەبێت، خۆمی دەوێت. 27 ی حەفتی 2016، ستۆکهۆڵم. بەشی 13. هەرچەندە دەستی نزای عاریف دەشێت ڕووپەڵەکانی کتێبی قەدەر هەڵبداتەوە، بەڵام کڕۆکی نزای بۆ داواکردنی یەکێک لە پێویستیەکانی خۆی نییە، بەڵکو نزایشی وەک نەمازی بەشێکە لە خواپەرستی. نزا سێ جۆرە. سواڵ و پاڕانەوە و ستایش. سواڵ بۆ ماڵی دونیایە، پاڕانەوە بۆ بەهەشتی ئەو دونیایە و ستایش کەسێک دەیکات خوای بوێت و هیچی دیکە. وەک چۆن تیشکی خۆر و تریفەی مانگ، خوڕەی ئاو و وژەی با، جریوەی ئەستێرە و شەپۆلی زەریا بە ستایشی خواوە سەرقاڵن، سۆفیش بە سوپاسکردنی خواوە خەریکە. لای مەولانا کڕۆکی نزا توانەوەی ڕۆحی مەخلوقە لە تاک و تەنیایی خوادا. بێ نەقشێ تە نەقشێ خامە خامە، بێ نامێ تە نامە ناتەمامە. خانی. شاعیری سۆفی با داستانێکی ئەڤینداری لە چەشنی مەم و زینیش بگێڕێتەوە، سەرەتا بە ستایشی ناوی خوا دەست پێ دەکات، ئاخر خالقی خۆشەویستی و جوانیش هەر زاتی خوایە. ئەگەر داستانەکە لە دەوری ئازایەتیش بسوڕێتەوە، دیسان ستایشی خوا دەبێتە دەستپێک، چونکە خوا ڕەمزی شکۆمەندی و هێزیشە. ئەوەش جێی سەرنجە شاعیری سۆفی وا باسی خوا ناکات کە بزر بێت، پێی ناڵێت ئەو، وەها دەیدوێنێت وەک حازر بێت، پێی دەڵێت تۆ. کە خوا لە بەڵێننامەی یەکەمدا لە ئینسانگەلی پێش ئەوەی بیانخوڵقێنێت پرسیوە من خوای ئێوە نیم، مەبەستی ئەوە بووە هەر خۆی بپەرستن. ئیسحاقی کەزروونی بەڵێننامەکەی لەبیرە بۆیە دەڵێت خوایە گیان سۆزت بێ سنوورە، زمانت پێ بەخشیوین تا زیکری ناوتی پێ بکەین، دڵیش بۆ ئەوەی لە دڵەوە سوپاست بکەین. موسا دەڵێت خوایە گیان ئەوەش بەخشندەییە کە ڕێگەت پێ داوین سوپاست بکەین. ئیبن عەتائوڵڵا گوتوویەتی، ئەگەر تۆ مەیلت لەسەر نەبێ ناتوانین نزاش بکەین. ئیبن قەییمی جوزیە گوتوویەتی، ئەوە بەزەیی و بەخشندەییە کە تۆ لە قورئاندا ستایشی خۆت کردووە و ئێمەیش مافی ئەوەمان هەیە هەمان ستایشت. حەلاج کە پێی وابووە عەرشی خوا لە دڵی ئینساندایە، گوتوویەتی، بانگت دەکەم، یان ڕاستیەکەی تۆ بۆ لای خۆتم بانگ دەکەیت؟ مەولاناش گوتوویەتی، هەر تینوو بەدوای ئاودا ناگەڕێ، ئاویش بەدوای تینوودا دەگەڕێ. ئاخر خۆشەویستی نێوان مەخلوق و خالیق تاکلایەنە نییە و هەر کە مەخلوق هاواری ناوی خوای کرد خالیق پێی دەڵێ من لێتەوە نزیکم، من لە ناو هاوارەکەتدام، مەولانا پێی وایە نزا وەک ئامێرێکی میوزیک وایە خوا بە ئینسانی بەخشیوە و ژەنیارەکەیش خوا خۆیەتی. سۆفی هەم نەماز دەکات و هەم نزا، هەم بە زار زیکر دەکات و هەم بە دڵ. قورئان داوامان لێ دەکات لە زیکری خوا غافڵ نەبین، اذکروا اللە ذکرا کثیرا، احزاب 41. ئاخر زیکری خوا دڵنیاییمان بۆ دابین دەکا، الا بذکر اللە تطمئن القلوب. ڕەعد ئایەتی 28. ئەگەر بە ئومێدی ئەوە بین بگەینە لای خوا، حەوجەمان بەوە دەبێت لەسەر زیکری بەردەوام بین. زیکر ئەوەی باشە لە هەموو وەخت و لە هەموو شوێنێکدا توانای ئەوەمان هەیە بیکەین. مورید بەهۆی شمشێری زیکرەوە ترس دەخاتە دڵی نەیارانیەوە و خوایش لە تەنگانەدا بە هانای ئەوانەوە دەچێت کە هەمیشە لەسەر زیکری مکوڕن. دەڵێن میوزیک خۆراکی ڕۆحە، خۆراکی ڕۆحی سۆفی زیکرە. خوا لە فەرموودەیەکی قودسیدا دەفەرموێت، هاونشینی ئەوانەم کە زیکری ناوم دەکەن. ڕێی بەرەو خۆشویستنی خوا بە زیکر دەست پێ دەکات، ئاخر ئینسان کە یەکێکی خۆش ویست هەمیشە بیری لێ دەکاتەوە و ناوی لەسەر زاری دەبێ. دڵ دڕەختێکە ناژی ئیللا بە سروەی ئەوینی خوا و بە ئاوی زیکری ناوی نەبێ. لەو بەیتە شیعرەدا سوود لە لا و ئیلای شایەتومان وەرگیراوە. سۆفی بە هۆی تەزبیحەوە زیکر ناکا. ئاخر تەزبیح بڕێک لە فیکر سەرقاڵ دەکات و سۆفیش بە هەموو فیکریەوە زیکری خوا دەکات. زیکر زیاتر دوای خۆپاکژکردنەوە و دەستنوێژ بە چوار مەشقیەوە دەکرێت و مورید دەستی ڕاستی دەنێتە سەر دەستی چەپی، دەستی چەپیشی دەنێتە سەر لاقی ڕاستی کە لەسەر لاقی چەپیەتی. هەرچەندە زیکر بە ئاشکرا جاڕدانی شەڕە دژی کوفر و بۆ بێدارکردنەوەی کەسانی لە خوا غافڵە، بەڵام زیکر بە دڵ باڵاترە لە زیکر بە زار. سۆفی تەنیا بە زمان یان بە دڵ زیکر ناکات. هەر بە نەفس و بە ڕۆح نایکات، بەڵکو بە هەموو بوونی خۆیەوە سەرقاڵی زیکر دەبێت و لە سەروەختی زیکردا لە غەیری زیکر هیچی دیکەی لە بیر نامێنێت و ڕازی گوتەنی خەیاڵی هەر لای خوا دەبێت و خوا جێی هەموو خوڵقێنراوەکانیش دەگرێتەوە. سۆفی کە دەگاتە یەقینی تەواو، کە پشتی هەر بە خوا قایم دەبێت و لە زەریای ئەوینی ڕەهای خوادا دەتوێتەوە، ئیدی بەدەم زیکرەوە بە تەواوی لە دونیا دادەبڕێت. زیکر لە بەڵێننامەی یەکەمەوە، لە ئەلەست بربکمەوە، لە ئەزەلەوە بە دەستپێشخەریی خوا پەیدا بووە. ئاخر لە وەڵامدانەوەی پرسیارەکەی خواوە سەری هەڵداوە. ئینسان دوای ئەوەی وەڵامی پرسیارەکەی بە بەڵێ دایەوە، ئینجا پەیدا بوو، ئیدی لەوساوە زیکر بووە بە خۆراکی ڕۆحی، زیکر خوێن بەهۆی زیکری ناوی خواوە لە خوای خۆیدا بزر دەبێت، وەک بەر لە خەڵق بوون، وەک ڕۆژی ئەلست، کە ئەوسا تەنیا هەر خوا هەبوو، ئاخر خوا تاقە بکەری ڕاستەقینەیە و هەر خۆشی دەمێنێت. ئامانجی زیکرێک کە لە دڵەوە بکرێ، جامی گوتەنی شادبوونە بە دیداری خوا. گەیشتنە بەو قۆناغەی جیاوازی لە نێوان زاکیر، زیکرخوێن، و مەزکور، ناوهێنراو، دا نامێنێت. زیکری ڕاستەقینە لە بازنەی حەرف و وشە و بیرۆکەدا گیر ناخوات. زیکرخوێن لە هەڵکشانیدا ڵاڵ دەبێت، ئاخر کە دڵ هاتە گۆ، زمان بێدەنگ دەبێت. کە سۆفی بە تەواوی لە خوا نزیک دەبێتەوە، هەموو ئەندامانی جەستەی دەبن بە دڵ و زیکری خوا دەکەن، ئیدی خەو و خۆراکی لێ حەرام دەبێت و لە ناو زیکردا دەژی. زیکر و هیچی تر نا. هەندێک لە سۆفیەکان زیکریان وەک پەردە لە نێوان خۆیان و خوادا لێک داوەتەوە. حەلاج گوتوویەتی زیکر تۆم لەبەر چاو بزر دەکات. سەهلی توستەری پێی وایە هەر هەناسەیەک زیکری خوات تێدا نەکردبێ هەناسەیەکی مردووە، هەر هەناسەیەک زیکری خوات تێدا کردبێت زیندووە، چونکە ئاوێزانی خوا بووە. ئەوانەی پێیان دروست نییە زیکر بە دەنگی بڵند بکرێت، پشتیان بەو گوتەیەی پەیامهێن قایمە کە دەڵێت. خۆ ئێوە بانگی نابیستێک یان بزرێک ناکەن، ئەوی بانگی دەکەن هەم گوێی سووکە و هەم لێتانەوە نزیکە. زیکری ناوی خوا بە کۆمەڵ و بە دەنگی بڵند و بە هەمان ڕیتم و بە جووڵەی تایبەتەوە مورید بەرەو وەجد دەبات. زیکری بە کۆمەڵ، دەشێت بە لا الە الا اللە دەست پێ بکات، هێدی هێدی ببێت بە اللە و ئینجا ببێ بە هاء کە دوا حەرفی اللە یە و بە ڕیتمێکی خێرا بگۆڕێ. مەبەستی دەروێش لە زیکری بە کۆمەڵ تەنیا ئەوە نییە بە عیشقی خوا مەست ببێت، بەڵکو پێی وایە پاداشتیشی بۆ دەنووسرێت. دەڵێن مورید ئەگەر 7000 جار شایەتومان بڵێتەوە، هەم خۆی لە دۆزەخ قوتار دەبێت، هەم دەتوانێت یەکێکیش بەهۆی خۆیەوە لە ئاگر ڕزگار بکا. گوتنەوەی ناوە جوانەکانی خوا کە 99 و هەر ناو نین، ئاوەڵناویشن و لە قورئاندا هاتوون، لای سۆفی بایەخێکی زۆری هەیە. بۆچی تەزبیح 99 دەنکە؟ بۆ ئەوەی زیکری هەر 99 ناوە جوانەکەی خوای پێ بکرێت. هەر لەبەر هەمان هۆکار تەزبیحی 33 دەنکیش هەیە. ئەوسا بە سێ جار 99 ناوەکە دەگوترێت. زیکری ناوەکانی خوا بە یا ڕەحمان و یا ڕەحیم دەست پێ دەکات و بە یا سەبوور دوایی دێت. سەما و سووڕانەوە بە دەوری ڕەمزێکدا بەدەم گۆرانی و میوزیکەوە کە دەشێت دێرینترین سرووتی ئایینی بێ، تایبەت نییە بە دینێک. سەمای موریدانی تەریقەتی مەولەویش هەر درێژەپێدانی ئەو سرووتە دینییە دێرینەیە. سەمای سۆفیانە بەر لەوەی جەستەیی بێت، ڕۆحییە. کە بە جونەیدیان گوتووە، سۆفییەکان خول دەخۆن و تۆ دانیشتوویت. پێی گوتوون، با پێمان وا نەبێت چیا لە جێی خۆی نابزوێت. نا، چیاش وەک هەور دونیا تەی دەکات. دەشێت سۆفی بەدەم سەماوە بە تەواوی لە دونیا داببڕێت و هەست لە دەست بدات، ئەوە بۆیە کە بە تیغ بریندار دەکرێت ئازاری پێ ناگا، وەک بەنگ کرابێت. ڕووزبەهانی بەقەلی شیرازی، 1128 تاکو 1209، گوتوویەتی سۆفی لەگەڵ خوادا سەما دەکات. عەوام پێی وایە میوزیک دەرگای بەهەشت بە ڕووماندا دادەخات، بەڵام لە کن سۆفی میوزیک دەرگای بەهەشت بە ڕووماندا دەکاتەوە. بەهۆی سەمای عاشقانی خواوە ئاوی ژیان هەڵدەقوڵێت و مردووان لە کفنەکانیاندا دێنە جۆش. ئاخر ڕۆحی ئەویندار لە دەوری خوا خوڵ دەخوات. بەهۆی سەماوە کۆت و زنجیری دەوری جەستە دەشکێن و ڕۆح ئازاد دەبێت. سۆفی بە تەنیا ناڕەقسێت، چی بوونەوەرێ لەگەڵیدا دەڕەقسن، ئیدی هەر لە شنەی باوە تا لەنجەی گڵا و گوڵ، هەر لە کۆچی هەورەوە تا ڕەوتی ڕووبار. سۆفی بە سیمفۆنیایەک هەمەز دەبێت، چی مەخلوق هەیە لە ژەنینیدا بەشدارن. حەلاج بە کۆت و پێوەند و زنجیریشەوە بەدەم سەماوە بەرەو سێدارە ڕۆیشتووە. لای مەولانا، سۆفی بەدەم فەنابوونەوە لە سەمادا لە خوا نزیک دەبێتەوە. ئامانجی سۆفی کە کۆششی بۆ ئەوەیە پێی بگا، نەمانە، ئاخر بەدوای نەماندا مانەوە لە خوادا دێت. ئەزموونی لە خودادا مانەوە، خوا خۆی بە ئینسانی ڕەوا دەبینێت. ئیدی ئینسان بە خۆشەویستی خوا مەست دەبێت و بە وەجد دەگات، کە بەهەشتێکە لە ئاسوودەیی و دڵنیایی. کە ئینسان دوای شادبوون بە ویساڵی خوا لە نێو خۆشی و وەجددا بزر دەبێ، لە خودی خۆی ناچێتە دەرەوە، بەڵکو لە ناخی خۆیدا لە زەریای ڕۆحی خۆیدا نوقم دەبێت. سێی هەشتی 2016. بەشی 14. ڕێبواری ڕێی ناسینی خوا بەر لەوەی بگاتە هەوار بە کۆمەڵێک مەقامدا ڕەت دەبێت. ڕێبواری ئەو ڕێگە سەختە لە مەقامەوە ناگاتە مەقامی دواتر ئیللا بە خەباتێکی سەخت نەبێ. خەباتێک کە بەر لە هەر شتێک دژی نەفسی خۆیەتی. مەقامەکان بە تۆبە دەست پێ دەکەن و بە توانەوە لە موحیببەتی خوادا تەواو دەبن. مەقامەکان قۆناغەکانی گەشەسەندن و هەڵکشانی ڕۆحی سالیکن کە دوای خۆتەرخانکردن بۆ خواپەرستی، ڕژدبوون لەسەری و ڕەچاوکردنی ڕێنوێنییە دیاریکراوەکان لەم پلەیانەوە بۆ ئەوەی دیکە بەرز دەبێتەوە. جیاوازی سەرەکی نێوان مەقام و حاڵ ئەوەیە سۆفی بە کۆششی خۆی لەم مەقامەوە دەگاتە مەقامێکی بڵندتر، بەڵام حاڵ دیارییەکی خوداییە، وەک ئیلهام وایە، حاڵ ڕۆشنبوونەوەی دڵە و ڕەوشێکی کاتەکییە. درێژە ناکێشێ. هەر لەو ئیلهامە دەچێت کە ناو بە ناو بۆ شاعیر دێ. سۆفی بە هەوڵی خۆی مەقامەکان دەبڕێت، بەڵام حاڵ زادەی بەزەیی و سۆزی خوایە. وەک چۆن لە ناکاو دێت لە پڕیش بزر دەبێ. مەقام دەستکەوتە، دوای کۆششێکی سەخت بە دەستی دەهێنین، بەڵام حاڵ بەهرەیە، خوا پێمانی دەبەخشێت. شاعیر هەیە کەسبییە، دوای خوێندن و بەدواداچوون و خۆماندووکردنێکی زۆر ئینجا دەبێ بە شاعیر. شاعیریش هەیە وەهبییە، نە خۆی ماندوو کردووە و نە سەوادێکی ئەوتۆشی هەیە، بەڵام شاعیرێکی چاکیشە. ئەم کەسبی و وەهبیە وەک مەقام و حاڵ وەهان، کە یەکەمیان خەباتی بێ وچان و درێژخایەنی دەوێت و دووەمیان دیارییەکی یان بەهرەیەکی خواییە. حاڵ ڕەوشێکی جێگیر نییە، ڕەوتە نییە. وەک میوانی ناوەخت وایە لە پڕ دێت و زوو دەڕوا. حاڵ میوانێکە بۆ ماوەیەکی کورت دڵ ڕۆشن و ئاوەدان دەکاتەوە. مەقام پەیوەندی بە ویستی ڕێبواری ڕێی خواپەرستیەوە هەیە، بەڵام حاڵ پەیوەندی بە خواستی سۆفیەوە نییە، پەیوەندی بە هەستیەوە هەیە، هەڵچوونێکی ڕۆحیە و گۆڕانێکی وەختەکیی دەروونیە، وەک چۆن سۆفی دەستی لە سەرهەڵدانیدا نەبووە، دەستی لە کۆتایی پێهاتنیشدا نییە. هەرچەندە حاڵ زادەی نوقم بوونە لە زیکری خوادا، بەڵام مەرج نییە خوا بیخاتە دڵی هەموو ئەوانەوە کە هاوزەمان پێکەوە زیکر دەکەن. ئەوە بۆیە هەیانە حاڵی لێ دێت و هەیانە نا. ڕێبوارێکی ڕێی ئەوینی خوا کە تازەکار و بێ ئەزموون بێت کە حاڵی لێ دێت، خۆی پێ بەرزەفت ناکرێت، وەها هەڵدەچێت دەشێت سنوور ببەزێنێت، بەڵام سۆفیەک ئەزموونی هەبێت شەپۆلی هەڵچوونی جلەو دەکات. گەیشتن بە حەقیقەت پەیوەندی بە حاڵەوە نییە. ڕێبواری تەریقەت وەختێک دەگاتە حەقیقەت کە مەعریفەتی لەگەڵ شەریعەتدا کۆک بێت. ئاخر ناکۆکبوون لەگەڵ شەریعەتدا بەڵگەیە بۆ نەگەیشتن بە حەقیقەت. حاڵ پێش ئەوەی بەرهەمی درەختی زیکر بێت، زادەی نیازی پاک و کاری چاکە. حەسەنی بەسڕی گوتوویەتی، ئەوە گرنگ نییە سەر بە کام تەریقەتی و موریدی کام پیری، گرنگ ئەوەیە ئاخۆ ڕێنوێنەکانی ئەو تەریقەتە ڕەچاو دەکەیت و ڕەفتارت وەک هی ئەو پیرەی شوێنی کەوتووی جوانە؟ لای خوا هەمووان مەقامێکیان هەیە. ئەوە ڕەوتاری جوان و ڕادەی خۆ بۆ خوا پەرستی تەرخان کردن و دوای زانین کەوتنە مەقامی ئەم و ئەو دیاری دەکات. سالیک هەتا ئەرکەکانی مەقامێک جێبەجێ نەکات ناگاتە مەقامێکی بڵندتر. وما منا الا له مقام المعلوم، الصافات ئایەتی 169. یان عسى ان یبعثک ربک مقاما محمودا، الاسراء ئایەتی 79. کە عاریفان کۆک نین لەسەر ئەوەی چەند مەقام و چەند حاڵ هەن، هەم پەیوەندی بە لێکدانەوەیانەوە بۆ دەق هەیە و هەم بەوەیشەوە هەر یەکەیان پشتی بە ئەزموونی عیرفانی خۆی بەستووە. هەر لەبەر ئەو دوو هۆکارەیش هەندێک جار ئەوەی لای ئەمیان حاڵە، لە کن ئەوی دیکەیان مەقامە. عاریفان لەسەر ئەوە کۆکن حاڵ خوا دەیبەخشێت، بەڵام مەقام بەری ڕەنجی عەبدی خوایە. ئادەمیزاد عەبدی خوایە و بۆ ئەوە خوڵقاوە خەریکی عیبادەت بێت، ئادەمیزاد مولکی خوایە و پێشەکی خوا چارەنووسی دیاری کردووە. لە ئەزەلەوە چی لە چارەی نووسیبێت تا ئەبەد ئەو قەدەرەی بە نسیب بووە و دەبێت، بەبێ ئەوەی لە دەستی بێت هیچی لێ بگۆڕێت. ئێمە کە عەبد و مولکی خوا بووین، ئیدی ئینسان بوونمان دەکەوێتە ژێر پرسیارەوە. ئەوە بۆیە مرۆڤ و مرۆڤایەتی بە ئیسلام نامۆبوون و لە شارستانی خۆرهەڵاتەوە بۆ وەڵاتانی ئیسلام پەڕیونەتەوە. لە ڕوانگەیەکی دیکەوە ئەوە ئەوپەڕی ڕێزلێنانە لە ئینسان کە بەرهەمی خوا خۆیەتی و خۆی لە ڕۆحی پیرۆزی فووی پێدا کردووە و ژیانی پێ بەخشیوە. ونفخت فیه من روحی. الحجر ئایەتی 29. خوا ئادەمی لە باڵاترین شێوەدا خوڵقاندووە و پلەی سەروەری هەموو مەخلوقانی پێ ڕەوا بینیوە. خوا ناوە جوانەکانی خۆی فێری ئادەم کردووە تا ئەو ناوانە. کە ئاوەڵناویشن لە ئینسانیشدا ڕەنگ بدەنەوە. خوا نەک هەر ئادەمی بە خەلیفەی خۆی لەسەر زەوی دەستنیشان کردووە، بەڵکو داوای لە فریشتەکانیش کردووە کڕنووشی بۆ ببەن. هەرچەندە ئینسان لەسەر زەوی ئەو پایە بڵندەی هەیە، کەچی سۆفی هەر تامەزرۆیی بۆ نیشتیمانی یەکەمی هەیە، بۆ بەر لە ئەلەست، ئەو شوێن و زەمانەی هێشتا نەخوڵقابوو، بۆ بەر لە هەبوون، دونیا بۆ ئینسان مەنفایە، وەتەن ئەو شوێنەیە کە بەر لە نەفخ لێی بوو، یان وەتەن دەشێت ئەو بەهەشتە بێت کە ئادەمی لێوە دەرنرا. خوا گەنجینەیەکی شاراوە بوو، بەوەی دونیای خوڵقاند خۆی ئاشکرا کرد. ئەوە فەرموودەیەکی قودسیە، خوا لەبەر خۆشی ئینسان دونیای خولقاندووە، ئینسانیشی بۆیە خولقاندووە تا بە هۆیەوە هێزی خۆی نیشان بدات، بۆیە مەولانا گوتوویەتی ئینسان ئەسترلابی سیفەتەکانی خوایە. ئینسان بەر لە هەر شت حەوجەی بەوەیە خۆی بناسێت، ئاخر تەنیا لە ڕێی ناسینی خۆیەوە خوایش دەناسێت. هەر لەم ڕوانگەیەشەوە عەتار گوتوویەتی سەفەری سۆفی بریتیە لە تەیکردنی زەریای ڕۆحی خۆی، ئاخر ڕۆح پردی پەیوەندی نێوان ئینسان و خوایە و خوا میوانە ئازیزەکەی ڕۆحی ئینسانە. سۆفی بەوە زۆر سەرسامە کە خوا فەرموویەتی، لە ئاسمانەکان و زەمیندا جێم نابێتەوە، بەڵام لە دڵی بەندەیەکی باوەڕداردا جێم دەبێتەوە. لای سۆفی دڵ زێدی زاتی خوایە، یان ئاوێنەیەکە خوا خۆی تێدا دەبینێت. بەڵام سۆفی پێویستە هەمیشە بە زوهد و ملکەچی بۆ خوا، ئەو ئاوێنەیە ڕوون و پاکژ ڕابگرێت و بوار نەدات گەردی لێ بنیشێت تا نووری خوا تێیدا شەوق بداتەوە. خوا لە فەرموودەیەکی قودسیدا دەفەرموێ، لەگەڵ ئەوانەدام کە لە پێناوی مندا دڵیان شکاوە. مەبەست لە دڵشکان زوهدە، کە سۆفی لە پێناوی ئەوینی خوادا خۆی لە چی خۆشی دونیایی هەیە بێبەش دەکات. سۆفی نەک هەر دڵی خۆی دەشکێنێت، بەڵکو لە ڕێی تەرکی دونیاوە بە هۆی پشتکردنە خواردنەوە جەستەی خۆیشی تێک دەشکێنێت. ئەوەی خوا دڵێکی شکاو لە جەستەیەکی ڕووخاودا دەکات بە هاواری خۆی، لویس ماسینۆنی 1883 تاکو 1962، بەو ئەنجامەی گەیاندووە کە لە ئیسلامدا زاتی خوا زیاتر لە ڕێی ڕووخانەوە بوونی خۆی دەسەلمێنێت وەک لە ڕوونانەوە. ئەوەیش جێی سەرنجە کە لە شیعری سۆفیانەدا زوو زوو وشەی شکست پاتە دەبێتەوە. شکستێک کە دەبێتە سەرەتایەکی نوێ کە وەک دۆزینەوەی گەنجینە وایە لە کەلاوە و شوێنەواری تەلارێکی ڕووخاودا. لای سۆفی عەقڵ ڕەدووی ئارەزووی دەروونی بەد ناکەوێت و دڵ دەشکێنێت. بەشێک لە سۆفیە مەزنەکان بە چاوی ڕێزەوە سەرنجی ئیبلیسیان داوە. شاعیرێکی بەنگالی کە ناوی سەید سوڵتانە لە سەرەتای سەدەی حەڤدەدا داستانێکی هۆنیوەتەوە ناوی ناوە ئیبلیس نامە. ئەوە حەلاج بوو کە یەکەم جار ئەو دەرگایەی کردەوە و شەیتانی وەک ستەملێکراو ناساند. لە ڕوانگەی حەلاجەوە تەنیا پەیامهێن و شەیتان ئەهلی تەوحیدن. چی ڕەحمەتی خوایە لای محەممەدەوە دێت، چی غەزەبیشی هەیە لای ئیبلیسەوە دێت. شاعیری ئەفغانی حەکیم غەزنە گوتویەتی، ئەوی تەوحید لە شەیتانەوە فێر نەبێت کافرە. عەتار پێی وابوو شەیتان عاشقێکی ڕاستگۆی خوا بوو، نکوڵی لە تاک و تەنیایی خوا نەکرد، شەیتان ئەوەی پێ شانازی بوو خوا نەفرەتی لێ کرد، ئاخر پێی وابوو نەفرەتی خوا لەوە باشترە لە غەیری خوا کڕنووش بۆ کەسی دیکە ببات. بڕۆ لە شەیتانەوە فێری خواپەرستی ببە. لە غەیری خوا کڕنووشی بۆ کەسی دیکە نەبرد. عاشقی ڕاستەقینە کە مەحبووبەکەی پێی گوت بڕۆ، دەڕوات، ملکەچی فەرمانی دەبێت، هەرچەندە شەیدای ویساڵیشە. مەحوی دەڵێ. کە ڕۆحم تێگەیی تۆ حەز بە دەرچوونی دەکەی، دەرچوو. دەبێ عاشق کە دی بێزارە یاری، بێ بڕۆ بڕوا. وتم با لەم دەر و لەم کۆیەدا ئانێ سکوونەت کەم. وتی عاشق دەبێ هەر دەربەدەر بێ کۆ بە کۆ بڕوا. مەولانا دەڵێت، ئەگەر شەیتان ئەوەی لە بیر بوایە کە خوا لە ڕۆحی خۆی فووی بۆ ئادەمدا کرد و لە جوانترین شێوەدا خوڵقاندی، قەت نەیدەگوت من لە ئادەم چاکترم و کڕنووشی بۆ نابەم. لەکن محەممەد ئیقبال، 1877 تاکو 1938، بە پشتبەستن بە گوتەیەکی پەیامهێن کە دەڵێ، شەیتانی من خۆی داوە بە دەستەوە. شەیتان لە ململانێی لەگەڵ ئینساندا تووشی تێکشکان دێت و کڕنووشی بۆ دەبات. مەسەلەی شەیتان وەک چۆن پەیوەندی بە دوانەی خێر و شەڕەوە هەیە، پەیوەندیەکی قوڵیشی بە دوانەی ویست و قەدەرەوە هەیە، کە ئەوە زاتی خوایە بڕیار لەسەر هەموو شتێک دەدات. ئیدی حەق نیە ئۆباڵی هیچ شەڕێک بخەینە ئەستۆی شەیتان یان ئینسان. ئایا ئەوە کۆیلایەتی نیە ئەگەر ئینسان هەمیشە ملکەچی فەرمان بێت و قەت گوێڕایەڵی ویستی خۆی نەبێ؟ ئیبلیس بۆیە بەر نەفرەت کەوت چونکە یەک جار ویستی خۆی خستە گەڕ. تەوحید ئەوەیە بە حوسن و ڕەزای خۆت تاقە خوایەک بپەرستیت، بۆ هەموو شتێک پشتی بێ ببەستیت، خۆتی بە تەواوی بدەیتە دەست و دڵت هەمیشە لای بێ. تەوحید ئەوەیە بڕوات وابێ هەموو شتێک لای خواوە دێ، هەر ئەوت خۆش بوێت و هەمیشە تامەزرۆی بیت. ئامانجت ئەو بێت و قەت لەبەر خۆشیەکانی دونیا لێی غافل نەبی. تەوحید ئەوەیە خۆبەخشانە خۆت بە کۆیلەی خوا بزانی، لە فەرمانی یاخی نەبیت و بێجگە لەو مافی هەڵبژاردن نە بە خۆت و نە بە کەسی دیکە ڕەوا نەبینیت. تەوحید ئەوەیە لە هەموو بووندا لە غەیری خوا نووری حەق لە کەسی دیکەدا نەبینیت و لە دڵەوە ئەو یەقینەت لە کن دروست بووبێت کە هەموو شتێک بە دەستپێشخەری خوا دەقەومێت و خوا کە هەمیشە لێتەوە نزیکە بڕیار لەسەر ئەوە دەدا چیت پێ ببەخشێت و لە چی بێبەشت بکات. قەدەر نهێنییەکە نە هیچ فریشتەیەکی نزیک لە خوا پەی پێ دەبات نە هیچ پەیامهێنێک. قەدەر نهێنییەکی خواییە بەر لە خوڵقاندنی ئینسان دیاری کراوە و هەرگیز ئینسان گرێ کوێرەی ئەو نهێنییەی بۆ ناکرێتەوە. سۆفیەکان لەگەڵ ئەوەدا نەبوون ئینسان لە هەموو شتێکدا خۆی بەدەست قەدەرەوە بدا، بەڵام هەر زەندەقیان لە قەدەر چووبوو، ئاخر هەرچەندە شەو و ڕۆژ خەریکی خواپەرستی بوون، هێشتا هەر لە ئاگری دۆزەخ دەترسان، چونکە غەزالی گوتەنی، کەس پەی بە ویستی خوا نابا. دەی هەشتی 2016 ستۆکهۆڵم. بەشی 15 سۆفی چونکە عاشقی خوا بووە و خۆویستانە خۆی داوەتە دەست ویستی خوا، ئەوەی پێ باشە خوا هەڵی بسوڕێنێت نەک خۆی بڕیاردەر بێت. مسەیەر بێت نەک موخەیەر. بە قەدەری خۆی ڕازیە و جەبری خوای لە ئیختیاری خۆی بەلاوە شیرینترە. ئەوەی لە نێوان هەندێک بژارەدا یەکێکیان هەڵببژێرین، پێویستی بەوە هەیە ئازاد بین. سۆفی کە کۆیلەی خوایە، مافی هەڵبژاردنی لێ زەوت کراوە. سۆفی بە ئومێدی فەنابوون لە خوادا دەژی و پێی وایە هەڵسوکەوتی ڕەنگدانەوەی ویستی خوایە و ئەگەر خوا تووشی بەڵاشی بکات وای بۆ دەچێت سۆزی بەرانبەری نواندووە. جنێوم پێ دەدا ئەو شۆخە هەرچەندە جنێو تاڵە، کوتوپڕ خۆش و شیرینی دەکا لێوی شەکەرباری. کەماڵی. سۆفییەکان هەموویان بەو تێزە قایل نین. مەولانا گوتوویەتی ئەوە لەگەڵ خواپەرستیدا یەک ناگرێتەوە نابینایانە خۆمان بدەینە دەست قەدەر. مەولانا بڕوای بەوە نەبوو خوا داوای ئەوەی چارەی هەموومانی نووسی ئیدی قەڵەمەکەی مەرەکەبی تێدا نەما و وشکی کرد. بڕوای بەوە نەبوو ئەوەی لە لەوحی مەحفوزدا بۆمان نووسراوە هەر ئەوەیە و گۆڕانی تێدا ناکرێت. ئەوی خۆی بداتە دەست قەدەر و پێی وابێ هەر لە ئەزەڵەوە چارەنووسی دیاریکراوە، کەسێکە نێگەتیڤ و ئەو گوتە دروستە بە درۆ دەخاتەوە کە دەڵێ، چی بچێنین ئەوە دەدوورینەوە. وەک چۆن بەهۆی تاریکیەوە بایەخی ڕووناکیمان بۆ ئاشکرا دەبێت، وەک چۆن دەرمان تاڵە و چاکمان دەکاتەوە، هەر واش دەشێت سزای خوایی بۆ گەشەسەندنی ڕۆحی ئینسان پێویست بێ. دەشێت خوا ڕەحمەتی خۆی لە بەرگی زەحمەتدا حەشار دابێت، بۆیە ئینسان نابێت بە ڕووکەش فریو بخوات. ئەوە نییە زۆر دوژمنایەتی بە دۆستایەتی دوایی هاتووە و زۆر ڕووخانیش بە ڕوونان. دەشێت سۆفی بە هەمان شێواز پێشوازی لە خێر و لە شەڕیش بکات، یان ئومێدی گەورە بە یەکەمیانەوە گرێ بدات، بێ ئاگا لەوەی ڕەنگە لە هەناوی خێرەکەدا مەکر، پەیامێکی خوا هەبێت، ئاخر خوا وەک چۆن عەبدی خۆی لە ڕێی ناردنی بەڵاوە تاقی دەکاتەوە، دەشێت بە هۆی ناردنی شتگەلی چاکیشەوە تاقی بکاتەوە. پەیوەندی نێوان ویستی خوایی و خواستی سۆفی وەک پەیوەندی نێوان دوو ئەویندار وایە، بە لۆگیک لێک نادرێتەوە. ئاخر کام بەڵای زۆر دژوارە، لە ڕوانگەی سۆفیەوە زۆرەملێیەکی شیرینە. تەواو وەک ئەو عاشقەی دڵبەرەکەی هەرچیەکی لێ بخوازێت، بە سینگێکی فراوان و بە خۆشیەوە دەڵێت، داخوازیەکانت فەرمانن. سۆفی چونکە لە ئەنجامی خۆشەویستیەکی قوڵەوە و خۆویستانە خۆی دەداتە دەست خوا، زەحمەتیش لای خواوە بێت وەک ڕەحمەت بە دەنگیەوە دەچێت. سۆفی کە لە ئەوینی خوادا بزر دەبێ، سیفەتەکانی خۆی لە دەست دەدات و دەبێتە هەڵگری ئاوڵناوەکانی حەق. لە ویستی خۆی دەچێتە دەرەوە و لە نێو ویستی حەقدا دەگیرسێتەوە. فەنابوون لە دەستدانی سیفەتە خراپەکان و وەرگرتنی خەسڵەتە جوانەکانە. سۆفی جەهلی لە کیس دەچێت و زانین جێی دەگرێتەوە. لە خوا غافڵ بوونی نامێنێت و زیکری خوای دەست دەکەوێت. فەنابوون ئەوەیە سۆفی لە غەیری خوا نە بیری بۆ لای هیچی دیکە دەچێت نە هەست بە هیچی دیکەش دەکات. دڵی هەر لای خوا دەبێت و هەر لە خوا و لە سیفەتە جوانەکانی ڕادەمێنێت. لوتکەی فەنابوون ئەو وەختەیە سۆفی بە جۆرێک دەکەوێتە ژێر هەژموونی حەقەوە، لە حەق بەو لاوە هیچی دیکە نابینێ. فەنابوونی عەبد لە خوادا وەک توانەوەی ئاسن وایە لە ئاگردا. ئاگر کاریگەری لەسەر سیفەتەکانی ئاسن دادەنێت بەبێ ئەوەی کڕۆکی ئاسن گۆڕانی بەسەردا بێت. وەلی کەسێکی هێندە پایە بەرزە، شیعە بە عەلی دەڵێن وەلی خوا. وەلی کە لە قورئانیشدا هاتووە، الا ان اولیاء اللە لا خوف علیهم ولا هم یحزنون، سورەتی یونس ئایەتی 62. لە کن شیعە خەلیفە یان ئیمامە، ویلایەتیش هەر دەچێتەوە سەر وەلی کە سەرچاوەی چاکەیە. وەلی کە سۆفیە، لە لوتکەی خواپەرستیدا هەم لە خوادا فانی بووە و هەم لە خوادا باقیە. وەلی هەرە گەورە کە ئاوێنەی حەق و مەرجەعی هەرە باڵایە، قوتب یان غەوسی پێ دەڵێن و عەبدولقادری گەیلانی یەکێکە لە قوتبە هەرە گەورەکان، پایەی قوتب لای سوننە هەمان پایەی ئیمامی غائیبە لای شیعە کە لە ئاخر زەماندا بەدیار دەکەوێت. وەلی پلەیەک لە خوار نەبیەوەیە وەک چۆن وەلی دوا پلەی سۆفی بوونە، پەیامهێنیش دوا پلەی وەلی بوونە. ئاخر هەموو نەبیەک لە سەرەتاوە وەلی بووە. پەیامهێن وەک جەستە چووەتە حوزوری خوا، وەلی تەنیا وەک ڕۆح دەگاتە حوزوری. وەلی بە خۆشەویستی خوا مەست دەبێت و لە خۆشەویستی خوادا دەتوێتەوە. پەیامهێن هەرچەندە پەیوەندیەکی بەهێزی بە خواوە هەیە، بەڵام هەمیشە هۆشی لای خۆیەتی، نە بە ئیشقی خوا مەست دەبێت و نە لە خواشدا دەتوێتەوە. پەیامهێن موعجیزەی هەبووە، بەڵام وەلی خاوەنی کەرامات بووە کە نزیکە لە موعجیزەوە. بۆچی وەلی پێش ڕوودانی پێشبینی مەترسی دەکات؟ چونکە بە کۆمەکی نوری خوا دەبینێت. ئەوە ساغ نەبووەتەوە کە کەرامات لە کاتی مەستبوونی وەلیدا بە ئیشقی خوا ڕوودەدات یان لە کاتی ئاسایی و هۆشیاریدا. لە خەیاڵدانی میللیدا وەلی دەتوانێت لە تەنگانەدا فریای لێقەوماوان بکەوێت و لە مەترسی بیانپارێزێت. ئاو فریای تینوان و نان فریای برسیان بخات، دڕندە گوێڕایەڵی خۆی بکات و لێ نەگەڕێ پەلاماری شوێن کەوتوانی بدەن، دەتوانێت ئەوی وەجاغی ڕۆشن نەبێت منداڵی پێ ببەخشێت، ئەوەیش ڕەگ و ڕیشەیەکی قووڵی هەیە کە وەلی توانای ئەوەی هەیە ڕۆڵی دکتۆر وازی بکات و بە تفێک، فوویەک یان بە فاتیحایەک نەخۆش چاک بکاتەوە. دەڵێن وەلی دەتوانێت لە ئاگردا نوێژ بکات بەبێ ئەوەی بسوتێت یان ئازاری پێ بگات، ئاخر ئەگەر خوا مەیلی لەسەر نەبێت ئاگر ئینسان ناسوتێنێت، نەک هەر وەلی، دەروێشیش کە حاڵ دەیگرێت. وەها بە ئەوینی خوا بەنگ دەبێت، ئەگەر زەرگ لە خۆی بدا، هەست بە ئازار ناکات. دەک خوا بتکات بە بەرد. دەڵێن وەلی هەبووە دوژمنی خۆی کردووە بە بەرد. بەرد مێتافۆرە، مەبەست ئەوەیە دوژمنی خۆی وەک بەرد بێ جووڵە و بێ دەنگ کردووە. گوتوویانە کەرامات سیحرە، ئەمما سیحرێکی حەلال. کەم نەبوون ئەو سۆفی و وەلیانەی بڕوایان بە کەرامات نەبووە. گوتوویانە ئیشی عاشقانی خوا ئەوەیە سەرقاڵی سرووتی ڕۆحی و جیهاد بن لە دژی نەفسی خۆیان، نەک لە ڕێی فێڵەوە سەرنجی خەڵک ڕابکێشن و هەوادار بۆ خۆیان پەیدا بکەن. لە ڕوانگەی زۆرێک لە سۆفیانەوە، ئەوی بۆ فریودانی خەڵک خەریکی نمایشکردنی توانا وەهمییەکانی خۆی بێت، سۆفی نییە، بازرگانە. دەڵێن پەیامهێن گوتوویەتی، کەرامات بێنوێژی پیاوانە، مەبەستی ئەوە بووە وەک چۆن ئافرەت کە خوێنی لەبەر ڕۆیشت ناتوانێت پەیوەندی گەرمی لەگەڵ مێردەکەیدا هەبێت، کەراماتیش پەیوەندی نێوان عەبد و خوا لاواز دەکات، کە جەمالەدینی حەنسەوی گوتوویەتی، ئەوی خەمی ئەم دونیای بێت ژنە، ئەوی خەمی ئەو دونیای بێت نێرەمووکە، پیاو کەسێکە تەنیا خەیاڵی لای خوا بێ. مەبەستی ئەوە بووە ئەوی خەریکی نمایش کردنی کەرامات بێت خەمی ئەم دونیایەتی و وەک ژن کز عەقڵ و پیسە. ئان ماری شیمل پێی وایە کەراماتی سۆفیانە ڕاستیە، ساختە نیە، بەڵام ئەوانەی بازرگانیان بە سۆفیگەریەوە کردووە بەد سوودیان لێ بینیوە. سۆفی ڕاستەقینە کەسێکە پێی وابێت زیندووکردنەوەی ژیانی ئەبەدی لە دڵێکی مردوودا چاکترە لە زیندووکردنەوەی هەزار جەستەی مردوو. خەم مەخۆ بزر نابێ لێت، دونیا لەودا بزر دەبێت. حەلیمەی دایەنی پێی وابووە محەممەد هەر لە منداڵییەوە بزر بووە. بۆیە بۆی گریاوە، مەولانایش بەو شیعرە دڵی داوەتەوە، محەممەد نموونەی باڵای موسڵمانان بووە، بۆیە هەوڵیان داوە لە هەموو ڕوویەکەوە لاسایی بکەنەوە، ئیدی هەر لە گوتار و ڕەوتارەوە تا بەهێشتنەوەی ڕدێن و جۆری جلوبەرگ دەگات، گەلێک موعجیزە وەپاڵ پەیامهێنراوە، گرنگترینیان دوای قورئان میعراجە کە هەردووکیان پەیوەندیان بە خواوە هەیە. قورئانی لە خواوە بۆ هاتووە، میعراج ئەم بۆ لای خوا چووە. قورئان ئیلهام نییە بۆی هاتبێت، وەحییە خوا بە جوبرەییلدا بۆی ناردووە. یەکێکی دیکە لە موعجیزەکانی پەیامهێن ئەوەیە، پێنج ساڵ بەر لە کۆچی بۆ مەدینە، بۆ دەمکوتکردنی ئەوانەی بڕوای پێ ناکەن، مانگی 14 دەکات بە دوو لەتەوە، اقتربت الساعە وانشق القمر، سوڕەتی قەمەر، یەک. پەیامهێن گەلێک پەرجووی دیکەی هەبووە، لەوانە، شاخی ئوحود لە سامی هاتنی لەرزیوە، گوێی لە هاوار و ناڵەی مردووان بووە کە لە گۆڕدا ئەشکەنجەی دەدرێن، ئاو لە نێوان پەنجەکانیەوە هەڵقوڵاوە بۆ ئەوەی نوێژخوێنان دەستنوێژی پێ بگرن. کە کۆچی دوایی کردووە، مەدینە تاریک داهاتووە و لەگەڵ شەهیدانی شەڕی بەدردا قسەی کردووە. سۆفییەکان چونکە لە زەریای خۆشەویستی خوادا بزر دەبن، گلەیی ئەوەیان لێ دەکرێ وەک پێویست محەممەدیان خۆش ناوێت. پەیامهێن هاتە خەونم لێی پرسیم منت خۆش دەوێت؟ پێم گوت ببوورە خۆشەویستی خوا تۆی لەبیر بردوومەوە. گوتی ئەوی خوای خۆش بوێت منیشی خۆش دەوێت. سۆفییەکان خەونی وایان دەبینی. حەلاج لە ستایشی پەیامهێندا گوتوویەتی، نووری محەممەد لە نووری خواوە سەرچاوەی گرتووە. لە شیعری عەتتاردا خوا لە خۆشەویستی محەممەد دونیای خوڵقاندووە. عەتار بۆ ئەو تێزەی پشتی بە فەرموودەیەکی قودسی بەستووە کە دەڵێ. لولاک لما خلقت الافلاک. دەڵێن محەممەد گوتوویەتی کە خوا ڕۆحی منی خوڵقاندبوو هێشتا ئادەم قوڕ بوو. سەهلی توستەری دەڵێ، کە خوا ویستی محەممەد بخولقێنێت، هەندێک لە نووری خۆی ئاشکرا کرد کە هەموو گەردوونی پێ ڕووناک بووەوە. سەنائی پێی وابووە ئاگری جەهەننەم زەندەقی لە نووری محەممەد چووە، بۆیە دڵێک نووری پەیامهێنی تێدا بێت پارێزراو دەبێت لە گڕی دۆزەخ. مورید لە سەرەتای ڕێدا لە خۆشەویستی ڕێبەرە ڕۆحییەکەی خۆیدا بزر دەبێت، دواتر لە خۆشەویستی پەیامهێندا، ئینجا لە زەریای ئەوینی خوادا دەتوێتەوە. بڕواداران لە ڕۆژی لەدایکبوونی پەیامهێندا کە دوازدەی مانگی ئەوەڵ بەهارە، ئاهەنگ دەگێڕن و خۆشەویستی قووڵی خۆیان بۆ محەممەد دەردەبڕن، چەندان هۆنراوەی جوان بۆ خۆشەویستی محەممەد نووسراون کە بە گۆرانی دەگوترێن، لەوانە. سڵاوت لێ بێ ئەی بولبولەکەی گوڵزاری ئەزەل، کە شیعری ئەبو عەلی قەلەندەرە، محەممەد لە ڕوانگەی موسڵمانانەوە بارانی ڕەحمەتە و فەریادڕەسێکە لە ڕۆژی قیامەتدا بە هانای ئوممەتەکەیەوە دەچێت. 17 ی هەشتی 2016 ستۆکهۆڵم. بەشی 16. موسا بە عەساکەی زەریای سوور دەکات بە دوو لەتەوە و خۆی و شوێنکەوتوانی بەبێ ئەوەی تەڕ ببن دەپەڕنەوە ئەو بەری. بەڵام هێشتا ئەم پەرجووە دەستی بە داوێنی ئەو موعجیزەیەدا ناگات کە محەممەد ساڵێک پێش کۆچی بۆ مەدینە لە شەوێکدا بە دوو قۆڵی لەگەڵ جوبریلدا بە سواری بوڕاق لە مەککەوە بۆ قودس و لەوێوە بۆ حزووری خوا دەفڕن و هەر هەمان شەو محەممەد دەگەڕێتەوە، بوڕاق لە گوێدرێژ گەورەتر و لە هێستر بچووکتر بووە، ڕەنگی سپی بووە، ناوەکەی لە بەرقەوە هاتووە کە هەم سپییە و هەم تیژڕەویشە، بوڕاق لە خەیاڵی شاعیراندا ڕوخساری لە هی ئینسان و کلکی لە هی تاوس چووە. ئەوەی کە بە گوێرەی دەقی سوڕەتی ئیسڕاء محەمەد گەشتی بۆ ئاسمان کردووە، بۆ هەموو سۆفیەک ئومێدبەخشە کە ئەویش بگاتە حزوری خوا. یەکەمین عاریف کە باسی ئەوەی کردووە دوای مەست بوون بە ئیشقی خوا بۆ حزوری فڕیوە بایەزیدی بەستامی بووە. لە گەشتە دووقۆڵیەکەدا جوبریل نەیتوانیوە هێندەی محەمەد لە خوا نزیک ببێتەوە و گوتوویەتی، ئەگەر هێندەی تاڵەموویەک نزیکتر بوومایەتەوە، نووری خوا باڵەکانی دەسووتاندم. لە شیعردا جیابوونەوەی جوبریل لە پەیامهێن بە جیابوونەوەی بولبول لە گوڵ شوبهێنراوە. کە مووسا داوای لە خوا کرد خۆی پیشان بدات، خوا پێی گوت، سەیری ئەو شاخە بکە، ئەگەر لە جێی خۆی ما، دەتوانیت بمبینیت. ئیدی دەستبەجێ شاخەکە لە بن هات و لەگەڵ زەویدا تەخت بوو. موساش وەک بروسکە لێی دابێت هۆشی لای خۆی نەما و ڕەهێڵ بوو. فلما تجلی ربه للجبل جعله دکا وخر موسی صعقا، الاعراف، ئایەتی 143. موسا خۆی داوای دیتنی خوا دەکا، بەڵام خوا خۆی دەنێرێت بە دوای محەممەددا، ئەمەیش بەڵگەیەکی دیکەیە بۆ پلەی هەرە بڵندی دوا پەیامهێن لای خوا. نەدەبوو جوبریل ئامادەی دیدارەکەی نێوان خوا و پەیامهێن ببێت، ئەگەر نا دەبووە پەردە لە نێوان مەعشوق و عاشقدا، پەیامهێن گوتوویەتی لای خوا وەختم هەبوو، کەواتە خۆی بە تەنیا وەختی هەبووە لای خوا، وەختێکیش دڵدار لای دڵبەر هەیبێت کەسی سێیەم ناکەوێتە نێوانیانەوە. میعراج ئەو وەختە تایبەتەیە خوا بۆ دیتنی پەیامهێنی دیاری کردووە، هەرچەندە خوا پێشوازی لە پەیامهێن کردووە، بەڵام ئەم ڕێزلێنانە کە بڵندترین پلەیە ئینسان پێی دەگات، هیچ لەو ڕاستیە ناگۆڕێت کە محەممەد لە حوزوری خوایشدا هەر عەبدی خوا بووە، نە لە ناویدا فانی بووە نە لەگەڵیدا یەکی گرتووە. سبحان الذی اسری بعبده لیلا، سورەتی ئیسراء، ئایەتی یەک. سۆفیەکان هێندە بەدواداچوون بۆ فەرموودە ناکەن، کردەوە لە کنیان لە گوتە گرنگترە. خەرقانی گوتویەتی، میراتگرانی پەیامهێن ئەوانەن هەڵسوکەوتیان لە هی ئەو دەچێت، نەک ئەوانەی ڕووی کاغەز ڕەش دەکەنەوە. ئەوەی پەیامهێن لە مەککەوە چووە بۆ مەدینە و دواتر بۆ مەککەی زێدی خۆی گەڕاوەتەوە. لای سۆفیان وەک سەفەری ڕۆح وایە کە لای خواوە دێت و بۆ لای خوا دەچێتەوە. سۆفی کە گوڵیان خۆش دەوێت، لەوەوە هاتووە پەیامهێن گوڵی سووری لەسەر چاوی داناوە و گوتوویەتی بەشێکە لە شکۆی خوا. ئەوەیشی کە پەیامهێنیان بە بولبولی باغی ئەزەل شوبهاندووە، هەر لەوەوە هاتووە کە گوڵی زۆر خۆش ویستووە. سۆفیانیش وەک شیعە بە چاوی ڕێزەوە سەرنجی نەوەی فاتیمەی کچی پەیامهێن دەدەن. ئەوەی گوێڕایەڵی پەیامهێن بێت وەک ئەوە وایە گوێڕایەڵی خوا بێت. ژنان، 80. بەڵام ئاخۆ ئەوە بەو مانایە دێت ئەوی پەیامهێنی دیتبێت وەک ئەوە وایە خوای دیتبێت؟ لە ڕوانگەی غەزالیەوە پەیامهێن خەلیفەی خوا بووە و چاودێری هەموو گەردوونی کردووە. پەیوەندی نێوان خوا و پەیامهێن وەک پەیوەندی نێوان خۆر و تیشکی خۆر وایە، خوا خۆرە و پەیامهێن تیشکەکەیەتی، کەواتە نووری محەممەد لە نووری خوا بەولاوە هیچ چی دیکە نییە، وەک چۆن کەس ناتوانێت بگاتە خۆر. کەسیش ناتوانێ بگاتە خوا. بەڵام ئەوی نووری پەیامهێنی دیتبێت وەک ئەوە وایە نووری خوای دیتبێت. چونکە ئەوە خوا بووە کە محەممەدی خوڵقاندووە. بۆیە محەممەد چی هێزی شک بردووە، شەپۆلی زەریای توانای خوا بووە لەودا دەرکەوتووە. ڕۆحی محەممەد با زادەی ڕۆحی خواش بێت بەڵام یەکسان نییە بە ڕۆحی خوا. چونکە ئەوە خوایە ڕۆحی محەممەدی خوڵقاندووە. بەڵام ڕۆحی خوا خوڵقێنراو نییە. نوری محمد با درێژە پێدانی نوری خواش بێت بەڵام خوا خوڵقاندویەتی نەک محمد خۆی. ئەحمەد پەیامهێنە، کە خوا گوتویەتی من ئەحمەدێکی بێ میمم، مەبەستی هەر ئەوە نەبووە کە خوایەکی تاک و تەنیایە کە ئەحەدە، مەبەستی ئەوەش بووە کە لە سەروو مردنەوەیە، ئاخر میم حەرفی مەوتە، بەڵام پەیامهێن لە سەروو مەرگەوە نەبووە، میم حەرفی مەخلوقیشە، خوا خالیق بووە، وەک پەیامهێن مەخلوق نەبووە، بەهای میم بە ژمارە چلە، محمد بە 40 ساڵی وەحی بۆ هاتووە. مولای صل وسلم دائما ابدا علی حبیبک خیر خلق کلهم. قەسیدەی بوردە کە شاعیری میسڕی بوسەیری لە کۆتایی سەدەی سێزدەیەمدا لە ستایشی پەیامهێندا نووسیویەتی، هەرچی خۆشەویستی سۆفیان بۆ پەیامهێن هەیە تێیدا چڕ کراوەتەوە و بۆ چەندان زمان تەرجەمە کراوە. سەروەختی نووسینی ئەو شیعرە بوسەیری ناساغ بووە. پەیامهێن هاتووەتە خەونی و بوردەکەی جبەکەی خۆی پێداوە، ئیدی دەست بەجێ چاک بووەتەوە. خاقانی، سەنائی و عورفی جوانترین شیعری خۆیان بۆ وەسفی پەیامهێن نووسیوە و لە شیعری مەولانایشدا پەیامهێن ئامادەیە. محەممەد ئیقباڵ گوتوویەتی، دەشێ دان بە خوادا نەنێیت، بەڵام ناتوانیت نکۆڵی لە پەیامهێن بکەیت. پەیامهێنێک کە خۆڵی بەرپێی بۆ کلی چاو دەست دەدات و وەک چۆن کل چاو بەهێز دەکات، خۆڵی بەرپێی ئەویش ڕووناکی بە چاوی نابینا دەبەخشێت. سۆفی کە هەستی بە خەوشێک لەوی دیکەدا کرد، هەوڵ دەدا سەرەتا ئەو خەوشە لە خودی خۆیدا چاک بکات. ئاخر ناکرێ هەوڵی چاککردنی خەوشێک لەوی دیدا بدات کە هێشتا ئەو خەوشەی لە خۆیدا چاک نەکردبێ. سۆفی تەنیا کەسانی سەر بە تەریقەتەکەی خۆی خۆش ناوێ، کەسانی سەر بە تەریقەتەکانی تر و ئایینەکانی تریشی خۆش دەوێت. سۆفی ئەوە بە ئەرکی خۆی دەزانێ چی چاکەی لە دەست دێت لە پێناوی ئەوانی دیدا بیانخاتە گەڕ، ئەوانی تر پێش خۆی بخات و خۆی پێ لە کەس گەورەتر نەبێت، با خاوەنی پلە و پایەی بڵندی کۆمەڵایەتیش بێ، سۆفی پێی وایە ئەگەر دڵی کەسێکی خۆش کرد وەک ئەوە وایە دڵی پەیامهێنی خۆش کردبێت و ئەگەر بە هانای خەڵکەوە نەچێت لێبوردەیی خوا نایگرێتەوە. سۆفی بڕوای بەوەیە ئەوی خۆی لە خزمەتکردنی خەڵک بدزێتەوە خزمەتی خواشی پێ ناکرێت. خۆشەویستی سۆفی دەبێت بەشی هەمووان بکات بە چاک و بە خراپیانەوە. ئاخر ئەگەر خوا خراپەکارانیش بە عەبدی خۆی بزانێت، چۆن دەبێت سۆفی وەک خوشک و برای خۆی سەرنجیان نەدات؟ سۆفیەکان لەوەدا لە شوعیەکان دەچن کە بڕوایان بە مولکی تایبەتی نییە، خۆیان بە خاوەنی هیچ نازانن و ئەگەر شتێک شک ببەن پێکەوە سوودی لێ دەبینن. سۆفی مافی ئەوەی نییە بۆ نموونە بڵێ باخەکەم یان خانووەکەم، چونکە هەرچی هەیە و نییە بە ئینسانیشەوە مولکی خوان. هەر ئەم هەستەیشە وای کردووە خەڵکی ڕۆژهەڵات پێیان خۆشە زۆرترین خزمەتی میوان بکەن و چیان هەیە بۆ میوانی دابنێن و هیچی لێ نەشارنەوە. سۆفیەکان هەستێکی وایان لەکن هەیە وەک لە ئەزەلەوە یەکتری بناسن و ئەگەر سەر بە یەک تەریقەت بن ئەوا خۆیان بە خێزانێکی ڕۆحی دەزانن و من و تۆ لە نێوانیاندا نییە، هەر دەڵێیت هەموویان یەکێکن. سۆفی گۆشەی خانەقا بووم ئێستە پیری مەیکەدەم، زاهیدی خەلوەت نشین بووم ئێستا مەست و مەیزەدەم. هێمن. کە ژمارەی سۆفیەکان ڕووی لە هەڵکشان کرد، ئیدی ماڵی شێخ جێی هەموویانی تێدا نەدەبووەوە. بۆیە خانەقایان دامەزراند کە تێیدا درێژە بە خواپەرستی بدەن، خانەقا جێی مورید و فەقێیان بوو. گۆشەیش هەرچەندە سەر بە خانەقا بوو، بەڵام جێیەکی تەریک بوو، تایبەت بە شێخ، وەک چۆن هەنووکە لە مزگەوتدا ماڵی تایبەت بە مەلا هەیە، تەکێیش کە بۆ یەکەم جار تورکەکان بەکاریان هێناوە، بە مانای بارەگای ئەهلی تەریقەت دێت. زۆر جار مەزاری شێخ لە هەمان جێی خانەقادا بووە. ئیدی یان کە کۆچی دوایی دەکرد لەوێ دەیان ناشت، یان بە دەوری مەزارەکەیدا تەکێ و خانەقایان دادەمەزراند. ئەو دوو ڕێبازەی لە کوردستاندا شوێنکەوتووی زۆریان هەیە، قادری کە عەبدولقادری گەیلانی، 1088 تاکوو 1166، ڕێبەری بووە و نەقشبەندی کە مەولانا خالید، 1779 تاکوو 1828، لە سەرەتای سەدەی نۆزدەیەمدا دایمەزراندووە. مورید کە لە خانەقای مەولەویدا دەبوو 1000 ڕۆژ لە ناندێندا کار بکات و هاوزەمان بتوانێت مەسنەوی مەولاناش بە ڕەوانی بخوێنێتەوە و لێی تێبگات. لە ڕێوڕەسمی قبووڵکردنی موریددا دەبوو خەرقە و کڵاوی تایبەت کە بە تاجی دەزانن وەربگرێت، دەست بخاتە ناو دەستی شێخەوە و بەیعەت بدات. یونس ئیمرە گوتوویەتی دەروێش بە کڵاو نابێت بە سۆفی، چونکە سۆفی بوون لە سەردایە لە کڵاودا نییە. سۆفیان چونکە هەمان پۆشاکیان لەبەر دەکرد، وایان هەست دەکرد یەک جەستەن، گوتوویانە، ئەوی دەیەوێت لەگەڵ خوادا دابنیشێت، با بچێت لەگەڵ سۆفیاندا دابنیشێت، بەڵام ئەوی تێکەڵیان ببێت و لەگەڵیاندا نەبێت، نووری ئیمان ڕێی ناکەوێتە دڵی. پەیامهێن گوتوویەتی کە بۆ ماڵی دۆست دەچین، دەبێت لاقی ڕاست پێش بخەین، لای سۆفیانیش ئەوە بەدئەخلاقییە ئەگەر لاقی ڕاست پێش نەخەین. سۆفی کە بە وڵاتانی ئیسلامیدا دەگەڕێت، پێویستە عەسا و دەفری دەرۆزەکردنی پێ بێت و ئەو سۆفیانەیشی پێشوازی لێ دەکەن، دەبێت بە گەرمی میوانداری بکەن، هەلی خۆشوشتنی بۆ بڕەخسێنن و پۆشاکی پێ ببەخشن. ئەرکی سۆفی لە خانەقادا بەوەوە بەندە چەند ڕێی بڕیوە و لە کام مەقامدایە. ئەو جیاکارییە پەیوەندی بە جێپێی چینایەتییەوە نەبوو، زادەی خۆماندووکردن، خواپەرستی و جیهادی سۆفی بوو. لەگەڵ خودی خۆیدا. شێخ لەسەر کورسی دەسەڵات دانانیشت، مافوورنشینە، ئەوی جێی بگرێتەوە لەسەر هەمان مافوور دادەنیشێت. دەبێت خەلیفەی شێخ کەسێکی شیاو بێت. ئاخر شێخایەتی وەک میراتی لە باوکەوە بۆ کوڕ نامێنێتەوە، ئەگەر وای لێهات بایەخی نامێنێت. 24 ی هەشتی 2016 ستۆکهۆڵم. بەشی حەڤدەهەم. وەک چۆن پەیامهێن یەکێکە لەو قەومەی بۆی ڕەوانە دەکرێت، شێخیش هەر یەکێکە لە کۆمەڵەکەی خۆی. شێخ لە نێو حەقیقەتی محەممەدیدا بزر دەبێت، چونکە محەممەد لە لایەن خواوە ڕەوانە کراوە. ئیدی وەک ئەوە وایە شێخ ئیلهامی لە خواوە بۆ بێت. ئەوە بۆیە مورید هێندە بە شێخ سەرسام دەبێت وەک لە ناویدا فانی بووبێت. مورید هێندە متمانەی بە شێخەکەی هەیە، هەر دەڵێی جادووی لێ کراوە. ڕووی داوە شێخ بەد سوودی لەو متمانەیەی موریدانی کە زۆریان بێ سەواد بوون وەرگرتووە و بە هۆی ئەو دیاریانەوە کە لە موریدە هەژارەکانیەوە بۆی هاتوون دەوڵەمەند بووە. لە دەروێش وا بووە شاڕێی ڕزگاری ئەبەدی ئیللا بە شێخدا تێپەڕ دەبێت. یەکێک لەو دیاردانەی کە زادەی دەروێشایەتییە، سەردانی خەڵکە بۆ مەزاری پیاوچاکان، بەو ئومێدەی خواستەکانیان بەدی بێن. زیندووێک پێویستی بە شتێکە، دەچێت لە مردوویەکی دەخوازێت، بە هیوای ئەوەیە شوێنەواری گۆڕێک کە هەندێک بەیداغی سەوزی پێوەیە، کێشەکەی بۆ چارەسەر بکات. ڕەشپێستانی ئەفریکاش کە لە ڕێی واعیزە سۆفیە گەڕۆکەکانەوە چووبوونە سەر دینی ئیسلام، چونکە خۆیان پێ وەچەی بیلالی حەبەشی بوو، مەزاری ئەم شێخ یان ئەو وەلییان بە فریادڕەس دەزانی و کە لێیان دەقەوما هانایان بۆ دەبرد. زوهدی سەختیش هەیە وەک خەڵوەتی سەرەوخوار، سۆفی خۆی بە قاچ هەڵدەواسێت، سەری شۆڕ دەکاتەوە بۆ ناو بیرێک و بەو حاڵەوە خەریکی خوێندنی قورئان دەبێت. هاروت و ماروت وەک لە قورئاندا باسیان هاتووە، دوو فریشتە بوون چونکە خەڵکیان فێری سیحر کردووە، خودا غەزەبی لێ گرتوون و لە بیرێکدا سەرەوخوار بە جۆرێک هەڵیواسیون دەمیان نەگاتە ئاوەکە و تا قیامەت هەر تینوویان بێت. خوا چۆن سزای ئەو دوو فریشتەیەی داوە، سۆفیش وەها خۆی سزا دەدات، ناڵی مودەعی و ڕەقیبی بەو دوو فریشتە غەزەب لێگیراوە شوبهاندووە. ڕەقیب و مودەعی فیتنە و عیلاقەی چاوی جادووتن، لە گۆشەی گۆشەوارەت نائیبی هاروت و ماروتن. گۆش گوێیە، گۆشەوارە گوارەیە. جووتە گوارەکەی گوێی یار ئەو دوو فریشتەیەی وەبیر ناڵی هێناوەتەوە. ئەو جۆرە خۆ سزادانەی سۆفی، دەشێت جۆرێک بێت لە یۆگا. دەڵێن حەلاج بینراوە لەسەر سەر خۆی ڕاگرتووە، نوێژی کردووە و شێخ عەبدولقادری گەیلانیش کە لە ئیستانبوڵەوە تا دەلهی هەواداری هەبووە و بە فەریادڕەسی هەرە گەورە ناسراوە، لەسەر یەک لاق ڕاوەستاوە زیکری کردووە و قورئانی خوێندووە. واعبد ربک حتی یأتیک الیقین، نەحل، ئایەتی 99. سۆفی هەبووە وای بۆ چووە چونکە بە یەقین گەیشتووە ئیدی پێویستی بەوە نییە نوێژ بکات، ڕۆژوو بگرێت یان بچێت بۆ حەج. ئەبو سەعیدی کوڕی ئەبی ئەلخەیر کە 1409 ی زاینی کۆچی دوایی کردووە بۆ حەج نەچووە و گوتویەتی، کەعبە دێت و لە دەوری سەرم دەسوڕێتەوە. زۆر لە سۆفیانی دیکەش پێیان وابووە ئەوی بگاتە پلەی کەماڵ ئیدی پێویستی بەوە نابێت خۆی بە سرووتی ڕووکەشی دینیەوە سەرقاڵ بکات. لەکن ئەبو سەعیدی کوڕی ئەبی ئەلخەیر سۆفیگەری شکۆیە لە کوێرەوەریدا، زەنگینیە لە هەژاریدا، سەروەریە لە خزمەتکاریدا، تێریە لە برسیەتیدا، ژیانە لە مردندا و شیرینیە لە تاڵیدا. ئەوەی هەندێک لە دەروێشان بە تایبەتی ڕەفاعیەکان کە بە دەروێشە گرینۆکەکان ناویان ڕۆیشتووە، مار و دووپشک دەخۆن و خۆیان بە تیغ بریندار دەکەن، لە ڕوانگەی زۆر لە گەورە سۆفیانەوە لە سەرلێشێواوی بەولاوە هیچی دیکە نییە، ئاخر ئیمان ئەوەیە قووڵ بە ناخدا ڕۆ دەچێت و دەبێت بە یەقین. شازلییەکان پێیان وایە ئەوی نیازی گەیشتن بە حوزوری خوای هەبێت، بەردەوام ترسی مەکری خوای لە دڵدایە، ئاخر دەشێت ئەوەی پێمان دەبەخشێت و بە پاداشتی دەزانین لە کرۆکدا سزا بێت، بۆیە نابێ هێندەی چاوتروکاندنێک لە ملکەچی بۆ خوا غافڵ ببین چون دەگەینە لای خوا، هەر بەهۆی خوا خۆیەوە پەردەیەک کە لە نێوان عەبد و خوادا هەبێ نەفسە، کە پێویستە بەهۆی خواوە بە گژیدا بچینەوە و بە زمان و بە دڵ و بە هەموو بوونمان سەرقاڵی شوکری خوا بین. تا هەموو چرکە ساتێکی ژیانمان بریتی دەبێت لە شوکری خوا. لای ئەبو ئەلجەناب ئەحمەد کە بە الطامە الکبری بەڵای گەورە، بلیمەتی گەورە، کارەساتی گەورە، ناسراوە، ئینسان وێنەیەکی گچکەی گەردوونە، ئاخر هەموو پێکهاتەکانی گەردوونی تێدا کۆبووەتەوە. ئینسان ناگاتە ئاستی خوا، بەڵام بێجگە لە ڕەحمان و ڕەحیم بۆ ئاستی سیفەتەکانی دیکەی خوا هەڵدەکشێت، گەیشتن بە سیفەتەکانی خوا پێویستی بە ڕەچاوکردنێکی توند و وردی دە ڕێنوێنی هەیە کە بریتین لە، پشتکردنە خواردن، دەرنەچوون لە قسەی ڕێبەر، بەردەوام خۆڕاگرتن بە پاکژی، بەردەوامبوون لەسەر بەڕۆژووبوون. بێدەنگی، دوورە پەرێزی، زیکری خوا، هانابردن بۆ وەلیەک بۆ لێکدانەوەی خەون، قایل بوون بە هەموو فەرمانێکی خوا، وازهێنان لە نوێژ کردن بە نیازی پاداشتی ئەو دونیا. سۆفی کە لە دوورە پەرێزیدا لە ناوەکانی خوادا ڕادەمێنێت، نووری ڕەنگاوڕەنگی بۆ ئاشکرا دەبێت، هەر یەکێک لەو نوورانە بەڵگەن بۆ شتێک، نووری سەوز، باڵاترینیانە و نیشانەیە بۆ ئاسوودەیی و نزیکبوونەوەی ڕەحمەتی خوا، نووری سپی ڕەمزە بۆ ئیسلام، زەرد بۆ ئیمان، قاوەیی بۆ ئیحسان، شین بۆ یەقین و سوور بۆ عیرفان، ڕەنگی ڕەش بەڵگەیە بۆ هەیەمان کە بە مانای لوتکەی وەجد و ئەو پەڕی سەرسامی دێت و هەیمان کەسێکە حەیران بە ئەوینی خوا، ڕەش نووری زاتی خوایە. نابینرێ بەڵام بەهۆیەوە دەبینین، ڕەش ڕەمزی شکۆی خوایە، جوانی خوایی لە هەموو ڕەنگەکاندا خۆی دەنوێنێت. سوهرەوەردی 1155 تاکو 1191 کە بە شێخی ئیشراق بەناوبانگە، هەم شاعیر بوو هەم مامۆستای لۆگیکیش، چیڕۆکی ڕەمزیشی دەنووسی، وەک ئاوازی باڵی جوبرایل و زمانی مێروولە، هەرچەندە لە نزیک زەنجانی ئێران لەدایک بووبوو، بەڵام وێرای فارسی بە عەرەبییەکی باڵایش دەینووسی. سەلاحەدینی ئەیوبی بە تۆمەتی زەندیق بوون لە زیندانی قەڵای حەلەبدا بە 36 ساڵی دەیکوژێت. بۆیە سوهرەوەردی کوژراویشی پێ دەڵێن. واعیزەکانی سوڵتان کە هەست دەکەن سوهرەوەردی لاو لەوانی پیر زیرەکترە، پرسیارێکی وای لێ دەکەن هەر چۆنێک وەڵام بداتەوە هەر بیکافرێنن. ئایا خوا توانای ئەوەی هەیە پەیامبەرێکی نوێ بنێرێت؟ ئەگەر وەڵام نابێت کوفرە، چونکە خوا توانای هەموو شتێکی هەیە، ئەگەر وەڵام بەڵێ بێت کوفرە، چونکە محەممەد دوا پەیامهێنەرە. سوهرەوەردی لە وەڵامی ئەم پرسیارەدا دەڵێت، توانای خوا بێ سنوورە، ئەوەی بە کوفر بۆ لە قەڵەم دەدەن و خوێنی حەلاڵ دەکەن، بەو بیانووەی نکوڵی کردووە لەوەی محەممەد دوا پەیامهێنە، ئیدی سەلاحەدینی ئەیوبی فەرمانی کوشتنی بۆ دەردەکات. مەرگ تیرێکە هاوێژراو، تەمەن ئەو ماوە کورتەیە تا تیرەکە دەمانپێکێ. ئەوی ناوی دڵبەرەکەی بدرکێنێ، خوێنی دەکرێ بە چەند پێکێ. سوهرەوەردی دەیگوت، خودا کڕۆک و سەرچاوەی نوورە، بەردەوام نوور دەبەخشێتەوە و چی بوونەوەر و جوانی و باڵاییش هەن زادەی ئەو نوورەن. بوونی هەموو زیندەوەرێک بە بڕی ئەو نوورەوە بەندە کە خودا پێی ڕەوا دەبینێت. سوهرەوەردی پێی وابوو ڕۆح دوو بەشە، بەشی یەکەمی لە ئاسمانە، بۆیە بەشی دووەمی کە دێتە جەستەوە ئاسوودە نییە و هەر عەوداڵی نیوەکەی دیکەیەتی. ڕێبازی یەکێتی بوون دەدرێتە پاڵ ئیبن عەرەبی، 1164 تاکو 1242، کە بە شێخی هەرە گەورە بەناوبانگە، ئایا سۆفی لە خوادا بزر دەبێت یان لەگەڵ ویستی خوادا یەک دەگرێت؟ کێشەیەکی ئەوتۆ لەسەر ئەوەی دووەمیان نییە، بەڵام ئەوەی یەکەمیان لە ڕوانگەی سەلەفییەکانەوە بە کوفر لە قەڵەم دەدرێ. یەکێتیبوون بریتییە لەوەی خودا و سروشت یەکێکن، هەرچی هەیە گەواهی لەسەر بوونی خوا دەدات و بەبێ خوا شتێک نییە بە ناوی بوونەوە، هاودژی بوون هەیە کە عەدەمە. کڕۆکی یەکێتی وجود لەوەدا چڕ دەبێتەوە کە بوون هەر یەکێکە و خودا جودا نییە لە هەبووەکان. هەرچەندە ئەم لێکدانەوەیە بەو مانایە نییە کە پەیوەندییەکی مادی لە نێوان خاڵق و خوڵقاوەکاندا هەیە، بەڵام لە گۆشەنیگای نەیارانی چەمکی یەکێتی بوونەوە دەکەوێتە خانەی کوفرەوە. شێخی سەنعان بۆ کچێ گاور لە ئیسلام وەرگەڕا، من خەریکە بۆ کچە شێخێ پەژیوان ببمەوە. ئیبن عەرەبی بە داکەندنی جووتە سۆڵەکەی ئیبن قەسی ئەندەلوسی دەستی بە خوێندن کردووە، ئەو کتێبەی کە ئیبن خەلدون پێی وابووە چونکە کوفر و ئیلحادی تێدایە پێویستە بسوتێنرێت، ئیبن عەرەبی کە خرقەی لە خدری زیندە وەرگرتووە کتێبێکی ناودار و نازداری هەیە ناوی لێ ناوە، تەرجومانی ئەشواق، کە دیوانێکە تەرخانە بۆ ستایشکردنی جوانی نیزامی کچی شێخ ئەبو شوجاعی ئەسفەهانی کە 1201 ی زاینی لە مەککە چاوی بە دیداری شیرینی گەشاوەتەوە، بەڵام ئەو شۆخەی بە نسیب نەبووە، ئاخر چیرۆکە مەزنەکانی ئەوین بە نائومێدی کۆتاییان دێت. ئیبن عەرەبی دەیگوت، ئامانجی خۆشەویستی ئەوەیە بە خۆشەویستی ڕاستەقینە ئاشنا ببین، حەقیقەتی خۆشەویستی لەگەڵ حەقیقەتی زاتی خوداییدا یەکێکن، دوان نین. خۆشەویستی بریتی نییە لە پەیوەندی دڵدار بە دڵبەرەوە، ئاخر لە خۆشەویستی حەقیقیدا یەک لایەن هەیە، نەک دوو. بوونی ئێمە زادەی بوونی خوایە، خوا نەبوایە ئێمە نەدەبووین، خالیق و مەخلوق لە بەفر و ئاو دەچن کە هەمان بوونن بە دوو سیما و دەرکەوتنی جیاواز. هەر خۆی خۆی دەبینێت، کەس نایبینێت، نە وەلییەکی تەواو دەیناسێت، نە فریشتەیەکی نزیک خۆی و نە پەیامهێنێکی نێردراو، خۆی نوێنەری خۆیەتی، خۆی پەیامی خۆیەتی و خۆی گوتەی خۆیەتی. خۆی خودی خۆی ناردووە بۆ لای خۆی. ئەوە پێناسەی ئیبن عەرەبییە بۆ خوا، کە تێبینی ئەوەی لەسەرە لەگەڵ پایەی زێدەباڵای خوادا ناگونجێت. یان خوا گەنجینەیەکی شاراوە بوو هەستی بە تەنیایی دەکرد بۆیە دونیای خوڵقاند. لە شیعری سۆفیانەی هیندیدا وەها باسی خوا کراوە وەک چۆن کەنار تامەزرۆیە بۆ ئەوەی هەموو زەریاکە لە ئامێز بگرێت، خواش ئەوندە و زیاتریش بە پەرۆشە بۆ لە باوەشگرتنی خوڵقێنراوەکانی. دەربڕینی زەریای خودایی کە نەفەری یەکەمین جار بەکاری هێناوە، لای سۆفی ڕەمزە بۆ گەورەیی و بەهێزی خوا. من ناوی تۆم لە پەڕەی دڵم نووسیبوو، شتێک نەما لە سینەما ناوی دڵ بێ، ناوی تۆ لە جێی مایەوە، لەسەر بەردی سافی ڕۆحم من ناوی تۆم هەڵکۆڵیبوو، بەرد وەک بەفر توایەوە، ناوی تۆ نەکوژایەوە. ئەوانەی فیکریشی ڕەت دەکەنەوە بە شیعری ئیبن عەرەبی کە بە ڕەمزی تۆلێرانسی دینی ناسراوە، سەرسامن. دڵم جێگەی هەمووانی تیا دەبێتەوە، لەوەڕگەی کارمامزانە و جێنمازی ڕاهیبانیش، بتخانەیە و کەعبەی تائیف، هەم تەوراتە و هەم قورئانیش، خۆشەویستی هەم ئایینمە و هەم ئیمانیش. سەنائیش شتێکی لەو بابەتەی گوتووە، ئەوە گرنگە چۆن هەڵسوکەوت دەکەین، ئەوە گرنگ نییە سەر بە مزگەوتین یان کەنیسە. ئیبن عەرەبی ئەوەندە ژن دۆست بووە، سوودی لەوە دیتووە کە زاتی خوا لە زمانی عەرەبیدا مێیە، بۆیە هەندێک جار پڕکێشی کردووە، خالیقی وا دواندووە وەک مێ بێت، چونکە حەوای لێ پەیدا بووە، ئادەمیشی لێ بووە بە مێ. لای ئیبن عەرەبی خێر و شەڕ لای خواوە دێن، محەممەد وەک فەریادڕەس و شەیتان وەک فریودەر. 31 ی ئابی 2016. بەشی هەژدەم. هەناسەی گەرمم نەبوایە لە نێو ئەشکمدا دەخنکام، زەریای فرمێسکم نەبوایە بە بای هەناسەم دەسووتام. ئەوە بەیتێکە لە ناودارترین قەسیدەی ئیبن ئالفاریز 1181 تاکو 1235 کە 761 بەیتە. ئیبن ئەلفاریز کە بە سوڵتانی ئاشقان بەناوبانگە، بە جۆرێک بە شەرابی ئیشقی خوا سەرخۆش بووبوو، وەک دڵۆپێک ئاو لە زەریای ئیشقی خوادا بزر بووبوو، بۆیە دەیگوت، بەر لەوەی ڕەز بخوڵقێنێت، من سەرخۆش بووم بە شەرابی ئەوینی ئەو. ئیبن ئەلفاریز هاوچەرخی ئیبن عەرەبی بوو، بەڵام وەک ئەوی نەکرد، نامە و کتێبی نەنووسی، ژیانی خۆی بۆ شیعر تەرخان کرد. شیعر لە لوتکەی درەوشانەوەیدا کە دەتگوت ڕاستەخۆ ئیلهامی لە خواوە بۆ دێ. ناری سینەم گەر نەبێ غەرقم ئەمن ئاوی چاوم گەر نەبێ سووتاوم ئەز نالی. ئەوی شیعرەکانی بخوێنێتەوە بەوە سەرسام دەبێت کە چۆن ئەو شیعرە سەخت و جوان و باڵایانە بەدەم مەستی و بزربوونی سۆفیانەوە نووسراون. ئەگەر لە زمانی کوردیدا لە بواری گەمەکردنی شاعیرانەدا بە وشە کەس دەستی بە داوێنی ناڵیدا نەگات، لە زمانی عەرەبیشدا ئیبن ئەلفارز گەمەزانێکی بێ نموونە بووە. وشە لە شیعری ئیبن ئەلفاریزدا چەندان لێکدانەوە هەڵدەگرێت، وەک ئەو بووکەشووشەیەی لە نێو خۆیدا چەندان بووکەشووشەی دیکەی هەڵگرتووە، کۆکردنەوەی ئەو هەموو مانایە لە یەک گوتەدا، داننانێکی ناڕاستەوخۆیە بە یەکێتی بووندا، بڕوابوون بەوەی خوا لە هەموو شتێکدا خۆی نمایش دەکات، وای لە سۆفی دەکرد خوا لە هاژەی ڕووبار، گڤەی با، جریوەی مەل و دڵۆپەی بارانیشدا کە لە مرواری دەچێت ببینێت. شیعری گەورە شاعیرای فارس هاوزەمان هەم غەزەلە و هەم سۆفیانە، نە ئەوانە نائومێد دەکات ڕەدووی عیشقی خوا کەوتوون، نە ئەوانەیش عەوداڵی جوانی و چێژن، هەرچەندە یەکێک لە سەرچاوەکانی شیعری فارسی ئایینی ئیسلامە، بە قورئان و فەرموودەوە و زەحمەتە شیعرێک ببینیتەوە کەم و زۆر پاشخانێکی دینی نەبێ، بەڵام ئەمە بەو مانایە نایەت تەنیا لێکدانەوەیەکی سۆفیانە هەڵبگرێت، ئاخر شیعری حافیز وەک نموونە هەم دینییە و هەم دونیایی، هەر لەم سۆنگەیەشەوە تەرجەمەکردنی هێندە دژوارە وەک مەحاڵ وایە. ڕوو لە هەر کوێ بکەم بێجگە لە ڕووی تۆ هیچی دیکە نابینم. ئەوە لە گوماندا دەمێنێتەوە شاعیر ڕووی دەمی لە زاتی خوایە یان لە یار، گوڵ و بولبولیش هیچ ڕوون نییە مەبەست لێی دلبەر و دڵدارە یان خودا و سۆفی. پەپوولە و گڕیش هەروەها. ئەوەی بە هەردوو بارەکەدا لێک دەدرێتەوە. یەکێکە لە لایەنە گەشەکانی شیعرەکە و کڵپەیەکی پێ دەبەخشێت کە وەرگێڕان دەرەقەتی نایەت. ئەوە ناهەقییە ئەگەر هەندێک لە شاعیرانی سۆفی بەوە تۆمەتبار بکەین غەزەلیان بۆ موزەککەر گوتووە. ئاخر هیچ مەرج نییە ڕووی وەک مانگی 14 مەبەست لە سیمای کوڕی 14 ساڵ بێ. لە شیعری سۆفیانەدا کە وەک غەزەلیش خۆی نمایش دەکات، ڕوو ڕەمزە بۆ جەمالی خوا و زوڵف ڕەمزی جەلالی خوایە. یەکێک لە نهێنییەکانی زمانی شیعری ئەوەیە وەک چۆن شتێکمان بۆ ئاشکرا دەکات هەر وایش شتێکمان لێ دەشارێتەوە. غەزەل شیعری ئەویندارییە، ستایشی یارە، باس لە دابڕان و تامەزرۆیی بۆ دڵبەر دەکات. لە غەزەلدا کە شیعری لیریکە، چیڕۆکی خۆشەویستی نێوان عاشق و مەعشوق دەکەوێتە سەنتەرەوە و تێیدا شاعیر لە هەڵچوونەکانی خۆی نمایش دەکات، ڕاستگۆیانە ویژدانی خۆی دەهێنێتە قسە و بە کۆمەکی خەیاڵ، هەستی گەرمی خۆی دەردەبڕێت. غەزەل یان باس لە جوانیەکانی جەستەی یار و لە ئامێزگرتن و ڕامووسان دەکات، یان دەربڕی هەست و سۆزی عاشقێکی شەیدایە کە ئەوەی بیری لێ نەکاتەوە چێژوەرگرتنە لە جەستەی یار. عاشقی شەیدا، غەزەل تەنیا بۆ ژنێک دەڵێ وەک مەجنوون کە شیعری تەنیا بۆ لەیلا دەگوت، یان وەلی کە هەر هاواری شەمی دەکرد. هەرچەندە خوا لە وێنەی نییە، بەڵام دەشێت لە هەموو جوانییەکدا بە ڕوخساری یاریشەوە خۆی نمایش بکات. ئاخر ڕووی جوانی یار گەواهی لەسەر جوانی خودایی دەدا. ئاخر جوانی و عیشق وابەستەی یەکترن و لە هەر جێیەک جوانی هەبێت ئەوینیش هەیە. ئاخر جوانی ئەگەر لێی ورد نەبینەوە و شەیدای نەبین هیچ مانایەکی نامێنێت. ئاخر خوا جوانە و جوانی خۆش دەوێت. ئاخر خوا گەنجینەیەکی شاراوە بوو لە ڕێی خوڵقاندنی دونیاوە خۆی پیشاندا تا عیشقی لە دڵی ئینسانی خەوتوودا بێدار بکاتەوە. مس دەبێ بە زێڕ، لێڵ بە ڕۆشن و ژەهر بە هەنگوین بە زەبری ئەوین. خۆشەویستی نێوان ژن و پیاو ناکۆک نییە لەگەڵ خۆشویستنی خودادا، بەڵکو ئەوەی یەکەمیان وەک مەشقکردن وایە بۆ ئەوەی دووەمیان، یان مەولانا گوتەنی ئەوەی یەکەمیان مەشقکردنە بە شمشێری دارین بۆ ئەوەی فێری شەڕەشیری ڕاستەقینە ببین. ڕوزبەهانی بەقلی، 1128 تاکو 1209، گوتویەتی خۆشویستنی ئینسان پەیژەی گەشتنە بە خۆشویستنی یەزدان. نیزامی دەبێژێ، ئاسمان بێجگە لە خۆشەویستی هیچ میحرابێکی دیکەی نییە. عاشق و مەعشوق بێ یەک نایانکرێت، هەڵسوکەوتی یەکەمیان نیازە و هی دووەمیان نازە. جوانی بە چی دەچێت ئەگەر پێی سەرسام نەبین؟ بۆیە مەعشوق بە کۆمەکی عاشق دەگاتە ترۆپکی جوانی. گوڵی سوور ڕەمزە بۆ دەرکەوتنی شکۆی خودا. بولبول سیمبولە بۆ ڕۆحێکی تامەزرۆ. شاعیری سۆفی چیرۆکی ئیشقی نێوانی گوڵی خودایی و بولبولی ڕۆح دەگێڕێتەوە. گوڵ جوانی ئەزەلی خوایە، بولبولیش ڕۆحێکە شەیدای جوانی خوا بووە و سترانی بۆ دەچڕێت. بۆچی بولبولی ڕۆحی سۆفی شەیدای گوڵ دەبێت؟ چونکە گوڵ هەمیشە خەریکی زیکری ناوی خوایە و لەسەر هەر پەڕەیەکی حیکمەتێکی خوا نووسراوە. هەناسەم زولفەکەی لادا و مەیلێکی نەکرد چاوی. نەسیم ئەنگوت و شەو ڕابورد و نێرگز هەر لە خەودایە. نالی. کە شاعیر ستایشی نێرگز دەکات، هەر لەبەر ئەوە نییە لە چاوی خەواڵووی یار دەچێت، لەبەر ئەوەیشە بە چاوە تەڕەکانیەوە سەرنجی خالیق دەدا. گوڵاڵە سوورە بۆچی هەناوی ڕەشە؟ چونکە بە گڕی ئیشقی خوا سووتاوە. وەنەوشە بۆچی ملکەچ و خامۆشە؟ چونکە سەری خستووەتە سەر ئەژنۆی خەفەت و لە خوا ڕادەمێنێت. لە ڕوانگەی ڕوزبەهانی بەقلی شیرازییەوە، عاشقی ڕاستەقینە ئەوەندە نیازی پاکژە، تەنانەت بە هیوای ئەوەیش نییە دەستی بەر داوێنی کراسی یار بکەوێت. لای ئەو، ئیشق کۆششێکە بۆ بەزاندنی سنووری دونیای خەڵقکراو، بەو ئومێدەی عاشق بۆ پێش خوڵقاندنی ئادەم بۆ سەروەختی قال و بەلا بگەڕێتەوە. بەقلی دەڵێ، ئەگەر خۆشەویستی نێوان دوو ئینسان ڕۆحی بوو، بۆ خۆشەویستی حەقیقی هەڵدەکشێت و ئەوسا عاشق لەگەڵ مەعشوقدا یەکدەگرێت. لە هەموو ئایینێکدا خۆشەویستی هەیە، بەڵام خۆشەویستی خۆی ئایینی نییە. مەولانا. هیچ شاعیرێکی سۆفی لە جەلالەدینی ڕۆمی 1207 تاکو 1273، کە بە مەولانا ناسراوە بەناوبانگتر نییە. وێڕای شیعر، شەیدای میوزیک و سەمای بازنەیی سۆفیانەش بوو کە بە هۆیانەوە لە خوا نزیک دەبووەوە. ناڵەی نەی کە چیڕۆکی دابڕانی شمشاڵ لە قامیشەڵان دەگێڕێتەوە و ئەحمەد تاقانە کردوویە بە کوردی، یەکێکە لە شیعرە هەرە ناودارەکانی. ناڵەی جودایی هێمن بە ئیلهام وەرگرتن لەو شیعرەی مەولانا نووسراوە. کاریگەری ڕۆمی لەسەر هێمن بریتی نییە لەوەی چەند بەیتێکی شیعرەکەی ئەوی تێهەڵکێشی شیعرەکەی خۆی کردبێت و بەس، نا، کارلێکەکە بە کڕۆک و فۆرم و ستایلی شیعرەکەیەوە دیارە. ئەحمەد تاقانە پێشەکییەکی جوانی بۆ شیعرەکەی مەولانا نووسیوە و بە دەست وەرگێڕانییەوە زۆر ماندوو بووە. مەولانا وەک خۆی دانی پێدا ناوە بە عەتار و سەنائی سەرسام بووە، بەڵام بە کاریگەری شەمسی تەورێزی لە زانایەکی ئایینییەوە بووە بە شاعیرێکی سۆفی. شەمس پێی وابووە مەقامی موحیبی تێپەڕاندووە و بە مەقامی مەحبوب گەیشتووە، ئەمەیش لای مەلای نامۆ بە ئیشقی خوایی کوفرە، مەولانا لە بارەیەوە گوتوویەتی. ئەی شەمس ڕووت لە خۆر دەچێ، بۆ کوێ بچی دڵیش دەڵێی هەورە و بۆ هەمان جێ دەچێ. خوڵانەوەی سۆفی بە کڵاوێکی قووچەک ئاسا و بە پۆشاکێکی داوێن دەڵبەوە کە لە کاتی خوڵانەوەدا شێوەی قووچەکی دەبێت، هەم نمایشکردنی مەرگ و سەر لە نوێ زیندووبوونەوەیە، هەم ڕەمزیشە بۆ سووڕانەوەی ئەستێرەکان بە دەوری خۆردا، کە هەڵپەی ئەوەیانە لەگەڵ تیشکەکەیدا کە نووری خوایە یەک بگرن. سۆفیش هەر بەو نیازەوە بە ئومێدی توانەوە لە نووری خودا بە دەم سەماوە دەخولێتەوە. سەمای سۆفیانە کە جوانترین لایەنی ژیانی سۆفیەکانە، وەک چۆن میلی سەعات لە ڕاستەوە بەرەو لای چەپ دەبزوێت، ئەوانیش بەدەم میوزیک و سترانەوە وەها دەجوڵێنەوە و شیعرەیلی سترانەکانیان کە ستایشی خوا و پەیامهێنن، مەولانا نووسیویەتی کە سۆفی دەستی ڕاستی هەڵدەبڕێت و دەستی چەپیشی شۆڕ دەکاتەوە، کە ناولەپی دەستی ڕاستی ڕووی لە ئاسمانە و ناولەپی دەستی چەپی ڕووی لە زەوینە، مەبەستی ئەوەیە هەرچی دەست بکەوێتە لەفەر خوا پێی دەبەخشێت، ئەویش بە دەستی ڕاستی وەری دەگرێت و بە دەستی چەپی دەیبەخشێتەوە، ئاخر سۆفی خۆی بە خاوەنی هیچ نازانێت. مەولانا کە کڕۆکی تیۆرییەکانی سۆفیگەری سەدەی سێزدەیەمی لە مەسنەوییەکەیدا کە بە هاواری تەوحید بەناوبانگە، چڕ کردووەتەوە. پایەی هێندە بڵند بووە، گەورە سۆفییەکی وەک سەدرەدینی قونیەیی گوتوویەتی، ئەگەر بایەزیدی بەستامی و جونەید هاوسەردەمی بوونایە دوای تەریقەتەکەی دەکەوتن. مەولانا بەشێک لە شیعرەکانی بەدەم وەجدەوە گوتووە، چونکە سوودی لە ڕیتمی سترانی میللی وەرگرتووە، شیعرەکانی بە ئاسانی بە گۆرانی دەگوترێن. ڕۆمی هەرچەندە شیعری ڕۆحی نووسیوە، بەڵام بۆ ئەوەیش گونجاوە جەستە لەگەڵیدا بکەوێتە سەما. کە ناڵەی شمشاڵ لەبەر ئەوەیە لە قامیشەڵان دابڕاوە، ئەوە هەر تامەزرۆیی نییە بۆ زێد و بۆ ڕەگ و ڕیشە، ئەوە درکاندنی نهێنی یەکێتیبوونیشە. لە شیعری مەولانادا گەلێک سیمبول هەن کە پەیوەندییان بە سەمای سۆفیانەوە هەیە، سەمایەک کە ئاسمان و فریشتە و ئەستێرە بەشداری تێدا دەکەن. شیعری ساتیریشی نووسیوە، گاڵتەجاڕی وەک تەکنیکێک بۆ ڕێنوێنیکردن بەکارهێناوە، ڕێک کەوتووە بە زمانێکی تاریکی ترسناک شیعری گوتووە وەک لە کەللەی سەرمان چیایەک چێ بکە و لە خوێنمان زەریایەک، یان زەوی دەفرێکە لێوانلێو لە خوێنی عاشقان. بەڵام زیاتر بە زمانێکی ناسک نووسیویەتی. نە ڕۆح بێجگە لە گوتەی تۆ هیچ دەبیستێ، نە گوتە ڕۆحی تێدایە ئەگەر بێت و تۆ نەبیستێ. نۆی نۆی 2016 ستۆکهۆڵم. بەشی نۆزدەیەم. دەنگت بەرز مەکەوە، ئاستی ئاخاوتنت بەرز بکەوە، ئاخر گوڵ بە باران دەڕوێت و گەشە دەکات، نەک بە هەورە گرمە. خۆت وا پیشان بدە کە هەیت، ئەوە بە وەک خۆت پیشان دەدەیت. جیابوونەوە بۆ ئەوانەیە بە چاو عاشق دەبن، ئەوانەی بە ڕۆح عاشق ببن لێک جیا نابنەوە. لەو هەموو ڕێیەی بەرەو لای خوا دەچن، من ڕێی ئەوینم هەڵبژارد. دەتوانم لە هەموو کەسێک جیا ببمەوە. لەوە نەبێت منی لە ناخی خۆیدا هەڵگرتووە. زیرەک دونیا دەگۆڕێت، حەکیم خودی خۆی دەگۆڕێت. لێکتێگەیشتن بە هۆی زمانەوە نییە، بە هۆی هەستەوەیە. لە ڕوانگەی عاشقەوە شتێک نییە ناوی مەحاڵ بێت، بۆیە قەت نائومێد نابێت. حەقیقەت بە چاو نابینرێت، ئاخر چاو هەر دیوی دەرەوە دەبینێت. حەقیقەت ئاوێنەیەک بوو بە دەستی خواوە کەوتە خوارەوە و شکا، هەر کەسێک پارچەیەکی هەڵگرتەوە و پێی وابوو هەموو ئاوێنەکەیە. بۆ ئەوەی واقیعبین بین پێویستە دڵمان بە نووری عەقڵ ڕۆشن بکەینەوە، ئەگەر نا هەر کۆیلەی نەقڵ دەبین. وەک خوێ لە زەریای ئەویندا توامەوە، نە کوفر ما نە ئیمان، نە یەقین ما نە گومان. لە نێو دڵما ئەستێرەیەک دەدرەوشێتەوە، لە ناو خۆیدا گەردوونی حەشارداوە. ئەگەر دڵت ڕۆشن بێت، قەت ڕێت لێ تێک ناچێت. ئەگەر وێڵی مرواریت، قووڵایی زەریای بۆ بگەڕێ، لە کەناردا هەر کەف هەیە. موزیک دەنگی کردنەوەی دەرگاکانی بەهەشتە. بریا منیش وەکو مەل گوێم بەوە نەدایە خەڵک چی لە بارەی پەیام و ئاوازی سترانەکانمەوە دەڵێن. مەولانا، سی ی نۆی 1207 تاکو 17 ی دوازدەی 1273. لای مەولانا مردن و سەرلەنوێ ژیانەوە بایەخێکی زۆری پێ دراوە. مەرگ گەڕانەوەی ڕۆحە بۆ سەرچاوەکەی خۆی، بۆ لای خوا، وەک چۆن بە دوای زستاندا بەهار دێت، وەک چۆن تۆوێک لە خۆڵدا فانی دەبێت و وەک ڕوەک زیندوو دەبێتەوە، مەرگیش سەر لە نوێ ژیانەوەیە، مەولانا دەیگوت، ژیان خەونە، مردن تیشکی بەربەیانە. ئەوەی مەولانا گوتوویەتی درێژە پێدانی شیعرەکەی حەلاجە کە بەر لەوەی بیکوژن بە جەلادەکانی گوتووە ژیانم لە مەرگمدایە. سۆفی بۆچی لە عیشقی خوادا دەتوێتەوە؟ بۆ ئەوەی دوای فەنا بەقایەکی باڵای بە نسیب ببێت. گۆتەیش گوتوویەتی بمرە بۆ ئەوەی هەبیت. کە بای ئەوین هەڵدەکا، گەڵا بە دەم وەجدەوە دەڕەقسێت و گوڵزاریش بە زوبانێکی بێدەنگ شوکری خوای گەورە دەکا. بۆچی زەمەن تێدەپەڕێت و شیعری مەولانا درەوشانەوەی خۆی لە دەست نادات؟ بۆچی شیعری هەر دەڵێیت شۆڕەژنێکە تەمەن لە توانایدا نییە کاریگەری خۆی لەسەر ڕوخسار و لەش و لاری بەجێ بهێڵێت؟ چونکە شیعری دەربڕی ئەزموونێکە بە دوو باڵ دەفڕێت، ئەوینێکی خودایی و هەستێکی ڕۆمانسیانە، چونکە شیعری ڕەنگدانەوەی ڕاگرتنی هاوسەنگییە لە نێوان عیشقی ئیلاهی و بەرجەستەکردنی هەست و خولیای ئەویندارێکی ڕۆمانتیکدا، چونکە شیعری هەم غەزەلێکی پاکژە و هەم موناجاتیشە لەگەڵ خودا. چونکە شیعری هەرچەندە دەربڕی هەستی ئینسانێکە، بەڵام تەلارێکە لەسەر بناغەی ئەوینی خودایی ڕۆنراوە. شیعری مەولانا چونکە دەربڕی گڕی ناخی دەروێشان بوو، بۆیە کە بەدەم سەمای بازنەییەوە شیعرەکانی ئەویان دەگوتەوە، بەرەو قووڵایی وەجدی دەبردن. کۆدەنگییەک لەسەر شیعری مەولانا هەیە، ڕەنگە لەسەر شیعری هیچ شاعیرێکی دیکە نەبووبێت. نووسەران ئیدی سەر بە بەرەی چەپ بووبن یان هی ڕاست، ڕیالیست بووبن یان سوریالیست، هەر بە ڕێزەوە ئاوڕیان لە شیعری داوەتەوە. خەڵکەکەیش هەژار بووبن یان زەنگین، شاری بووبن یان گوندنشین، هەر بە شیعری سەرسام بوون. ڕەنگە لە دونیادا شاعیرێکی دیکە پەیدا نەبێت وەک مەولانا هەواداری لە هەموو وڵاتێکدا هەبێت. لە وڵاتانی ئیسلامیدا مەسنەوی بایەخێکی هەیە مەگەر تەنیا قورئان هەیبێت، دوای قورئان و مەسنەوی ئینجا دیوانی حافیز دێت. ئەوین کلێکە چاوی دڵ دەڕێژێت، لە کن سۆفی ئەوین نهێنی بوونە، ئاخر ئەوە ئەوینە جیاوازی لە نێوان ئەم و ئەودا دەسڕێتەوە و دوان بە یەک دەکات. جوانی خوا لەو دیو پەردەوە نییە، لە هەموو گەردووندا، لە شێوەی هەموو جوانیەکدا خۆی پیشان دەدا. ئەمەیش بەڵگەیە بۆ یەکێتی بوون. مەولانا گوتویەتی، لە پێناوی ئەویندا ڕقم لە چەمکی جەبر هەڵگرت، ئاخر مەجبوور ناتوانێت هەڵگری ئەوینی ڕاستەقینە بێت. ئامانجی خۆشەویستی کە نزیکبوونەوەیە لە حەق، جەبری تێدا نییە. لە لووتکەی ئەویندا کە یەکگرتنی دڵدار و دڵبەرە،. جیاوازی لە نێوان سەپاندن و هەڵبژاردندا، جەبر و ئیختیار، نامێنێت. وەک چۆن کانی تا قووڵتر بێ ئاوی ڕەوانترە. وەک چۆن درەخت تا ڕەگی قووڵتر ڕۆبچێت باڵای بەرزترە، ئەوینیش ئەگەر لە قووڵترین جێی ناخی ئینسانەوە هەڵبقوڵێت پاکتر و بەهێزتر و باڵاترە. ڕوخساری مانگێکی چواردەیە قەت ئاسمان بە خەونیش نەیدیوە، خەرمانەی گڕێکە ئەبەدی بە زەبری زریانیش نایەتە دامرکان، بە بادەی ئەوینی ئەوندە سەرمەستم هەر دەڵێی دەروون و دەمارم ئاگریان گرتووە. مەولانا. غەزەلی سۆفیانە وەک دیوی دەرەوە هەر لە لیریک دەچێت، هەرچەندە ئەمیان باس لە عیشقی خودایی و ئەویان باس لە ئەوینی نێوان دوو ئینسان دەکات. بۆچی شاعیری سۆفی بە هەمان کەرەسەی شاعیری لیریک دەنووسێت؟ چونکە هیچ ڕێگەیەکی لەوە باشتری دەست ناکەوێت بتوانێ بەهۆیەوە تەعبیر لە وەجدی خۆی بکات. نهێنی باڵایی و مەزنی شیعری فارسی لەوەدایە دەربڕی ئیشقێکە هاوزەمان ئینسانی و خودایی، ئاخر خۆشویستنی ئینسان تاقە ڕێگەیە بەرەو خۆشویستنی یەزدانمان دەبا. ئاخر حەق هەر یەکێکە، بوونیش هەر وەها. لە شیعری گەورە شاعیرانی سۆفیدا هەر وشەکان هەڵگری مانای جیاواز نین، حەرفەکانیش مانای شاراوەیان هەیە. مەولانا بە زمانی سۆز و خەیاڵ نەک زمانی عەقڵ تەعبیری لە ناخی خۆی کردووە و سووک سەرنجی ئەوەی داوە دەرسی ئەم و ئەو دابدەین. خۆی لە سەروو دنیای شەرع و ڕەوشتەوە بینیوە و بە ئاسمانی وەجددا لە شەققەی باڵی داوە. بە پێچەوانەی غەزالییەوە، 1058 تاکو 1111، کە وەک مامۆستای ئاکار و فیکر و فەلسەفە خۆی نمایش کردووە، ئەوەی غەزالی باسی کردووە فێربوونی ئاسانە، بەڵام کەس لە ڕێی خوێندنەوە و نووسینەوە نابێت بە شاعیرێکی سۆفی. سۆفی کەسێکە پشت بکاتە دونیا و ڕوو بکاتە خوا، خۆی بزر ببێت و بەهۆی خواوە بمێنێت. تامەزرۆی نزیکبوونەوە بێت لە خوا و بەدەم وەجدەوە خەریکی موناجات بێت لەگەڵیدا و سیفەتەکانی مەخلوقی لە کیس بچێت و سیفەتەکانی خالیق جێیان بگرنەوە. ئەگەر ئینسان نەیپەرستبام تامی بەختەوەریم نەدەکرد، ئاخر پەرستن دەرکەوتنی خۆری بەختەوەریە، ئەوە منم بەسەر مێرگەکاندا دەبارێم. لە نموونەی یەکەمدا مەولانا بە ناوی خواوە دەپەیڤێت و لە نموونەی دووەمدا بە ناوی خۆیەوە، بەڵام لە هەردوو نموونەکەدا زمانی شیعر زاڵە نەک زمانی فیکر. ئەوە چاوەڕوانکراوە مەولانا شیعر بە ناوی خالیقەوە بڵێت، ئاخر دڵی خۆی بە قەڵەمێک دەزانی بە دەست خواوە. ئیبن قەسی ئەندەلوسی کتێبێکی نووسی ناوی نا داکەندنی جووتە سۆڵەکە، ئیبن عەرەبی بەو کتێبە دەستی بە خوێندن کرد، ئیبن خەلدون ئەو کتێبە بە سەرچاوەی کوفر دەزانێت، ناونیشانی ئەو کتێبە لە قورئانەوە وەرگیراوە، انی انا ربک فاخلع نعلیک انک بالواد المقدس طوی، ئایەتی 12، سوڕەتی طه. خوا ڕووی دەمی لە موسایە و پێی دەڵێ، جووتە سۆلەکەت دابکەنە تۆ لە دۆڵی پیرۆزی بناری کێوی توور دایت. توور ئەو کێوەیە دەست بەجێ دەسوتێت هەر کە خوا نوری خۆی پیشانی موسا دەدا. ئەو جووتە سۆلەکە کە لە دەقی قورئاندا هاتووە و ناونیشانی کتێبێکیشە پەڕیوەتە نێو شیعری ناڵیشەوە. خارایی سەوز و شینی لەبەر کردووە جەبەل، دامێنی وەردی سوورە دەستم بە دامەنی. وادی بووە بە وادی پڕ نووری تووری نار. نەعلەین لە پێ فڕێ بدە ناڵی بە ئەیمەنی چیا بەرگی سەوز و شینی پۆشیوە داوێنی وەردی سوورە دەستم بە داوێنی وەرد هەم گوڵە و هەم زەوی کێڵراو کە سوور دەچێتەوە. ناڵی گەمەیەکی جوانی لەگەڵ دامێن و دامەندا کردووە و باڵای یاری بە چیا شوپاندووە و لای ناڵی دۆڵی نێو خاکی وەتەن بووە بە دۆڵی پڕ لە نووری داوێنی کێوی توور کە بە نووری خوا ئاگری گرت. کەواتە تۆ کە لەو شوێنە پیرۆزەدای ناکرێ نەعلت لە پێدا بێت بە هێمنی فڕێیان بدە. ئەی مەنی هەم هێمنیە و هەم ئاماژەیشە بۆ ئایەتی، ونادیناه من الجانب الطور الایمن، لای ڕاستی کێوی تووڕەوە موسامان بانگ کرد. ئایەتی 52 سوڕەتی مەریەم. نالی کە سوودی لە چیڕۆکی ناو قورئان وەرگرتووە، وەسفی بەهاری زێدی خۆی پێ کردووە و خاکی نیشتیمانی هێندە بە پیرۆز زانیوە، پێی حەیف بووە بە پێڵاوەوە بەسەریدا بڕۆین. ئەحمەد موختار جافیش گوتوویەتی، بە بێ قەدری بەسەریا ڕامەبوورن حورمەتی بگرن، گوڵاڵە سوورەی ئەم کێوانە خوێناوی جگەرتانە. 21 ی نۆی 2016 ستۆکهۆڵم. بەشی بیستەم. بەکتاشی ڕێبازێکی سۆفیگەرییە، پەیوەندی پتەوی بە شیعەی 12 ئیمامەوە هەیە. سوڵتان عەبدال کە شاعیرێکی ناوداریان بووە، لە ناوەڕاستی سەدەی شازدەیەمدا عوسمانییەکان بە تۆمەتی سیخوڕیکردن بۆ سەفەوییەکان لە سێدارەیان داوە. ڕێبەرەکەیان کە حاجی بەکتاشی ناو بوو، لە سەدەی سێزدەیەمدا لە خوراسانەوە هات و لە ئەنەدۆڵ جێ پێی خۆی قایم کرد. بەکتاشییەکان باسی چوار دەرگایان دەکرد، دەرگای عابید کە شەریعەتە، دەرگای زاهید کە تەریقەتە، دەرگای عاریف کە مەعریفەتە و دەرگای موحیب کە حەقیقەتە. شێخی بەکتاشی دەدەی پێ دەگوترێت کە بە مانای باوەگەورە دێت. لایەنی سەرنجڕاکێشی بەکتاشیەکان ئەوەیە ڕێزێکی زۆر لە ژن دەگرن. ژن لایان ئازادیەکی بەرفراوانی هەیە و هاوشانی پیاو بەشداری سروتە دینیەکان دەکات. هەر لەم سۆنگەیەشەوە ناحەزانیان تۆمەتی بەدڕەوشتیان وەپاڵ دەدەن. وەک چۆن لەبەر هەمان هۆکار هەمان تۆمەت وەپاڵ کاکەییەکان دەدرێت. ئاخر لای ئیسلامی سەلەفی ژن بۆ کۆیلایەتی خوڵقاوە. بۆچی نزیکەی هەموو بانگخوازانی ئیسلام پێیان وایە بەدڕەوشتی بە خۆرئاوادا بڵاوبووەتەوە؟ چونکە لە خۆرئاوا یەکسانی لە نێوان ژن و پیاودا ڕەچاو دەکرێت. سەنائی گوتوویەتی. ژنێکی چاک لە سەت پیاوی خراپ باشترە. بەڵام ئەمە بەو مانایە نایەت کە ژنێکی چاک یەکسانە بە پیاوێکی چاک. بەڵکو ژنی چاک تەنیا بە بەراورد لەگەڵ پیاوی خراپدا باشە. گەلە ئەستێرەیەک هەیە ورچی گەورەی ناوە، عەرەب کچانی تابووتی پێ دەڵێن. ئاخر کچان بۆ مەرگ باشن نەک ژیان. لای ئیسلام بە دەگمەن نەبێت ژن ئەگەر ناوبانگێکی هەبووبێت ئەوە بە کۆمەکی پیاوەکەی بووە. جوانمەرد بە مانای گەنجێک دێت کە نێر بێت. چونکە مەرد بە مانای پیاو دێت، جوامێر لەو جوانمەردەوە هاتووە کە هەم ناوێکی پیاوانەیە و هەم سیفەتێکیشە وەپاڵ پیاو دەدرێ. شیعە کە ڕێزێکی زۆر لە فاتیمە دەگرن لەبەر ئەوە نییە ژنێکی لێهاتوو بووە. لەبەر ئەوەیە کیژی پەیامهێن و ژنی عەلی بووە. زەینەبیش بۆیە خۆشەویستە چونکە هەم کچەزای پەیامهێن بووە و هەم کچی ئیمامی عەلی. تاقە ژنی ناوداری سۆفی لای ئیسلام ڕابیعەی عەدەوی بووە. ئەویش بۆیە ڕێزی لێ گیراوە چونکە پیاوانە هەڵسوکەوتی کردووە. ئاخر عەرەب پێیان وایە هەر ژنێک ڕێی بەرەو لای خوای گرتە پێش بە پیاو هەژمار دەکرێت و حەیفە حیسابی ژنی بۆ بکرێت. مەریەمی بەسری بۆیە لای عەرەب ئازیزە چونکە لە خەوفی خوا ئەوەندە گریابوو بینایی لە دەست دابوو. بایەزیدی بەستامی کە ناو بە ناو لەگەڵ فاتیمەی نیشابووریدا گوتوبێژی دەکرد، جارێک نەخشی بە خەنە چێکراوی لەسەر دەستی بینیبوو، ئیدی کۆتایی بە دیالۆگ لەگەڵیدا هێنابوو. ئاخر نابێت ژن وەک مێ خۆ نمایش بکات. هەرچەندە مێبوون ناسنامەی ژنە، ژن بهێنە، ئەگەر ژنێکی چاک بوو لەم دونیا بەهەشت بۆ دێنێتە ئاراوە. ئەگەر نا دۆزەخت پیشان دەدات و هێندە بەڵات بەسەردا دەهێنێت، خوا وەک پاداشت بەهەشتی ئەو دونیات پێ ڕەوا دەبینێت. دونیا ژنێکە نابێت جێی بایەخی زاهید بێت، بەڵکو پێویستە سێ بە سێ تەلاقی بدات. نەفس لە عەرەبیدا مێیە، نەفسی بەد وەک ئەو ژنە وایە پیاو فریو دەدات، خوای بیر دەباتەوە و بە خۆشیەکانی دونیاوە سەرقاڵی دەکات. نەفس چونکە دەشێت ئینسان بۆ خراپە هان بدات، دایکە، بەڵام عەقڵ باوکە. ئەگەر کوڕنووش بردن بۆ غەیری خوا ڕەوا بوایە، فەرمانم بە ژن دەدا کوڕنووش بۆ مێردەکەیشی ببات. ئەو گوتەی پەیامهێنە کە لای هیندۆسەکانیش هەیە، دەبێت ژن مێردەکەی بە نوێنەری خوا بزانێت. ئەم بۆچوونانە هیچیان. لەگەڵ ئەو گوتەیەدا یەک ناگرنەوە کە دەڵێت بەهەشت لەژێر پێی دایکاندایە. دوو سۆفی کە ناتوانین نکوڵی لەوە بکەین ڕێزیان لە ژن گرتووە، ئیبن عەرەبی و مەولانا بوون. یەکەمیان ژنی بە شاکاری خوا لە قەڵەم داوە و پێی وابووە خوا لە ڕێی جوانیەکانی ژنەوە جوانی خۆی نمایش دەکات و دووەمیشیان ژنی هەر بە مەخلوق نا بە خالیقیش زانیوە چونکە خوا توانای منداڵبوونی پێ ڕەوا بینیوە، جامیش جوانی بۆ هاتووە کە گوتوویەتی، نە ئەوە بۆ خۆر شەرمەزارییە کە مێیە، نە ئەوەیش بۆ مانگی یەک شەوە شانازییە کە نێرە. ئاخر لە عەرەبیدا شەمس موئەننەسە و هیلال موزەککەرە. جیهانشا ئەوی بۆ ڕێزلێنان لە ژنەکەی، تاج مەحەلی ڕۆنا، کە یەکێکە لە حەوت عاجباتییەکانی دونیا. کوڕە گەورەکەی کە دارا شکۆی 1615 تاکو 1659 ناو بوو، کە سەر بە ڕێبازی قادری بوو، دەیگوت بەهەشت جێی عاریفانە، مەلا ڕێی ناکەوێتە ئەوێ، عاریف وەک شێر وایە ئەوەی خۆی ڕاوی نەکات نایخوات، بەڵام مەلا لە ڕێوی دەچێت، لەسەر بەرماوەی ئەوانی دیکە دەژی. دەشێت ئەوەی مەلا زوو زوو سۆفی بە زەندیق لە قەڵەم دەدات پەیوەندی بەم جۆرە قسانەشەوە هەبێت. دوای ئەوەی عەرەب پەلاماری خۆرئاوای نیمچە کیشوەری هیندی دا، ئیدی لە سەرەتای سەدەی هەشتی زایینی بە دواوە دینی ئیسلام بەسەر بەشێکی بەرینی ئەو ناوچەیەدا سەپێنرا. موعینەدینی چەشتی، 1141 تاکو 1230، کە لە سیستان هاتبووە دونیاوە و قوتابی سەهرەوەردی بوو، ساڵی 1193 گەیشتە دەلهی، چەشتی کە بە فەریادڕەسی هەژاران ناسرابوو، کە خانەقاکەی جڤاکێکی ناچینایەتی بوو، دەیگوت، پێویستە سۆفی وەک ئۆقیانووس بەخشندە بێت. وەک خۆر دلۆڤان و وەک زەوی بێ فیز بێت، مەزاری کە لە شاری ئاجمیرە لە هیندستان، هیندۆسیش وەک موسڵمان بە پیرۆزی دەزانن و سەردانی دەکەن. چەشتیەکان نە هیچ دیاریەکیان لە فەرمانڕەوایان وەردەگرت، ئاخر بە حەرامیان دەزانی، نە هیچ پەیوەندیەکیان بە دەسەڵاتی دونیاییەوە هەبوو، پێیان وابوو ئەو کەسەی هانا ببا بۆ سوڵتان، هیچ نییە غەیری شوێنکەوتووی شەیتان. چەشتیەکان لە ڕێی سترانی میللیەوە بیر و باوەڕی سۆفیگەریان بڵاو دەکردەوە و فەریدەدین گەنج شەکر کە یەکێکی دیکە بوو لە شێخەکانیان جارێکیان چڵ ڕۆژ قاچی خۆی دەبەستەوە و خۆی بۆ ناو بیرێک شۆڕ دەکردەوە و خەریکی زیکر و تکا و نزا دەبێت. ئیدی خوا وەک پاداشت بەهرەی ئەوەی پێ دەبەخشێت بتوانێ زیخ بکات بە شەکر، لەوە بەدواوە بە کەنزی شەکر دەناسرێت. فەخرەدینی ئێراقی، 1213 تاکو 1289، دەیگوت، دابڕانێک دلبەر پەسەندی بکات باشترە لە پێکگەیشتنێک دڵدار بە ئاواتی بخوازێت. ئەمەیش تێپەڕاندن بوو لەو تێزەی دەیگوت خۆشەویستی مانەوەی دڵدارە لەبەر قاپی ماڵی دلبەردا با وەدەریش نرابێت. دونیا دەنگدانەوەی سروودی ئەوینی ئەبەدییە. یەکەم شتێک کە دڵدار دەیبینێ نووری ڕوخساری دلبەرە. عەوام کتێبی لەبارەی سۆفیگەرییەوە نەخوێندبووەوە، لە ڕێی شیعری جوان و ئاسانی فەخرەدینی ئێراقییەوە کە وەک پەپوولە بە گوڵی دڵەوە دەنیشتەوە، بە ڕێبازەکەیەوە پەیوەست دەبوو. بزربوون لە خوادا هەڵکشانە بەرەو لای خوا، کۆتایی ڕێگەکە بریتیە لە گەڕانەوە بۆ سەرەتا. میردەرد، 1720 تاکو 1785، کە بە زمانی ئوردو شیعری دەنووسی، وای دەگوت، مەبەستی لە سەرەتا ئەو وەختەیە کە هێشتا خوا ئینسانی نەخوڵقاندووە. یان دەیگوت هەرچەندە ئادەم باڵی نەبوو، بەڵام گەیشتە شوێنێک فریشتە نەیدەتوانی بیگاتێ. ئاخر ئینسان بۆ چەشتنی ئازاری خۆشەویستی خوڵقاوە. بەڵام فریشتە بۆ گوێڕایەڵی. ڕەشی بریقەدار ڕەمزە بۆ ئادەم، سەوزیش بۆ محەممەد. ئەوەی بە ڕەشی بریقەدار دەست پێ بکات و بگات بە سەوز، سۆفیەکی ڕاستەقینەیە. میر دەرد دەیگوت، خوا گەلێک جار لەگەڵمدا پەیڤیوە، بە هەمان زمانی قورئان دەدوێت. دەلهی کە زەمانە وێرانی کرد، کە بە شوێنی چەمەکانیدا ڕۆندک دەڕوات. جاران شارێک بوو لە سیمای کچێکی جوان دەچوو. دەور و بەریشی دەتگوت خاڵە بەسەر گۆنای یارەوە. خەلکی دەلهی حەزیان لە شیعری میردەرد بوو کە هەموو ژیانی لەو شارەدا بەسەر برد و دەیگوت، ڕوو بکەمە کوێ کە بێجگە لە ڕووی خۆی دونیا هەمووی عەدەم بێت، یان ئەگەر بەر قاپیەکەی تۆ بەجێ بێڵین، دەزانم دەست بەجێ دەمرین. چونکە بەیان بە ڕووماندا پێدەکەنێ، پێم سەیر بوو شەونم گریا. پێ دەچێ ئەوەی زانیبێ ژیان وەکوو شوێن پێ وایە لەسەر زەریا. هەر کوێیەک ئاینی ئیسلامی لێ بووبێ، تەسەوفیشی کەم و زۆر لێ بووە. هیند یەکێکە لەو وەڵاتانەی موسڵمانێکی زۆری لێ ژیاوە و دەژی و شیعری سۆفیانە بە زمانگەلی ئەویش وەک ئوردو، بەنجابی و سەندی گوتراوە. یەکێک لە تایبەتمەندێکانی شیعری سۆفیانەی ئیسلامی لە هیند ئەوەیە، کاریگەری ئەدەبی سۆفیانەی هیندی و ئاینی هیندۆسی پێوە دیار بووە. یەکێتی بوون، لەوێش هەوادارێکی زۆری هەبووە. هەوڵ دراوە بەهۆی ستران و چیڕۆکی میللیەوە سۆفیگەری بڵاو بکرێتەوە، بەلهی شا 1675 تاکو 1752 کە سەر بە ڕیبازی قادری بووە و بە سەروەریش ئاشقان ناسراوە، یەکێک بووە لە شاعیرە ناودارەکانی بەنجاب، ڕوو لە هەر کوێیە دەکەم تیشکی ڕووی ئەو دەبینم، مەبەستی لە ئەو خوایە. کە لە هەموو شتێکدا شەوق دەداتەوە. ئەو دەربڕینە هی شاعیری سۆفی شاه عەبدوللەتیفە کە بە سەندی دەینووسی، ساشال سەرمەست، 1739 تاکو 1827، شاعیرێکی سۆفی دیکەیە کە بە عەتارید سەند ناسراوە. شێخ ڕەوشەن کە لە سەدەی شازدەیەمدا ژیاوە، بە زمانی پەشتوو کە زمانی زۆرینەی ئەفغانییەکانە نووسیویەتی و سوودی لە شێوازی داڕشتنی شیعری فارسی بینیوە. سەردەمانێک ئەوە ڕێسا بوو، شاعیری سۆفی زمانی ڕەسەنی خۆی هەرچیەک بوایە، دەچوو بە فارسی کە بە زمانی ڕۆشنفیکران هەژمار دەکرا دەینووسی. چۆن بڵێم من چیم، کە خۆم نزانم من هەم یاخود نیم، دەمێ گەردێکم لە ناو تیرۆژدا، دەمێ شەپۆلی زەریاچەی یاخیم. هێمن بە کاریگەری شیعرەکەی شێخ ڕەوشەن گوتوویەتی، چۆن دەتوانم بە تۆ بڵێم من چیم، خۆم گومانم هەیە کە هەم یا نیم. ڕەحمان بابا. 1653 تاکو 1711، کە بەناوبانگترین شاعیری ئەفغانە، هەم بولبولی بیشاوەریان پێگوتووە، هەم پاشای ئەوینیش. زەوی کوڕنووشی بۆ دەبا، ئاسمانیش بۆی دێتە سەر چۆک، درەخت زکری ناوی دەکا، ماسی و باڵیندەش هەروەها. بە زەبری شیعرەکانی من خۆشیان دەوێ پاشا و گەدا. ڕەحمان کە کاریگەرییەکی زۆری هەر یەک لە مەولانا، سەعدی، جامی و حافیزی لەسەر بووە، بۆ ڕێزلێنان نازناوی بابای پێ بەخشراوە کە بە مانای باوک و باوە گەورەیش دێت. شیعری ڕەحمان بابا کە باس لە ئەوینی گەردوونی، ئاشتی، هاوسۆزی، هاوڕێیەتی و مرۆڤایەتی دەکا، کە ئینسانی بۆ ڕامان لە خوا هانداوە و دارعەسای دەستی نابینایان بووە، هێندە لای نەتەوەکەی پیرۆز بووە، ئەگەر قورئانیان شک نەبردبا، لەبەر ڕۆشنایی دیوانەکەیدا خواپەرستیان دەکرد. 28 ی نۆی 2016، ستۆکهۆڵم. بەشی 21. بۆچی زەمینەی سەرهەڵدانی سۆفیگەری لە ئیسلامدا لەبار بوو؟ بە کاریگەری کولتووری ئایینەکانی دیکە و بە زەبری پێوەندی پەیامهێن بە خواوە کە پێوەندییەکی سۆفیانە بوو، سۆفیگەری سەرەتا بە زوهد و زیکر و ڕامان دەستی پێکرد. هێدی هێدی بۆ بواری ئەدەبی و فیکری و فەلسەفیش پەڕیەوە. سۆفیگەری چەند زادەی خۆشەویستییە بۆ خوا، نزیکەی هێندەش زادەی ترسە لە سزا. خۆشویستنی خوا شتێک نیە بتوانین بە کۆششی خۆمان فێری ببین، خوا خۆی دەیخاتە دڵمانەوە. مەعروفی کەرخی وا دەڵێت ئەوی بە ئەوینی من مەست ببێت تا پێم نەگات هۆشیار نابێتەوە. خوا خۆی وای بە کەرخی گوتووە. تەوحید پرسێکە لەوە دژوارترە ئاوەز بتوانێت دەرکی پێ بکات. نهێنیەکە خوا هەر بۆ ئەوانەی ئاشکرا دەکا. کە خۆی دەخوازێت. تەوحید گەڕانەوەیە بۆ سەرەتا، بۆ پێش بوون، بۆ ئەو وەختەی هێشتا خوا ئادەمی نەخولقاندبوو. بۆچی حەلاج دەیگوت من حەقم؟ چونکە لە حاڵی وەجددا بوو، چونکە پێی وابوو لە خوادا تواوەتەوە. وەک چۆن کڵوێک شەکر لە زەریایەکدا دەتوێتەوە، عاشقی سۆفی کە بە وەجد سەرمەست دەبێت، ئیدی تا بە مەعشوق نەگا هۆشیار نابێتەوە. وەجد کە فانیبوونی سۆفیە لە حەقدا، بەڵگەیە بۆ یەکێتی بوون. میعراجی ڕۆح کە ئیبن ئەلفاریس بە شیعر دەریبڕیوە، گەڕانەوەیە بۆ قال و بەلا، ئەو ئایەتەی سۆفیان ئایەتی بەڵێننامەی پێ دەڵێن، بەڵێننامەی نێوان دوو لا، خوا لە لایەک و ئادەم و نەوەکانیشی لە لایەکی تر بەر لەوەی بیانخوڵقێنێت. یەکێتی بوون ئەوەیە حەلاج دەیگوت من حەقم، بەستامی دەیگوت سبحانیە و ئیبن ئەلفاریس دەیگوت من ئەوم، بەڵام ئەوە ئیبن عەرەبی بوو برەوی بەو تێزە دا، حەلاجیان بۆچی کوشت؟ بە پلەی یەکەم لەبەر ئەوە بوو دەسەڵات لێی تۆقی بوو، چونکە شوێنکەوتوانی ئەوەندە زۆر بوون ترسیان خستبووە دڵی دەسەڵاتەوە و خەویان لێ زڕاندبوو. حەلاج چونکە لەسەر حەق بوو، بە ئازایەتییەکی بێوێنەوە پێشوازی لە مەرگ کرد. تاوانی حەلاج هەر ئەوە نەبوو کە گوتووبووی من حەقم، تۆمەتی تریشی وەپاڵ درا. وەک ئەوەی سەر بە قەرمەتییەکان بووە، ئەوانەی داوای دادپەروەری کۆمەڵایەتییان دەکرد و دوای مەرگی حەلاج هێرشیان کردە سەر مەککە و بەردەڕەشەکەیان ڕفاند. حەلاج کوژرا و سووتێنرا و خۆڵەمێشەکەی درا بەدەم باوە و کرایە دیجلەوە، بەڵام بیری هێشتا زیندووە و ماوە، حەق خوایە، ئادەم خەڵقە، خوا ئادەمی لەسەر شێوەی خۆی خوڵقاند و سیفەتەکانی خۆی پێ بەخشی، بۆیە حەلاج دەیگوت من حەقم، عیسایش گوتبووی ئەوی منی دیتبێت خوای دیتووە. تۆمەتێکی دیکە کە درایە پاڵ حەلاج ئەوە بوو کە بانگەشەی بۆ حلول کردووە کە عیسا دایهێنابوو، حلول بە یەکبوونە، توانەوەیە لە خوادا، گوایە وەک چۆن ئاوی ڕەوان تێکەڵ بە شەراب دەبێت، حەلاج ئاوا خۆی لە نێو خوادا بزر کردووە. بۆیە گوتوویەتی من حەقم، عیسایش خۆی بە کوڕی خوا دەزانی و دەیگوت ئەوی منی بینیبێت باوکی بینیوە. ئەمەیش بە یەک بینینی لاهوت و ناسوتە و دەمانباتەوە بۆ یەکێتی بوون. لاهوت تایبەتە بە زاتی خوا و ناسوتیش بە ئینسان. لای عیسا هەردووکیان یەکێک بوون. کە بەو مانایە دێت خۆی هەر پەیامهێن نەبوو، خوایش بوو. ڕینۆڵد نیکسۆن دەڵێت، بیرۆکەی فرەیی و جیاوازی لە یەکێکدا لە وەرچەرخانێکی گەورە لە فیکری ئیسلامدا حەلاج دایهێناوە، خەڵک زۆر و جیاوازە، حەق یەکێکە، هەرچەندە خەڵک دیارە و حەق نادیار، بەڵام هەردووکیان یەکێکن، ئەوەیە یەکێتی بوون. حەلاج دەیگوت، هەموو شتێک بە خواوە هەیە، ئەو نەبوایە هیچ نەدەبوو، بۆیە بوون خۆیەتی. چونکە دوو ڕۆحین لە یەک بەدەندا، کە منت بینی ئەوت دیتووە، کە ئەوت بینی هەردووکمانت دیتووە. ئەوانەی هەر توێکڵیان دەبینی دەیانگوت ئەوە کوفرە خوا تێکەڵ بە مرۆڤ بکەیت، کەس لە خوا ناچێ، خوا نە لە زەمانێکدا گیر دەخوات نە لە شوێنێکدا. ئیبن تەیمیە کە بە میری کافراندن ناوی زڕاوە دەیگوت، ئەوی ئەو قسانە پاتە بکاتەوە کە حەلاج لەسەریان کوژرا کافر دەبێت. شیعە پێیان وابوو حەلاج بۆیە کوژرا چونکە وابەستەی ئەهلی بەیت بوو. شێخ بەدرەدینی کوڕی قازی سیماونە چونکە لە دژی سوڵتانی زاڵمی عوسمانی ڕاپەڕیبوو لە کۆتایی سەدەی پازدەیەمدا لە سێدارە درا. نازم حیکمەت 1902 تاکو 1963 داستانە شیعرێکی لە بارەیەوە نووسیوە. عەبدولکەریم ئەلجیلی 1366 تاکو 1424 دەڵێ خوا تەنیا بە سیفەت و ناوەکانیدا دەناسرێتەوە کە کڕۆکێکە دوو ڕووکاری هەیە، ئەزەل و ئەبەد، دوو پێناسەشی هەیە، حەق و خەڵق، دوو سیفەتیشی هەیە، دێرینی و تازەیی، دوو ناویشی هەیە، ڕەب و عەبد، دوو ڕوخساریشی هەیە، دەرەکی کە ئەم دونیایە، ناوەکی کە ئەو دونیایە. ئیبن عەرەبی 1165 تاکو 1240 یش کە نموونەی باڵای ئەلجیلی بووە، گوتوویەتی، بوونی ئێمە بوونی ئەوە، لە حەق و خەڵق، ئینسانی باڵا دێتە گۆڕێ کە پەیامهێن یان وەلییە. ئینسانی باڵا کە هەردوو لایەنەکەی حەقیقەتە، پردێکە لە نێوان حەق و خەڵقدا. سیانەی باوک و کوڕ و ڕۆحی قودس هەر یەکێکن، هەرسێکیان هەر خوان، وەک چۆن نەوەی ئینسان ئینسانە هەر وایش نەوەی خوا خوایە. ئەوە لێکدانەوەی کریستیانەکانە. بۆیە ئەو تەسلیسەی لای مەسیحی هەیە هەر ئەو تەوحیدەیە کە لای موسڵمان هەیە. عەبدولکەریم ئەلجیلی دەڵێ. سۆفی هەست بە سێ حاڵ دەکات، ئیشراقی ناوەکانی خوا، ئیشراقی سیفەتەکانی خوا و ئیشراقی زاتی خوا. لای کریستیان عیسا کوڕی خوایە، لای ئیسلام محەممەد نووری خوایە و پێش خەڵق هەبووە و خەڵق لە خۆشەویستی ئەو پەیدا بووە. ڕینۆڵد نیکلسۆن دەڵێت، عەبدولکەریم ئەلجیلی بە کۆمەکی سیانەی کریستیانیزم پێناسەی تەوحیدی ئیسلامی کردووە. بۆچی ئەو هەموو ئایینە سەریان هەڵداوە؟ چونکە خوا چەندان سیفەت و چەندان ناوی هەیە کە هەموویان حەقن و لە خەڵقدا خۆیان نمایش دەکەن، وەک چۆن دەشێت حەق ڕێی ڕاستمان پیشان بدات، هەرواش دەشێت گومڕامان بکات. وەک لە دەقی قورئاندا هاتووە، یضل اللە من یشاء و یهدی من یشاء، النحل ئایەتی 16، ئەم ئایەتە لێکدانەوەی تریش هەڵدەگرێت، ئەوە ئینسان خۆیەتی ڕێی چەوت یان ڕاست هەڵدەبژێرێت، خوا بە خواستی خۆی لەگەڵ دەکات. ئەوەی ئادەمی لەسەر شێوەی خۆی خوڵقاندووە و داوای لە فریشتەکان کردووە کوڕنووشی بۆ ببەن، لە ڕوانگەی ئیبلیسەوە شەریک بۆ خوا پەیداکردن بووە، بۆیە ملی بۆ ئەو داوایە نەداوە، وەک حەلاج دەیگێڕێتەوە کە خوا هەڕەشەی لە ئیبلیس کردووە لەسەر ئەو یاخیبوونەی تا ئەبەد ئەشکەنجەی دەدا. ئیبلیس گوتوویەتی، چونکە دەمبینیت و منت لەیاد دەبێت. ئەوەندەم بەسە و گوێ بە ئازار نادەم. ئاخر عاشق لە پێناوی مەعشوقدا دەبێت ئازار بچێژێت بەبێ ئەوەی گلەیی بکات، خوایە گیان لە خەڵق خۆش ببە لە من خۆش مەبە، بەزەییت بە خەڵکدا بێتەوە بەزەییت بە مندا نەیەتەوە، من هیچم بۆ خۆم ناوێ. ئەوە قسەی حەلاجە کە لە قسەی عاشقێکی ڕاستەقینە دەچێت، عاشقێک چی شک دەبا دەیبەخشێت بەبێ هیچ بخوازێت. غەزالی گوتویەتی، ڕۆحی ئینسان لاسایی ڕۆحی خوا دەکاتەوە، ڕۆحی ئینسان جەستەیەک بەڕێوە دەبات، بەڵام ڕۆحی خوا دونیا بەڕێوە دەبات. جەستەی ئینسان بچوککراوەی دونیا گەورەیەکە، ئاخر چی لە دونیادا هەیە نمونەی لە ئینسانیشدا هەیە. بەڵام ئایا خوا ڕۆحی دونیایە؟ نەخێر، چونکە خوا بە ویستی خۆی دونیای خولقاندووە و کەی بخوازێت لە بەینی ببات، بە پێچەوانەی دیکارتەوە کە فیکری بەلاوە گرنگ بووە، لای غەزالی ویست گرنگە، ئاخر ئەوە ویستە کە توانای گۆڕانکاری هەیە نەک فیکر. مارکس چونکە دەرکی بە پەیوەندی دیالێکتیکی نێوان فیکر و ویست کردووە، بۆیە پێی وابووە ئەگەر فیکر لە ناخی خەڵکدا بچەسپێت، دەبێت بە هێزێکی گۆڕانکار، ڕاستیشی بۆچووە، ئەگەر مل بۆ ئەوە بدەین خوا دونیا بەڕێوە دەبات، بخوازین یان نا، بەڵگەی ئەستۆپاکی دەدەینە دەست ستەمکاران، کە هەموو شتێک ملکەچی ویستی خوایە، کەواتە بۆچی خراپەی خوڵقاندووە؟ بۆچی ئەگەر ئینسان خراپ ڕەوتاری کرد سزا دەدرێت؟ ئاخر خراپە دوو ڕووی هەیە، ڕووە باشەکەی ئەوەیە بەهۆی خراپەوە چاکە دەناسینەوە، هەموو شتێک بۆ ئەوەی بیناسینەوە حەوجەی بە دژەکەیەتی. شەو نەبوایە نەماندەزانی ڕۆژ چیە. خراپە نەبوایە نەماندەزانی چاکە چیە. هەموو شتێک بۆ ئەوەی بیناسینەوە دژێکی هەیە. تەنیا خوا گشتگیرە و دژی نیە. هەر بۆیەش خوا ئاشکرا نیە. چونکە بەهۆی شەڕەوە خێر دەناسینەوە. کەواتە شەڕیش جۆرێکە لە خێر. مەولانا پێی وایە. خوا ئازادی هەڵبژاردنی بە ئینسان بەخشیوە، بۆیە ئینسان خۆی بەرپرسە لە بەرانبەر بە ڕەوتارەکانی. سپینۆزا دەڵێ خوا ئازادی لە ئینسان زەوت نەکردووە، ئینسانی ئازادی لێ زەوتکراو کەسێکە کۆیلەی ئارەزووەکانی بێت. مەولانا دەڵێ ئەگەر ئینسان لە زاتی خوادا فانی بوو، ئیدی سنووری نێوان جەبر و ئیختیار بزر دەبێت. عیرفان بابەتێک نییە هەمووان لێی حاڵی ببن. زو ئەلنونی ئەلمیسڕی، 796 تاکو 859، دەیکات بە سێ بەشەوە. یەکەم، هێڵێکی هاوبەشە لە نێوان گشت موسڵماناندا. دووەم، تایبەتە بە زانایان و سێیەم، تایبەتە بە وەلی. ئەوی بە چاوی دڵی خوا دەبینێت. کە لە زو ئەلنون دەپرسن، ئەدی تۆ خۆت خوات چۆن ناسی؟ دەڵێ، بەهۆی خواوە خوام ناسی، ئەگەر خوا نەبوایە خوام نەدەناسی. کەواتە بەهۆی خراپەوە چاکە و بەهۆی شەوەوە ڕۆژ دەناسین. بەڵام بەهۆی خواوە خوا دەناسین، چونکە خوا هاودژی نییە. شەیتان هاودژی خوا نەبوو، ئەوەندە خواپەرست بوو نەفرەتی خوای قبوڵ کرد. بەڵام کڕنووشی بۆ غەیری خوا نەبرد. زوئەلنون پێی وابووە تا قووڵتر خوا بناسین، زیاتر هەست بە نەزانی خۆمان دەکەین و باشتر لەوە تێدەگەین هەر وێنەیەکمان لە زەینی خۆماندا بۆ خوا کێشابێ وەهمە. زوئەلنون دەڵێ تەسەوف تایبەتە بە نوخبە، تۆبەی عەوام لە گوناهە، بەڵام تۆبەی غەواس لە غەفلەتە، چونکە خوا جامی بادەی خۆشەویستی تەنیا دەداتە دەست ئەوانەی خۆشی دەوێن. بۆیە خۆشەویستی خوا نهێنیەکە لە کن عەوام باس ناکرێت. حەلاج ئەو ڕێسایەی ڕەچاو نەکرد نهێنیەکەی درکاند. شەشی ئۆکتۆبەری 2016. بەشی 22. کە خوا دەپەرستیت وەک ئەوە وایە چاوت لێی بێت، ئەگەر چاویشت لێی نەبێت ئەو چاوی لە تۆیە. سۆفیگەری لە خوڕاسانەوە و لەو دەڤەرانەی تورکستانەوە کە شوێنی پێکگەیشتنی ئایین و کولتوورە خۆرئاوایی و خۆرهەڵاتیەکان بوو سەری هەڵدا. خەلوەت و تەزبیح بەر لە سەرهەڵدانی ئیسلام لای ئایینە هیندیەکان هەبوون. وەک چۆن دانتی کاریگەری فیکری مەعەری و ئیبن عەرەبی لەسەر بووە، هەروایش فیکر و فەلسەفەی ئەوڕوپایی بۆ ناو ئیسلام پەڕیونەتەوە. سۆفیگەری لای ئیسلام لەگەڵ ڕێبازی غەنووسی، فەلسەفەی یونانی، تەسەوفی مەسیحی، هیندی و فارسیدا هەمان سەرچاوەیان هەبێت یان نا، هیچ لەو ڕاستیە ناگۆڕێ کە لایەنی هاوبەش و لێکچووان هێندە زۆرن ناکرێت چاوپۆشیان لێ بکەین. زوهد لایەنێکی گرنگی سۆفیگەرییە، هەمان ئەو زوهدەی ڕابیعەی عەدەوی ڕەچاوی دەکرد، پێشتر لای کریستیان و بوداییەکانیش هەبووە، ئەوانەی سۆفیگەریان هێنابووە ناو ئیسلامەوە بە بنەچە عەرەب نەبوون، وەک بەلخی، بەستامی و ڕازی. ناستیسیزم، Gnosticism، عیرفانە، بەر لە کریستیانیزم سەری هەڵداوە. شوێنکەوتوانی پشتیان دەکردە دونیای مادە و لە دونیای ڕۆحدا بزر دەبوون. ناستیسیزم گەیشتنە بە ڕۆشنبوونەوە، ڕزگاری، ئازادی و یەکگرتن لەگەڵ خوادا کە بە هۆی زوهدەوە فەراهەم دەبێت. لای غەنووسییەکان دونیای جەستە و مادە کە کورت خایەنە، دونیای بنەوەیە. بەڵام دونیای خوا کە ڕۆح بۆ لای هەڵدەکشێت، دونیایەکی باڵایە و ئەزەلییە. زۆرێک لە باسکاران ناستیسیزم بە یەکێک لە سەرچاوەکانی سۆفیگەری هەژمار دەکەن. ڕینۆڵد نیکلسۆن پێی وایە وێڕای غەنووسی، سۆفیگەری لای ئیسلام کەم و زۆر کاریگەری فەلسەفەی یونانی ئایینە فارسی و هیندییەکان، یودیزم و کریستیانیزمیشی لەسەر بووە. لای مەسیحییەکان جەستە خۆی بەد نییە، ئارەزووەکانی بەدن، بەڵام لای غەنووسییەکان جەستە خۆی لە خۆیدا بەدە. سۆفی کریستیان چۆن لەگەڵ خوادا یەکدەگرێت؟ بە خۆڕزگارکردن لە گوناه، بە پاراستنی جەستە لە ئارەزوو، بە بێفیزی، بە پاکژکردنەوەی ناخ لە ڕێی نوێژ و نزاوە، بە هەڵگرتنی شوێنپێی عیسا و بە نوقمبوونی تەواو لە زەریای خۆشویستنی خوادا. ئەوەی سۆفی خۆی ڕادەستی خوا دەکات و لە نێویدا فانی دەبێت، کەم و زۆر لە نیرڤانا دەچێت، کە بودایی دوای ڕامانێکی درێژ و قووڵ لە زەین و جەستەی خۆی و لە دونیای دەرەوەی خۆی جودا دەبێتەوە. ئیدی هەست بەوە ناکات چی لە دەوروبەری ڕوو دەدات، ئەوسا ڕۆحی ڕۆشن دەبێتەوە، دەگاتە ئەوپەڕی ئاسوودەیی، هەست بە هیچ نیگەرانییەک ناکات و لە دەست ڕق، تووڕەیی، گومان، وەهم و هەڵپەکردن بۆ خۆشیەکانی دونیا ڕزگاری دەبێت. باسکردنی ڕاهیب لە شیعری جاهیلیدا بەڵگەیە بۆ ئەوەی بەر لە سەرهەڵدانی ئیسلام بە هۆی مەسیحیەکانەوە زوهد لە نیمچە دوورگەی عەرەبدا نامۆ نەبووە. لە ڕێی زوهدی مەسیحیەکانەوە لای عەرەب کە ئەوسا بتپەرست بوون گومان لە بتپەرستی چەکەرەی کرد، هەرچەندە لە سەرەتای پەیدابوونی ئیسلامدا محەمەد و یاوەرانی بەشێک لە شەویان بۆ خواپەرستی تەرخان دەکرد، بەڵام دواتر نە پەیامهێن و نە یاوەرانی بایەخیان بە زوهد نەدەدا و هێندەی بە گونجاویان زانیبا چێژیان لە خۆشیەکانی دونیا دەبینی. سۆفیگەری هەر لە سەدەی یەکەمی هیجریەوە بە زوهد سەری هەڵدا. زوهد زادەی هەستکردنی بە ئازاری ویژدان و ترس لە ئەشکەنجەی قەبر و سزای ئەو دونیا بوو. پۆشاکی سۆفیەکان کە لە خوری بوو، هێندە هەژارانە بوو. ئاماژە بوو بۆ زوهد. ئەوسا خاڵی هاوبەشی سۆفییەکان ئەوە بوو ویستی خۆیان دابووە دەست ویستی خوا و بە قەدەری خۆیان قایل بوون. مەعرووفی کەرخی یەکێکە لە سۆفیە ناودارەکانی سەرەتای سۆفیگەری، ئەوەندە تامەزرۆی خوا بوو، بە ئەوینی وەها مەست بووبوو، خۆی گوتەنی تەنیا بە دیداری هۆشیار دەبووەوە. لە قورئاندا باس لە هیچ و پووچی دونیا هەیە، بەڵام بە دەگمەن تووشی ئایەتێک دێین تایبەت بێت بە زوهد. ڕۆژوو کە زوهدە، هەندێک جار وەک سزاش بۆ پاکیژکردنەوەی گوناه وەگەڕ خراوە. یەک جار لە قورئاندا ناوی زوهد هاتووە. ئەویش بە مانایەکی نێگەتیڤ و وەک سەرزەنشت، وشروا بثمن بخس دراهم معدودە وکانوا فیه من الزاهدین، سوڕەتی یوسف ئایەتی 20. بەڵام گەلێک جار باس لە زیکر کراوە، ئەوە بەلای پەیامهێنەوە پەسند نەبووە ئینسان ئەشکەنجەی خۆی بدات، بەو ئومێدەی بەو جۆرە قەرەبووی کارە خراپەکانی بکاتەوە. ئەبوبەکر ئەو جۆرە تۆبە و پەشیمان بوونەوەی قەدەغە کردووە کە حەج بە پێی پەتی بکرێت یان حاجی سەروەختی تەواف ئەڵقە بکاتە لووتی پەتی تێبخات و وەک حوشتر کەسێک ڕای بکێشێت. حەسەنی بەسڕی کە لە 110 ی هیجریدا کۆچی دوایی کردووە یەکێکە لە زاهیدە ناودارەکانی سەرەتاکانی ئیسلام. بۆچی زوهد لە ئیسلامدا سەری هەڵدا؟ هەم کاردانەوەیەک بوو بۆ ئەو ترسەی قورئان لەبارەی ئەشکەنجەی قەبر و ئاگری دۆزەخەوە خستیە دڵی موسڵمانانەوە و هەو موسڵمانان هەستی بە ئازاری ویژدان دەکرد ئاخر پێی وابوو کەم و زۆر سەرپێچی لە فەرمانەکانی خوا کردووە بۆیە هانای بۆ تۆبە دەبرد و سزای خۆی دەدا، ترس لە خوا نەبوایە خواپەرستی بە کەس نەدەکرا. ئەم گوتەیە دراوەتە پاڵ سۆفیانی شۆڕشگێر کە لە 161 هیجریدا کۆچی دوایی کردووە. هەندێک لە زاهیدان بە جۆرێک زەندەقیان لە سزای قەبر و قیامەت چووبوو، بارانی گریانیان خۆشی نەدەکردەوە و بە گرینۆکەکان ناویان ڕۆیشتبوو. زاهید وەک ڕاهیب بەرگی لە خوری بوو، خۆراکی دەبوو حەڵاڵ و بێ منەت بێت، هەیان بوو هەر نانی وشکی دەخوارد، گۆشتی لە خۆی حەرام دەکرد و تەنانەت توخنی خورماش نەدەکەوت. زاهید پێی وابوو ڕۆح بەوە گەشە دەکات خۆت لە خۆراک بپارێزیت. سەهلی توستەری دەیگوت، لە برساندا خواپەرستیت بۆ نەکرێت، لەوە باشترە بە سکی تێرەوە بیکەیت. زاهید هەر دڵی بەوە تێر ئاو نەدەبوو پێنج فەرزە نوێژ بکات و تەواو، بەڵکو زیکر و نزا و نوێژی غەیری پێنج فەرزەیشی دەکرد. لە سەرەتاوە زیکر لە بەسڕە برەوی هەبوو، بەڵام لە بەغدا بە پاساوی ئەوەی هەم گوتنەوەیەکی میکانیکی بوو، هەم ڕێی بۆ ڕیاییش خۆش دەکرد، هەواداری کەم بوو. زوهد هەر ئەوە نییە کەم بخۆین، ئەوەیشە کەم بخەوین، ئەوەیشە کەم تێکەڵی خەڵک ببین و کەم بدوێین و خۆمان لە خۆشە بێگەردەکانیش بێبەش بکەین. زوهد پەیوەندی بە دڵەوە هەیە نەک بە گەدەوە. ئاخر زوهد ئەوەیە دڵمان لە غەیری خوا بە هیچی دیکەوە سەرقاڵ نەبێ. زوهدی نەفس بریتیە لەوەی دەست لە ئارەزووەکانی خودی خۆمان هەڵبگرین و بە بەشی هەرە کەمی خۆمان ڕازی ببین. سەری ئەلسەقتی گوتوویەتی، زوهد ئەوەیە هیچ لە کەس وەرنەگریت، داوای هیچ لە کەس نەکەیت و هیچت پێ نەبێت تا لێی بدەیت بە کەس. لای نەقشبەندیەکان زیکری ناوی خوا بە بێدەنگی دەکرێت، ڕۆحی پاکش بە لایانەوە گرنگە نەک چەپاندنی نەفس. بە پەروەردەکردنی دڵیانەوە خەریک دەبن نەک کەویکردنی نەفسی بەدخووەوە. تەوەکول ئەوەیە نە خاوەنی ویست بیت نە هیچ ئیشێک بکەیت، هەموو شتێک لێگەڕێیت بۆ خوا و قایلیش بیت بە بەشی خۆت، ئاخر عەبد لەبەر دەستی خوادا دەبێ وەک مردوو وابێت لەبەر دەستی مردووشۆردا، ئەوی بڕوای بەم لێکدانەوەیە هەبوایە دەبوو هیچ هەوڵێک بۆ دابینکردنی بژێوی نەدا، چاوەڕێی خوا بێت کە خاوەنی گەنجینەکانی ئاسمان و زەمینە بەشی بنێرێ، ئەم جۆرە لە زاهید ئەگەر بەرەو حەج بەڕێ کەوتبان خۆراکیان لەگەڵ خۆیان نەدەبرد، دڕکێک بە پێیاندا چووبا لێی دەگەڕان و کەوتبانە نێو بیرێکەوە، هاواری کۆمەکیان نەدەکرد. لە داخی ئەم چەشنە لە سۆفی، سۆفیانی شۆڕشگێڕ گوتبووی، ئەوی لە برساندا بمرێت و داوای خواردن لە کەس نەکات، خوا دەیخاتەوە دۆزەخەوە. ئایا دەوڵەمەندێکی سوپاس گوزار بین باشترە یان هەژارێکی ڕازی؟ دەوڵەمەند یەکێکە لە سیفەتەکانی خوا و هەژار یەکێکە لە سیفەتەکانی عەبد. بە گوێرەی ئینجیل، تێپەڕبوونی حوشتر بە کونی دەرزیدا ئاسانترە لەوەی دەوڵەمەند بچێتە بەهەشتەوە. بە پێی گوتەی پەیامهێنی ئیسلامیش هەژار پێش دەوڵەمەند بە بەهەشت شاد دەبێت. دەشێت پەیامی ئەم دوو گوتەیە وا لێک بدرێتەوە کە بانگکردنی هەژارانە بۆ ئەوەی بە بەشی کەمی خۆیان قایل بن تا سامانی زۆری دەوڵەمەندان هەر پارێزراو بێت. ڕەبەنی ئەوەیە بە عەرەبی ڕەهبەنەی پێ دەڵێن، ڕاهیب کریستیانێکی ڕەبەنە، لە دێرێکدا خۆی دوورەپەرێز کردووە و بە خواپەرستی ژیان بەڕێ دەکات. حەسەنی بەسڕی گوتوویەتی، ئەگەر خوا خێری عەبدی خۆی بوێت، بە ماڵ و مناڵەوە سەرقاڵی ناکات. ئەبو سولەیمانی دارانی دەیگوت، ژن هێنان گەڕانەوەیە بۆ لای خۆشیەکانی دونیا. ئەو تێزانە لەگەڵ ئیسلامدا ناکۆکن. ئاخر لای دینی محەمەد، بایەخی ئەوەی پیاو ئەرکی سەرشانی بەرامبەر بە ماڵ و مناڵ جێبەجێ بکات، وەک بایەخی بەجێ گەیاندنی ئەرکە ئاینیەکان وایە. ئەبو توڕابی نەخشەبی دەڵێ، ئەوی خانەقا یان مزگەوتنشین بێت، وەک ئەوە وایە دەرۆزە بکات، ئەویشی بە دەنگی بڵند قورئان بخوێنێت، هەر وەک ئەوە وایە دەرۆزە بکات. لە سەدەی پێنجەمی کۆچیەوە ئەوە ئاسایی بوو چەندان مورید لە خانەقایەکدا لە دەوری شێخێک خڕ ببنەوە. لە ڕووی مەعنەویەوە پەیوەندی مورید بە شێخەوە وەک پەیوەندی کوڕ و باوک وابوو. مورید هێندە هۆگری شێخ دەبوو مەگەر کۆرپە هێندە هۆگری دایکی ببێت. مورید لە دەستپێکدا لە خانەقا خزمەتی دەکرد. ئەو خزمەتەی وەک خواپەرستی بۆ هەژمار دەکرا. دواتر کە دەچووە خەڵوەتەوە 40 ڕۆژی پێ دەچوو. ئەو ماوەیە لە دنیا دادەبڕا، هەر خەریکی نوێژ و زیکر و نزا دەبوو، تەنیا بۆ کۆنوێژی هەینی دەهاتە دەرەوە. مورید لە خەڵوەتدا نەدەخەوت، مەگەر خەو زەفەری لێ هێنابا. دەستی لە زیکر بە زمان هەڵنەدەگرت تا زمانی شل دەبوو، ئەوسا بە دڵ زیکری دەکرد. مورید نابینایانە گوێڕایەڵی شێخ دەبێت و هەرچی بە بیریدا بێت شێخی لێ ئاگادار دەکاتەوە. بۆچی مورید سەروەختی زیکر بێ بڕانەوە ئەڵڵای لەسەر زارە؟ بۆ ئەوەی دڵی پڕ ببێت لە مانای ڕاستەقینەی خوا و بۆ ئەوەیشی دڵی بە نووری خوا ڕۆشن ببێتەوە. مورید کە هەموو وێستگەکانی بڕی وەک ئەوە وایە میعراجی ڕۆحی کردبێت. 12 ی ئۆکتۆبەری 2016 ستۆکهۆڵم. بەشی 23. دین دەستوورێکە، دەسەڵات لە هێزێکەوە وەردەگرێت کە لە سەروو سروشتەوەیە. ئەگەر بڕوات بەو هێزە نەبێ، بڕوات بە دەستوورەکەیش نابێت. بە چیدا دەزانیت بڕوات بە ئایینێک پتەوە و بە یەقین گەیشتوویت؟ بەوەدا هەست بە ئاسوودەیی و دڵنیایی ڕۆحی بکەیت. جیراڵد گۆڵد، 1885 تاکو 1936. خوا لە کن ڕابیعەی عەدەویە و مەعروفی کەرخی خوایەکی تۆڵەسێن نەبوو، ڕەمزی جوانی و خۆشەویستی بوو، لە دڵی باوەڕداردا نیشتەجێ بوو، باوەڕدار لە خوا نەدەترسا، بەڵکو ئەوەندەی خۆشدەویست لە زەریای عیشقیدا فانی دەبوو. فەنابوونێک کە بەقای بەدوادا دەهات، باوەڕدار بە بادەی ئەوینی خوا سەرمەست دەبوو، مەستییەک هۆشیاریی بەدوادا دەهات. باوەڕدار دەیزانی ویستی ڕاستەقینە ویستی خوایە، بۆیە دەستی لە ویستی خۆی هەڵدەگرت و خۆی دەدایە دەست ویستی خوا. سۆفی چونکە دڵی تژیە لە ئەوین، ڕقی لە کەس نابێتەوە. ڕابیعەی عەدەویە گوتوویەتی، دڵم پڕە لە خۆشەویستی خوا، جێیەکی چۆڵی تێدا نەماوەتەوە تا بۆ ڕقهەڵگرتن لە کەس تەرخانی بکەم. کە سۆفی هاوزەمان خوا و پەیامهێنیشی خۆش دەوێت، لەوەوە هاتووە کە محەممەد گوتوویەتی، ئەوی خوای خۆش بوێ منیشی خۆش دەوێت، چونکە پەیامهێن خۆشەویستی خوایە، ناکرێ سۆفی بیت و پەیامهێنیشت خۆش نەوێت. عەتار گوتوویەتی، ئەگەر کەسێک لە خەونیدا خوای دیتبێت، ئەوە بە کۆمەکی نووری پەیامهێن بووە. لە ڕۆژی حەشردا ئەوە پەیامهێنە بۆ موسڵمانان دەپاڕێتەوە. ئەوەیش پاساوێکی دیکەیە بۆ ئەوەی موسڵمانان سۆفی بن یان نا، محەممەدیان خۆشیان بوێت. ئەبو عەباسی قەساب گوتوویەتی، محەممەد نەمردووە، ئەوەی مردووە توانای بینینە بە چاوی دڵ لە تۆدا، ئەگەر نا دەتبینی. سۆفی کەسێکە نە هیچ موڵکێکی هەیە، نە موڵکی هیچ شتێکە. ڕووی لە خوایە و پشتی لە دونیا، وەکوو زەوی وایە شتی ناشرینیشی تێ فڕێ بدرێت هەر شتی جوانی لێ دەڕوێت. سۆفی ڕۆژێکە تیشکی خۆری لێ نابڕێت، شەوێکە. تریفەی مانگ و جریوەی ئەستێرەی لێ نابڕێت و عەدەمێکە وجودی لێ نابڕێت. سۆفی کەسێکە چی شک دەبات دەیبەخشێت، هیچی بۆ خۆی ناوێ. دەشێت سۆفی لە سەفا ەوە هاتبێت و مەبەست لێی ئەو کەسانە بێت کە خوا دڵێکی ئەوەندە سافی پێ بەخشیون جێی ڕق و گومانی تێدا نابێتەوە. بەڵام ئەوەیان زیاتر ڕێی تێدەچێت سۆفی لە سەوفەوە هاتبێت، ئاخر پۆشاکی پەیامهێنان و وەلیانیش لە خوری بووە. بۆچی لە ناوی پەیامهێندا دوو میم هەیە؟ سەرهەندی دەڵێت چونکە محەممەد هاوزەمان دوو مەخلوقە، یەکێکی جەستەیی و یەکێکی ڕوحی، چونکە هەم پەیامهێنە و هەم مەلائیکەتیشە. بە تێپەڕینی وەخت میمی یەکەمی ناوەکەی جێی بۆ ئەلفی حەرفی خودایی چۆڵ کردووە و بووە بە ئەحمەد. سەرهەندی کە خۆشی ناوی ئەحمەد بوو، دەیگوت دەستی من جێگرەوەی دەستی خوایە. قوتب کە باڵاترین پلەیە لای سۆفییەکان، سەرهەندی پێی وابوو لە قوتبی تێپەڕاندووە بە پلەی قەیوم کە یەکێکە لە ناوە جوانەکانی خوا گەیشتووە. قەیوم زاتێکە حەوجەی بە هیچ کەسێک نییە و ئاگاداری هەموو شتێکە. موسڵمان سۆفی بێت یان نا، ڕێزێکی زۆری بۆ محەمەد هەیە و بە مەزنی دەزانێت. بەڵام سۆفی وێڕای ڕێزی زۆر خۆشەویستییەکی زۆریشی بۆی هەیە. خۆشەویستیش لای سۆفی تا بزربوونی عاشق لەناو مەعشوقدا دەڕوا. بە تایبەتی خۆشویستنی محەمەد کە هەڵگری نووری خوایە. نوورێک کە دوای خۆشی لەم یان لەو وەلیدا دەردەکەوێتەوە و تا ڕۆژی حەشر درێژەی هەیە. جیاوازی محەممەد لەگەڵ پەیامهێنانی دیکەدا هەر ئەوە نییە کە دوا پەیامهێنە، ئەوەیشە خوا چی گەنجینەی نهینیشی هەبووە بەوی سپاردووە. شیعە بڕوایان وایە ئیمامی عەلی عیلمی باتینی لە پەیامهێنەوە بۆ ماوەتەوە، بە گوێرەی ئەو زانستەش کە وەک میرات بۆ شیعە ماوەتەوە، هەر گوتەیەکی قورئان بگرین مانایەکی شاراوەی هەیە و لێکدانەوەیەک هەڵدەگرێ کە تەنیا عاریفانی شیعە پەی پێ دەبەن. ئەوەیش کاتێک بە وەجد دڵیان ڕۆشن دەبێتەوە. بە پێی ئەم تێزە نەک هەر ناکۆکی لە نێوان ئیسلام و سۆفیگەریدا نییە، بەڵکو قورئان خۆی سەرچاوەی سۆفیگەرییە. بۆچی گەلێک ڕێبازی سۆفیگەری هەن؟ چونکە لێکدانەوەی جیاواز بۆ قورئان و فەرموودە کراوە، جیاوازی نێوان عیلمی باتین و عیلمی زاهیر ئەوەیە دووەمیان لە ڕێی خوێندن و خۆماندووکردنەوە فێری دەبین، بەڵام یەکەمیان بەهرەیەکە خوا بە کەسانی تایبەت و دەگمەنی ڕەوا دەبینێت. بەپێی لێکدانەوەی سۆفیەکان، کڕۆکی سۆفیگەری کە بریتیە لە یەکێتی بوون لە قورئانیشدا هاتووە، بۆ هەر کوێ بچن بەرەو ڕووی خوا دەبنەوە، فاینما تولوا فثم وجه اللە، بەقەڕە، ئایەتی 109. فەنا و بەقائیش لە قورئاندا هەیە، چی لەسەر زەوین هەیە لە بەین دەچێ، تەنیا خوا دەمێنێتەوە، کل من علیها فان ویبقی وجه ربک ذو الجلال والاکرام، الرحمن، ئایەتی 26 و 27. یان هەموو شتێک دەفەوتێت خوا نەبێت، کل شیء هالک الا وجهە، القصص، ئایەتی 88. هۆمیرۆسی گەورە شاعیری گریک کە هەشت نۆ سەدەیەک پێش زایین ژیاوە، گوتوویەتی، جیاوازی نێوان خوا و ئینسان ئەوەیە، خوا ئەزەلییە، ئینسان تەمەنێکی دیاریکراوی هەیە. زۆر لە سۆفیان لە ئەنجامی وەجدەوە دەرکیان بە یەکێتی بوون کردووە نەک بەهۆی لێکۆڵینەوەی فیکری یان فەلسەفیەوە، غەزالی دەیگوت عەبد عەبدە و خوا خوایە کەسیان نابن بەوی تریان. جیاوازی سەرەکی نێوان سەلەفیزم و سۆفیگەری ئەوەیە ئەمیان بانگەشە بۆ توندڕۆیی دەکات و ئەویان بەگژیدا دەچێتەوە و پەیامی لێکدی بردن و پێکەوە ژیان بڵاو دەکاتەوە. سەلەفیەکان لێکدانەوەیەکی وشک بۆ ئاین دەکەن، دیوی دەرەوەی گوتەکان دەبینن، هەر تێڕوانینی خۆیان بە دروست دەزانن و ئاین بۆ سەپاندنی هەژموونی خۆیان وەگەڕ دەخەن. زەبر و زەنگ نواندن هەر لە کوشت و بڕدا چڕ نابێتەوە، کافراندنی نەیاریش کە سەلەفیەکان لەسەری ڕاهاتوون، دەکەوێتە خانەی توندوتیژیەوە، سەلەفیزم ستەم بڵاودەکاتەوە، بەڵام زوهد کە وێستگەی یەکەمی سۆفیگەریە، لە سەدەی یەکەمی کۆچیدا لە دژی ستەمی دەسەڵاتداران سەریهەڵداوە، بە پێچەوانەی سەلەفیزمەوە کە سیاسەت دەیجوڵێنێت و بە هیوای سامان و هێزە، سۆفیگەری چاوی لە بەرژەوەندی دونیایی نیە، سەلەفیەکان ڕقێکی ئەستوریان لە موزیک و گۆرانی و سەمایە، بەڵام سۆفیەکان لە ڕێی ئەو هونەرانەوە خۆشەویستی بڵاو دەکەنەوە. سەلەفی. کەسێکی ڕووگرژە هەر باسی سزا و ئەشکەنجە و توندوتیژی دەکا، بەڵام سۆفی باسی خۆشەویستی نێوان تاک و خوا دەکا. لای سۆفی خۆشەویستی کلیلی ژیان و نهێنی وجودە. گەیشتن بە خوا کە هەم ئاشکرا و هەم نادیاریشە ئامانجە. سەلەفی کە هیچی نوێی پێ نیە و ئیشی گوتنەوەی گوتراوەکانە، گاڵتەی بەوانە دێ کە پردی خۆشەویستی دەیانبەستێتەوە بە خواوە. لای ئیبن عەرەبی کە ڕێبەری هەرە گەورەی سۆفییەکانە، ئایین سەرچاوەی خۆشەویستییە، بەڵام لای ئیبن تەیمیە کە نموونەی باڵای سەلەفییەکانە، ئایین کارگەیەکە ڕق و تۆڵە بەرهەم دەهێنێت، لە کاتێکدا سۆفیگەری لە هەوڵی چەسپاندنی لێبوردەیی دینیدایە و دژی زۆرەملێیە لە ئاییندا. سەلەفیزم بە زمانی شمشێر دەپەیڤێت، لەکن سۆفیگەری جیاوازییەکان هەوێنی لە یەکدی نزیکبوونەوەن و فرەیی و یەکێتی دوو باڵن بۆ هەمان فڕین. بەڵام سەلەفیزم ئەوانی دیکەی مەگەر وەک کۆیلە و کەنیزەک قبووڵ بێ. سۆفی دەروێشێکی قژنی چڵکنی جلشڕ نییە وەک عەوام بۆی دەچن. کەسێکی سەر بە بژاردەی خاوەن ئەزموونی ڕۆحییە، دیوی دەرەوەی دەقی پیرۆزی بەجێ هێشتووە و بە ناخیدا شۆڕ بووەتەوە. سۆفیگەری بریتییە لە هەڵکشان بەرەو باڵایی، لە ڕێی بەگژداچوونەوەی نەفسی بەد و جڵەوکردنی ئارەزووە جەستەییەکانەوە، سۆفیگەری هەم لە فیکر و فەلسەفەدا خۆی نمایش دەکات و هەم لە شیعر و گێڕانەوەدا. سۆفی لە هەوڵی کردنەوەی دەرگای لەیەکگەیشتنە لە نێوان دینەکاندا و هاوسۆزی بڵاودەکاتەوە، سۆفی کە لە ڕوانگەی سەلەفییەوە زەندیقە، خۆشەویستی بە ئایین و باوەڕی خۆی دەزانێت و بڕوای بە کرانەوە بە ڕووی ئایینەکانی دیکەدا هەیە، ئەوەی گوایە سەلەفی حەقی بەسەر سیاسەتەوە نییە، بۆ فریودانی عەوامە. ئاخر خۆگرێدان بە دەقی دێرینەوە، بێدەنگ بوون لە ئاستی ستەمی دەسەڵاتدار و کافراندنی نەیار، هەڵوێستی سیاسین. لە ڕوانگەی سۆفیگەرییەوە گوتاری ئایینی وەک هی شیعر پشتی بە میتافۆر قایمە، ئەمەیش وا دەکا هەم دەق کراوە بێت و لێکدانەوەی جیاواز هەڵبگرێ، هەم سۆفی بۆ دەربڕینی هەستی خۆی هانا بۆ شیعر ببا. لێکدانەوەی دەق ئیدی لە شیعردا بێت یان لە شەرعدا، ئەوەیە مانای دیوی دەرەوە و ئاشکرای گوتەکان فەرامۆش بکەین و بۆ مانای ناوەوە و شاراوەیان بگەڕێین. حەلاج و ئیبن عەرەبی و مەولانا بەر لەوەی شاعیر بن سۆفی بوون. جوبران خەلیل جوبران و سەلاح عەبدولسەبور و ئەدونیس لە ڕێی شیعرەوە لە سۆفیگەری نزیک بوونەوە. ئەوەی لای سۆفی ئەزموونێکی ڕۆحییە، لای شاعیر دونیابینی پێ دەڵێن. سۆفی و شاعیر لەوێدا یەک دەگرنەوە، لەوێشدا لە یەکدی دەچن، کە سۆفی شەیدای توانەوەیە لە خوادا، کە حەنینە بۆ سەروەختی بەر لە خەڵق، شاعیریش نۆستالجیای بۆ ڕابردوو هەیە. مێ لە غەزەلی سۆفیانەدا ئاماژەیە بۆ منداڵدانی گەردوون، کە ژیان لەوێوە دەستی پێ کردووە و لە کۆتاییشدا بۆ ئەوێ دەگەڕێتەوە. هەرچەندە سۆفییەکان لە موسڵمانانی دیکە ئینسانیترن، بەڵام هێشتا لە ئیسلامدا ڕێبازێکی مرۆڤدۆستانە سەری هەڵنەداوە کە ئینسان تێیدا وەک تاک بکەوێتە سەنتەرەوە. لە ئیسلامدا ئینسانی باڵا پەیامهێنە کە ئاوێنەیەکە بۆ نمایشکردنی تواناکانی خوا، نموونەیەک نییە لە توانای مرۆڤی ئاساییدا هەبێ لاسایی بکاتەوە یان خەون بەو مافانەوە ببینێ کە خوا بەوی ڕەوا بینیون. خوا لە فەرموودەیەکی قودسیدا دەفەرموێت. بۆ من زەوین و ئاسمان کە خۆم خوڵقاندوومن تەنگەبەرن، بەڵام جێم لە دڵی عەبدێکی باوەڕداردا دەبێتەوە. کەواتە عەبدی خوا باڵاترین پلەیە کە ئینسانی ئاسایی لە ئیسلامدا پێی دەگا. لە ئایینی ئیسلامدا چەمکی کەسایەتی نییە، تازەکی لە کولتووری ئەوروپاییەوە بۆ وڵاتانی ئیسلامی پەڕیوەتەوە. یولیوس ڤێڵهاوزەن، 1844 تاکو 1918، پێی وابووە ئەگەر ڕێز لە ئینسان نەگرین ناتوانین ڕێز لە خوا بگرین. 19 ی دەی 2016 ستۆکهۆڵم. بەشی بیست و چوارەم و کۆتایی. یەکێتی شهود ئەزموونە، باوەڕ نییە. پەیوەندی بە خودی ئەم یان ئەو سۆفیەوە هەیە. کە سۆفی گوتی، بێجگە لە خوا هیچ نابینم، ئەوە یەکێتی شهودە. کە گوتی، سەرنجی هەر چییەک دەدەم، خوای تێدا دەبینم، ئەوە یەکێتی وجودە. یەکێتی شهود فەنایە. یەکێتی وجود بەقایە. نە فەنا و بەقا دوو حاڵەتی لێک جودان، نە یەکێتی شهود و یەکێتی وجودیش. ئاخر سۆفی کە لە خوادا فانی بوو، لە خوادا باقیە. بۆیە فەنا و بەقا دوو ڕووی یەک حەقیقەتن. یەکێتی شهود و یەکێتی وجود دوو ناوی دیکەن بۆ فەنا و بەقا. کە لە قەیس دەپرسن کوا لەیلا؟ دەڵێ، من لەیلام، واتە من هەم لە لەیلادا فانی بووم و هەم بەهۆی لەیلاشەوە باقیم. یەکێتی وجود کە بریتیە لە دوانەی حەق و خەڵق، دوانەیەکی پێکەوە گرێدراوە، یان دروستتر دوانەیەکە لە یەکێکدا، دوانەی حەق و خەڵق هەر یەکێکە. ئاخر حەق کە خوایە ئەزەلییە و خەڵق کاتەکی، ئاخر تەنیا حەق هەمیشەییە، نە سەرەتای هەیە نە کۆتایی. بۆچی حەق و خەڵق دوان نین یەکێکن؟ چونکە ئەگەر حەق نەبوایە خەڵق نەدەبوو، چونکە ئەگەر دوان بوونایە خەڵق دەیتوانی بەبێ حەق هەبێت. ئەو پەیوەندیە پتەوەی نێوان حەق و خەڵق پەیوەندیەکی جەستەیی و مادی نیە، مەعنەویە. بە یەک بینینی وجود بەو مانایە نایەت خالق و مەخلوق یەکێکن، بەڵکو بۆ پێداگرتنە لەسەر پەیوەندی قووڵ و پتەوی نێوانیان. بۆ داننانە بەو یەقینەدا کە لە غەیری خالق چی دیکە هەیە عەدەمە. ئەحمەد سەرهەندی، 1564 تاکو 1624، دەیگوت، تا بە یەقینی یەکبوونی وجود نەگەین دەرک بە فرەیی ناکەین. سەرهەندی پێی وابوو مەستبوون بە شەرابی ئیشقی خوا مەقامێکە وەلی پێی دەگات. بەڵام پەیامهێن کە ئیشی ئەوەیە خەڵک بە پەیامی خوا ئاشنا بکات، هەمیشە هۆشیارە، وەلی بە ئومێدی هەڵکشانە بۆ لای نووری خوا. پەیامهێن دوای ئەوەی چاو و دڵی بەو نوورە ڕۆشن بوونەتەوە، بۆ ناو خەڵک شۆڕ بووەتەوە و نهێنی خوڵقاندنی گەردوونیان بۆ دەگێڕێتەوە. بەستامی بۆ یەکەمین جار سۆفیانە فەنا'ی بەکارهێناوە کە لای وی دوو مانای هەبووە، یەک، بزربوونی سیفەتە خراپەکانی ئینسان، دوو، بزربوونی ئینسان لە زەریای ئەوینی خوادا و بە یەکبوونی لەگەڵ حەقدا. ئەم دوو لێکدانەوەیەش یەکەمیان لە نیرڤانای بودایی و دووەمیان لە فەلسەفەی ڤیدانتای هیندییەوە نزیکە. گوڵشەنی ڕاز کە شەبستەری 1288 تاکو 1340 نووسیویەتی، کۆمەکێکی زۆری بە بڵاوبوونەوەی فیکری ئیبن عەرەبی کردووە. ئیبن عەرەبی پێی وابوو عاشق و مەعشوق و عیشق یەکێکن. سۆفیگەری تەوحیدە. ئەوە جەهلە لێ ناگەڕێ دەرکی پێ بکەین. کە نووری حەقیقەت نابینین هی ئەوەیە لێمانەوە نزیکە. نەیارانی دەیانگوت ئەوە زادەی مەستیە کە لای ئیبن عەرەبی دونیا لێوانلێوە لە خوا. خوا هەموو شتێکە لە غەیری خوا. هیچی دیکە نابینێت و خوا لە هەموو بوونەوەرێکدا دەبینێ. ڕینۆڵد نیکڵسۆن دەڵێ ڕازی و جونەید کە لە سەدەی سێ کۆچیدا ژیاون، بۆ یەکەم جار دەرسیان لە بارەی سۆفیگەرییەوە بە نهێنی گوتووەتەوە. نزیکەی هەموو عاریفەکانی سەرەتای سەرهەڵدانی سۆفیگەری بە زەندیق لە قەڵەم دراون. بەستامی گوتوویەتی، من خۆم فانی بووم، ئەوی بە زمانی من دەپەیڤێت حەقە. یان خۆم مەینۆش و شەراب و ساقیم، هەر خۆم عاشق و مەعشوق و عیشقم. عەرش و کورسی، لەوح و قەلەم خۆمم. ئەو گوتانە کە یەکێتی بوون بەرجەستە دەکەن، تەنیا کەسێ بوێری ئەوە شک دەبا بیانکا کە لە خوادا فانی بووبێت و بە خواوە باقی بێت. دوا پلەی سۆفی ئەو وەختەیە کە دەبێ بە وەلی، ئیدی ئەگەر قسەکانی وەک دیوی دەرەوە لەگەڵ شەرعیش ناکۆک بن، ئەوا لەگەڵ ڕۆحی شەرعدا کۆکن. ئیسلام دینێکی سامی بوو، بەسەر ئارییەکاندا فەرز کرابوو. سۆفیگەری کاردانەوەی ئارییەکان بوو لە دژی ئەو ئایینە سامییە. بە هەڵەدا دەچین ئەگەر تاقە هۆکارێک بە هەوێنی سەرهەڵدانی سۆفیگەری بزانین، وەک چۆن ئەوەیش هەر هەڵەیە ئەگەر پێمان وابێ سۆفیگەری تاقە سەرچاوەیەکی هەبووە. سەرەتای سەرهەڵدانی سۆفیگەری بۆ سەردەمی ئومەوییەکان کە سەروەختێکی پڕ کێشە، شەڕ، ململانێ و ئاژاوە بوو، دەگەڕێتەوە. سەردەمی عەباسییەکان کە شەپۆلی دەمارگیری و گومان دونیای ئیسلامی گرتبووەوە، زەمینەیەکی لەبار بوو بۆ گەشەسەندنی سۆفیگەری. کۆتایی ڕێ ئەو وەختەیە. خەسڵەتە خراپەکانی سۆفی فانی دەبن و ئیدی هەر بە خەسڵەتی چاکەوە باقی دەبێ. یەکگرتن لەگەڵ حەقدا دوو لایەنی هەیە، نێگەتیڤ و پۆزەتیڤ. فەناء، بزربوون و مەستبوون، لایەنە نێگەتیڤەکەیە. بەقاء، وەجد و هۆشیاربوونەوە، لایەنە پۆزەتیڤەکەیە. کە سۆفی چی سیفەتی خەڵقە لە دەستی دا، ئیدی بە سیفەتەکانی حەقەوە باقی دەبێت. ئەمەیش نیشانەی ئینسانی باڵا و تەواوە. بەڵام دواتر بۆیە بۆ لای خەڵق دەگەڕێتەوە تا بە حەقیان بناسێنێت. لەو قۆناغەدا کە تەنیا وەلی پێی دەگا، لە نێوان شەریعەت و حەقیقەتدا دووەمیان پەسەند دەکات. لە ناو سۆفیانیشدا کەسانی فریودەر پەیدا دەبن کە ئارەزوو بە ئەوین، گومان بە یەقین و وەهم بە زانست لە قەڵەم دەدەن. مەلامەتییەکان سۆفی سوننە بوون. دامەزرێنەری ئەو ڕێبازە کە حەمدوون ئەلقەسساری ناو بوو، 271 ی هیجری کۆچی دوایی کرد، مەلامە، لۆمەیە، هەمیشە لۆمەی نەفسی خۆیان دەکرد، لایەنە جوانەکانی خۆیان پیشانی کەس نەدەدا، خوا وەک پاداشت توانای ئاشکراکردنی نهێنی، شارەزایی لە غەیب و پێشبینیکردنی پێ بەخشیبوون. ئەوەی ڕێبازەکانی سۆفیگەری لە یەکدی ناچن زیاتر پەیوەندی بە پیری ڕێبازەکانەوە هەیە کە هەر یەکە و کۆمەڵێک ڕیسای خۆی هەیە. ئەوەی مورید خۆی برسی دەکات، دوورەپەرێز و بێدەنگ دەبێت لای مەسیحییەکانیش هەبوو، ڕێگای خۆ پاکژکردنەوەیان پێ دەگوت. مورید بە گشتی سەر بە هەر ڕێبازێک بێ نە خۆی پێ گرنگە نە چێژ و نە ماڵی دونیا. کەسێکە گوێڕایەڵ، ڕاستگۆ، جوانڕەواتر، ئارام، پشتی بە حەق قایمە، خۆی ڕادەستی خوا کردووە، ئەوەی بەلاوە گرنگ نییە ئەو خەڵکە ستایشی دەکەن یان سەرکۆنە. ئیبراهیم ئیبن ئەدهەم کە لە سەدەی دووەمی کۆچیدا ژیاوە گوتوویەتی، شەش کۆسپ هەن ڕێبواری ڕێی حەق ئەگەر لێیان تێپەڕ نەبێت بە پیاوچاک هەژمار ناکرێت. ئەو شەش کۆسپە کە لە ئارەزوو، ئیرەیی و هەڵپەکردن بۆ ماڵی دونیادا چڕ دەبنەوە، لای کریستیانیزم حەوت دەرگان کە دوای پشتکردنە خۆشیەکانی دونیا یەکە یەکە بە ڕووی خواناساندا دەکرێنەوە و بەرەو ڕزگاری دەبەن. سەهلی توستەری گوتویەتی، ئەگەر ئازاریشمان بدەن ئازاری کەس نادەینەوە. ئەم گوتەیەش کە لە قسەی مەسیح دەچێت، ڕەنگە بە بەڵگەش بشێت بۆ ئەوەی سۆفیگەری لای ئیسلام کاریگەری کریستیانیزمی لەسەر بووە. زوئەلنون کە قیبتی بوو، ئاشنایەتی لەگەڵ فەلسەفەی یۆنانیدا هەبوو. عەبدولڕەحمان جامی، 1414 تاکو 1492، لە بارەیەوە دەڵێ، یەکەمین کەسە بە ڕوونی باسی حاڵ و مەقامی کردبێت، هەر کەسێک دوای ئەو بووبێت بە سۆفی شتێکی لێوە فێر بووە. بایەخی ئەم گوتەیە لەوەدایە هی شاعیرێکی سۆفی مەزنی فارسە، ئاخر فارسەکان سۆفیگەری بە بەرهەمی عەقڵی خۆیان لە قەڵەم دەدەن لەو دەڤەرانەدا کە سۆفیگەری تێیاندا سەری هەڵداوە و گەشەی کردووە. وێڕای ئایینە دێرینە فارسییەکان، چەندان ئایینی دیکەی غەیری ئیسلام وەک یودیزم، کریستیانیزم، سابیئە هەبوون، فەلسەفەی یۆنانی بە تایبەتی ئیفلاتۆنیزمی نوێ لە نیوەی دووەمی سەدەی نۆیەمی زاییندا بە زمانی عەرەبی هەبووە، بۆیە ناکرێ چاو لە کاریگەری دەرەکی لەسەر سۆفیگەری ئیسلام بپۆشین. هەر ئەو سەروەختانە کتێب لە بارەی مسیۆلۆجیای گریکەوە بە زمانی سریانی لە نێوان ڕووباری دیجلە و ئۆقیانووسی ئەتڵەسیدا دەستاودەستی کردووە. پەیوەندی نێوان خوا و هەر تاکێک، پەیوەندی نێوان یەزدان و خواپەرستێکە، پەیوەندی نێوان خوڵقاوێکە بە خالیقی خۆیەوە، پەیوەندییەکی ڕاستەوخۆ و تایبەتە، پێویستی بە پردێک نییە و زۆرێک لەوانەی ڕۆڵی پردی نێوان تاک و خوایان بە خۆیان ڕەوا بینیوە، بازرگانی بە دینەوە دەکەن، ئاخر لە پێناوی پەیداکردنی پایەی کۆمەڵایەتی و بژێویدا ئەو ڕۆڵە دەبینن. بازرگانانی ئایین پەیوەندی تاک بە خواوە وەک پەیوەندی نێوان کۆیلە و خاوەن کۆیلە پیشان دەدەن، خوایەکی ستەمکاری تۆڵەسێن و کۆیلەیەکی تۆقیوی ملکەچ، هەرچەندە ئەوەی تاک بە خواوە گرێدەدا دەبوو خۆشەویستی بێت نەک ترس لە سزا. لە قورئاندا باسی خۆشەویستی کراوە. بڵێ ئەگەر خواتان خۆش دەوێت دوام بکەون ئەوسا خواش ئێوەی خۆش دەوێت و لە هەڵەکانیشتان دەبورێت. ئالی عیمران، 31. هەمان ئەم پەیامەی محمد لای عیساش هەبووە ئەگەر منتان خۆش بوێت خواش ئێوەی خۆش دەوێت. 26 ی دەی 2016 ستۆکهۆڵم. 40 ڕێساکەی ئیشق، وەرگێڕانی، حەمە سەعید حەسەن. شەمسی تەورێزی، 1185 تاکو 1248، بە حەق ئیمپراتۆری ئاشقانی شێت بوو، بۆیە بە شێتیان دەزانی، چونکە ئەو خەونانەی دەگێڕایەوە کە خوای تێدا دیتبوون. ئەو عاریفە هەر خەونی نەدەبینی، خەونیشی لێک دەدایەوە. ئەو سۆفیە ڕاستەقینەیە مەلێک بوو بە کەس نەدەگیرا. لە ناشوێنەوە هاتبوو، بەرەو نادیار بەڕێ کەوتبوو. لە هەلومەرجێکی تەمومژاویدا لە قۆنیا، تورکیا، تیرۆر کراوە و لە خوی، ئێران، بە خاک سپێردراوە. کە ناوی شەمس دێت، باسی مەولانا جەلالەدینی ڕۆمیش، 1207 تاکو 1273، دێتە گۆڕێ. ئاخر ئەوە یەکەمیان بوو ڕێڕەوی ژیانی دووەمیانی بە تەواوی گۆڕی و لە گوتاربێژ و زانای ئاینیەوە کردی بە ناودارترین شاعیری سۆفی. پەیوەندی قووڵی نێوان ئەو دوو عاریفە وای کردووە هێشتا بە تەواوی ساغ نەبووەتەوە تەورێزی 40 ڕێساکەی ئیشقی نووسیوە یان مەولانا، یان بە دوو قۆڵی نووسیویانە. 40 ڕێساکەی ئیشق ناوی ڕۆمانێکی ئەلیف شەفیقیشە کە بە کۆمەکی ژیاننامە و تێزەکانی شەمس و مەولانا نووسیویەتی. ڕێسای یەکەم، ئەو شێوەیەی خوای پێ دەبینین ڕەنگدانەوەی هەمان ئەو شێوەیەیە خۆمانی پێ دەبینین. ئەگەر پێمان وابێت خوا لە ترس و سەرزەنشت بەو لاوە هیچی دیکەی بۆ ئێمە پێ نییە، ئەوە بەو مانایەیە دڵمان سەرچاوەی ترس و سەرزەنشتە. بەڵام ئەگەر خوامان وەک کانگای سۆز و خۆشەویستی بینی، ئەوە خۆیشمان وەهاین. ڕێسای دووهەم، ڕێگەی بەرەو حەقیقەت لە دڵەوە دەست پێ دەکات نەک لە عەقڵەوە، بۆیە دڵت نەک ئاوەزت بکە بە ڕێنیشاندەری سەرەکیت، بە دڵت بەرەو ڕووی خودت ببەوە و بەسەریدا زاڵ بە، ئەوە خۆناسینە، ڕێی خواناسینت پیشان دەدات. ڕێسای سێهەم، لەم گەردوونەدا کە لە هەر شتێک یان لە هەر کەسێک ڕادەمێنین، وەک ئەوە وایە لە خودا ورد بینەوە، ئاخر خۆ خودا تەنیا هەر لە پەرستگەدا خۆی قەتیس نەکردووە، بەڵام ئەگەر بمانەوێ بە دیاریکراوی بزانین عەرشی خودا لە کوێیە، ئەوا ناچارین تاقە شوێنێکی بۆ بگەڕێین کە دڵی عاشقێکی ڕاستەقینەیە. کەسێک نییە دوای دیتنی ژیابێت، کەسێک نییە دوای دیتنی مردبێت، ئەوی پەی بە شوێنەکەی ببات ئیدی هەتا ناکۆتا لە کنی دەبێت. ڕێسای چوارەم، فیکر و ئەوین لە شتی جیاواز پێک دێن، فیکر گیرۆدەی چەندان گرێمان دەکات، بەڵام ئەوین هەموو گرێیەکان دەکاتەوە. فیکر هەمیشە لەوە وریامان دەکاتەوە خۆمان لە مەستی بپارێزین، بەڵام ئەوین بۆ سەرچڵیی هانمان دەدات. فیکر بە ئاسانی لە کۆڵمان نابێتەوە، بەڵام ڕەنگە تەلاری ئەوین لە خۆوە هەرەس بهێنێ. وەک چۆن لە ژێر دار و پەردوودا گەنجینە بزر دەبێت، دڵی شکاویش لە نێو خۆیدا چەندان گەنجینەی حەشار داوە. ڕێسای پێنجەم، گەلێک لە کێشەکانی دونیا زادەی هەڵەی زمانەوانی و بەدحاڵی بوونن، گوێ مەدە مانای دەرەکی وشەکان، ئەگەرنا کە پێ دەنێیتە نێو وەڵاتی ئەوینەوە هەست دەکەیت ئەو زمانەی زانیوتە زمانی بەسەرچووە، ئەو شتەی ناتوانین بە وشە دەری ببڕین لە ڕێی بێدەنگیەوە لێی تێدەگەین. ڕێسای شەشەم، تەنیایی و چوونە نێو خەڵوەتەوە دوو شتی جیاوازن کە بە تەنیا دەبیت بە ئاسانی فریو دەخۆیت و وا هەست دەکەیت لەسەر ڕێیەکی ڕاستیت، بەڵام لە خەڵوەتدا تەنیایت، بێ ئەوەی هەست بە تەنیایی بکەیت، لە کۆتاییدا هەر وا باشترە لە دووی کەسێک بگەڕێیت، کەسێک ئاوێنەی خۆت بکەیت، لە بیرت بێ ئەگەر باخی ناخت هەواری خوا بوو. بە ئاسانی جێت لە دڵی ئەم و ئەودا دەبێتەوە. ڕێسای حەفتەم، تووشی هەر ناخۆشییەک بوویت خۆت مەدە دەست نائومێدی، با هەموو دەرگاکانیش بە ڕووتدا داخرابن، خوا دەرگای نوێ بە ڕووتدا دەکاتەوە، هەمیشە سوپاسگوزاری خوا بە. ئەوە ئاسانە کە هەموو شتێک بە دڵی تۆ بێت و سوپاسی خوا بکەیت، سۆفی تەنیا بۆ ئەو شتەی پێی بەخشیوە سوپاسی خوا ناکا، بۆ ئەو شتەیشی بێبەشی کردووە لێی سوپاسی دەکات. ڕێسای هەشتەم، ئارامگرتن هەر ئەوە نییە بەرگەی تەنگ و چەڵەمەکان بگریت و هیچی دیکە، ئەوەیشە دووربین بیت و ڕووناکی کۆتایی تونێلەکە ببینیت، ئارامگرتن ئەوەیە سەیری دڕک بکەیت و گوڵ ببینیت. سەیری شەو بکەیت و بەرەبەیان ببینیت. پشوو کورتی ئەوەیە هەر بەر پێی خۆت ببینیت و پێشبینی داهاتوو نەکەیت. شەیدایانی خوا هەرگیز سەرچاوەی ئارامیان چۆڕ بڕ نابێت، چونکە دەزانن ئەوە کاتی دەوێت تا مانگی یەک شەوە دەبێتە هەیڤی 14. خوا بۆیە ناخۆشی داهێناوە تا بەختەوەری لە ڕێی دژەکەیەوە پیشان بدات. شتەکان لە ڕێی دژەکانیانەوە بە دیار دەکەون. خوا بۆیە بە دیار ناکەوێ چونکە دژ شک نابات. ڕێسای نۆیەم، هەقت بەسەر چۆنیەتی پەیوەندی ئەو خەڵکە بە خواوە نەبێت، ئاخر هەر کەسە و بە شێوازی تایبەت بە خۆی پەیوەندی بە خوای خۆیەوە دەکات. خوا گوێ ناداتە ئەوەی چی دەڵێین، سەیری قووڵایی ناخمان دەکات. بە جێبەجێکردنی سروتە ئاینیەکان نابین بە بڕوادار، ئەوە گرنگە دڵمان پاکە یان نا. ڕێسای دەیەم، جیاوازیەکی گەورە لە نێوان خۆرهەڵات و خۆرئاوا، باشوور و باکووردا نییە، ڕوو لە هەر کوێیەک بکەیت سەفەرت هەر لە ناخی خۆتدایە، ئەگەر سەفەرت بە ناخی خۆتدا کرد ئەوسا دەتوانیت دونیای بەرین و ئەو دیوی دونیایش تەی بکەیت. ڕێسای یازدەهەم، مامان کە دەزانێت دووگیان هەست بە ژانی منداڵبوون ناکات، تێدەگات هێشتا وەختی لەدایکبوونی منداڵەکەی نەهاتووە، ئاخر هیچ کەسێک بەبێ ژان و ئازار لەدایک نابێت. وەک چۆن قوڕی وشککەوەبوو پێویستی بە ئاگرێکی بەهێزە بۆ ئەوەی پتەو ببێت، ئەوینیش بەبێ ئازار پەیدا نابێ. ڕێسای دوازدەهەم، بەهۆی گەڕانەوە بەدوای ئەویندا گۆڕانمان بەسەردا دێت، ئەوی وێڵی دوای خۆشەویستی بێت میوەیەکە بەدەم سەفەرەکەیەوە هێدی هێدی پێدەگات، کە سەفەری گەڕان لە دووی خۆشەویستی دەست پێدەکات، لە ناوەوە و لە دەرەوە گۆڕانمان بەسەردا دێت. ڕێسای سێزدەهەم، ژمارەی مامۆستا ساختەکانی دونیا لە ژمارەی ئەستێرەکانی گەردوون زیاترە، وەک چۆن مامۆستای خۆویست هەن لە پێناوی دەسەڵاتدا کار دەکەن، مامۆستای ڕاستەقینەیش هەن، مامۆستای ڕۆحی ڕاستەقینە، مەبەستی نییە سەرنجت ڕابکێشێت تا پێی سەرسام بیت و لە قسەی دەرنەچیت، بەڵکو کۆمەکت دەکات تا قەدری خۆت بزانیت و ڕێز لە خۆت بگریت، مامۆستای ڕاستەقینە وەک شووشە ڕوونە تیشکی خوای پێدا ڕەت دەبێت. ڕێسای چواردەهەم، بەرەنگاری ئەو گۆڕانکاریانە مەبەوە کە ڕێت پێ دەگرن لێگەڕێ با ژیان بڕژێتە ناختەوە، نیگەران مەبە ئەگەر ژیانت سەروبن بوو، کێ دەڵێ ئەوەی خووت پێوە گرتووە باشترێکە لەوەی بەڕێوەیە؟ ڕێسای پازدەهەم، خوا سەرقاڵی تەواوکردنی ئەفراندنی تۆیە، هەم لە دیوی دەرەوە و هەم لە ناوەوە. ئاخر هەموو ئینسانێک کارێکی بەردەوامە بە کاوەخۆ. بەڵام بە دڵنیاییەوە بەرەو باڵایی دەبزوێت. هەر یەکێک لە ئێمە کارێکی هونەری تەواونەکراوە، لە هەوڵی تەواوکردنی خۆیدایە. خوا یەکە یەکە نەک بە کۆمەڵ مامەڵەمان لەگەڵدا دەکات. بۆیە مرۆڤایەتی تابلۆیەکی جوانە، چونکە هونەرمەندێکی لێهاتوو کێشاویەتی و بۆ تەواوکردنی هەمان بایەخی بە هەموو جێ فڵچەیەکی تابلۆیەکە داوە. ڕێسای شازدەهەم، ئەوە ئاسانە تاقە خوایەکمان خۆش بوێت، خوایەکی مەزن و باڵا و پاکژ، ئەوە سەختە هەموو ئینسانەکانمان بە هەموو کەموکوڕی و خەوشەکانیانەوە خۆش بوێت، ئەوەت لەبیر نەچێت ئینسان شتێکی یان کەسێکی خۆش نەوێ لێی تێناگات، ئاخر بەبێ خۆشەویستی هیچ حیکمەتێک لە ئارادا نییە، ئەگەر فێری ئەوە نەبین هەموو خوڵقێنراوەکانی خوامان خۆش بوێ، نە هیچ لەبارەی خۆشەویستیەوە دەزانین نە خوا دەناسین. ڕێسای حەڤدەهەم، پیسی ڕاستەقینە لە ناخدایە، ئاخر پیسیەکانی دیکە بە هۆی شوشتنەوە لە ناو دەچن، ئەو پیسیەی بە ئاوی خاوێن پاک نابێتەوە پیسی ڕق و دەمارگیریە کە ڕۆح پیس دەکا، دەتوانین بە هۆی پشتکردنە خۆشیەکانی دونیا و ڕۆژووگرتنەوە جەستەمان پاک کەینەوە، بەڵام دڵ تەنیا بە هۆی ئەوینەوە پاک دەبێتەوە. ڕێسای هەژدەهەم، گەردوون لە ناخی هەموو ئینسانێکدایە، بەوانەشەوە کە لە دەوروبەرت دەیانبینیت و ڕەنگە خۆشت نەوێن، تەنانەت ئەو کەسانەیشی کە ڕقمان لێیانە و سووک سەرنجیان دەدەین. کەم و زۆر ناخیان داگیر کردووین، لە دەرەوەی ناخی خۆت بۆ شەیتانیش مەگەڕێ. شەیتان هێزێکی سەیر نییە لە دەرەوە پەلامارت بدات، دەنگێکی ئاساییە لە ناختەوە هەڵدەقوڵێت. لوتکەی هۆشیاری ئەوەیە خۆت بناسیت و ڕاستگۆیانە و بوێرانە لایەنە ڕەش و گەشەکانی خۆت دیاری بکەیت، کە خۆت ناسی خوایش دەناسیت. ڕێسای نۆزدەهەم، ئەگەر بخوازین ئەو خەڵکە شێوازی هەڵسوکەوتیان لەگەڵماندا بگۆڕن، پێویستە پێشەکی شێوازی هەڵسوکەوتی خۆمان لەگەڵ خۆماندا بگۆڕین، ئەگەر ئینسان فێری ئەوە نەبووبێت ڕاستگۆیانە خۆی خۆش بوێت، با بە ئومێدی ئەوە نەبێت خەڵک خۆشیان بوێت. ئینسان ئەگەر خۆی خۆش بوێت سوپاسی هەموو ئەوانە دەکات کە دڕکیان تێگرتووە. ئاخر ئەوە نیشانەیە بۆ ئەوەی کە ئیدی گوڵباران بەڕێوەیە. ئینسان ئەگەر شیاوی ڕێزلێنان نەبوو، نابێت سەرکۆنەی ئەوانە بکات کە ڕێزی لێ نانێن. ڕێسای بیستەم. گوێ بەوە مەدە ڕێگەکە بەرەو کوێت دەبات، بیر لە هەنگاوی یەکەم بکەوە کە هەنگاوێکی سەختە و دەبێت لێی بەرپرس بیت، کە هەنگاوی یەکەمت نا ئیدی خەمت نەبێت هەموو شتێک بە ئاسایی و خۆڕسکانە تێدەپەڕێت، خۆت مەدە بەدەم شەپۆڵەوە، خۆت شەپۆڵ بە. ڕێسای 21، هەموومانی لە شێوەی خۆی خوڵقاندووە، کەچی کەسمان لەوی دیکەمان ناچین، نە دوو کەس پەیدا دەبن بە تەواوی لە یەکدی بچن، نە دوو دڵ پەیدا دەبن بە هەمان ڕیتم لێبدەن. خوا گەر ویستبای وەک یەکی دەخوڵقاندین، بۆیە ئەگەر ڕێز لە جیاوازییەکان نەگرین و بۆچوونی خۆمان بەسەر کەسانی دیکەدا بسەپێنین، کەواتە ڕێز لە یاسای خوایی ناگرین. ڕێسای 22یەم، کە عاشقێکی ڕاستەقینەی خوا ڕێی کەوتە مەیخانەیەکەوە، دەبێتە شوێنی نوێژکردنی، بەڵام کە مەینۆشێک دەچێتە هەمان شوێن، دەبێتە جێی مەی خواردنەوەی. لە هەر شتێکدا کە دەیکەین دڵمان گرینگە نەک ڕواڵەتمان. بۆیە سۆفیەکان لەبەر ڕۆشنایی ڕواڵەتدا حوکم لەسەر ئەم و ئەو نادەن. سۆفی کە لە کەسێک ورد دەبێتەوە، هەردوو چاوی دادەخات و چاوی سێیەمی دەکاتەوە. ئەو چاوەی دونیای ناوەوەی پێ دەبینێت. ڕێسای 23یەم، ژیان لە ئایینێکی کاتەکی بەولاوە هیچی دیکە نییە، دونیاش لە لاساییەکی لاوازی حەقیقەت بەولاوە شتێکی تر نییە. ئەوە تەنیا منداڵانن جیاوازی لە نێوان لیستۆک و شتی ڕاستەقینەدا ناکەن، بۆیە ئینسان یان بە لیستۆکێک سەرسام دەبێ یان دەیشکێنێت و فڕێی دەدات. خۆت لە توندڕۆیی بە هەموو شێوەکانیەوە بەدوور بگرە، چونکە هاوسەنگیت تێک دەدا. سۆفی توندڕۆیانە هەڵسوکەوت ناکات، لێبوردە و هاوسەنگ دەبێت. ڕێسای 24ەم، لە نێوان خوڵقێنراوەکانی خوادا ئینسان پایەیەکی بڵندی هەیە، ئەوە نییە دەفەرموێ لە ڕۆحی خۆم فووم پێدا کرد، بۆیە ئەوە لە هەمووان چاوەڕێ دەکرێت کە خەلیفەی خوا بن لەسەر زەوین. لە خۆت بپرسە چەند جار وەک خەلیفەی خوا هەڵسوکەوتت کردووە؟ لە بیرت نەچێ ئەوە ئەرکی سەر شانمانە ڕۆحی خودایی لە ناخماندا بدۆزینەوە و وا ڕەوتار بکەین وەک ئەو ڕۆحە لێمان دەخوازێ. ڕێسای 25ەم، دۆزەخ حاڵی حازر لێرەیە، بەهەشتیش، نە لە دۆزەخ بترسن و نە خەون بە بەهەشتەوە ببینن. چونکە هەردووکیان لەم چرکەساتەدا لێرەن، هەر کە یەکێکمان خۆش دەوێ، بڵند دەبینەوە بۆ ئاسمان، هەر کە ڕقمان لە کەسێک دەبێتەوە، هەر کە ئیرەیی بە یەکێک دەبەین، هەر کە شەڕ لەگەڵ ئینسانێکدا دەکەین، دەست بەجێ دەکەوینە نێو ئاگری دۆزەخەوە. ڕێسای 26ەم، هەمیشە دلۆڤان بە، بە تاقە وشەیەکیش لە پاشملە خراپ باسی کەس مەکە، چونکە پەیڤەکان کە زارمان بەجێ دەهێڵن بزر نابن، لە ڤاڵایی بێکۆتاییدا دەمێننەوە و لە کاتی گونجاودا بۆ لامان دەگەڕێنەوە، ئەگەر ئینسانێک دڵی بریندار ببێ هەموومان ئازارمان پێ دەگات، ئەگەر ئینسانێک دڵی خۆش بێت لێوی هەموومان بە زەردەخەنە دەگەشێتەوە. ڕێسای 27ەم، ئەم دنیایە شاخێکی بە بەفر داپۆشراوە، زایەڵەی دەنگت بۆ لای خۆت دەهێنێتەوە. هەرچی بڵێیت، لە چاک و لە خراپ، بەم یان بەو، بەو شێوەیە دێتەوە بۆ لات، ئەگەر کەسێک بە خراپە باسی تۆ دەکات، تۆ بە خراپە باسی ئەو مەکە، چونکە کێشەکە ئاڵۆزتر دەبێت و خۆت لە بازنەیەکی تژی لە ڕقدا دەبینیتەوە. لە بازنەی ڕقدا گیر مەخۆ، 40 ڕۆژ و 40 شەو بیر لە لایەنە باشەکانی ئەو کەسە بکەوە کە خراپ باست دەکا، ئەوسا هەموو شتەکان گۆڕانیان بەسەردا دێت بە ناخی خۆیشتەوە. ڕێسای 28ەم، ڕابردوو لێکدانەوەیە، داهاتووش وەهمە. دونیا لە ڕابردووەوە بەرەو داهاتوو وەک هێڵێکی ڕاست بەناو زەمەندا تێناپەڕێ. زەمەن لە ڕێی ئێمەوە و لە ناخی ئێمەدا بە شێوەیەکی پێچاوپێچی بێ کۆتایی دەبزوێ. سەرمەدی بوون بە مانای زەمەنێکی ڕەها نایە، بە مانای نەمری دێ. ڕێسای 29ەم، قەدەر ئەوە نییە کە ژیانی تۆ ملکەچی بڕیارێکی پێشوەختە، بۆیە ڕادەستکردنی هەموو شتێک بە قەدەر و بەشداری نەکردن لە ژەنینی میوزیکی گەردووندا بەڵگەیە بۆ نەزانییەکی ڕەها. میوزیکی گەردوون هەموو جێیەک دەگرێتەوە و لە 40 ئاستی جیاواز پێکهاتووە. قەدەری تۆ ئەو ئاستەیە کە ئاوازەکەی خۆتی تێدا دەژەنیت. ڕەنگە ئامێرەکەت نەگۆڕیت، بەڵام بگوێزیتەوە بۆ پلەیەک کە دەتوانیت باشتر تێیدا بژەنیت. ڕێسای سیهەم، ئەوی بە حەق سۆفی بێت ئەگەر بە ناڕەوایش تۆمەتبار بکرێت هەر ئارام دەگرێت، سۆفی با لە هەموو لایەکیشەوە پەلامار بدرێ، وشەیەکی زبر ئاراستەی ڕەخنەگرانی ناکا، سۆفی سەرکۆنەی کەس ناکا، ئاخر نەیار و ڕکەبەر و تەنانەت ئەوانی دیکە چۆن دەتوانن هەبن لە کاتێکدا کە هەر لە سەرەتاوە خودێک لە ئارادا نەبێت، کە لە یەکێک زیاتر کەسی دیکە نەبێ؟ ئیدی چۆن کەس دەتوانێت سەرزەنشتی سۆفی بکات؟ ڕێسای 31، بۆ ئەوەی بڕوات پتەو بکەیت، پێویستە وەک ناخ نەرم و نیان بیت. بڕوات وەک بەرد سەخت و ڕەق نابێ، ئەگەر دڵی وەک پەڕ سووک نەبێت، کە تووشی نەخۆشیەک دەبین، کە ڕووداوێکی ناخۆشمان لێ دەقەومێت، کە زیانێکمان پێ دەگات، یان بەرەو ڕووی مەترسیەک دەبینەوە، ئیدی خۆپەرستیمان کەم دەبێتەوە، بەڵام هۆشمەندی و سۆز و بەخشندەییمان هەڵدەکشێن. هەندێکمان بەهۆی ئەزموونی تاڵەوە دڵمان ناسکتر و هەڵسوکەوتمان نەرم و نیانتر دەبێ. بەڵام هەندێکی دیکەمان لە دوای ناخۆشی دڵمان ڕەقتر دەبێ. تاقە ڕێگا بۆ نزیکبوونەوە لە حەقیقەت بریتیە لەوەی دڵت ئەوەندە بەرین بێ جێی هەموو مرۆڤایەتی تێدا ببێتەوە و هێشتا شوێنی تریشی مابێ بۆ خۆشەویستی زیاتر. ڕێسای 32. نابێ شتێک بکەوێتە نێوان تۆ و خوای خۆتەوە، نە هیچ پێشەوایەکی ئاینی، نە هیچ سەرکردەیەکی ڕۆحی، نە تەنانەت باوەڕیشت، بڕوات بە بەها و پرەنسیپەکانی خۆت هەبێت، بەڵام بەسەر کەسیاندا مەسەپێنە. ئەگەر دڵی کەسانی دیکەت شکاند، ئیدی خاوەنی هەر باوەڕێک بیت، باوەڕێکی باش نییە. هیچ جۆرە بتێک مەپەرستە، ئەگەر نا، بەرچاوت ڵێڵ دەبێ، با تەنیا هەر خوا ڕێنیشاندەرت بێت، خۆت فێری حەقیقەت بکە، بەڵام لە حەقیقەت بت مەخوڵقێنە. ڕێسای 33، هەرچەندە ئینسان لە هەوڵی ئەوەدایە لەم دونیایەدا شتێک بەدەست بخات و ببێتە کەسێکی گرینگ، بەڵام کە مرد هیچ لەگەڵ خۆیدا نابات و لە کۆتاییدا دەگاتە لوتکەی عەدەم. دونیا هێندە قورس مەگرە، وەک ژمارە سفر بە بەتاڵی بزانە. ئێمەش لە گوڵە گەنم دەچین، ئەوە جوانیەکەی دیوی دەرەوەمان نییە، بەتاڵی ناخمانە وای کردووە قنجوقیت بوەستین. ئەوەی هانمان دەدا درێژە بە ژیان بدەین گەڕان لە دووی دەستکەوت نییە، هۆشیاریمانە بەرانبەر بە عەدەم. ڕێسای 34، خۆ بەدەستەوەدان بە مانای ئەوە نییە لاوازین، سارد و سڕین یان بڕوامان بە قەزا و قەدەر هەیە، بەڵکو پێچەوانەکەی دروستە، خۆ بەدەستەوەدان هێزێکە لە ناخەوە هەڵدەقوڵێ، ئاخر ئەوانەی خۆیان ڕادەستی کڕۆکی خوایی دەکەن لە کاتێکدا هەموو دونیا دەشڵەژێ، ئەوان ئارام و دڵنیا دەژین. ڕێسای 35، لەم دونیایەدا ئەوە شتە لەیەکچووەکان نین، بەڵکو شتە دژبەیەکەکانن وا دەکەن هەنگاوێک بچینە پێشەوە. لە ناخی هەر یەکێکماندا هەموو ناکۆکیەکانی ئەم گەردوونە هەیە، بۆیە پێویستە بڕوادار خۆی لە بێباوەڕەکەی ناخی نەبان نەکا، کافریش بڕوادارە بێدەنگەکەی ناخی بناسێت، تا ئەو ڕۆژەی ئینسان دەگاتە قۆناغی مرۆڤی نموونەیی، چونکە بڕوا بەرە بەرە دەچەسپێت. پێویستمان بە دژە بڕوایش کە کوفرە دەبێ. ڕێسای 36، خوا ئەم دونیایەی لەبەر ڕۆشنایی پرەنسیپی ئاڵوگۆڕدا خوڵقاندووە، ئەگەر هێندەی گەردێک چاکە بکەین پاداشت دەدرێینەوە و لەسەر هەر گەردێک لە خراپەیش سزا دەدرێین. ترسی فێڵی ئەوانەی دیکەت نەبێ، ئەوەت لەبیر بێ ئەگەر یەکێکیان تەڵەیەکی بۆ نایتەوە ئەوە ویستی خوایە، چونکە پلانداڕێژە گەورەکە خوا خۆیەتی و تەنانەت گەڵای درەختێکیش بێ ئاگاداری خۆی ناجوڵێتەوە. بڕوای تەواوت بەوە هەبێ ئەوەی خوا بیکا بە جوانی دەیکا. ڕێسای 37، کات ئەوەندە جێی بایەخی خوایە وای کردووە هەموو شتێک تەواو لە وەختی خۆیدا ڕووبدا، نە خولەکێک زووتر نە خولەکێک درەنگتر، سەعات بەبێ هەڵاوێردن بۆ هەمووان وەک یەک دەبزوێت، هەموو کەسێک وەختێکی هەیە بۆ خۆشەویستی و وەختێک بۆ مردن. ڕێسای 38ەم، هەرگیز بۆ ئەوە درەنگ نییە لە خۆت بپرسیت ئایا من ئامادەم گۆڕان لە ژیانمدا بکەم؟ ئایا من ئامادەم لە ناخەوە خۆم بگۆڕم؟ با ڕۆژێکیشت لە ژیاندا مابێ، هەوڵبدە لە ڕۆژی پێشووت نەچیت، لە هەموو ساتێکدا و لەگەڵ هەموو کەسێکدا پێویستە ئینسان گۆڕانی بەسەردا بێت و تازە ببێتەوە. تاقە ڕێگەیەک بۆ ئەوەی ئینسان لە ژیانێکی نوێدا لەدایک ببێتەوە، ئەوەیە پێش ئەوەی وەختی مردنی هاتبێت، بمرێ. ڕێسای 39ەم، هەرچەندە گۆڕان بەسەر بەشەکانیدا دێ، بەڵام گشتەکە وەک خۆی دەمێنێتەوە. ئاخر لەگەڵ مردنی هەر دزێکدا دزێکی نوێ لەدایک دەبێ، لەگەڵ کۆچی دوایی هەموو کەسێکی پاکدا کەسێکی دیکەی پاک دێتە دونیاوە و لە بەرانبەر هەر سۆفیەکیشدا کە دەمرێ سۆفیەکی دیکە لە جێیەکی دونیا لەدایک دەبێ. بەم شێوەیە نە هیچ شتێک دەمێنێتەوە گۆڕانی بەسەردا نەیێ و نە هیچ شتێکیش گۆڕانی بەسەردا دێ. ئایینی ئێمە ئایینی عیشقە، ئاخر هەموو مرۆڤایەتی وەک زنجیرەیەک دڵ پێکەوە گرێ دراون و لەگەڵ پسانی هەر ئەڵقەیەکی ئەو زنجیرەیەدا ئەڵقەیەکی دیکە جێی دەگرێتەوە. ناوەکان دەگۆڕێن، دێن و دەچن، بەڵام کڕۆک وەک خۆی دەمێنێتەوە. ڕێسای 40 و کۆتایی، ژیان بەبێ ئیشق هیچ بەهایەکی نییە. لە خۆت مەپرسە کام جۆری ئیشق دەخوازیت، ڕۆحی یان جەستەیی، خوایی یان دونیایی، خۆراوایی یان خۆرەڵاتی، ئاخر دابەشبوونەوەکان لە غەیری دابەشبوونی دیکە هیچی دیکەیان لێ ناکەوێتەوە. ئیشق نە چەند ناوێکی هەیە، نە هەندێک نیشانە و نە کۆمەڵێک پێناسە. ئیشق پاکژ و ساکارە. ئیشق ئاوی ژیانە و ئەوینداریش ڕۆحێکە لە ئاگر. گەردوون جۆرێکی دیکە خۆی دەنوێنێ کە ئاگر شەیدای ئاو دەبێ. سێی شەشی 2016 هەولێر. بۆ ئەوەی ئاوڕیشمەکە بژی پێویستە کرمەکە بمرێ. خاتوونە نووسەر ئەلیف شەفەق کە بە ڕەچەڵەک تورکە و ساڵی 1971 لەدایک بووە، چەپێکی سیکوڵاری فێمینیستە، تەمەنی ساڵێک بووە دایک و باوکی لێک جودا بوونەوە، ئیدی لەگەڵ دایکیدا ژیاوە و شەفەق ناوی دایکیەتی، هەرچەندە خۆی گیرۆدەی دەستی ئەو ڕێسایانە نەبووە کە نێر دەیانسەپێنێ، وەلێ پێی وایە باوکساڵاری سیستەمێکی جیهانییە و تەنیا کێشەی ژنانی ئەم یان ئەو ناوچە نییە. ئەلیف شەفەق دەڵێ، بەبێ ئازادی شتێک نییە ناوی خۆشەویستی بێ. ژن بە چاوپۆشین لە تێڕوانینی کۆمەڵ پێویستە لە جەستەی خۆیدا سەربەخۆ بێ. ڕۆمانی 40 ڕێساکەی ئیشق کە ئەلیف شەفەق نووسیویەتی، تەرخانە بۆ باسکردنی خۆشەویستی و لەو وەختەوە دەست پێدەکا کە کابرای بکوژی کرێگرتە، شاکەس، کە شەمسی تەورێزییە دەکوژێ، بۆچی کەسانی نێو ڕۆمانەکە لە مۆمیاکراو ناچن و زیندوو دێنە پێش چاو؟ بۆچی لە کەسانی ڕاستەقینە دەچن کە لە یادی خوێنەردا دەمێننەوە؟ چونکە نووسەر کارەکتەرەکانی بەرزەفت نەکردووە. بواری داون ئازادانە بدوێن و بجوڵێن، ئەگەر تەنیا بیۆگرافیای کارەکتەرەکانی گێڕاباوە و خەیاڵی تێکەڵ بە ڕووداوەکان نەکردبا، کارەکەی نەدەکەوتە خانەی داهێنانی ئەدەبیەوە و لە دڵی خوێنەردا هێندە شیرین نەدەبوو. گێڕانەوە پشتی بە فرەدەنگی بەستووە، هەرچەندە کەسانێکی جیاواز، هەر یەکەیان لە گۆشەنیگای خۆیەوە خەریکی گێڕانەوەن، بەڵام پێکەوە گونجاندنێکی وا هاتووەتە ئاراوە، هەر دەڵێیت گێڕەوەکان ژەنیارن و پێکەوەی خەریکی ژەنینی سەمفۆنیایەکن کە خوێنەر ناچارە بە تامەزرۆییەوە گوێی بۆ ڕادێرێ. دوو چیڕۆک وەک دوو هێڵی تەریب لە سەرەتاوە تا کۆتایی هاوشانی یەک گەشە دەکەن، چیڕۆکی ئیشقی نێوان شەمسی تەورێزی و. مەولانا جەلالەدینی ڕۆمی و چیڕۆکی ئەوینی نێوان ئێلا و عەزیز. چیڕۆکی یەکەم بە تیرۆرکردنی تەورێزی کۆتایی دێت و ئەوەی دووەمیش بە مردنی عەزیز لە قۆنیا، کە هەر لەوێش لە نزیک مەزاری مەولاناوە بە خاک دەسپێرێ. چلڕێساکەی ئیشق چونکە ڕۆمانێکە لە ناو ڕۆمانێکدا بە دوو باڵ دەفڕێ، ئاخر ئەلیف شەفەق هاوزەمان دوو چیڕۆکمان بۆ دەگێڕێتەوە، یەکێکیان هەشت ساڵ لەمەوبەر ڕوویداوە و ئەوەی تریان هەشت سەدە پێش هەنووکە. یەکێکیان باسی ژیانی ڕۆژانەی لێکچووی ژن و پیاوێک دەکا کە دوای 20 ساڵ لە ژن و مێردایەتی و خستنەوەی سێ مناڵ، خۆری خۆشەویستی نێوانیان ئاوا دەبێت و ئەوەی تریان دۆستایەتی ڕۆحی نێوان شەمسەدینی تەورێزی و جەلالەدینی ڕۆمی بەسەر دەکاتەوە. دوان لە کارەکتەرە سەرەکییەکانی چڵ ڕێساکەی ئیشق گۆڕانی ڕیشەییان بەسەردا دێ، ژنەی لە ژیانی ژن و مێردایەتی بێزار، لە ژێر هەژموونی ئەوینی ڕۆماننووسێکی سۆفیدا، دەبێتە عاشقێکی شێت، لەوانەی لە پێناوی خۆشەویستیدا قوربانی بە هەموو شتێک دەدەن، بە ماڵ و مێرد و منداڵیشەوە. ئەوی تریشیان کە مەولانایە، بە کاریگەری شەمسی تەورێزی لە گوتاربێژی مزگەوتەوە دەبێتە مەزنترین شاعیری سۆفی. ئەگەر پەیامی ڕۆمانی چڵ ڕێساکەی ئیشقی ئەلیف شەفەق لە سێ چوار وشەدا چڕ بکەینەوە، بریتی دەبێت لە پێکەوە هەڵکردنی دەنگە جیاوازەکان. ژنەکەی مەولانا کریستیان بووە، ئێلا کە جووە، دەست لە مێردەکەی هەڵدەگرێ و ڕەدووی موسڵمانێک دەکەوێ کە پێشتر گاور بووە. وەک چۆن سۆفی و مەلا و دەسەڵاتدار قسەیان هەیە، هەمان بایەخ بە فەقێ، دەروێش، سەرخۆش، حەزحەز، سێکس فرۆش و دەرۆزەکەریش دراوە. هەم ژنیش وەک پیاو قسەی هەیە، هەم مێردمنداڵیش وەک بەساڵاچوو. ئاخر ئەوە خۆشەویستییە دەکەوێتە ناوەندەوە نەک هیچی دیکە. چڵڕێسای ئیشق پێمان دەڵێ، یەکێک لە لایەنە هاوبەشەکانی نێوان سەلەفی و سۆفی ئەوەیە هەردووکیان بۆ جیهاد هانمان دەدەن، یەکەمیان بۆ جیهادی دەرەکی کە شەڕە لە دژی کافران، دووەمیان بۆ جیهادی ناوەکی کە شەڕە لە دژی لایەنە خراپەکانی خودی خۆمان. سەلەفی کەسێکی شەڕانگێزە و بۆ نواندنی توندوتیژی هانمان دەدا، وەلێ سۆفی هێمن و ئارامە، نە دەمارگیرانە بیر دەکاتەوە و نە ڕەوتاری توندڕۆیانە دەنوێنێ. سەلەفی شوێن دینی ترس کەوتووە، بۆیە لە ڕێی تۆقاندنەوە ئایینەکەی بڵاو دەکاتەوە. سۆفی دوای دینی خۆشەویستی کەوتووە کە ئیبن عەرەبی گوتەنی باڵاترین ئایینە. سەلەفی دەست وەردەداتە ورد و درشتی ژیانی ئەوانی دیکەوە. سۆفی حەقی بەسەر کەسەوە نییە، سەرقاڵی ئەوەیە پەیوەندیی خۆی بە خواوە پتەو بکا. خوا لە شوێنێکی دوور نییە، ئەگەر سۆراخی بکەین لە هەموومانەوە نزیکە. کە سۆفی بوویت حەقیقەت، یەقین، فیکر و بیروباوەڕ دەخەیتە ژێر پرسیارەوە و بە دڵنیاییەوە ناپەیڤیت. ئاخر لەکن سۆفی ئەوی گومانی لە هیچ نەبێت زیندوو نییە. سۆفی ڕێز لە فرەیی دەگرێ، ئەوین دەبێتە ئامانجی و کەس لە بازنەی خۆشەویستی ناکاتە دەرەوە. هەموو کتێبێک کەم و زۆر خوێنەر دەگۆڕێ. ئەلیف شەفەق کە بە دەم نووسینی ڕۆمانەکەیەوە خەریکی خوێندنەوەی بەرهەمی شاعیرانی سۆفی بە تایبەتی ڕۆمی و تەورێزی دەبێ، گۆڕانێکی گەورەی بەسەردا دێ، خۆی گوتەنی کە لە نووسینی چڵ ڕێساکەی ئیشق بوومەوە، هەستم کرد هەمان ئەو کەسەی پێش تەواوکردنی ڕۆمانەکە نیم، کەسێکی دیکەم، کەسێکی جوانتر. ئەلیف شەفەق لەبارەی چڵ ڕێساکەی ئیشقەوە دەڵێ، ویستم ڕۆمانێک لە ڕوانگەیەکی ڕۆحییەوە سەبارەت بە ئیشق بنووسم، ئیدی خۆڕسکانە ڕووم کردە مەولانا کە ڕاستگۆترین دەنگی ئەوینە و سەفەر بە ناو شیعردا گەشتێکە بێ کۆتایی. ڕۆمانی چڵ ڕێسای ئیشق لە پێنج بەشی سەرەکی پێک دێ، خۆڵ، ئاو، هەوا، ئاگر و عەدەم، هەر یەکێک لە بەشەکانیش کە لە دەنگی چەندان گێڕەرەوە پێک دێ، بە حەرفی بێ دەست پێ دەکات و بائیش وەک سۆفیەکان دەڵێن بە شێوەکەیدا دیارە کڕنووشی بۆ خوا بردووە. قورئان بە بەسمەلە دەست پێ دەکات و دەستپێکی بسمیلەیش حەرفی بێ یە کە دووەم حەرفی ئەلفوبێیە، لە بئیسمی بیسمیلەدا ئەلف کە ڕەمزە بۆ خوای تاک و تەنیا، لە ناو بێ دا تا ئاستی توانەوە یەکی گرتووە، ئەوە بۆیە ئەلفی بئیسم نە دەگوترێت و نە دەبینرێ. هەر یەکێک لە چڵ ڕێساکەی ئیشق هەڵگری پەیامی ئازادییە، ئاخر کۆیلایەتی و ملکەچی. هیچ لەگەڵ ئیشقدا کۆیان ناکاتەوە. لە ئیشقدا شتێک نییە ناوی مەرج بێت. سۆفی بەو مەرجە خوای خۆش ناوێ کە ڕۆژی پەسڵان دەرگای بەهەشتی بە ڕوودا بکرێتەوە. ڕێساکانی ئیشق کە لە نێوان عەقڵ و دڵدا یان فیکر و ئەویندا هاتوچۆیانە، هەرچەندە پشتیان نەکردووەتە عەقڵ و فیکر، بەڵام سەر بە دڵ و ئەوینن. ڕەنگە پتەوترین قەناعەتمان زادەی بەدحاڵی بوون بێ، سۆفی ئەوە دەزانێ بۆیە ڕقی لە کەس نابێتەوە. ئەلیف شەفەق بۆ نووسینی 40 ڕێساکەی ئیشق سوودی لە چەندان تەکنیکی گێڕانەوە بینیوە و هەموویانی هونەرمەندانە و لە خزمەتی کارەکەیدا وەگەڕ خستووە، لەوانە تەکنیکی دواخستنی ئاشکراکردنی مەبەست. بەبێ ئەوەی هیچ لە پەرۆشی خوێنەر بۆ بەدواداچوونی ڕووداوەکان کەم ببێتەوە. نزیکەی نیوەی ڕۆمانەکە دەخوێنینەوە و هێشتا تەورێزی و ڕۆمی یەکدییان نەدیتووە. یان ژن و مێردە ئەمریکاییەکە هەر زوو دەرک بەوە دەکەن ناپاکی لە یەکدی دەکەن، بەڵام زۆر درەنگ ئەو ڕازە لای یەکتری دەدرکێنن. تەکنیکێکی دیکە بریتییە لە گێڕانەوەی ڕووداوەکان لە ڕێی گۆڕینەوەی نامەی ئەلیکترۆنییەوە کە هێندە گونجاوە نەدەکرا هیچ تەکنیکێکی تر جێی بگرێتەوە. بەدەم خوێندنەوەی ڕۆمانەکەوە بە 40 ڕێساکەی ئیشقیش کە زادەی فیکری گەشاوەی تەورێزین ئاشنا دەبین. ئەو ڕێسایانە هێندە لێزانانە لە دەقەکەدا جێیان کراوەتەوە، هەر دەڵێیت بەشێکی ئۆرجیناڵن لە جەستەی ڕۆمانەکە و هیچ لەوە ناچێ ئەو ڕێسایانە هەشت سەدەیەک بەر لە دەستکردن بە نووسینی ڕۆمانەکە نووسرابوون. ئەو سوود وەرگرتنە ڕاستەوخۆیە لە دەقێکی دێرین جیاوازە لە دەق ئاوێزان، کە سوود وەرگرتنێکی ناڕاستەوخۆیە لە دەقێکی هاوچەرخ یان کلاسیک. یەکێک لە تەکنیکەکانی تر کە لە ڕۆمانەکەدا سوودیان لێ بینراوە، بەگەڕخستنی کورتە حەکایەتی دێرینە کە لێوانلێون لە حیکمەت و ناو بە ناو شاکەس بۆ ڕوونکردنەوەی مەبەستەکانی هانایان بۆ دەبات. لە ڕۆمانی 40 ڕێساکەی ئیشقەوە فێر دەبین ئەگەر بە کولتووری سۆفییەکان ئاشنا نەبین ئەگەری ئەوە بەهێزە ژەنگ لە ئاوەز و لە ڕۆحیشمان بدات. چونکە سۆفی مردن بە کۆتایی نازانێت. بۆیە ئەوەی نیگەرانی دەکات مردن نییە، ئەوەیە بمرێت و کولتوورێکی جوانی لە دوای خۆیەوە بەجێ نەهێشتبێت. شەمسی تەورێزی دەیگوت، هۆ خوایە گیان، کۆمەکم بکە تا حیکمەتی تۆ بۆ کەسێکی شیاو بگوێزمەوە، دوای ئەوە چیت پێ باشە وام لێ بکە. چونکە لە ئاییندا زۆرەملێ نییە، بۆیە مافی ئەوەمان نییە شێوازی ژیانی خۆمان بەسەر ئەوانی دیکەدا بسەپێنین. ئازادین لەوەی دەخۆینەوە یان نا، ئاخر پەیوەندی بە خودی خۆمانەوە هەیە. کەسی جوان بە مەستی جوانترە، با ئۆباڵی هەڵەی خۆمان نەخەینە ئەستۆی مەی. شەریعەت پاپۆڕێکە زەریای حەقیقەت تەی دەکات، ئەوی ئاشقی خوا بێ درەنگ یان زوو خۆی فڕێ دەداتە زەریاکەوە. با ڕقیشمان لێ هەڵبگرن، نابێ لە گوتنی ڕاستیەکان سڵ بکەینەوە. سۆفی تا ڕادەی دڵڕەقی، قسە لە ڕووە و لێ ناگەڕێ هیچ کەموکوڕییەک بێ ڕەخنە تێبپەڕێ. سۆفی کاتی خۆی بە ڕاگرتنی دڵی کەسانی گێلەوە بە فیڕۆ نادا. هەرچەندە هەموو قسەیەک بۆ هەموو گوێیەک ناگونجێت، بەڵام تەورێزی ئەو ڕێسایەی ڕەچاو نەدەکرد و هەمیشە لە هەموو جێیەک قسەی خۆی دەکرد. بۆ ئەوەی ئاوڕیشمەکە بژی، پێویستە کرمەکە بمرێ. تەورێزی دەیزانی دەبوو قوربانی بە ژیانی خۆی بدا، بۆیە وای دەگوت، هەر وایش کەوتەوە. شەمس پێی وابوو پیاو چاک کەسێکە سەر بە هەموو مرۆڤایەتی بێ، نەک سەر بەم ئایین یان ئەو ئایین. ئیشق ئاوی ژیانە. ژیان بەبێ ئیشقێکی پاکژ وەک بارێکی گران وایە. ئاخر ئیشق کڕۆکی ژیانە و شتێکی دیکە نییە لە ئیشق گرنگتر بێ. کە ئاشق دەبین پێویستە 40 ڕۆژ چاوەڕێ بکەین بۆ ئەوەی لە هەستمان دڵنیا ببین، ئەوسا ڕازی خۆشەویستی بۆ دڵخوازەکەمان بدرکێنین. شەمسەدینی تەورێزی دەیگوت، ئەگەر دڵت شوێنێکی بۆ خۆشەویستی تێدا نەبوو، نە نوێژ و ڕۆژوو دادت دەدەن، نە حەجی ماڵی خوا. دۆزەخ ئەوەیە ئینسان گوناهێک بکات و بە ئازاری ویژدانەوە گینگڵ بدات. بۆ ئەوەی خەڵکی لەبەر خۆشەویستی نەک لە پێناوی پاداشتدا خوایان خۆش بوێ. حەزم لێیە ئاگری دۆزەخ بکوژێنمەوە و ئاگر لە بەهەشت بەربدەم. ئاخر خۆشەویستی مەبەستە، لە پێناوی مەبەستێکدا نییە. ئاشق بۆیە دەبێ بە قارەمان، چونکە ئیشق ترس لە دڵیدا ناهێڵێ. ئەگەر زەریا هەموو دونیا قووت بدا، مرواری چ باکی هەیە؟ مەولانا جەلالەدینی ڕوومی دەیگوت، شیعرەکانم پەیوەندییەکی ئەوتۆیان بە منەوە نییە، من وشەکان دەگوێزمەوە و هیچی تر. من تەنیا ڕۆڵی قەڵەمێک دەگێڕم ئەمری پێ کراوە ئەو پەیڤانە تۆمار بکات. هەتا ئاشق نەبین مەحاڵە لە ئیشق تێبگەین، لوتکەی بەختەوەری ئەوەیە ڕۆحی ئینسان بە بادەی ئیشقی خودا مەست ببێ. هەرچەندە لە کن ئیسلام پیاو پلەیەک لە سەروو ژنەوەیە، وللرجال علیهن درجە، بەقەڕە، ئایەتی 228. پیاو لە بەشە میراتدا دوو هێندەی ژنی دەکەوێت، للذکر مثل حظ الانثیین، نیساء، ئایەتی 110. پیاو دەتوانێت لە ژن بدات، واضربوهن، النساء، ئایەتی 34. پیاو مافی فرەژنی هەیە، فانکحوا ما طاب لکم من النساء، نیساء، ئایەتی 30. پیاو سەرداری ژنە، الرجال قوامون علی النساء، سورەتی نیساء ئایەتی 34. پیاو سەرپشکە چۆن ژن دەکێڵێت، نساؤکم حرث لکم فآتوا حرثکم انی شئتم، سورەتی بەقەرە ئایەتی 223. پیاو دەتوانێت بە مەرجێک کرێ بدات چێژ لە ژن ببینێت، فما استمتعتم به منهن فآتوهن اجورهن، سورە النساء ئایەتی 24. کەچی لە ڕۆمانی چڵ ڕێساکەی ئیشقدا، شەمسی تەورێزی کە باس لە تێڕوانینی ئیسلام بۆ ژن دەکا، ئەو جیاکارییانە لە نێوان ژن و پیاودا نادیدە دەگرێت و پاساویشی ئەوەیە ئەوانەی وای لێک دەدەنەوە ئیسلام ئایینێکی پیاوسالارە، تەنیا دیوی دەرەوەی وشەکان دەبینن. لە ڕۆمانی چڵ ڕێساکەی ئیشقی ئەلیف شەفەقدا ئاماژەیەکی وا هەیە کە بکوژی شەمسی تەورێزی لە قەڵای ئەلەموتەوە هاتووە. ئەوەیش ستەمکردنە لە ئیسماعیلییەکان، ئاخر ئەوان بکوژی کرێگرتە نەبوون وەک لە هەندێک سەرچاوەی خۆرئاواییدا هاتووە، بەڵکو کەسانێکی بوێری خۆبەخشی خاوەن مەسەلە بوون. تلیاکیەکان بەژار نەیارانی خۆیان دەکوشت، ئیسماعیلیەکان نە تلیاکی بوون و نە بەژار ناحەزانی خۆیان دەکوشت، پێیان شەرم بوو لە غەیری چەقۆ بە هیچ چەکێکی دیکە پەلاماری دوژمنانیان بدەن. چل ڕێساکەی ئیشقی ئەلیف شەفەق ڕۆمانێکە کە لە خوێندنەوەی دەبینەوە وا هەست دەکەین هاوڕێیەکی زێدە ئازیز بەجێی هێشتووین. ڕۆمانێکە بەرچاومان ڕۆشن دەکاتەوە، ئاخر ئەو تەمی دەمارگیریە دەڕەوێنێتەوە کە ئاسۆی بەرچاوی ڵێڵ کردووین. ڕۆمانێکە پێمان دەڵێ ئەگەر دونیایان لێ پڕ کردین کە زەندیقین، دەبێ چاوەڕێی ئەوەش ببین بکوژرێین. شەمسی تەورێزی وا کوژرا. عەبدولخالق مەعروف و فەرەج فۆدەیش. دەی شەشی 2016 هەولێر. گوێگرانی خۆشەویست لێرەدا هاتینە کۆتایی لە خوێندنەوەی کتێبی، توانەوە لە زەریای ئیشقی خوادا، لە نووسینی حەمە سەعید حەسەن. حەڤدەی حەفتی 2018.